پڕۆژەی کتێبی دەنگی غەزەلنووس. پڕۆژەیەکی کلتورییە بۆ بەرفراوانکردنی ڕووبەری خوێندنەوە. بەو جۆرەی کتێبەکان لەلایەن کەسێکی دیکەوە دەخوێنرێنەوە و بە ئاسانی دێنە بەردەستمان و وەک حیکایەتخوانێکی کۆن. بابەتەکان یان شتەکان و ڕووداوەکانمان بۆ دەخەنە ڕوو. ئاوا بەو جۆرە کلتوری خوێندنەوە ئاسانتر و خێراتر هەنگاو دەنێت. هەر ئاسانکارییەک ئەرکێکی بەجێیە بۆ ئەوەی کارێک بکەین خوێنەران و کتێبەکان بە ساناترین شێوە کارلێک بکەن. ئەم پڕۆژەیەش ڕێگایەکی کورتکراوەیە بۆ ڕێخۆشکردن و هاتنەبوونی توێژێکی تر لە خوێنەران. یاخود گەڕاندنەوە و ئاشکردنەوەی ئەو خوێنەرانەی بە هەر هۆکارێک بێت لە کتێب دابڕاون. ناوەندی غەزەلنووس لە هەنگاوێکی کلتووری گرنگدا پڕۆژەیەکی سەرپێ خستووە بۆ خوێندنەوەی کتێب و گەیاندنی بە کتێبدۆستان. پڕۆژەکە ڕەهەندێکی کلتووری هەیە و ئامانج لێی تەنیا بەردەست خستنی ئەو کتێبانەیە کە تۆی بیسەر و خوێنەر لەبەر هەر هۆیەک بێت تا ئێستا پێت نەکراوە بیانخوێنیتەوە. تەنیا ئامانجیشی هەرچی زیاتر بە کلتورکردنی کتێبە. کتێبی دەنگی غەزەلنووس. پڕۆژەی ئاشتکردنەوەی خوێنەرانە بە کتێب. ئێمە دەخوێنینەوە و ئێوە گوێ بگرن. ڕۆمانی پاسەوانێک لە مەزرا نووسینی جەیدی سالنجەر وەرگێڕانی لە ئینگلیزییەوە ژوان جەلال خوێندنەوەی شاڵاو حەبیبە. بۆ دایکم جەیدی سالنجەر بەشی یەکەم. ئەگەر هەر زۆر حەز بکەی لەبارەیەوە ببیستی ئەوا ڕەنگە بەر لە هەر شتێ بتەوێ شوێنی لەدایک بوونم بزانی. ئینجا چ منداڵییەکی قۆڕم بەسەر بردووە و دایک و باوکم بەر لەوەی منیان هەبێ چ کارە بوون و ئەوانە. ئیتر لەو توڕە هاتانەی دەیڤد کۆپەرفێڵد. بەڵام ئەگەر ڕاستت دەوێ من تاقەتم نییە بچمە ئەو وردەکاریانەوە. ئەسڵەن ئەو شتانە بێزارم دەکەن. دوای ئەوەش دایک و باوکم هەر یەکی دوو جار شەپڵەی مێشک لێیان دەدا ئەگەر هەر شتێکی تایبەت بەوان باس بکەم. زۆر گڕ دەگرن بەو شتانە، بە تایبەتی باوکم. زۆر میهرەبان و ئەوانەن، من ئەوە ناڵێم، بەڵام ئیتر ئەوەندە زوو هەڵدەچن ناخۆشیان کردووە. ئێ جگە لەوەش، خۆ ناچم هەر هەموو ژیاننامە نەفرەتێکی خۆمت بۆ بگێڕمەوە. من تەنیا ئەو شەڕە سەگەت بۆ دەگێڕمەوە کە لە دەوروبەری کریسمسی ڕابردوودا بەسەرم هات. هەر پێش ئەوەی کە ئیتر حاڵم زۆر خەراپ ببێ و ناچار ببم بۆ هێور بوونەوە بێم بۆ ئێرە. یانی هەر ئەوەندەشم بۆ دیبی باس کردووە کە براشمە و ئەوانە. دیبی لە هۆڵیودە، زۆر دوور نییە لەم شوێنە کاول بووەوە. نزیکەی هەموو کۆتایی هەفتەیەک سەردانم دەکا. بەنیازیشە خۆی بە ئۆتۆمبیلەکەی بمباتەوە بۆ ماڵەوە، کە ڕەنگە مانگی داهاتوو بێ. جاگوارێکی هەیە، یەک لە دەستکردە بچکۆلەکانی ئینگلیزە، 200 میل لە سەعاتێکدا دەبڕێ، نزیکەی 4000 دۆلاری نەفرەتی لەسەری کەوتووە، ئێستا پارەی زۆرە، جاران وانەبوو، جاران کە لە ماڵی خۆمان بوو نووسەرێکی ئاسایی بوو. ئەگەر قەت ناویت نەبیستووە هەر ئەوەیە کە کتێبێکی کورتە چیرۆکی دانسقەی نووسیوە بە ناونیشانی ماسیە ئاڵتوونیە نهێنیەکە، جوانترینیان ماسیە ئاڵتوونیە نهێنیەکەیە، لەبارەی منداڵێکی بچکۆلەوەیە کە ناهێڵێ هیچ کەس تەماشای ماسیە ئاڵتوونیەکەی بکا چونکە بە پارەی خۆی کڕیوێتی، ئەوە کوشتمی، ئێستا دیبی لە هۆڵیود بووە بە قەحپە، لەم دنیایەدا ئەگەر شتێک هەبێ ڕقم لێی بێ ئەوە فیلمی سینەماییە، ناوی هەر مەبە لای من. گێڕانەوەکەم لەو ڕۆژەوە دەست پێ دەکەم کە پێنسی پرەپم بەجێهێشت. پێنسی پرەپ قوتابخانەیەکە لە ئاگرستاون لە ویلایەتی پەنسلڤەینیا. ڕەنگە ناویت بیستبێ یان هیچ نەبێ پڕوپاگەندەکانیت بینیبن، لە نزیکەی 1000 گۆڤاردا پڕوپاگەندە دەکەن، هەمیشە وێنەی کەسایەتییەکی بەناوبانگ پیشان دەدەن کە لەسەر ئەسپێکە و بەسەر تەیمانێکدا باز دەدا. وەک ئەوەی لە پێنسی بە درێژایی کات هەر خەریکی ئەوە بووبی پۆلۆ بکەی. من هەرگیز تەنانەت بۆ یەک جاریش ئەسپێکم نەبینی لەو نزیکانە. جا لەژێر وێنەی ئەو کوڕە ئەسپ سوارەدا هەمیشە نووسراوە. ئێمە لە ساڵی 1888 ەوە کوڕانی ئێرە لە قاڵبی پیاوی گەنجی جوان و بیر ڕووناک دەدەین. تەڕەماش! ئەوەی لە پێنسی دەیکەن هیچی زیاتر نییە لەوەی لە هەر قوتابخانەیەکی تردا دەکرێ. جگە لەوێش من لەوێ کەسم نەناسی جوان و بیر ڕووناک بێ. زۆر زۆر بیگری ڕەنگە دوو کەسێک هەبووبن کە لەوە دەچێ پێش ئەوەی بێن بۆ پێنسیش خۆیان هەروا بووبێتن. بەهەرحاڵ ئەو شەممەیە بوو کە لەگەڵ تیپی ساکسن هۆڵدا یاری تۆپی پێ دەکرا. ئەو یاریە لە پێنسی زۆر بە گرنگ دادەنرا چونکە دوایاری ساڵەکە بوو ئیتر دەبوو خۆت بکوژی ئەگەر پێنسی نەیباتەوە. بیرمە ئەو دوانیوەڕۆیە دەوروبەری سەعات سێ بوو. دوور، لەسەری سەرەوەی تۆمسن هیڵدا وەستابووم. ڕاست لە تەنیشت ئەو تۆپهاوێژە داوەشاوەی لە ڕۆژگاری جەنگی شۆڕشگێڕی و ئەوانەوە لەوێدا مابۆوە. لەوێوە هەموو شوێنەکانت دەبینن، هەردوو تیپەکەش کە ڕاست و چەپ بە یەکتریاندا دەدا. لەوێوە شوێنی ئامادەبووان زۆر باش دیار نەبوو، بەڵام گوێت لە هاتوهاواریان دەبوو. لە بەری پێنسییەوە هەموو توند و ترسناک دەیانقیژاند. لە ڕاستیا هەموو قوتابخانەکە، جگە لە من، لەوێ بوون. بەڵام بەری تیپی ساکسن هۆڵ کز و بێسەروبەر بوو، چونکە تیپی میوان زۆر کەم خەڵکیان لەگەڵ خۆیاندا دەهێنا. کچان بە دەگمەن بۆ تەماشای یاری تۆپی پێ دەهاتن، تەنیا ڕێ بە قوتابیانی ئامادەیی دەدرا کچ لەگەڵ خۆیاندا بهێنن. ئیتر هەرچۆنێک تەماشات دەکرد قوتابخانەیەکی ناخۆش بوو. من حەزم لە شوێنێکە جارجارە هیچ نەبێ تاک و تەرایەک کچ ببینی، قەینا ئەگەر هیچیش نەکەن جگە لە قۆڵ خوراندن و فنگ کردن و قلیکانەوە زیاتر. سەلما سمەر کچی بەڕێوبەرەکەمان بوو، زۆر جار لە یاریەکاندا دەردەکەوت. هەرچەندە لەو جۆرە نەبوو کە ئاگر لە هەوەست بەربدا، بەڵام زۆر کچی چاک بوو. جارێکیان لە ئاگرستاون لە پاسێکدا لە تەنیشتیەوە دانیشتم و سەری قسەمان دامەزراند. ئیتر چووە دڵمەوە. لووتێکی زلی هەبوو. نینۆکەکانی ئەوەندە کرۆشتبوون لەوە دەچوون خوێنیان لێوە بێ. جووتێک مەمکی ساختەی دانابوو. کە بە جۆرێک هەڵتۆقیبوون خەریک بوو دەچوون بە چاوتدا. بتبینیایە بەزەییت پێیدا دەهاتەوە. ئەوەی لەودا بە دڵم بوو ئەوە بوو خۆی بە گەورەیی باوکیەوە هەڵنەدەکێشا. ڕەنگە لەبەر ئەوە بووبێ زانیبێتی باوکی چ شتێکی پیس و ساختەیە. کە لەوێ لەسەر گردەکە وەستابووم، لەبری ئەوەی لە خوارەوە لەناو یارییەکەدا بم، هۆی ئەوە بوو کە تازە لەگەڵ تیپی شێربازیدا لە نیویۆرک گەڕابوومەوە. ئاخر من بەڕێوەبەری لەعنەتی تیپەکە بووم. لام شتە گرنگە. ئەو بەیانییە بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ تیپی شیربازی قوتابخانەی مەکبێرنیدا چووین بۆ نیویۆرک. بەڵام یاریەکەمان نەکرد. هەرچی شیر و کەلوپەل و شتەکان بوون لە قیتارە ژێرزەمینە نەفرەتێکەدا لە بیرم چوو. هەموو خەتاکەشی من نەبوو، چونکە دەبوو هەر تاو ناتاوێک هەستمە سەر پێ و تەماشای نەخشەکە بکەم تا بزانم لە کوێ دابەزین. لەبەر ئەوە زووتر دەوروبەری سەعات دوو نیو گەڕاینەوە بۆ پێنسی، کە خۆی دەبوو لە کاتی نانی ئێوارەدا بێینەوە. لە قیتارەکەدا بە درێژایی ڕێی هاتنەوەمان هەموو تیپەکە پشتیان لێ هەڵکردم. ئەوەش لە ڕوویەکەوە تا ڕادەیەک مایەی پێکەنین بوو. هۆیەکی تریش بۆ ئەوەی لە یاریەکە نەبووم ئەوە بوو کە دەمویست بچم خواحافیزی لە سپێنسەری مامۆستای مێژوو بکەم. ئەنفلۆنزای گرتبوو. گوتم ڕەنگە ئیتر تا پشووی جەژنی لەدایکبوونی مەسیح دەست پێ دەکا نەیبینمەوە. بۆی نووسیبووم دەیەوێ بەر لەوەی بڕۆمەوە بۆ ماڵەوە بمبینێ. دەیزانی دوای ئەوە چیتر بۆ پێنسی ناگەڕێمەوە. بیرم چووەت پێ بڵێم لە قوتابخانە دەرکرام. دەبوو ئیتر دوای پشووی کریسمیس نەگەڕێمەوە. لەبەر ئەوەی لە چوار بابەتدا دەرنەچووبووم و سەعیم نەدەکرد و ئەوانە. چەند جار هۆشداریان دامێ ئیتر دەبێ سەعی بکەم. بە تایبەتی لە ناوەڕاستی تێرمەکاندا کە دایک و باوکم دەهاتن بۆ کۆبوونەوە لەگەڵ سمەردا. بەڵام من بایەخم پێ نەدا. ئیتر دەرکرام. لە پێنسی زۆر کەس دەردەکران، چونکە ئاستێکی ئەکادیمی زۆر باشی هەبوو. لێت نەگەڕێ بە گاڵتە. بەهەرحاڵ، مانگی دیسەمبەر بوو. دنیا سارد بوو. وەکو گۆی مەمکی ژنە جادووبازێک سارد بوو، بە تایبەتی لەسەر ئەو گردە کەرە. تەنیا پاڵتۆ دوودیوەکەم لەبەردا بوو، ئیتر نە دەستکێش و نە هیچ شتێ. پاڵتۆیەکی ترم هەبوو لە مووی حوشتر دروست کرابوو. هەفتەی پێشووتر کەسێک هاتبووە ژوورەکەم و بە دەستکێشە ناو فەرووەکانیشمەوە کە خستبوومنە گیرفانی پاڵتۆکەوە، دزیبوونی. پێنسی پڕ بوو لە دز. ژمارەیەکی زۆر قوتابی لێ بوون کە لە خێزانی زۆر زەنگینەوە هاتبوون. بەڵام بەو حاڵەشەوە پڕی دز بوو. تا کرێی خوێندن لە قوتابخانەیەک گرانتر بێ و قوتابی دەوڵەمەندتر ڕووی تێ بکەن، دزیشی زۆرتر دەبێ. بێ گاڵتە. بەرحاڵ، هەر لەوێ لە تەنیشت تۆپهاوێژە قەشمەرەکەوە وەستابووم. تەماشای یارییەکەم دەکرد و قوونم تەزی بوو. بەڵام لە ڕاستیدا من بۆ تەماشاکردنی یارییەکە لەوێ نەبووم، بەڵکو دەمویست هەست بە ماڵئاوایی بکەم. من پێشتر قوتابخانە و شوێنی ترم بەجێ هێشتوون و تەنانەت نەمزانیوە کە ئەوە دواجارە ئەو جێیە دەبینم. ڕقم لەوەیە. گرنگ نییە گەر ماڵئاوایەکی غەمگین یان بەدیش بێ، هەر حەز دەکەم کە شوێنێ بەجێ دەهێڵم بزانم کەوا بەجێی دەهێڵم، چونکە ئەگەر نەزانی حاڵت خراپتر دەبێ. بەختم یار بوو، لەپڕ شتێک هاتە بیرم، یارمەتی دام هەست بەوە بکەم کە ئیتر من ئەوێ بەجێ دەهێڵم. بیری ئەو جارەم کەوتەوە کە نزیکی مانگی ئۆکتۆبەر بوو، من و ڕۆبەرت تیچەنە و پۆڵ کامپیل لە بەردەم بینای ئەکادیمیدا فۆتبۆڵێنمان دەکرد. کوڕی باش بوون، بە تایبەتی تیچەنە. کەمێک پێش نانی ئێوارە بوو، دەرەوە خەریک بوو تەواو تاریکی دەکرد و ئێمە هەر تۆپ تۆپێنمان دەکرد. تا دەهات تاریک و تاریکتر دەبوو، بە ڕادەیەک ئیتر بە حاڵ تۆپەکەمان دەبینی. کەچی کۆڵمان نەدەدا، تا دواجار مامۆستای بایۆلۆجی، مستەر زامباسی، سەری چەقاندە پەنجەرەی بینای ئاکادیمیەوە و پێی گوتین بڕۆینەوە بەشی ناوخۆی و خۆمان بۆ نانخواردنی ئێوارە ئامادە بکەین. ئینجا دەستمان هەڵکرد. ئەگەر دەرفەتی ئەوەم هەبێ ئەو جۆرە شتانەم بیر بکەونەوە، دەتوانم هیچ نەبێ ئەو ماڵئاواییە بکەم کە پێویستم پێیەتی. زۆربەی جاریش دەیکەم. هەر کە ماڵئاوایەکەم کرد، پێچم کردەوە و بەو دیوی گردەکەدا بەرەو ماڵی سپێنسەر ڕام کردە خوارەوە. ئەو لە کامپەس نەدەژیا، بەڵکو ماڵی لە ئەنتۆنی واین ئەڤینیو بوو. هەموو ئەو ڕێیەم، تا لای دەروازەی سەرەکی دەرەوە، بە ڕاکردن بڕی. ئینجا تاوێک وەستام، تا هەناسەم هاتەوە بەر. ڕاستت دەوێ من تەنگەنەفەسیم هەیە. یەکەم، لەبەرئەوەی جاران جگەرەکێشێکی پیس بووم، بەڵام پێیان تەرک دام. دوویش، ساڵی ڕابردوو شەش ئینج و نیو هەڵم داوە. بەو جۆرە تووشی سیل هاتم و ئەوەتا ئێستا لێرەم، تا پشکنینی پزیشکی و ئەو شتە نەفرەتیانەم بۆ بکرێ. لەگەڵ ئەوەشدا تا ڕادەیەک تەندروستم. بەهەرحاڵ، هەر کە هەناسەم تێگەڕایەوە بە ڕاکردن بۆ کۆڵانی 204 پەڕیمەوە. زوقم بوو. یەک تۆزی مابوو بکەوم. هەر ناشزانم ئەو ڕاکردنەم لە چی بوو. وابزانم هەر حەزم لێ بوو ڕاکەم. دوای ئەوەی پەڕیمەوە ئەوبەر، هەستم بە شێوەیەک لە دیارنەمان دەکرد. یەک لەو پاشنیوەڕۆ سەیرانە بوو کە سەرمایەکی سەخت بوو. نە خۆر بە دەرەوە بوو نە هیچ. لەگەڵ هەر لە شەقام پەڕینەوەیەکدا هەستت بە سەرنگوم بوون دەکرد. کە گەیشتمە ماڵی سپنسەر، بە قایمی لە زەنگی دەرکەم دا. سەرما تەزاندبوومی. گوێیەکانم ئازاریان دەهات و بە ئەستەم دەمتوانی پەنجەکانم بجوڵێنم. بە دەنگێکی بەرز دەمگوت، دەی، دەی، کەسێک دەرکە بکاتەوە. دواجار مسز سپێنسەر کردیەوە. دەستکورت بوون، ئیتر کارەکەریان نەبوو، هەمیشە خۆیان دەهاتن بەدەم دەرکەوە. خانم سپێنسەر گوتی، هۆڵدن، چەند خۆشحاڵم دەتبینم، ئازیز وەرە ژوورێ. هێندە تەزیوی خەریکە ڕەق بیەوە. وابزانم بە بینینم شادمان بوو، دڵی پێم دەکرایەوە. هیچ نەبێ من پێم وابوو. خێرا خۆم بە ژووردا کرد. گوتم، چۆنی خانم سپێنسەر؟ مستەر سپێنسەر چۆنە؟ گوتی، پاڵتۆکەتم بدەرێ ئازیز. کە هەواڵی مستەر سپێنسەرم لێی پرسی، گوێی لێم نەبوو. ئاخر کەمێک گوێی گران بوو. لە دۆڵابی داڵانەکەدا پاڵتۆکەمی هەڵواسی و منیش هەروا بەدەست کەمێک قژم داهێنا. من زوو زوو قژم کورت دەکەمەوە، ئیتر پێویست ناکە زۆر شانەی بکەم. دیسان بەڵام بە دەنگێکی بەرز بۆ ئەوەی گوێم لێ بێ گوتم، حاڵت چۆنە خانم سپێنسەر؟ بەدەم داخستنی دەرکەی دۆڵاپەکەوە گوتی، زۆر باشم هۆڵدن، تۆ خۆت چۆنی؟ بە شێوازی پرسیارکردنەکەیدا یەکسەر زانیم سپێنسەر پێی گوتووە کە لە قوتابخانە دەرکراوم. گوتم، باشم، مستەر سپێنسەر چۆنە؟ ئەنفلۆنزاکەی باش نەبووە؟ گوتی، باش بووە هۆڵدن، هەڵسوکەوتی لەو پەڕی باشیدایە. هەر وەکو نازانم بڵێم چی، لە ژوورەکەی خۆیەتی ئازیز، بچۆ بۆ لای. هەریەکە ژووری خۆیان هەبوو، تەمەنی هەریەکەیان 70 ساڵ و سەرووتر دەبوو. لەگەڵ ئەوەشدا دڵیان بە ژیان خۆش بوو، بەڵام بێگومان نیوە و نیوە قوون. ڕەنگە ئەم قسەیەم خەراپ بەرگوێ بکەوێ، بەڵام خۆ من خەراپ ناڵێم، دەڵێم زۆرم بیر لە سپێنسەر دەکردەوە. ئەگەریش زۆر بیرت لێ بکردایەتەوە، دەتگوت باشە ئەمە ئیتر ژیانی بۆ چییە؟ یانی بە تەواوەتی چەمابۆوە، دیمەنێکی جەرگبڕی هەبوو. لە پۆلدا هەر کات پارچە تەباشیرێکی لێ دەکەوت، دەبوو کەسێک لەوانەی لە ڕیزی پێشەوە دادەنیشن هەڵبستێ، بۆی هەڵبگرێتەوە بیداتەوە دەستی. ئەوەش بە ڕای من کوولەمەرگییە. بەڵام ئەگەر زیاد لە پێویست بیرت لێ نەکردایەتەوە، دەتگوت باشە، لە چاو خۆیدا یەجگار ئەو خراپەش نییە. بۆ نموونە یەکشەممەیەک کە من و چەند قوتابی تر بۆ خواردنەوەی چوکلێتی گەرم لەوێ بووین، ئەو بەتانییە شڕە کۆنە ناڤانجۆیەی پیشان داین. کە خانم سپێنسەر لە یەلۆستۆن پارک لە هیندییەکی کڕیبۆوە. دیار بوو سپێنسەر زۆر دڵی پێ خۆش بوو. مەبەستەکەشم هەر ئەمە بوو. خەرۆیەکی وەک سپێنسەر کە بە قەر جەهەننەم کۆنە دەتوانێ بەو جۆرە دڵ بە کڕینی بەتانییەک خۆش بکات. دەرکەکەی کرابۆوە، بەڵام هەر وەک ڕێزێک تەقەم لێدا. چاوم لێی بوو، لەسەر کورسییەکی گەورەی چەرم دانیشتبوو. چوو بۆ ناو ئەو بەتانییەوە کە ئێستا بۆم باس کردن. کاتێ لە دەرکەم دا، تەماشای کردم و شیڕاندی، کێیە ئەوە؟ کۆڵفێڵد! وەرە ژوورەوە کوڕە! هەمیشە لە دەرەوەی پۆلدا هاواری دەکرد. هەندێ جار پەستی دەکردی. هەر ئەو دەقەی چوومە ژوورەوە لە چوونەکەم پەشیمان بوومەوە. خەریکی خوێندنەوەی گۆڤاری ئەتلانتیکی مانگانە بوو. ئەو ناوە پڕ بوو لە حەپ و دەرمان. بۆنی قەترەی فیکس ژوورەکەی گرتبوو. زۆر دڵتەنگی کردم. من خۆم زۆر تاقەتی نەخۆشم نییە، جا ئەوەی دڵتەنگتری دەکردم ئەوە بوو سپێنسەر ڕۆبێکی حەمامی کۆن و شڕ و در و غەمگینی لەبەردا بوو. کە لەوە دەچوو هەر بەوەوە لەدایک بووبێ. بەهەرحاڵ، من زۆر حەز بە بینینی پیاوی پیر بە بیجامە و ڕۆبی حەمامەوە ناکەم، هەمیشە سینگە پڕ و قۆرتاوییەکەیان و قاچەکانیان دیارە، ئەو قاچە هەمیشە سپی و بێتووکانەیان کە لە کەنار دەریا و شوێنەکانی تردا دەیانبینی. وتم، سڵاو قوربان، کاغەزەکەتم پێگەیشت، زۆر سپاس. کاغەزێکی بۆ نووسیبووم، تێیدا داوای کردبوو بەر لەوەی پشوو دەست پێ بکا، بۆ خواحافیزی بچم بۆ لای، لەبەر ئەوەی من ئیتر نەدەگەڕامەوە بۆ پێنسی. گوتم، پێویستی نەدەکرد ئەو ئەرکە بکێشی، خۆم هەر دەهاتم بۆ خواحافیزی. سپێنسەر گوتی، لەوێ دانیشە. مەبەستی لەسەر تەختە خەوەکە بوو. لەسەری دانیشتم و گوتم، هەڵامەتەکەت چۆنە گەورەم؟ سپێنسەر گوتی، کوڕەکەم ئەگەر لەمە باشتر بم دەبێ بنێرم بە شوێن دکتۆردا. وای گوت و خۆی بۆ نەگیرا، لەبەر خۆیەوە وەک شێت کەوتە پێکەنین. دواجار خۆی ڕاست کردەوە و گوتی، ئەوە بۆ نەچووی بۆ تەماشای یارییەکە، مەگەر ئەمڕۆ ڕۆژی یارییە گرنگەکە نەبوو؟ گوتم، بەڵێ وایە لەوێ بووم، بەڵام ئێستا لەگەڵ تیپی شیربازیدا لە نیویۆرک گەڕاینەوە. ئۆف، تەختە خەوەکەی دەتگوت بەردی ڕەقە. ئینجا، وەک خۆم پێشبینیم کردبوو، کەوتە جدیات. گوتی، بەم جۆرە بەجێمان دێڵیت ها؟ بەڵێ قوربان، پێم وایە. وەک خووی هەمیشەیی خۆی کەوتە سەرلەقاندن. لە هەموو ژیانتدا کەس نابینی هێندەی سپێنسەر سەری بلەقێنێ. قەتیش نازانی بۆچی سەر دەلەقێنێ. ئایا لەبەر ئەوەیە بیر دەکاتەوە؟ یان تەنیا لەبەر ئەوەیە پیرێکی خەڵەفاوە و قوونی لە ئانیشکی جیا ناکاتەوە؟ ئینجا گوتی، دکتۆر سمەر چی پێ گوتی؟ وەکو بزانم هەندێک قسەتان کردووە. بەڵێ قسەمان کرد، زۆرمان قسە کرد. وابزانم نزیکەی دوو سەعاتێ لە نووسینگەکەی مامەوە. چی پێ گوتی؟ ئۆه، ئاوا لەبارەی ژیانەوە قسەی کرد، کە یارییەکە و دەبێ بە گوێرەی یاساکان بکرێ. باش بوو، زۆر پێمدا نەتەقیەوە، تەنیا لەسەر ئەوە دەڕۆیشت کە چۆن ژیان لە یارییەکە دەچێ و ئەوانە. خۆت دەزانی. ژیان یارییەکە کوڕە، ژیان یارییەکە بەپێی یاساکان دەکرێ. بەڵێ گەورەم، دەزانم. کەوایە، ئەوە دەزانم. یاری، قوونم. لە یارییەکدا کە لە نێوان دوو لایەندایە گەر سەر بە لایەنی کەسانی گرنگ و خاوەن دەسەڵات بی پێی لێ دەنێم بە دڵنیاییەوە یارییە، بەڵام ئەگەر سەر بە لایەنەکەی تر بی یاری لەوەدا چییە؟ هیچ، نە یارییە و نە هیچ. سپێنسەر لێی پرسیم. دکتۆر سمەر نامەی بۆ دایک و باوکت نووسیوە؟ گوتی بەنیازە دووشەمە نامەیان بۆ بنووسێ. ئەی خۆت؟ خۆت پەیوەندیت پێوە کردوون؟ نەخێر قوربان پەیوەندیم پێوە نەکردوون تازە ڕەنگە شەوی چوارشەمە بیان بینم کە دەڕۆمەوە بۆ ماڵەوە پێت وایە هەواڵەکە چۆن وەردەگرن سرم بادا گوتم بێگومان زۆر پێی ناڕەحەت دەبن کوڕە ئاخر ئەمە چوارەمین قوتابخانەیە کە چووبێتم من زۆر سەربا دەدەم هەروە وشەی کوڕە زۆر بەکاردێنم بەشێکی لەبەر ئەوەیە لە زمانەوانیدا زۆر نابوتم بەشێکیشی لەبەر ئەوەیە هەندێ جار لە چاو تەمەنمدا منداڵانە ڕەفتار دەکەم. ئەو کاتە 16 ساڵ بووم و ئێستا حەڤدەم، کەچی هەندێ جار هەر وەک 13 ساڵێک ڕەفتار دەکەم. مای گاڵتەجاڕییە، چونکە باڵام شەش پێ و دوو پەنجە و نیوە، قژیشم تاڵی سپی تێدایە. بەڕاستی وەهام، لایەک لە سەرم، لای ڕاست، ملیۆنان تاڵی سپی تێدایە. هەر لە منداڵیمەوە وەها بوو، کەچی لەگەڵ ئەوەشدا هەندێک جار وەک 12 ساڵانێک ڕەفتار دەکەم. هەمووان وا دەڵێن، بەتایبەتی باوکم. ئەوەش تا ڕادەیەک ڕاستە، بەڵام بە تەواوی نا. خەڵکی هەمیشە پێیان وایە شتێک کە ڕاست بوو بە ڕەهایی ڕاستە. ئەوەش کێشەی من نییە. لەوەدا نەبێ هەندێ جار بێزار دەبم کە خەڵکی پێم دەڵێن بە گوێرەی تەمەنم ڕەفتار بکەم. چونکە لە ڕاستیدا هەندێ جار زۆر گەورەتر لە تەمەنی خۆم ڕەفتار دەکەم. کەچی خەڵکی بە هیچ جۆرێ سەرنجی ئەوە نادەن. خەڵکی هەرگیز سەرنج لە هیچ شتێ نادەن. سپێنسەر دەستی کردەوە بە سەرلەقاندن و لەگەڵیشیدا دەستی بە لوتیدا کردبوو. دەیویست وا نیشان بدا کە تەنیا هەڵی دەگڵۆفێت، بەڵام لە ڕاستیدا ڕێک پەنجە گەورە پیرەکەی بە ناویدا ڕۆ کردبوو. وابزانم بۆیە پێی ئاسایی بوو، چونکە ژوورەکە بەس منی لێ بووم. شتێک نەبوو جێی بایەخ پێدان بێ. تەنیا ئەوەندەیە، قێزم دێتەوە کەسێک دەست بە لوتیدا بکا. ئینجا گوتی. شەرەفی بینینی دایک و باوکتم پێ بڕا، چەند هەفتەیەک بەر لە ئێستا هاتبوون بۆ لای سمەر. دوو مرۆڤی مەزنن. بەڵێ وایە. دایک و باوکم زۆر باش. مەزن، ئەو وشەیەیە کە زۆرم ڕق لێیەتی، چونکە ساختەیە، هەر جارێک گوێم لێ دەبێ ڕشانەوەم دێ. ئینجا لەپڕ سپێنسەر لەسەر کورسییەکە قیت بووەوە و خۆی وەرسووڕاند، وەک ئەوەی شتێکی زۆر باشی بۆ گوتن هەبێ. شتێکی تیژ وەک بزمار. کەچی هیچیش نەبوو. زەنگێکی درۆ بوو. هەر ئەوەندە بوو گۆڤاری ئەتلانتیکەکەی لەسەر کۆشی هەڵگرت و ویستی فڕێی بداتە تەنیشت منەوە بۆ سەر تەختە خەوەکە. کەچی نەشی پێکا. هەرچەندە تەنیا دوو ئینجێک دوور بوو، بەڵام نەیپێکا، کەوتە خوارەوە. من هەستام و هەڵم گرتەوە و خستمە سەر تەختە خەوەکە. لەپڕ حەزم دەکرد لەو ژوورە هەڵبێم، هەستم دەکرد سەرکۆنەکردنێکی دوور و درێژ بەڕێوەیە. سەرکۆنەکردنەکە خۆیم زۆر پێ ناخۆش نەبوو، بەڵام ئەوەی ناخۆش بوو سەرکۆنەش بکرێم و بۆنی قەترەی فیکسیش سەرولووتم بگرێ و. تەماشای سپێنسەریش بکەم بە بیجامە و ڕۆبی حەمامەکەیەوە. هەر هەمووی لە یەک کاتدا. هەر بەڕاستی تاقەتی ئەوەم نەبوو. بەبێ کێشە و گرفت هەر وەک چۆن چاوەڕێم کردبوو سەرکۆنەکردن دەستی پێکرد. سپێنسەر بە ڕەقییەکەوە کە لە چاو خۆیدا نەبوو گوتی، چیتە کوڕە؟ ئەم تێرمە چەند بابەتت هەبوو؟ پێنج قوربان. پێنج؟ ئەی لە چەندیاندا کەوتووی؟ چوار. کەمێک قوونم لەسەر سیسەمەکە جوڵاند. ڕەقترین تەختە خەو بوو لە ژیانمدا لەسەری دابنیشم. بەردەوام بووم و گوتم لە ئینگلیزیدا باش دەرچووم چونکە پێشتر کە لە قوتابخانەی وتن بووم هەموو بیۆڵف و لۆرلاندڵ کوڕەکەمم خوێندبوون یانی بۆ نووسینی داڕشتن نەبێ پێویستم بەوە نەبوو لەوانەی ئینگلیزیدا خۆم ماندوو بکەم ئەویش ئاوا جار بەجارێ تەنانەت گوێشی نەگرتبوو، بە دەگمەن گوێت لێ بگرێ کە قسە دەکەی. گوتی، لە مێژوودا خستمی چونکە هیچ هیچت نەزانیبوو. ئەوە دەزانم قوربان دەزانم شتەکە لە دەستی تۆدا نەبوو. جارێکی تر گوتیەوە، بە هیچ جۆرێ هیچ شتێکت نەزانیبوو. من بەوە شێت دەبم کە شتێک دووبارە دەگوترێتەوە، لە کاتێکدا تۆ هەر جاری یەکەم پێت لێناوە، کەچی ئەو کردی بە سێ جاریش. بە هیچ جۆرێ، هیچ شتێک. زۆر گومانیشم لەوە هەیە بە درێژایی هەموو تێرمەکە تەنانەت بۆ یەک جاریش کتێبەکەت کردبێتەوە. کردبووتەتەوە؟ ڕاستیەکەم پێ بڵێ کوڕە. گوتم، کەمێک چاوم پێدا خشاندبوو، ئاوا دوو کەڕەتێک. نەمدەویست هەستی ئازار بدەم، چونکە شێتانە مێژووی خۆش دەویست. بە تەوسەوە گوتی، چاوت پێدا خشاند، ها؟ وەرەقەی تاقیکردنەوەکەت لەوێیە، لەسەر بۆفێکەم، بیهێنە بۆم تکایە. فێڵێکی چەپەڵ بوو، بەڵام چووم و بۆم هێنا، هیچ چارەیە شتێکی ترم نەبوو، ئینجا لەسەر تەختە خەوە چیمەنتۆکە دانیشتمەوە، کوڕە، پێت وێنا ناکرێ چەند پەشیمان بووم کە بۆ خواحافیزی لێکردنی چووبووم. وەرەقەی تاقیکردنەوەکەمی بە جۆرێ بەدەستەوە گرتبوو وەک ئەوەی سلەگوویەک بێ. گوتی. ئێمە لە چواری مانگی نۆڤەمبەرەوە تا دووی دیسەمبەر میسریەکانمان خوێند. تۆ لە پرسیاری گوتارنووسیندا بە ویستی خۆت هەڵت بژاردووە کە لەبارەی میسریەکانەوە بنووسی. پێت باشە گوێت لێبێ چیت لەو بارەیەوە نووسیوە؟ گوتم، ناوەڵڵا قوربان. کەچی سەرەڕای ئەوەش هەر خوێندیەوە. ئیتر خۆ تۆ ناتوانی ڕێ لە مامۆستا بگری کە ویستی شتێک بکا، هەر دەیکا. میسریەکان نەژادێکی دێرینی قەوقاسی بوون لە یەکێ لە بەشەکانی باکووری ئەفریکادا نیشتەجێ بوون. ئەوەی دواییان وەک هەمووان دەزانین گەورەترین بەشی نیوەگۆی خۆرئاوای زەوی پێکدەهێنێ. دەبوو لەوێدا دابنیشم و گوێ لەو قۆڕیاتە بگرم. بەڕاستی فێڵێکی چەپەڵ بوو. میسرییەکان ئەمڕۆ لەبەر هۆکاری جۆراوجۆر بۆ ئێمە جێی سەرنجن. زانستی سەردەم هێشتا دەیەوێ بزانێ ئەو کەرەستە نەهێنانە چی بوون کە میسرییەکان لە پێچانەوەی مردووەکاندا بەکاریان هێناون تا دەموچاویان بۆ چەند سەدەی لە ژمارە نەهاتوو لە ڕزین بپارێزن. تا ئێستاش و لە سەدەی بیستەمدا زانستی سەردەم بە شوێن وەڵامی ئەم مەتەڵە سەرنجڕاکێشەدا دەگەڕێ. دەستی لە خوێندنەوە هەڵگرت و کاغەزەکەی دانا. خەریک بوو ئیتر تا ڕادەیەک قینم لێی هەڵدەستا. بە لاقرتێیەکەوە کە لە پیاوێکی وەها پیرت پێشبینی نەدەکرد گوتی، گوتارەکەت! ئەمە لە کاتێکدا شیاوی ئەوە بێ ناوی لێ بنێین گوتار. لێرەدا تەواو دەبێ. هەرچەندە لام سەرلاییانە تێبینییەکی بچکۆلانەت لە خوارەوەی پەڕەکەدا بۆ بەجێ هێشتووم. گوتم، وایە دەزانم. زۆر بە خێرایی وام گوت، چونکە ویستم پێشی بگرم بەر لەوەی بە دەنگی بەرز بیخوێنێتەوە، بەڵام وەک تەڵقە تەنوورە گەرم بووبوو، نەتدەتوانی بەری پێ بگری. بە دەنگی بەرز خوێندیەوە. ئازیز مستەر سپێنسەر، هەر ئەوەندە لەبارەی میسرییەکانەوە دەزانم. لەگەڵ ئەوەی تۆ وانەکانت زۆر سەرنجڕاکێشن، بەڵام پێناچێ میسرەکان زۆر جێبایەخی من بن. بەهەرحاڵ، ئاساییە گەر بمخەی، چونکە هەرچۆنێک بێ من لە هەموو وانەکاندا جگە لە ئینگلیزی دەکەوم. لەگەڵ ڕێزی زۆر. هۆڵدن کۆڵفیڵد. ئینجا کاغەزە نەفرەتێکەمی دانا و بە جۆرێ تەماشای دەکردم وەک ئەوەی هەر ئێستا لە یارییەکی تۆپی سەر مێزدا پێی دۆڕاندبم یان شتێ لەو بابەتە. پێم وانیە هەرگیز لێی خۆش ببم لەسەر ئەوەی ئەو قۆڕیاتەی ئاوا بە دەنگی بەرز بۆ خوێنمەوە. ئەگەر من بوومایە ئەوە نووسینی ئەو بوایە قەت ئاوها بە دەنگی بەرز بۆم نەدەخوێندەوە. هەر بەڕاستی وام نەدەکرد. ئەسڵەن من ئەو تێبینیە لەعنەتیەم تەنیا بۆ ئەوە نووسیبوو تا بە خستنم زۆر ناڕەحەت نەبێ. گوتی، ئایا لۆمەم دەکەی کە خستوومیت کوڕە؟ گوتم، نا قوربان بە دڵنیایەوە لۆمەت ناکەم. خۆزگەمە دۆزەخ دەخواست کە هێندە بە کوڕە بانگی دەکردم. کە لێ بووەوە هەوڵی دا کاغەزی تاقیکردنەوەکەم هەڵبداتە سەر تەختە خەوەکە. بەڵام بێگومان دیسان نەیپێکا. دەبوو دیسان هەستم و هەڵی بگرمەوە و بیخەمە سەر گۆڤاری ئەتلانتیکەکە. ئێ تاقەتێکی دەوێت تۆ هەموو دوو دەقە جارێ هەستیەوە بکەی. گوتی، ئەگەر لە جێی من بوویتایە چیت دەکرد؟ ڕاست بڵێ کوڕە. تێگەیشتم. دیار بوو بە خستنم لە وانەکەیدا زۆر ناڕەحەت بوو. ئیتر دەستم بە قسەی هەلەق و مەلەق کرد. پێم گوت من دەبەنگێکی ڕاستەقینەم و ئەو شتانە، ئەگەر منیش لە شوێنی ئەو بوومایە هەمان شتم دەکرد. هەروەها ئەوەشم گوت کە زۆر کەس پێ نازانن ئەرکی مامۆستا چەند سەختە. ئیتر ئاوا لەو جۆرە قسە هەڵیت و پەڵیتانە. بەڵام ئەوەی مایەی پێکەنینە ئەوەیە لە کاتێکدا ئەو قسانەم دەکرد خەیاڵم لای شتێکی تر بوو. من لە نیویۆرک دەژیم. بیرم لە گۆمەکەی سێنتەرەڵ پارک دەکردەوە کە دەکەوێتە بەشی خوارووی پارکەکەوە. دەمگوت ئاخۆ کاتێک من دەڕۆمەوە بۆ ماڵەوە گۆمەکە بەستبێتی؟ ئەی ئەگەر وابێ مراویەکان چوون بۆ کوێ؟ تۆ بڵێی مراویەکان بۆ کوێ چووبن کاتێک گۆماوەکە هەر هەمووی بووە بە سەهۆڵ و سەرتاسەر بەستوویەتی؟ ئاخۆ کەسێ بە بارهەڵگرێکەوە هاتبێ و بردبنی بۆ باخچەیەکی ئاژەڵان یان شوێنێ یان بۆ خۆیان بۆ دوور فڕیبێتن؟ بەرحاڵ من بەختەوەرم دەمتوانی لە هەمان کاتدا هەم ئەو قسە پڕوپوچانە بۆ سپێنسەر بکەم و هەم بیر لە مراویەکانیش بکەمەوە. مای پێکەنینە. بۆ قسەکردن لەگەڵ مامۆستایەکدا پێویستت بە بیرکردنەوەی زۆر نییە. لەپڕ قسە پڕوپوچەکانی پێ بڕیم. خۆ هەمیشە قسەت پێ دەبڕێ. هەست بە چی دەکەی لەبارەی هەموو ئەو شتانەوە کوڕە؟ زۆر حەز دەکەم بزانم. زۆر حەز دەکەم. گوتم، مەبەستت لەبارەی دەرکردنمەوەیە لە پێنسی ئەوانە؟ خۆزگە سنگە قۆرتاویەکەی دادەپۆشی. دیمەنێکی ئەوەندە جوان نەبوو. گوتی، ئەگەر هەڵە نەبم تۆ لە قوتابخانەی ووتن و ئێڵکتن هێڵسیش گرفتت هەبوو. ئەمەی نەک تەنیا بە تەوسەوە گوت، بەڵکو داخەزارانەش دەریبڕی. گوتم، لە ئێڵکتن هیڵز گرفتی وام نەبوو، نە دەرکرام و نە هیچ، بەڵکو خۆم وازم هێنا. بۆچی؟ دەکرێ بپرسم؟ بۆچی؟ ئۆ، ئەوە چیرۆکێکی دوور و درێژە گەورەم. مەبەستم ئەوەیە زۆر ئاڵۆزە. تاقەتم نەبوو بچمە ناو قسە و باسەوە، بارحاڵ تێش نەدەگەیشت. بە هیچ جۆرە بابەتی ئەویش نەبوو. هەرە گرنگترین هۆی بەجێهێشتنی ئێڵکتن هێڵز ئەوە بوو چواردەورم بە خەڵکی ساختە گیرابوو. هەر ئەوەندە. دەرکەت دادەخست لە پەنجەرەوە بۆت دەهات. بۆ نموونە بەڕێوبەرەکە، مستەر هاس، ساختەترین زۆڵ بوو لە هەموو ژیانمدا بینیبێتم. دە قاتی سمەر خراپتر. یەکشەمان کە دایک و باوکانی قوتابیەکان دەهاتن بۆ ئەوێ، مستەر هاس بە ڕوویەکی خۆشەوە دەهات و تەوقەی لەگەڵ هەموویاندا دەکرد. لەگەڵ ئەوانەدا نەبێ کە سادە و ڕەشۆکی بوون. خۆزگە چاوێکت لێ دەبوو چۆن لەگەڵ دایک و باوکی قوتابیەکی هاوژوورم مامەڵەی کرد. یانی ئەگەر قوتابیەک دایکی کەمێک قەڵەو یان ئاوا مۆدێل کۆن بوایە، یان باوکێک لەوانە بوایە کە دەستە جلێک لەبەر دەکەن شانی چاکەتەکەیان زۆر گەورەیە، لەگەڵ پیاوێکی ڕەش و سپی کۆن باو، ئیتر هات سەرپێیانە تەوقەیەکی لەگەڵدا دەکردن و زەردەخەنەیەکی ساختەی دەکرد و دەڕۆی نیو سەعات بەدەم دایک و باوکی قوتابیەکی ترەوە کە بە دڵی خۆی بوونایە دەوەستا. من بەرگەی شتی وا ناگرم، شێتم دەکا، ئەوەندە دڵتەنگم دەکا تا دەهری بوون، ڕقم لەو ئێڵکتن هێڵسە نەفرەتیە بوو. لەو کاتەدا سپێنسەر پرسیاری شتێکی تری لێکردم، بەڵام گوێم لێی نەبوو، چونکە بیرم لە هاز دەکردەوە، گوتم، چی قوربان؟ ناڕەحەت نەبووی بە ڕۆیشتنت لە پێنسی؟ ئۆ، بێگومان هەندێ ناڕەحەت بووم، بە دڵنیایی، بەڵام زۆر نا. بەهەرحاڵ، هێشتا نا. پێم وابێ هێشتا زۆر لێی نەداوم. بارودۆخەکان ماوەیەکیان دەوێت تا کارم تێ بکەن. من لە ئێستادا تەنیا بیر لەوە دەکەمەوە کە چوارشەممە دەگەڕێمەوە بۆ ماڵەوە. من دەبەنگم. هیچ بە تەنگ داهاتووتەوە نایی کوڕە. ئۆ، بێشک بە تەنگ داهاتوومەوە دێم، بە دڵنیایی. بە دڵنیایی مشووری دەخۆم. ئیستێک بیرم لێ کردەوە گوتم. بەڵام زۆر نا پێم وابێ زۆر نا سپێنسەر گوتی خەمی لێ دەخۆی خەمی لێ دەخۆی کوڕە بەڵام کاتێ خەمی لێ دەخۆی کە ئیتر لە دەستت دەرچووە پێم ناخۆش بوو کە وای وت زۆر غەمگین بوو لەوە دەچوو من مردبم یان شتێ گوتم پێم وابێ خەمی لێ دەخۆم دەمەوێ هۆشت بێنمەوە بەرت کوڕە من لە هەوڵی یارمەتیدانی تۆدا من هەوڵ دەدەم کۆمەکت بکەم ئەگەر بتوانم لە ڕاستیشدا هەر وا بوو، دیار بوو هەوڵی دەدا، بەڵام من لەم سەری جەمسەری زەوی و ئەو لەو سەری. هەر ئەوەندە. گوتم، دەزانم دەتەوێ کۆمەکم بکەی قوربان، زۆر سپاس، بێ گاڵتە، من پێت دەزانم، بەڕاستی پێ دەزانم. ئینجا لەسەر تەختە خەوەکە هەستام، کوڕە، بشمردمایە نەمدەتوانی دە دەقەی تر لەوێ دابنیشم. گوتم، بەهەرحاڵ من دەبێ ئێستا بڕۆم، هەندێ کەلوپەلم لە هۆڵی وەرزش داناون، دەبێ بچم بیانهێنم و لەگەڵ خۆم بیانبەمەوە بۆ ماڵەوە. بەڕاستی دەبێ بڕۆم. بە مۆنییەکەوە تەماشای کردم و دەستی بە سەر لەقاندن کردەوە. لەپڕ زۆر دڵم بۆی تەنگ بوو. بەڵام ئەوەی کە ئێمە هەریەکە لە جەمسەرێک بووین و ئەوەی بەردەوام شتی هەڵدەدایە سەر تەختە خەوەکە و نەیدەپێکا و ئەو ڕۆبە کۆنە غەمگینەی بەری و ئەو سینگەی کە بە دەرەوە بوو، ئەو بۆنە هەڵامەتاوییەی قەترە فیکس کە ئەو ناوەی گرتبوو وایان کرد نەتوانم هیچ کە لەوێ بمێنمەوە. گوتم. تەماشا قوربان، نیگەرانی من مەبە، بەڕاستمە، من باش دەبم. هەر ئەوەندەیە من ئێستا بە بارودۆخێکی تایبەتدا تێدەپەڕم. هەمووان بەو جۆرە حاڵەتانەدا تێدەپەڕن، وا نییە؟ نازانم کوڕە، نازانم. ڕقم هەڵدەستێ کەسێ بەو شێوەیە وەڵام بداتەوە. گوتم، بە دڵنیایی، بە دڵنیایی. هەمووان تووشی ئەوە دەبن، بەڕاستمە قوربان. تکایە نیگەرانی من مەبە. دەستم خستە سەر شانی و گوتم، باشە؟ حەزت لە کوپێک چوکلێتی گەرم نەبوو بەر لەوەی بڕۆی؟ خانم سپێسەر دەتوانێ؟ حەزم دەکرد، بەڕاستی حەزم دەکرد، بەڵام ئەوەیە دەبێ بڕۆم، دەبێ ڕێک بڕۆم بۆ هۆڵی وەرزش. بارحاڵ، سوپاس، زۆر سوپاس قوربان. ئینجا تەوقەمان کردووە و شتە پڕوپوچانە، بەڵام خەراپ دڵم تەنگ بووبوو. بۆت دەنووسم قوربان، ئێستا وریای هەڵامەتەکەت بە. خواحافیز کوڕە. دوای ئەوەی دەرکەم داخست و هاتمە ژووری دانیشتنەکەوە، هاواری شتێکی لێ کردم، بەڵام باش گوێم لێی نەبوو. تا ڕادەیەک دڵنیام هاواری کرد بەختێکی باش. هیوادارم ئەوە نەبووبێ، خۆزگەم بە جەهەنەم و بەس ئەوە نەبووبێ. هەرگیز هاواری بەختێکی باش لە کەس ناکەم، ئاخر کە بیری لێ دەکەیتەوە زۆر ترسناک دێتە بەر گوێ. درۆزنی وەک من خراپ لە دنیادا نییە، ئەوەش جەرگبڕە. ئەگەر هەر بۆ کڕینی گۆڤارێک بچم بۆ بازاڕ و لە ڕێدا کەسێ لێم بپرسێ بۆ کوێ دەچی، بۆی هەیە بڵێم دەچم بۆ ئۆپرا. ئەوە مەترسیدارە. ئیتر کە بە سپێنسەرم گوت دەبێ بچم بۆ هۆڵی وەرزش تا کەلوپەلەکانم بهێنم، درۆیەکی ڕووتوقووت بوو. من کەلوپەلە نەفرەتیەکانم بەس لەوێ هەڵناگرم. لە پێنسی، لە دەستەخانە و یادگاری ئۆسن بەجەردا دەژیام، کە یەک لە بەشە ناوخۆییە تازەکانە. تایبەت بوو بە قوتابیانی ناوەندی و ئامادەیی. من لە ناوەندی بووم و هاوژوورەکەم قوتابی ئامادەیی بوو. شوێنەکە بە ناوی کەسێکەوە ناونرابوو، ئۆسن بەجەر، کە پێشتر لە پێنسی قوتابی بووبوو. دوای ئەوەی لە پێنسی دەرچوو بوو، بە کەسابەتی مردوو ناشتن پارەیەکی چاکی پێکەوە نابوو. لە هەموو لایەکی وڵاتدا پڕۆژەی کاری مردوو بە خاک سپاردنی کردبۆوە، کە دەتوانی لەو ڕێیەوە بە $5 بۆ هەر نەفەرێک مردووەکانی خێزانەکەت بنێژی. خۆزگە ئەو ئۆسن بەجەرەت دەبینی، بۆی هەیە هەر بیانخنێتە گوێنییەکەوە و فڕێیان بداتە ڕووبارەکەوە. بەهەرحاڵ. ئیتر یەک کۆڵ پارەی بەخشیبوو بە پێنسی و ئەوانیش بەشە ناوخۆیەکەی ئێمەیان بە ناوی ئەوەوە ناونابوو. ئەو ڕۆژەی یەکەمین یاری تۆپی پێی ساڵی تێدا دەکرا، بە ئۆتۆمبیلێکی کادیلاکی زلی نەفرەتی هات بۆ قوتابخانە. دەبوو هەموو ئامادەبووان لە شوێنی خۆمان هەستینە سەر پێ و هوتاف بۆ بەخێرهاتنی بکێشین. بۆ بەیانی ڕۆژی داهاتوو لە کڵێسا گوتارێکی دا کە نزیکەی دە سەعات درێژەی کێشا. سەرەتا بە گێڕانەوەی نزیکەی 50 نوکتەی بێتام دەستی پێکرد، هەر بۆ ئەوەی وامان پیشان بدا هەر ئەو کەسەی جارانە و هیچ لە خۆی نەگۆڕاوە. پیف، وەکو شتێکی زۆر گرنگ بێ. ئینجا کەوتە باسی ئەوەی هەرگیز پێی شەرم نەبووە بکەوێتە سەر ئەژنۆ نوێژ بۆ خودا بکا کە تووشی گیر و گرفتە یان شتێ بووبێ. پێی گوتین ئێمە دەبێ لە هەر کوێ بین هەمیشە نوێژ بۆ خودا بکەین. قسەی لەگەڵدا بکەین و ئەوانە. پێی گوتین ئێمە دەبێ ئیسا بە هاوڕێی خۆمان دابنێین. گوتی خۆی هەموو کات قسە لەگەڵ ئیسادا دەکا، تەنانەت ئەو کاتانەش کە ئۆتۆمبیلەکەی داژوێ. ئەوە کوشتمی. لەبەر چاومە ئەو چەکلی گاملی ساختەیە گێڕەکەی دەخاتە یەک و داوا لە ئیسا دەکا لاشەی زیاتری بۆ بنێرێ. گوتارەکە بەس ئەو بەشەی خۆش بوو کاتێ لە ناوەڕاستی قسەکانیدا باسی پیاوچاکی و گرنگی خۆی لەناو کۆمەڵدا دەکرد. لەپڕ کوڕێک کە لە ڕیزەکەدا لە بەردەمی مندا دانیشتبوو، ئێدگار مارسەڵا، تڕێکی برنجی لێدا. شتێکی زۆر قەڵب و قۆڕ بوو لە کڵێسەیەکدا بیکەی. بەڵام زۆر عەنتیکەش بوو. مارسەڵای خۆمان. یەک تۆزی مابوو سەقفەکە هەڵبگرێ. مەگەر بە دەگمەن دەنا هیچ کەس بە دەنگی بەرز پێنەکەنی. ئیتر ئۆسن بەجەر وای نواند تەنانەت گوێشی لێ نەبووە. بەڵام دیار بوو سمەری بەڕێوبەری قوتابخانە کە ڕێک لە تەنیشتیەوە لە شوێنی گوتاردانەکە دانیشتبوو گوێی لێ بووبوو. کوڕە پیس تووڕە بووبوو. لەو وەختەدا هیچی نەگوت، بەڵام شەوی دوایەوە ناچاری کردین بچین بۆ هۆڵی خوێندنەوەی زۆردارەکی لە بینای ئەکادیمی و خۆیشی هات بۆ ئەوێ و گوتارێکی دا. گوتی ئەو کوڕەی ئەو پشێویەی لە کڵێسەدا نایەوە لە پێنسی جێی نابێتەوە. هەوڵمان لەگەڵ مارسەلادا لەو کاتەدا کە سمەر گوتاری دەخوێندەوە بۆمبێکی تریش بەر بداتەوە، بەڵام کەیفی نەبوو. بەهەرحاڵ ئەمە بوو ئەو شوێنەی لە پێنسی تێیدا دەژیا، دەستەخانووی یادگاری ئۆسن بەجەری خۆمان لە بەشە ناوخۆییە تازەکان. زۆر خۆش بوو کە سپێنسەرم بەجێهێشت و هاتمەوە بۆ ژوورەکەم، هەمووان لە یارییەکە بوون. هیتەری ژوورەکەش کە مەگەر چۆنها هەڵبکڕێ لەو کاتەدا داگیرسابوو، کەمێک هەستم بە ئاسوودەیی و گەرموگوڕی دەکرد. پاڵتۆ بۆین باخەکەمم داکەندن و قۆپچەی یەخەی کراسەکەمم کردەوە. ئینجا ئەو کڵاوەم کردە سەرم کە هەر ئەو بەیانییە لە نیویۆرک کڕیبووم. کڵاوێکی سووری ڕاو بوو. قوچکەیەکی زۆر زۆر درێژی هەبوو. کاتێ لە قیتارە ژێرزەمینەکە هاتینە دەرەوە، لە جامخانەی دوکانێکی کەلوپەلی وەرزشیدا بینیم. هەر ڕێک لەو کاتەدا بوو زانیم شیرە نەفرەتەکانم ون کردوون. بایی تاقە دۆلارێک بوو. پێشەکەیم بۆ دواوە وەرگێڕا و بەرەو پشت کردمە سەرم. زۆر بێتامە، پێی لێ دەنێم، بەڵام وام حەز لێ دەکرد و ئاوا لێم دەهات. پاشان ئەو کتێبەم هێنا کە دەستم بە خوێندنەوەی کردبوو. لەسەر کورسیەکەی خۆم دانیشتبووم. هەموو ژوورێک دوو کورسی تێدا بوون. من دانەیەکم هەبوو. هاوژوورەکەشم وارد ستراد لەیتەر دانەیەک. دانیشتنیان زۆر ئیسراحەت بوو، بەڵام دەستی کورسیەکان بیچمێکی غەمگینیان هەبوو، چونکە هەرچی دەهات لەسەر دەسکەکان دادەنیشت. ئەو کتێبەی خەریکی خوێندنەوەی بووم بە هەڵە لە کتێبخانە هێنابووم. داوای کتێبێکی ترم کردبوو، بەڵام بە هەڵە لە ئافریکاوەی ئایزک دێنسنیان دابوومێ. منیش تا نەهاتبوومەوە بۆ ژوورەکەم سەرنجم نەدابوو. ئەگەرچی لەلام وا بوو بۆگەنی بێ، بەڵام وا نەبوو، کتێبێکی زۆر باش بوو. من زۆر نەخوێندەوارم، بەڵام زۆر زۆر دەخوێنمەوە. پەسندترین نووسەری من دیبی برامە. دوای ئەویش ڕینگ لاردنەر. هەر پێش ئەوەی بچم بۆ پێنسی براکەم کتێبێکی ڕینگ لاردنەری بە دیاری لەدایک بوون دامێ. شانۆنامەی عەنتیکە و هەزەلی تێدا بوو. هەروەها چیرۆکی پۆلیسێکی هاتوچۆش کە دەکەوێتە داوی خۆشەویستی کچێکی زۆر خوێن شیرینەوە کە هەمیشە خێرا لێ دەخوڕێ. بەڵام لەبەرئەوەی پۆلیسەکە ژنی هەیە نە دەتوانێ کچەکە بخوازێ نە هیچ. دواتر کچەکە بەهۆی خێرا لێخوڕینەوە لە ڕووداوێکی ئۆتۆمبیلدا دەمرێ. ئەو چیرۆکە خەریک بوو هەر بمکوژێ. من زۆرتر حەزم لە کتێبێکە هیچ نەبێ ناو بەناوێک هەزەلیاتی تێدا بێ. کتێبی کلاسیکیش زۆر دەخوێنمەوە، زۆریشم پێ جوانن، لەوانە گەڕانەوەی خاوەن زێد. هەروەها کتێبی جەنگی و مەتەڵ ئاساش زۆر دەخوێنمەوە، بەڵام زۆر پێیان سەرسام نیم. ئەوەی بەڕاستی کارم تێدەکا کتێبێکە کاتێ لە خوێندنەوەی تەواو دەبی خۆزگە دەخوازی نووسەرەکەی هاوڕێیەکی گیانی بە گیانیت بوایە. کە بتوانی هەر کاتێ ئارەزووت کرد تەلەفۆنی بۆ بکەی. بەهەرحاڵ شتی وا زۆر هەڵناکەوێ. پێم خۆش دەبوو تەلەفۆن بۆ ئایزک دێنسن یان ڕینگ لاردنەر بکەم. بەس دیبی پێی گوتم کە ڕینگ لاردنەر مردووە. بۆ نمونە ئەم کتێبەی لە کۆیلەیەتی مرۆڤەوەی سەمەسێت مۆم وەربگرە. هاوینی ڕابردوو خوێنمەوە. کتێبێکی زۆر باش و ئەوانەیە. بەڵام ئارەزووم نەدەکرد تەلەفۆن بۆ سەمەسێت مۆم بکەم. نازانم بۆ. بەڵام لەو جۆرە کەسانە نییە من بمەوێت تەلەفۆنی بۆ بکەم ئیتر ئاوا ڕەنگە هێشتا پێم باشتر بێت تەلەفۆن بۆ تۆماس هاردی بکەم حەزم لە یۆستۆسیاڤەیە بارحاڵ کڵاوە تازەکەم کردە سەرم و دانیشتم دەستم کرد بە خوێندنەوەی کتێبی لە ئافریکاوە پێشتریش خوێندبوومەوە بەڵام دەمویست هەندێ بەشی دووبارە بخوێنمەوە ئاوا نزیکەی سێ لاپەڕەیەکم خوێندەوە گوێم لێ بوو کەسێ لە پەردەی دووشەکەوە هاتە ئەم دیو تەنانەت بەبێ سەرهەڵبڕینیش زانیم کێیە. ڕۆبێرت ئاکێلی بوو، لە ژوورەکەی تەنیشتم دەژیا. لە بەشە ناوخۆیەکەی ئێمەدا، لە نێوان هەردوو ژوورێکدا گەرماوێک هەبوو. ئیتر ئاکلی لە ڕۆژێکدا نزیکەی 85 جار لەوێوە خۆی بە ژوورەکەی مندا دەکرد. وابزانم جگە لە من، لە هەموو بەشە ناوخۆیەکەدا تەنیا کەس بوو نەچووبێ بۆ یارییەکە. زۆر بە دەگمەن بۆ هیچ شوێنێ بچووایە. کەسێکی زۆر سەیر و تایبەت بوو. ئەو لە قۆناغی ئامادەیی بوو، چوار ساڵی ڕەبەق بوو لە پێنسی بوو، بەڵام هەموو تەنیا بە ئاکلی بانگیان دەکرد. تەنانەت هێپ گەیڵی هاوژووریشی هەرگیز بانگی نەدەکرد بۆب یان ئاک. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان ژنیش بێنێ، ڕەنگە ژنەکەی خۆیشی هەر بە ئاکلی بانگی بکا. حووچێکی درێژ بوو، باڵای شەش پێ و چوار پەنجە دەبوو، جاشانخوار، کۆماوە. دەم و ددان قەڵب و قۆڕ. بە درێژایی ئەو کاتەی لە ژوورەکەی تەنیشتی مندا دەژیا، هەرگیز تەنانەت بۆ یەک جاریش نەمبینی ددانی بشوا. هەمیشە قەوزاوی و ترسناک بوون. هەر جارێ لە ژووری نانخواردن بتبینیایە، بەو دەمە پڕ لە پۆڵکە و پەتاتە هاڵدراوەیەوە هێڵنجت دەهات. سەڕەڕای ئەوەش یەک دنیا زیپکەی پێوە بوو. نەک بەس لەسەر ناوچەوانی و چەنەی وەک ئەو عالەمە، بەڵکو هەر هەموو دموچاوی زیپکە بوو. هەر ئەوەش نا، کەسێکی دڵڕەشیش بوو. ڕاستت پێ بڵێم من زۆر خۆشم نەدەویست. هەستم پێ دەکرد لەسەر لێواری گەرماوەکە وەستاوە. ڕێک لە پشتی کورسیەکەمەوە سەیری دەکرد بزانێت ستراد لەیتەر لەوێیە یان نا. ڕقی لە چارەی ستراد لەیتەر دەبووەوە کە ئەو لەوێ بوایە هەرگیز نەدەهاتە ژوورەکەوە. جا چارەی کێی دەویست؟ لەسەر قەراغی دووشەکە دابەزی و هاتە ژوورەوە. گوتی، چۆنی؟ هەمیشە بە جۆرێ وای دەگوت وەک ئەوەی زیاتر لە ئاسایی بێزار بێ یان زیاد لە ئاسایی ماندوو بێ. بۆ خاتری خوا نەیدەویست وا تێبگەی کە بۆ میوانیت هاتووە، بەڵکو وەهای پیشان دەدا گوایە بە هەڵە هاتۆتە ژوورەوە. بەبێ ئەوەی سەر لەسەر کتێبەکە هەڵببڕم گوتم، چاکی؟ لەگەڵ کەسێکی وەک ئاکلیدا ئەگەر سەرت لەسەر کتێبەکەت هەڵبڕی یعنی ئیتر حسابت ڕۆی بارحاڵ حسابت هەر دەڕۆی بەڵام بەو خێراییە ناکە یەکسەر سەر هەڵبڕی بە خاوە خاوەکەی خۆی دەستی کرد بە پیاسە بە ژوورەکەدا ئیتر هەمیشە شتە تایبەتەکانتی لەسەر مێز و بۆفیەکەدا هەڵدەگرتن و تەماشای دەکردن کوڕە هەندێ جار پەستی دەکردی گوتی شیربازیەکە چۆن بوو خۆ یاریەکەی بە خەیاڵدا نەدەهات بەڵام هەر دەیویست خوێندنەوەکەم لێ تاڵ بکا. گوتی، برمانەوە یان چی؟ بەبێ ئەوەی سەر هەڵبڕم گوتم، کەس نەیبردەوە. گوتی، چی؟ هەمیشە ناچاری دەکردی هەموو شتێ دووجار بڵێیتەوە. گوتم، کەس نەیبردەوە. بەلاچاو تەماشایەکم کرد تا بزانم خۆی بە چییەوە خڵافاندووە. بینیم لەسەر بۆفیەکەم وێنەیەکی هەڵگرتووە و تەماشای دەکا. وێنەی کچێک بوو بە ناوی سالی هەیس. لە نیویۆرک هاوڕێم بوو. لەو وەختەوەی ئەو وێنە نەفرەتیەم هەبوو لانیکەم نزیکەی پێنج هەزارەمین جار بوو کاڵی بگرێ و تەماشای بکا. هەرگیز نەشی دەخستەوە شوێنی خۆی. دیار بوو بە ئەنقەست وای دەکرد. گوتی، کەس نەیبردەوە؟ چۆن؟ شیر و شتە نەفرەتەکانم لە قیتارە ژێرزەمینەکەدا بەجێهێشتبوو. هێشتا هەر سەرم هەڵنەبڕی. لە قیتارەکەدا؟ بۆ خاتری مەسیح! مەبەستت ئەوەیە ونت کردن؟ بە هەڵە سواری قیتارەکە بووبووین. دەبوو بەردەوام هەستمە سەر پێ و تەماشای نەخشە نەفرەتیەکە بکەم بە دیوارەکەوە. هاتە بەردەم و بەری ڕووناکیەکەی لێگرتم. گوتم، ئەرێ لەوەتەی تۆ هاتوویتە ژوورەوە نزیکەی بیستەمین جارە هەمان ئەو ڕستەیە دەخوێنمەوە. هەر کەسێکی تر بوایە جگە لە ئاکلی لە پلارە نەفرەتیەکە تێدەگەیشت. بەڵام ئەو نا. وتی، پێت وایە پارەکەی لێ دەستێنن؟ نازانم و بە خەیاڵیشمدا نایەت. ئەی چۆنە دابنیشی یان شتێ ئاکلێ بچکۆل؟ ڕێک بەری ڕووناکیەکەت لێ گرتووم. پێی ناخۆش بوو بە ئاکلێ بچکۆل بانگی بکەی. هەمیشە پێی دەگوتم خۆت بچکۆلە و نەفرەتیت، چونکە من 16 ساڵ بووم و ئەو 18 ساڵ بوو. شێت بوو کە پێم گوت ئاکلێ بچکۆل. لە شوێنی خۆی نەجوڵا. ڕێک لەو جۆرە کەسانە بوو ئەگەر تۆ داوات لێ بکردایە بەری ڕووناکیەکە بەرنەدا، خۆ دواجار خۆی هەر لا دەچوو، بەڵام کە تۆ داوات لێ بکردایە خۆی ماتڵ دەکرد. گوتی، ئەوە چییە دەیخوێنیتەوە؟ کتێبێکی نەفرەتی. پڕی دایە کتێبەکەم بۆ ئەوەی ناوەکەی ببینێ. گوتی، بە کەڵک دێ؟ بە تەوسەوە گوتم، ئەو ڕستەی وا دەیخوێنمەوە زۆر نایابە. دەزانم چۆن بە تەوسەوە قسە دەکەم ئەگەر هەوەسم لێ بێ. بەڵام ئەو هەر تێنەدەگەیشت. دەستی کردەوە بە پیاسە بەناو ژوورەکەدا و دەستکاری شتە تایبەتیەکانی من و سترات لەیتەری دەکرد. دواجار کتێبەکەم لەسەر عەرزەکە دانا. مەحاڵ بوو بتوانی هیچ شتێ بخوێنیتەوە کە کەسێکی وەک ئاکری لە دەور و پشتت بێ. خۆم خزاندە کورسیەکەوە و سەرنجی ئاکلیم دەدا کە ئیسراحەتی خۆی وەرگرتبوو وەک ئەوەی لە ماڵی خۆیدا بێ. بەهۆی سەفەرەکەی نیویۆرکەوە کەمێک هەستم بە ماندوێتی دەکرد. کەوتمە باوێشدان. هەندێ جار لە تاو بێزاری بە شتی قۆڕەوە خۆم دەخڵافێنم. پێشی کڵاوەکەم تا سەر چاوم هێنایە خوارەوە. بەو شێوەیە هیچ شتێکی نەفرەتیم نەدەبینی. بە دەنگێکی کز و نووساوە گوتم. وابزانم کوێر بووم. دایە گیان، هەموو شتێ لێرە بەرەو تاریکی دەچێ. ئاکلی گوتی. بەو خوایە تۆ پەتەڕی. دایە گیان، دەستتم بدەرێ، بۆ دەستتم نادەیتێ؟ بۆ خاتری مەسیح خۆ مناڵ نی. لە بەردەمی خۆمەوە بەبێ ئەوەی هەستم بەم لاو بەولادا وەکو کوێرەکان پەلم دەکوتا. هەر دەمگوت دایە گیان بۆ دەستتم نادەیتێ. بێگومان تەنیا دەمویست کات بەرمە سەر. هەندێ جار چێژ لەو شتانە دەبینم. جگە لەوەش باش ئاکلیم پێی بێزار کردبوو. ئاکلی هەمیشە کارەکتەرە سادییەکەمی خەبەر دەکردەوە. گەلێ جار زۆر سادیانە لەگەڵیدا دەجووڵامەوە. دواجار کۆڵم دا. پێشی کڵاوەکەم خستە پشتەوە و پشووم دا. ئاکلی ئەژنۆبەندی هاوژوورەکەمی هەڵگرتبوو، پیشانی دام و گوتی، ئەمە هی کێیە؟ ئەو ئاکلیە دەست بۆ هەموو شتێ دەبا، تەنانەت ناوگەڵبەندەکەشت. پێم گوت ئەوە هی سترات لەیتەرە، ئیتر بۆی فڕێدایە سەر تەختەخەوەکەی، لەسەر بۆفیەکەی هەڵیگرتبوو فڕێیدایە سەر تەختەخەوەکەی. ئیتر هات لەسەر دەسکی کورسیەکەی سترات لەیتەر دانیشت، قەت لەسەر کورسی دانەدەنیشت، هەمیشە لەسەر دەسکەکەی. گوتی، ئەو کڵاوە لە کوێ بوو؟ نیویۆرک. بە چەند؟ دۆلارێک. ڕووتاندوویتانەتەوە. بە کلکی دەنگەشقارتەیەک دەستی بە پاکردنەوەی نینۆکە نەفرەتەکانی کرد. هەمیشە نینۆکەکانی دەستی پاک دەکردنەوە. خۆش بوو. دایم ددانەکانی زەردی گرتبوونی و گوێیەکانی پڕی پیسی بوون کەچی نینۆکەکانی دەستی پاک دەکردنەوە. وابزانم پێی وابوو ئەوە بەسە بۆ ئەوەی وەک کەسێکی پاک و تەمیز دەربکەوێت. بەدەم پاکردنەوەی نینۆکەکانیەوە تەماشایەکی تری کڵاوەکەمی کرد و گوتی لە ناوچەی ئێمە ئەو کڵاوە بۆ ڕاوە ئاسک لەسەر دەکەین بۆ خاتری مەسی ئەوە کڵاوی ئاسک کوشتنە چاکە زانی دام کند و تەماشام کرد وەک ئەوەی نیشانەی لێ بگرمەوە چاوێکم کەمێک قوچاند گوتم ئەمە کڵاوی ڕاوە مرۆڤە من بەم کڵاوەوە تەقە لە مرۆڤەکان دەکەم کەسوکارە زانیویانە لە قوتابخانە تیان هەڵداویتە دەرەوە نا بارحاڵ سترات لەیتەر لە کوێیە؟ لە سەیری یاریەکەیە ژوانی هەیە. بایەشکم دا. بایەش گرتبوومی. ژوورەکە زیاد لە پێویست گەرم بوو. خەوی لێ دەخستی. لە پێنسی یان لە سەرمان دەتبەستێ و دەمری یان لە گەرمان گیانت دەردەچێ. ئاکلی گوتی سترات لەیتەری مەزن. ئەرێ یەک چرکە مقەسەکەتم دەدەیتێ؟ لەبەر دەستتدایە؟ نەخێر هەمووم پێچاونەتەوە، لە ڕەفەی سەرەوەی دۆڵاپەکەدا هەڵم گرتوون. یەک چرکە بۆم بهێنە، دەیهێنی؟ دەمەوێ ئەو نینۆکە زیادەی پەنجەم لێ بکەمەوە. ئیتر بەلایەوە گرنگ نەبوو تۆ شتەکانتت پێچابنەوە یان نا، لە ڕەفەی سەرەوەی دۆڵاپەکەدا داتنابن یان هەرچییەک. بەرحاڵ بۆم هێنا و یەک تۆسقاڵیشی مابوو لەو پێناوەدا بمرم، چونکە هەر کە دەرکەی دۆڵاپەکەم کردەوە، ڕەگتی تێنسەکەی سترادلەیتەر بە چوارچێوە تەختەکەیەوە ڕاست کەوت بەسەرمدا. زرمەیەکی زلی لێوە هات و ئێشی بە دڵمدا کرد. ئاکلیش هەروەها وەخت بوو بمرێ، بەڵام ئەو لە پێکەنیندا، بە دەنگێکی بەرز و ساختەوە کەوتبووە قاقالێدان. ئیتر بە درێژایی ئەو کاتەی من جانتای جلەکانم داگرت و مقەستەکەم بۆی دەرهێنا، ئەو هەر پێدەکەنی. شتێکی لەو جۆرە، کەسێ، بەردێ، یان شتێ بکەوێ بەسەریدا بۆ ئاکلی وەک ئەوە بوو ختووکەی بدەن. پێم گوت، ئاکلێ بچکۆل، تۆ نەفرەتێکی زۆر بەزمی، ئەوە دەزانی؟ مقەستەکەم دایە دەستی و گوتم، بمکەرە بەڕێوبەری کارەکانت، دەتبەم بۆ قسەکردن لە ڕادیۆ نەفرەتەکاندا. لەسەر کورسیەکەم دانیشتمەوە و ئەویش دەستی بە کردنی نینۆکە زلە شاخەکانی کرد. گوتم، ئەی چۆنە بچیتە سەر مێزەکە؟ لەسەر مێزەکە نینۆکەکانت بکە باش؟ تاقەتی ئەوەم نییە شەو بە پێی پەتی بەسەر نینۆکە پیسەکانی تۆدا بێم و بچم. بەڵام هەر نینۆکەکانی دەکردن و دەیخستنە سەر عەرزەکە. ئەتوار سزی وەک خۆی نییە، بەڕاستیمە. گوتی، سترادلەیتەر لەگەڵ کێ ژوانی هەیە؟ هەرچەندە چارەی سترادلەیتەری نەدەویست، بەڵام هەمیشە سووسەی بەسەریەوە دەکرد. دەبوو بزانێ لەگەڵ کێ ژوانی هەیە. نازانم بۆچی؟ هەروا کوڕە، حەز لە چارەی ئەو کوڕی قەحپەیە ناکەم. یەک لەو کوڕی قەحپانەیە کە چارەیانم ناوێ. گوتم، ئەو زۆر تۆی خۆش دەوێ. دەڵێ ئاکلیە مەلعون شازادەیەکە بۆ خۆی. زۆر جار بە سوعبەت بە خەڵکی دەڵێم شازادە، هەروا بۆ بێتاقەتی. ئاکلی گوتی، هەر خەریکی ئەوەیە پۆز لێ بدا. لەگەڵ ئەو کوڕی قەحپەیە دەرنابم. وا تێدەگەی؟ ئەرێ دەکرێ نینۆکەکانم لەسەر مێزەکە بقرتێنی؟ ئەوە 50 جارم قەت ئەو پۆز لێدانە نەفرەتی لێ نابڕێ. خۆی زۆر بە زیرەک دەزانێ. پێم وانییە ئەو کوڕی قەحپەیە زیرەکیش بێ. خۆی پێی وایە لە هەمووان. ئاکلی! بیکە بە خاتری مەسیح تکایە دەتوانی نینۆکە پیسەکانم لەسەر مێزەکە ببڕی؟ 50 جارم داوا لێ کردی. ئیتر هەروا بۆ گۆڕانکاری بە قسەی کردم. ئیللا دەبوو بگوڕێنی بەسەریدا تا شتێکت بە قسە بکا. ماوەیەک تەماشایم کرد. ئینجا گوتم، تۆ بۆیە بە سترادلەیتەر قەڵسی، چونکە پێی گوتی کە هیچ نەبێ جارنەجارە ددانەکانت بشۆی. بۆ خاتری خوا مەبەستی ئەوە نەبوو ڕووشکێنت بکا. هەرچەندە شێوازی گوتنەکەی هەڵە بوو، بەڵام مەبەستی سووکایەتی پێکردن نەبوو. هەموو مەبەستەکەی ئەوە بوو کە هەم بۆ خۆت باشترە و هەم بۆ لای خەڵکیش جوانتر دەبی ئەگەر ناو بە ناوی ددانەکانت بشۆی. گوتی، ددانم دەشۆمەوە بە من مەڵێ. بە زمانێکی نەرم پێم وت، نا، نایشۆی، من دەتبینم و نایشۆی. کەمێک بەزەییم پێیدا دەهاتەوە، یانی بێگومان ئەوەندە خۆش نییە کەسێ پێت بڵێ تۆ ددانت ناشۆی. گوتم، سترالەتەی کوڕی باشە، زۆر خراپ نییە، گرفتەکە ئەوەیە تۆ نایناسی. گوتی، من هەر دەڵێم کوڕی قەحپەیە، کوڕی قەحپەیەکی گومڕایە. گوتم زۆر گومڕایە بەڵام بەڕاستی لە هەندێ شتدا زۆر دەست و دڵی فراوانە. سەیرکە، با وای دابنێین بۆ نموونە سترادلەیتەر بۆینباخێکی لە ملدایە یان شتێکی لەبەردایە کە تۆ کە تۆ حەزی لێ دەکەی. با بڵێین سترادلەیتەر بۆینباخێکی لە ملدایە تۆ زۆر زۆری حەز لێ دەکەی. ئەمە تەنیا نموونەیەکە. دەزانی ئەو چی دەکا؟ دوور نییە لە ملی خۆی داکەنێ و بیدا بە تۆ. بەڕاستی لە دەستی دێ یان لەسەر تەختە خەوەکەت بەجێی دەهێڵێ یان شتێکی لەو بابەتە ئیتر هەر چۆنێک بێ بۆین باخە نەفرەتێکەت دەداتێ زۆر کەس ڕەنگە هەر تڕحێو ئەگەر منیش هێندەی و پارەدار بووم هەروا دەبووم نا وا نەدەبووی سرم ڕاوەشاند نا وا نەدەبووی ئاکلیە بچکۆل ئەگەر تۆ ئەو پارەی ئەوت هەبوایە دەبوویتە یەک لە گەورەترین بەسم پێ بڵێ ئاکلیە بچکۆل نەفرەتی من بە باوکت دەشێم نەخێر وا نییە کوڕە هەندێ جار دەمارت دەگرێ هەر دەرفەتێکی بۆ هەڵبکەوێ پێت دەڵێ کە تۆ 16 ساڵی و ئەو هەژدەیە گوتم ئەسڵەن ڕێنادەن تۆ لە خێزانە نەفرەتەکەی من بی باشە بەسم بانگ بکە بە لە پڕ دەرکە کرایەوە و سترادلەیتەر بە پڕتاو خۆی پێدا کرد هەمیشە پەلەی بوو شتی زۆر گەورە دەکرد هات بۆ لام و بۆ گاڵتە دوو زلەی لە ڕوومەتەکانمدا کە شتێکی زۆر ئیزعاج گوتی گوێ بگرە ئەمشەو چوونە دەرەوەیەکی تایبەتت هەیە؟ نازانم لەوانەیە ئەوە چییە لە دەرەوە بەفر دەبارێ؟ پاڵتۆکەی هەموو بەفر بوو. ئا گوێ بگرە ئەگەر ئەمشەو بە شوێنێکی تایبەت ناچی چاکەتە ڕەش و سپێکەتم بە سوڕ دەدەیتێ؟ گوتم کێ یاریەکەی بردەوە؟ سترادلەیتەر گوتی هێشتا جێمی یەکەمی یاریەکەیە ئێمە جێی دێڵین. مەیکە بە گاڵتە ئەمشەو پێویستت بە چاکەتە ڕەش و سپێکەت دەبێ یان نا؟ ڕەساسیە خوریەکەی خۆم گەنوگوی پێڕژە. گوتم، نا پێویستم نییە، بەڵام نەیکشێنی بەو شانە نەفرەتیانەت. هەردووکمان باڵامان وەک یەک بوو، بەڵام ئەو کێشی دوو ئەوەندەی من بوو، ئینجا بە هەیکەل و چوارشانەش بوو. نایکشێنم. بە پڕتاو بەرەو دۆڵابەکە چوو. بە ئاکلی گوت، چۆنی کوڕە ئاکلی؟ لانی کەم سترالیتەر کوڕێکی ڕووخۆش بوو، هەرچەندە ڕووخۆشیەکەی تا ڕادەیەک ساختەش بوو، بەڵام خۆ هیچ نەبێ هەمیشە سڵاوی لە ئاکلی دەکرد. ئاکلی وەڵامی نەدایەوە، تەنیا مڕەیەکی کرد. زاتی بکردایە ئەو مڕەیەشی نەدەکرد. ئینجا بە منی گوت، وابزانە من دەڕۆم، دوایی دەتبینم. گوتم، باش. خۆ قابیلە ئەگەر ئەو بڕواتەوە بۆ ژوورەکەی خۆی ئیتر تۆ دڵت بشکێ؟ سترانلیتەر چاکەت و بۆینباخ و تەرتیباتەکەی داکەندن و گوتی، وابزانم خێرا ڕیشێکیش دەتاشم. بەڕاستی ڕیشێکی لە ڕادە بەدەر پڕ و ناقۆڵای هەبوو. لێم پرسی ژوانەکەت لەکوێیە؟ لە بینا فەرعەکەیە چاوەڕێم دەکا. تاقمی ڕیشتاشینەکە و خاولیەکەی نانە بن دەستی و لە ژوورەکە چووە دەرەوە بەبێ کراس و بەبێ هیچ شتێ. هەمیشە بە سنگی ڕووتەوە دەگەڕا، پێی وابوو قەد و باڵایەکی نەفرەتی جوانی هەیە. ئێ خۆ هەر واش بوو. دەبێ دان بەوەدا بنێم. دەستم بەتاڵ بوو. ئیتر لەگەڵیدا چووم بۆ تەوالێتەکە. ئەو ڕیشی دەتاشی و من لەبەر خۆمەوە کاوێژم دەکرد. هێشتا کەس لە یاریەکە نەهاتبۆوە. تەوالێتەکە بە تەنیا ئێمەی لێ بووین. گەرمایەکی پڕوکێنەر بوو. هەڵم پەنجەرەکانی گرتبوو. نزیکەی دە دەست شۆری لێ بوو کە ڕێک بە دیوارەکەوە نووسێندرابوون. سترالەیتەر ئەوەی ناوەڕاستی بەکارهێنا، منیش لەسەر ئەوەی تەنیشتی دانیشتم و دەستم کردە بەردانەوە و گرتنەوەی ئاوە ساردەکە. لە کاتی نائارامیدا ئەو خۆم هەیە. سترالەیتەر بەدەم ڕیشتاشینەوە بە فیکە ئاوازی گۆرانی هیندستانی لێدەدا. فیکەکەی لەو جۆرانە بوو کە گوێچکە کون دەکەن. جگە لەوەی هەمیشە ناساز بوو. گۆرانییەکیشی هەڵدەبژارد کە زۆر سەختە. تەنانەت ئەگەر فیکەش باش بزانی ئاوازەکەی بە فیکە دەربهێنی، وەک گۆرانی هیندستان یان کوشتاری شەقامی دەیەم. بەڕاستی لە شێواندنی گۆرانیدا وەستا بوو. بیرتە پێشتر گوتم ئاکلی پیس و چەپەڵە؟ باشە. سترالەیتەریش هەمان شت، بەڵام بە شێوازێکی جیاواز. سترادلەیتەر زیاتر پیس و چەپەڵیەکەی شاراوە بوو، هەمیشە بە ڕواڵەت خاوێن دەردەکەوت، بەڵام بۆ نموونە ئەو گوێزانەی کە تەراشی پێدەکرد خۆزگە دەتبینی، هەمیشە لە ژەنگدا ڕزی بوو، پڕ بوو لە کەفی سابوون و موو و گەندوگوو، قەت نە پاکی دەکردەوە و نە هیچ، کاتێ دەستی بە خۆیدا دەهێنا تۆ تەنیا قۆزیەکەیت دەبینی، بەڵام لە ژێرەوە پیس و پۆخڵ بوو، بەهەرحاڵ ئەگەر وەک من بتناسیایە دەتزانی. پیس عاشقی خۆی بوو. ئیتر زۆر خەریکی خۆی دەبوو. خۆی بە قۆزترین کوڕی هەموو ڕۆژئاوای گۆی زەوی دادەنا. پێی لێدەنێم زۆریش قۆز بوو. بەڵام زیاتر لەو جۆرە قۆزانە بوو ئەگەر دایک و باوکت وێنەی ئەویان لە پەڕتووک وێنەی ساڵانەی قوتابخانەدا ببینیایە یەکسەر دەیانپرسی ئەم کوڕە کێیە؟ یانی لە وێنەدا جوان دەردەچوو. دەبووە قۆزی ناو پەڕتووک وێنەی ساڵانەی قوتابخانەکە. بەڵام من لە پێنسی زۆر کەسم دەناسی، پێم وابوو زۆر لە سترالیتر قۆزترن، کەچی لە وێنەکانیاندا جوان نەبوون، بەڵکو یان لووسزل یان گوێڕەپ دەردەچوون. خۆم هەزار جار ئەوەم بەسەر هاتووە. بەهەرحاڵ، لەسەر دەستشۆرەکە دانیشتبووم و یاریم بە بەلۆعەکە دەکرد. سترالیتەریش لەوەی تەنیشتمەوە تەراشی دەکرد. کڵاوە سوورەکەشم هەر لەسەردا بوو. پێشەکەم برد بۆ دواوە و ئەوانە. زۆر دڵم پێی خۆش بوو. سترالیتەر گوتی. ئەرێ پیاوەتێکم لەگەڵدا دەکەی؟ بە ساردیەوە گوتم چی؟ ئیتر دایم داوای خاترانی لێ دەکردی. کەمێ سەیرە، کوڕێکی قۆز یان یەکێک کە خۆی زۆر بە شت دەزانێ هەمیشە تەکلیف لە تۆ دەکا پیاوەتی لەگەڵدا بکەی. هەر لەبەر ئەوەی ئەوان عاشقی خۆیانن، وا دەزانن ئیتر تۆیش بۆیان شێت بوویت و سەرت لە ڕێیانە. گوتی، ئەمشەو دەڕۆیتە دەرەوە؟ لەوانەیە و لەوانەش نییە، نازانم. بۆ؟ گوتی، بۆ دووشەممە نزیکەی سەد پەڕە سایی مێژووم لەسەرە. بۆیە پرسیم، گوتم بزانم تۆ دەتوانی داڕشتنی ئینگلیزیم بۆ بنووسی؟ حاڵم شڕ دەبێ گەر ئەو شتە نەفرەتیەم بۆ دووشەممە ئامادە نەبێ. دەڵێی چی؟ بەڕاستی مایەی گاڵتەجاڕی بوو. گوتم، منم کە دەرنەچووم و ئەم شوێنە نەفرەتیە بەجێ دەهێڵم، کەچی تۆش داوا لە من دەکەی داڕشتنت بۆ بنووسم؟ ئا، دەزانم، کێشەکە ئەوەیە دەبم بە فلیم ئەگەر ئامادەی نەکەم. لەمەدا هاوڕێم بە، هاوڕێیەکی باش بە. ئێ؟ یەکسەر وەڵامیم نەدایەوە. بۆزۆڵێکی وەک سترالەیتەر نەختێ دڵەڕاوکێ باشە. گوتم، لەبارەی چییەوەیە؟ هەر چییەک، هەر چییەک وەسف بکرێ، ژوورێک، خانوویەک، شتێک، جارێ لە جاران تێیدا ژیابی. ئیتر خۆت دەزانی، تا زۆرتر وەسف هەڵبگرێ باشتر. بەدەم قسەوە باوێشکێکی گەورەی دا، ڕێک وەک ئەوە وابوو تێم هەڵبدەن. یانی ماقووڵە کەسێک ڕاست لەو کاتەدا باوێشکی دێ کە داوای چاکە و پیاوەتی لێ دەکا؟ بەس زۆر باش مەینووسە. ئەو هارتزڵە کوڕی قەحپەیە دەزانێ تۆ زۆر بەتوانی لە زمانی ئینگلیزیدا. لەرزانە کە هاوژوورمی. مەبەستم ئەوەیە هەموو کۆما و شتەکان لە شوێنی خۆیاندا دامەنێ. ئەوە شتێکی ترە لەوانەی ژانێکی شاهانە بە قوونم دەگەیەنن. یانی تۆ لە نووسینی داڕشتنا لێهاتوو بی و کەسێک بێ باسی خاڵ و کۆمات بۆ بکا. سترالەیتەر هەمیشە وای دەکرد. یانی ها ئەو بەس لەبەر ئەوە لە داڕشتنا خراپە کە کۆماکان لە شوێنی خۆیاندا دانانێ. لەوەدا کەمێ لە ئاکلی دەچوو. جارێک لە یارییەکی تۆپی باسکەدا لە تەنیشت ئاکلیەوە دانیشتم. لە تیپەکەدا یاریزانێکی زۆر نایابمان هەبوو، هاوی کویڵ، کە دەیتوانی لە ناوەڕاستی گۆڕەپانەکەوە تۆپەکە هەڵبدا و نوقمی سەبەتەکەی بکا، بەبێ ئەوەی تەنانەت بەر تەختەکەی پشتەوەش بکەوێ. تا ئەو یاریە نەفرەتیە تەواو بوو ئاکلی هەر دەیگوت کویل قەد و باڵای بۆ یاری باسکە perfect ە خوایە چەند ڕقم لەو شتانەیە. دوای تۆزێک لە دانیشتنی سەر دەست شۆرەکە بێتاقەت بووم چەند پێیەک هاتمە دواوە و دەستم کرد بە سەمای تاپ هەروا بۆ خۆشی و کات بەسەر بردن دەنا نە دەیزانم و نە هیچ بەڵام زەوی تەوالێتەکە بەردین بوو و سەمای تاپ چاک لەبار بوو لاسایی ئەکتەری ناو فیلمە مۆسیقەکانم دەکردەوە من هێندەی ژەر ڕقم لە فیلمە بەڵام چێژ لە لاسایی کردنەوەیان دەبینم سترا لەیتەر بەدەم ڕیشتاشینەوە لە ئاوێنەکەوە تەماشای دەکردم هەر لە بینەرم کەمە سینەما. گوتم من کوڕە حاکمێکی نەفرەتیم هێزم لە خۆم بڕی بوو لەم سەری تەوالێتەکەوە بۆ ئەو سەری سەمام دەکرد نایەوێ ببمە سەماکەری تاپ دەیەوێ بچم لە ئۆکسفۆرد بخوێنم بەڵام سەمای تاپ لە خوێنە لەعنەتیەکەمدایە سترا لەیتەر پێکەنی خۆیشی سوعبەتچی بوو شەوی کردنەوەی زیگفیلد فۆڵێزە. هەناسەم تەنگ بووبوو، نەفەسم لێ بڕابوو. بەڕێوبەرەکە ناتوانێ بەردەوام بێ، وەک زۆڵ سەرخۆشە. کەواتە کێ دەخەنە جێی؟ بەندە، کوڕە چکۆلە نەفرەتەکەی حاکم. سترالەیتەر گوتی، ئەو کڵاوەت لە کوێ بوو؟ مەبەستی کڵاوە سوورەکەم بوو، تازە دەیبینی. ئیتر کەوتبوومە هانکەهانک. دەستم لە سەما هەڵگرت، کڵاوەکەم داکەند و بۆ نزیکەی نەوەتەمین جار تەماشام کرد. ئەم بەیانە لە نیویۆرک کڕیم. بە دۆلارێک، جوانە؟ سترالەیتەر سەری لەقاند و گوتی، کەشخەیە. تەنیا مەراییکردن بوو، چونکە دوای ئەوە یەکسەر گوتی، گوێ بگرە، ئەو داڕشتنەم بۆ دەنووسی، دەبێ بزانم. مەگەر کاتم هەبوو دەینووسم، ئەگەر نەمبوو نا. چووم لەسەر دەستشۆرەکەی تەنیشتی دانیشتمەوە. لێم پرسی، لەگەڵ کێ ژوانت هەیە؟ فیتزجێڕڵد؟ تۆبە خوایە، پێم گوتی وازم لەو بەرازە هێنا. ئاوا؟ دەبی دەبە من کوڕە، بێ گاڵتە، ئەوە بابەتی منە. بیبە، بەڵام زۆر گەورەیە بۆ تۆ. لەپڕ بەبێ ئەوەی هۆیەگە بێ، جگە لەوەی حەزم لە زرمە زلێ بوو، حەزم کرد لەسەر دەستشۆرەکە باز بدەم و ملی سترالەیتەر بگرم. دەزانی چۆن؟ بەو جۆرەی لە یاری زۆرانبازیدا هەیە. ئەها، کە تێیدا قۆڵت لە ملی ئەوی تر توند دەکەیت و دەیتاسێنی، ئەگەریش پێت خۆش بێت تا نەیمرێنی وازی لێ ناهێنی. ئیتر وەک پڵنگێکی نەفرەتی نیشتمە سەری. سترالەیتەر گوتی، واز بێنە هۆڵدن، بۆ خاتری خوا. حەزی لە یاری نەبوو، ڕیشی دەتاشی. چیتە، دەتەوێ شوێنێکم ببڕم؟ بەس من وازم لێ نەهێنا. باش پڕم بە ملیدا کردبوو، گوتم، خۆت ئازاد کە لە چنگی مەنگەنە ئاسای من. ئیسای مەسیح. گوێزانەکەی دانا و لەپڕ قۆڵی ڕاتەکان و وای هەڵبڕی خۆی لە دەستم دەرباز کرد. ئەو کوڕێکی زۆر بەهێز بوو، منیش زۆر لاوازم. گوتی، ئیتر بەسی کە. ئینجا لە هەوەڵەوە دەستی بە ڕیشتاشین کردەوە. هەمیشە دوو جار لەسەر یەک ڕیشی دەتاشی، بۆوەی جوان بێ، بەڵام بەو گوێزانە کۆنە پیسە. لێم پرسی، کەواتە ژوانەکەت لەگەڵ کێیە گەر فیتزجێراڵد نییە؟ لەسەر دەستشۆرەکەی تەنیشتی دانیشتمەوە. ئەو کچۆڵەیەیە؟ فلیسیمس؟ نا، خۆی دەبوو ئەو بێ، بەڵام پلانەکەمان هەمووی تێکوپێک چوو. ئێستا هاوژووری کچە هاوڕێکەی بەتسۆمم لەگەڵدایە. ئای، خۆ بیرم چوو، دەتناسێ؟ گوتم، کێ دەمناسێ؟ ئەو کچەی جوانم لەگەڵیدا هەیە. گوتم، بەڕاست ناوی چییە؟ زۆرم حەز دەکرد بزانم. بۆستە با بزانم. ئا هینە، جین گاڵەگەر. کوڕە خۆ بەلادا هاتم کە وای گوت. گوتم، جەین گاڵاگەر. تەنانەت لەسەر دەستشۆرەکە هەستامە سەر پێ، هەر خەریک بوو بەلادا بێم و بمرم. تۆ زۆر ڕاست دەکەی، دەیناسم، پێرار هاوینە دراوسێمان بوون. دەرگەمان بە دەرگەوە بوو. بە هۆی سەگەکەیەوە ناسیم، سەگێکی دۆبێرمان پێنشای گەورەی نەفرەتی هەبوو. بەردەوام دەهاتە، هۆڵدن، ڕێک بەری ڕووناکیەکەت لێ گرتووم. بۆ خاتری مەسیح، یانی ئیللا دەبێ ڕێک لەوێدا بوەستی؟ بەڵام کوڕە زۆر پەرۆش بووم. لێم پرسی، لە کوێیە؟ دەبێ بڕۆمە خوارەوە سڵاوێکی لێ بکەم. یان شتێ، لە کوێیە؟ لە بینا فەرعیەکەیە؟ ئا. چۆن بوو باسی منی کرد؟ ئێستا لە بی ئێم دەخوێنێ. گوتی لەوانەیە یان بچێ بۆ ئەوێ یان بۆ شیپلی. من وامزانی چووە بۆ شیپلی. چۆن بوو باسی منی کرد؟ بەڕاستی زۆر خرۆشابووم. سترالەیتەر گوتی، چوزانم، ئادەی، خۆت هەڵبڕە، خاولەکەم لە ژێرتایە. لەسەر خاولە پیسەکەی دانیشتبووم. گوتم، جەین گاڵەگەر، ئیسای مەسیح. نەمدەتوانی بڕوا بکەم. سترالەیتەر فیتالیسی لە قژی دەدا. فیتالیسەکەی من. گوتم، سەماکاری بالێ و ئەوانەیە، ڕۆژانە نزیکەی دوو سەعاتێک، ڕێک لە قرچەی گەرمادا مەشقی دەکرد. نیگەرانی ئەوە بوو کە قاچەکانی ناشرین و ئەستوور ببن و ئەوانە. من دایم دوێمینەم لەگەڵیدا دەکرد. چیت لەگەڵیدا دەکرد؟ دۆمینا! بۆ خاتری مەسیح، دۆمینا! ئا، هیچ کام لە پاشاکانی نەدەجووڵاند. کاتێ پاشایەکی دەست دەکەوت، لە ڕیزی دواوەدا دایدەنا و نەیدەجووڵاند. هەموویانی لە دواوەوە لە هێڵێکدا ڕیز دەکرد. ئیتر هەرگیز لە یارییەکەدا بەکاری نەدەهێنان. تەنیا حەزی بە دیمەنەکەیان بوو کە هەموو پاشاکان لە ڕیزی دواوە بوون. سترالەیتەر هیچی نەگوت. ئاخر ئەو شتانە سەرنجی زۆر کەس ڕاناکێشن. گوتم، دایکی ئەندامی هەمان یانەی وەرزشی ئێمە بوو، من جارجارێ دەبوومە هاریکاری یاریزانانی گۆڵف بۆ ئەوەی هەندێ پارەم دەست بکەوێ، ئیتر دوو جار هاریکاری دایکی بووم، بە نزیکەی 170 جار نۆ چاڵی پێکا. سترالەیتەر تەواو گوێی نەگرتبوو، سەرقاڵی شانەکردنی سەر و زوڵفە جوانەکەی بوو. گوتم، دەبێ بڕۆمە خوارەوە هیچ نەبێ سڵاوێکی لێ بکەم. ئێ بۆ ناچی؟ دەچم ئێستا. دیسان لە هەوەڵەوە دەستی پێکردەوە. بۆ قژ شانەکردنێک نزیکەی سەعاتێکی پێچوو. گوتم، دایک و باوکی جیا بوونەوە. دایکی شووی بە مەیخۆرێ کردبۆوە. لە بیرمە کابرایەکی سیسەی قاچ تووکن بوو. هەمیشە بە تاقە دەرپێ کورتێکەوە دەسووڕایەوە. جەین دەیگوت نازانم گوایە شانۆنووسە یان شتێکی نەفرەتی لەو بابەتە. بەڵام من قەت نەمدی هیچ شتێ بکا. ئەوە نەبێ مەی بخواتەوە و گوێ لە دوا بەیەکی پڕۆگرامە مەتەڵئاساکانی ڕادیۆ بگرێ و بە ڕووتی جرت و فرت بە ماڵەکەدا بێ و بچێ. تەنانەت کە جەینیش لەوێ بوایە و ئەوانە. سترالێتەر گوتی، بەڕاست؟ ئەوەی مەیخۆرێک بە ڕووتی بە ماڵەکەدا دەگەڕێ و جەینیش لەوێیە سەرنجی سترالێتەری ڕاکێشا. زۆڵێکی زۆر هەوەسباز بوو. منداڵییەکی نالەباری هەبووە بەبێ گاڵتە. بەڵام ئەوەیان جەین بایەخی سترالێتەر نەبوو، تەنیا شتگەلی زۆر سێکسی سەرنجی ئەویان ڕادەکێشا. جەین گاڵەگەر، ئیسا، نەمدەتوانی لە مێشکمی دەرکەم، بەڕاستی نەمدەتوانی. دەبێ لانی کەم بڕۆمە خوارەوە سڵاوێکی لێ بکەم. سترالێتەر گوتی، ئێ دە بڕۆ بۆ ناڕۆی، لە بریەوەی هەر دەیڵێیت و دەیڵێیتەوە. چوومە لای پەنجەرەکەوە. هەڵمی زۆری ناو گەرماوەکە گرتبووی، نەتدەتوانی ئەو دیوی ببینی. گوتم، ئێستا کەیفم نییە. هەرواش بوو، بێتاقەت بووم. بۆ ئەو شتانەش دەبێ کەیفت ساز بێ. وام دەزانی چووە بۆ شیپلی، دەمتوانی سوێندی لەسەر بخۆم. کەمێک بەناو گەرماوەکەدا پیاسەم کرد، نەمدەزانی چی بکەم. گوتم، حەزی لە تەماشای یاریەکە بوو؟ ئا، پێم وایە، نازانم. ئەوەی بۆ باس کردی کە هەمیشە پێکەوە دۆمینەمان دەکرد؟ سترالەیتەر گوتی. نازانم، خوات بێ، ئەمە تۆزێکە یەکترمان ناسیوە. ئیتر لە شانەکردنی قژە جوانە نەفرەتیەکەی بووەوە و دەستی بە کۆکردنەوەی کەرەستە پیسەکانی ئارایشتەکەی کرد. گوێ بگرە، سڵاوی منی پێ بگەیەنە، ئەوەم بۆ دەکەی؟ سترالەیتەر گوتی، ئۆکەی. بەڵام دەمزانی پێناچێ بیکا. کەسانی وەک سترالەیتەر هەرگیز سڵاوت بە خەڵکی ناگەیەنن. ئەو گەڕایەوە بۆ ژوورەکە و من کەمێ لە تەوالێتەکەدا مامەوە. بیرم لە جەینی جاران دەکردەوە. دواتر منیش ڕۆیشتمە ژوورەوە. ستارلەیتەر لەبەر ئاوێنەکەدا بۆینباخەکەی دەبەست. نزیکەی نیوەی ژیانە نەفرەتەکەی لەبەر ئاوێنەدا بەسەر دەبرد. لەسەر کورسیەکەم دانیشتم و ماوەیەک تەماشایم کرد. گوتم، هینا، پێی مەڵێ دەرکراوم لە قوتابخانە. ئۆکەی؟ ئۆکەی. ستارلەیتەر ئەو سیفەتە باشەی هەبوو، پێویستی نەدەکرد بەو شێوەیەی دەبوو بۆ ئاکلی بیکەی هەرچی وردەکاری نەفرەتیە بۆی ڕوون بکەیتەوە. پێم وابێ زیاتر لەبەر ئەوە بوو مەسەلەیەک نەبوو بەلایەوە. لە ڕاستیشدا هەر ئەوە بوو، بەڵام ئاکلی جیاواز بوو، ئەو ناجسنە لووتی دەژەنییە هەموو شتێکەوە. چاکەتە ڕەش و سپیەکەمی لەبەر کرد، گوتم، عیسا، هاوار، دەڵبی نەکەی بۆم، خۆم هەر دووجارێکم لەبەر کردووە. دەڵبی ناکەم، پاکەتە جگەرەکەم کوا؟ لەسەر مێزەکەیە لەژێر ملپێچەکەتدا. هەمیشە لە بیری دەچوو شل لە کوێ دادەنێ. هەڵیگرت و خستیە گیرفانی چاکەتەکەیەوە. گیرفانی چاکەتەکەی من. لەپڕ هەروا بۆ گۆڕانکاری، نووکی کڵاوەکەم هێنایەوە پێشەوە. ناکاو هەستم بە نائارامی کرد. من کەسێکی زۆر نائارامم. لێم پرسی، دەچنە کوێ، دەزانی؟ نازانم، ئەگەر فریا بکەوین دەچین بۆ نیویۆرک. ئاخر بۆ خاتری مەسیح تەنیا تا سەعات نۆ و نیوی ئێوارە ڕوخسەتی وەرگرتووە. حەزم لەو شێوازی گوتنەی نەبوو. ئیتر گوتم، ئاخر ڕەنگە نەیزانیبێ تۆ چ زۆڵێکی قۆز و دڵفڕێنی. ئەگەر دەیزانی ڕوخسەتی نۆ و نیوی بەیانی وەردەگرت. سترانلیتەر گوتی، زۆر ڕاستە. نەتدەتوانی بە ئاسانی تووڕەی بکەی. لە ڕادە بەدەر لە خۆی ڕازی بوو. گوتی، لە گاڵتەی دەرکە ئێستا ئەو داڕشتنەم بۆ بنووسە. چاکەتەکەی لەبەر کردبوو. لەسەر ڕۆیشتن بوو. زۆر خۆت ماندوو مەکە، بەڵام تا دەتوانی بابەتەکە وەسف بکە. هەر ئەوەندە. ئۆکەی؟ وەڵامیم نەدایەوە. تاقەتم نەبوو. تەنیا ئەوەندەم گوت. لێی بپرسە بزانە ئێستاش هەموو پاشاکانی لە ڕیزی پشتەوە دادەنێ؟ سترالەیتەر گوتی، ئۆکەی. بەڵام دەمزانی پێی ناڵێ. قورس مەیگرە. وای گوت و لە ژوورەکە فرتەی کردە دەرەوە. ئەو ڕۆشت و من تا نیو سەعات هەر لەوێدا دانیشتم. یانی هەر لەسەر کورسیەکەم دانیشتبووم بەبێ ئەوەی هیچ شتێ بکەم. بەردەوام بیرم لە جەین دەکردەوە و بیریشم لە سترالەیتەر دەکردەوە کە ژوانی لەگەڵدا هەیە. تا ڕادەی شێت بوون ئارامم لێ هەڵگیرابوو. ئاخر پێشتر پێم گوتی سترالەیتەر چ زۆڵ و هەوەسبازیەکە. وەک خووی هەمیشەیی دیسان لەپڕ. ئاکلی لە پەردە نەفرەتەکەوە خۆی پێدا کرد. بۆ تەنیا جارێ لە ژیانە هیچەکەمدا زۆر دڵم خۆش بوو کە بینیم مێشکمی لەسەر شتەکانی تر لادا. تا کاتی نانی ئێوارە لای من دایکوتا. ئیتر هەر باسی ئەوانەی دەکرد کە لە پێنسی ڕقی لە چارەیان دەبووەوە و زیپکە زلەکەی سەر چەنەی دەگوشی، بەبێ ئەوەی تەنانەت دەستەسڕەکەی بەکار بهێنێ. ئەگەر ڕاستت دەوێ، پێم وانییە ئەو ناڕەسەنە ئەسڵەن دەستەسڕی هەبووبێ. بەرحاڵ، من قەت نەمبینی بەکاری بهێنێ. هەموو ئێوارانی شەممە لە پێنسی هەمان جۆر ژەمە خواردنمان ئەبوو. بەناو ژەمێکی زۆر چاک بوو چونکە گۆشتی برژاویان دەدایت. دەیکەمە گرەو لەسەر 1000 دۆلار. بەس لەبەر ئەوە ئەو ئێوارەیە گۆشتی برژاویان دەدایتێ چونکە زۆربەی دایک و باوکانی قوتابیەکان یەکشەمان دەهاتن بۆ ئەوێ. جا ڕەنگە سمەری بەڕێوەبەر حسابی ئەوەی کردبێ دایکان لە کوڕە ئازیزەکانیان دەپرسن دوێنێ ئێوارە چیت خوارد؟ ئەویش دەڵێ گۆشتی برژاو. لەو ساختەچیەتیە. خۆزگە ئەو گۆشتە برژاوەشت دەبینی، پارچەیەکی بچکۆلی ڕەق و وشک، بە هەزار حاڵ ئەگەر بۆت ببڕدرایە، لەگەڵ تۆپەڵێک پەتاتەی کوڵۆ کوڵۆ. بۆ شیرینیش براون بێتیمان هەبوو، کە کەس نەیدەخوارد، جگە لە منداڵە بچکۆلەکانی قۆناغی سەرەتایی، کە هەڕیان لە بڕی جیا نەدەکردەوە و لەگەڵ کەسانی وەک ئاکلی کە هەموو شتێکیان دەخوارد. خۆش بوو. کە لە ژووری نانخواردنەکە هاتینە دەرەوە، نزیکەی سێ ئینج بەفر لە عەرزدا بوو. هێشتاش وەک شێت دەباری. هەتا بڵێی قەشەنگ بوو. هەموومان دەستمان بە یاری و شەڕە بەفر کرد. شتێکی منداڵانە بوو، بەڵام کاتێکی خۆشمان پێ بردە سەر. من نە وادەم هەبوو نە هیچ، بۆیە لەگەڵ هاوڕێیەکم، ماڵبرۆ سەرد، کە یاریزانی زۆرانبازی بوو، بڕیارماندا سواری پاس ببین و بچین بۆ ئاگرستاون سەر و هەمبەرگەر بخۆین. ئەگەریش کرا تەماشای فیلمێکی بێفەڕیش بکەین. کەسمان تاقەتمان نەبوو هەموو شەوەکە هەر لەوێ و بە دانیشتن لەسەر قوونمان بەرینە سەر. لە ماڵم پرسی ئەگەر ئاسایی بێ بە ئاکلیش لەگەڵماندا بێ، چونکە ئاکلی لە شەوی شەمماندا ئیشوکاری نەبوو، لە ژوورەکەیدا دادەنیشت و زیپکەکانی دەتەقاند. ماڵ گوتی باشە ئاساییە، بەڵام زۆریشی پێ خۆش نەبوو. ئاکلی زۆر خۆش نەدەویست. بەرحاڵ هەردووکمان بۆ خۆگۆڕین و ئەوانە ڕۆیشتینەوە بۆ ژوورەکانمان، بەدەم لە پێکردنی جزمە و گووەکانمانەوە. هاوارێکی ئەو دیوم کرد و بە ئاکلیم گوت، دێ بۆ سینەما؟ خۆ لە پەردەی حەمامەکەوە باش گوێی لێم بوو، بەڵام یەکسەر وەڵامی نەدامەوە، لەو کەسانە بوو کە پێی ئەغز بوو یەکسەر وەڵام بداتەوە. دواجار لە پەردەکەوە هاتە ئەم دیو، لەسەر لێواری گەرماوەکەدا وەستا و پرسی کێ و کێ دەچن. دەبوو هەمیشە بزانێ کێی تر دەچێ. سوێند دەخۆم ئەگەر ئەو کوڕە لە کەشتییەکدا لە شوێنێک نوقم بووبوایە و تۆ بە بەلەمێکی نەفرەتییەوە بکەوتیتایەتە فریای، تا نەیزانیایە ئەو کەسەی سەوڵەکە لێ دەدا کێیە، سواری بەلەمەکە نەدەبوو. پێم گوت ماڵبرۆت سەر دێ. گوتی ئەو ناڕەسەنە؟ دەی کێشە نییە یەک چرکە بۆستە. یانی وەک کەئەنەهو لەبەر خاتری تۆ دێتە دەرەوە. نزیکەی پێنج سەعاتی پێچوو تا خۆی ئامادە بکا. لەو کاتەدا کە ئەو خەریکی خۆ ئامادەکردن بوو، من چووم پەنجەرەکەم کردەوە و بەدەستی ڕووتی تۆپەڵێک بەفرم خڕ کرد. زۆر باش بۆ تۆپەڵکردن دەستی دەدا، بەڵام ئیتر لە هیچ شتێکم نەگرت. خەریک بوو بیگرمە ئۆتۆمبێلێک کە لەو بەری شەقامەکەوە وەستێنرابوو، بەڵام پەشیمان بوومەوە. ئۆتۆمبێلەکە زۆر جوان و سپی بوو. دواتر خەریک بوو بیگرمە بۆرییەکی ئاگرکوژاندنەوە. ئەویش هەر جوان و سپی بوو، لەویشم نەگرت. پەنجەرەکەم داخست و بە تۆپەڵە بەفرەکەوە بە ژوورەکەدا پیاسەم دەکرد. لە دەستمدا زیاتر خڕم دەکردەوە تا ڕەقتر ببێ. کەمێک دواتریش کە من و ئاکلی و برۆسەر سەرکەوتینە پاسەکەوە هێشتا هەر پێم بوو. بەڵام شۆفێری پاسەکە دەرکەکانی کردنەوە و پێی فڕێدامە دەرەوە. پێشم گوت کە نایگرمە کەس، کەچی بڕوای پێ نەدەکردم. خەڵکی هەرگیز بڕوات پێ ناکەن. لە سینەما فیلمێک نیشان دەدرا، برۆسەرد و ئاکلی پێشتر بینیبوویان. ئیتر دوو هەمبەرگەرمان خوارد و کەمێک یاریمان بە مەکینەی پینباڵەکە کرد و دواتر بەرەو پێنسی سواری پاس بووینەوە. بەهەرحاڵ، بینینی فیلمەکە بۆ من شتێکی ئەوتۆ نەبوو، فیلمێکی بەناو کۆمیدی بوو، کاری گرانت ڕۆڵی تێدا دەبینی و ئەو تەپاڵانە. هەروا بێتەوە پێشتر لەگەڵ برۆسەرد و ئاکلیدا چووبووم بۆ سینەما. هەردووکیان بە جووتە وەک کەمتیار بەو شتانە پێدەکەنین کە ئەسڵەن پێکەنینیان نەدەویست. تەنانەت دانیشتنیشم لە تەنیشتیانەوە پێ خۆش نەبوو. هێشتا سەعات دەوروبەری چارەک بۆ نۆ بوو کە بۆ بەشە ناخۆیەکەمان گەڕاینەوە. برۆسەرد ئالوودەی قومار بوو، ئیتر ڕۆژ لەو ناوە یارییەک بدۆزێتەوە. ئاکلی خۆیشمان هەروا بۆ گۆڕانکاری لە ژوورەکەی مندا خۆی لەک کردەوە. بەڵام لەبری ئەوەی لەسەر دەسکی کورسیەکەی سترالیتەر دابنیشێ، لەسەر سیسەمەکەی من پاڵکەوت. جا دەم و چاویشی ڕێک نا بۆ سەر سەرینەکەم و ئەوانە. ئیتر بەو دەنگە یەک ئاوازەی، دەستی بە قسەکردن کرد و بە دەمیشیەوە زیپکەکانی دەگوشین. هەزار پلارم دا بە تەنگەیدا و هەر نەمتوانی لە کۆڵ خۆمی بکەمەوە. ئیتر بەو دەنگە ناقۆڵا ناخۆشەیەوە هەر دەیڕێسا. باسی کچۆڵەیەکی دەکرد کە پار هاوینێ گانی لەگەڵدا کردووە. پێشتریش نزیکەی 100 جار ئەمەی بۆ باس کردبووم. هەر جارێکیش بە جۆرێکی جیاواز دەیگێڕایەوە. دەمێک دەیوت. لە ئۆتۆمبێلە بیوکەکەی ئامۆزاکەیدا بۆی پێوەناوە و دەمێک دەیگوت لە کەنار دەریا لە ژێر ڕاڕەوێکی تەختەییدا بۆی بردووە. بێگومان هەموو قسەکانیشی کلاوات بوون. ئەگەر لە هەموو ژیانمدا یەک کەسم بینیبێ سێکسی نەکردبێ، ئەوە ئاکلی بوو. گومانم هەیە تەنانەت هەر دەستیشی بەر کەسێ کەوتبێ. بەهەرحاڵ، ئیتر دەبوو بیدەم لە ڕووی و پێی بڵێم بڕوا، چونکە دەبوو بیر و هۆشم کۆ بکەمەوە و داڕشتنێک بۆ سترادلەیتەر بنووسم. دواجار ڕۆشت. بەڵام وەک هەمیشە بە قنگەقنگ. دوای ئەوەی تەشریفی برد، بیجامە و ڕۆبی حەمامەکەم لەبەر کردن و کڵاوی ڕاوەکەم کردەوە سەرم و نووسینی داڕشتنەکەم دەست پێ کرد. گرفتەکە ئەوە بوو نە ژوورێک، نە خانوویەک، نە هیچ شتێکم بە بیردا نەدەهات بەو جۆرە وەسف هەڵبگرێ کە سترادلەیتەر دەیویست. بەرحاڵ من زۆر خۆشم لە وەسفکردنی ژوور و خانوو نایەت. ئیتر ئەوە بوو دواجار لەبارەی دەستکێشی بەیسبۆڵەکەی ئالی برامەوە نووسیم. بابەتێک بوو وەسفی زۆری هەڵدەگرت. بەڕاستی وابوو. ئالی برام دەستکێشی دەستە چەپی هەبوو، چونکە چەپلەر بوو. ئەوەی لەو دەستکێشەدا وەسفی هەڵدەگرت ئەو شیعرانە بوون کە بە مەرەکەبی سەوز لەسەر پەنجە و گیرفان و ئەمدیو ئەودیوی دەستکێشەکە نووسیبوونی. بۆ ئەوەی ئەو کاتانەی لە یاریگە دەبێ و کەسی لێ نییە بۆ یاری شتێک هەبێ بیخوێنێتەوە. ئالی مردووە، تووشی شێرپەنجەی خوێن بوو، ئەو کات ئێمە لە مەین بووین، لە هەژدەی جوڵای 1946 دا مرد. ئەگەر بتناسیایە خۆشت دەویست. دوو ساڵ لە من منداڵتر بوو، بەڵام نزیکەی 50 جار لە من عاقڵتر بوو. زیرەکیەکەی بێوێنە بوو. مامۆستاکانی هەمیشە نامەیان بۆ دایکم دەنووسی، خۆشحاڵی خۆیان دەردەبڕی کە منداڵێکی وەک ئالی لە پۆلەکەیاندایە. ئەوەش مەرایی نەبوو، بەڵکو لە دڵیانەوە وایان دەگوت. ئالی نەک هەر زیرەکترین ئەندامی خێزانەکە، بەڵکو لە زۆر ڕووشەوە باشترینمان بوو. هەرگیز لە هیچ کەس دەهری نەدەبوو. بەو پێیەی ئەوانەی قژیان سوورە زۆر ئاسان کەللەیی دەبن، بەڵام ئالی هەرگیز وا نەبوو، هەرچەندە قژیشی زۆر سوور بوو. با بۆت باس بکەم سووریەکەی قژی لە کامانە بوو. من لە تەمەنی دە ساڵیەوە دەستم بە یاری گۆڵف کرد. جا بیرمە جارێکیان گۆڵفم دەکرد. هاوین بوو. ئەو کاتە هەر وا 12 ساڵێک دەبووم. گورزم بۆ تۆپەکە داهێنایەوە و ئەوانە. هەستێکم بوو کە ئەگەر لەپڕ ئاوڕ بدەمەوە ئاری دەبینم. بۆیە بە دڵنیایەکەوە ئاوڕم دایەوە بینیم ئاری لەسەر پاسکیلەکەی لەو دیوی پەرژینەکەوە بە چواردەوری یاریگەکەدا پەرژینەکە بوو دانیشتبوو. هەر لەوێ نزیکەی 150 یارد لە دوای منەوە دانیشتبوو. تەماشای دەکردم کە لە تۆپەکەم دەدا. ئەوە بوو قژە سوورەکەی ئالی. خوایە، منداڵێکی چەنە جوان بوو. هەندێ جار لەسەر مێزی نانخواردن شتێکی بە خەیاڵدا دەهات و هێندە بە قایمی پێدەکەنی، خەریک بوو لەسەر کورسیەکەی دەکەوتە خوارەوە. من تەنیا 13 ساڵ بووم کە دەروونشیکارییان بۆ کردم. ناهەقیان نەبوو، بەڕاستی ناهەقیان نەبوو، چونکە هەرچی پەنجەرەی گەراجەکەیە شکاندبووم. ئەو شەوەی ئەو مرد، لە گەراجەکەدا نووستم و لە بێتاقەتی خۆم هەموو پەنجەرە نەفرەتەکانم بە مستەکۆڵە شکاندن. تەنانەت هەوڵی شکاندنی هەموو جامەکانی ئۆتۆمبێلە ستەیشن واگۆنەکەشم دا، کە ئەو هاوینە هەمان بوو. بەڵام نەمتوانی، چونکە ئیتر دەستم شکابوو ئەوانە. شتێکی زۆر بێئەقڵانە بوو. پێی لێ دەنێم، بەڵام ئاگام لە خۆم نەبوو. نەمدەزانی چی دەکەم. ئاخر تۆ ئالیت نەدەناسی. دەستم تا ئێستاش جارجار دێشێ کە باران دەبارێ ئەوانە. چیتر ناشتوانم مشتێکی تاوە بگرمەوە. مەبەستم مشتێکی توندە. ئەوەی لێ دەرچێ هیچی ترم لەلا گرنگ نییە. یانی بەهەرحاڵ خۆ من نە نیازی ئەوەم هەیە ببمە نەشتەرکارێکی نەفرەتی و نە کەمانچەژەن و نە هیچ شتێ. ئێ ئیتر ئەوە بابەتی داڕشتنەکە بوو کە بۆ سترالەیتەرم نووسی. دەستکێشی بەیسبۆڵەکەی ئالی. لەگەڵ خۆمدا لە جانتای سەفەرەکەمدا هەڵم گرتبوو، ئیتر دەرم هێنا و شیعرانەم دەقاودەق نووسینەوە کە لەسەری نووسرابوون. تەنیا ئەوەندە بوو ناوی ئالی بگۆڕم بۆ ئەوەی وابزانن برای سترالەیتەرە نەک برای من. پێم خۆش نەبوو ئەوە بکەم، بەڵام بیرم بۆی شتێکی تر نەدەچوو وەسف هەڵبگرێ. جگە لەوەش خۆم حەزم دەکرد لەبارەی ئەو دەستکێشەوە بنووسم. بۆ نووسینی سەعات و نیوم پێچوو. چونکە دەبوو چاپنووسە شەق و شڕەکەی سترالەیتەر بەکار بهێنم و ئەویش لێم عاسی دەبوو. ئەوەی خۆمم بە قەرز دابوو بە کوڕێک لە هۆڵەکەی خوارەوە. پێم وابێ دەوروبەری سەعات دە و نیو بوو کە تەواوم کرد. بەڵام ماندوو نەبووبووم، ئیتر لە پەنجەرەکەوە کەمێک تەماشای دەرەوەم کرد. بەفرەکە خۆشی کردبۆوە. بەڵام تاوناتاوێ گوێت لێ دەبوو لە شوێنێکەوە سلفیان لە ئوتومبیلێک دەدا و نەدەکەوتە کار. هەروەها گوێشت لە ئاکلی دەبوو کە دەیپرخاند. ڕێک لە پەردە نەفرەتیەکەوە دەنگی دەهاتە هەمدیو. جیوبی هەبوو. لە کاتی خەوتندا نەیدەتوانی زۆر باش هەناسە بدا. جا چی نەبوو ئەو زەلامە تەقریبەن هەرچی گرفتە هەیبوو، جیوب، زیپکە، ددانی خراپ، بۆگەنی دەم، نینۆکی پیس، وا لێدەهات بەزەییت بەو خەڕەکە شکاوی کوڕی قەحپەیەدا بێتەوە. هەندێ شت سەختە لە یاد بمێنم، وا ئێستا بیر دەکەمەوە. کەی بوو کە سترالەیتەر لە ژوانەکەی هاتەوە؟ یانی تەواو بیرم نایەتەوە لەو کاتەدا چیم دەکرد کە لە ڕاڕاوەکەوە گوێم لە هەنگاوە نەفرەتیەکانی بوو. ڕەنگە لەو کاتەدا هەر لە پەنجەرەکەوە تەماشای دەرەوەم کردبێ. بەڵام سوێند دەخۆم بیرم نایەتەوە، لەبەر ئەوەی بێ ئەندازە نیگەران بووم. کاتێک زۆر نیگەرانی شتێکم ناتوانم یەک دەنک خۆمی لێ گێل بکەم. تەنانەت لەو کاتانەدا پێویستم بەوەیە بچم بۆ توالێت، بەڵام ناچم. لەوە نیگەرانترم کە بڕۆم. نامەوێ بە چوونم بۆ تەوالێت نیگەرانیەکەم بپچڕێنم. ئاخر ئەگەر تۆش سترارلەیتەرت بناسیایە نیگەران دەبووی. دووجار لە هەمان کات و شوێندا ژوانمان لەگەڵ کچاندا هەبووە. دەزانم باسی چی دەکەم. زۆر بێویژدان بوو. بەڕاستی وابوو. بەهەرحاڵ، زەوی ڕاڕەوەکە بە مشەما داپۆشرابوو. گوێم لە هەنگاوە نەفرەتیەکانی دەبوو کە ڕێک بەرەو ژوورەکە دەهات. تەنانەت بیرم نایەتەوە کە هاتە ژوورەوە من لە کوێدا دانیشتبووم. لای پەنجەرەکەوە؟ لەسەر کورسیەکەی خۆم؟ یان ئەوەی ئەو؟ سوێند دەخۆم نایەتە خەیاڵم. بەدەم بۆڵە بۆڵەوە لە سەختی سەرماکەی دەرەوە خۆی بە ژووردا کرد. ئینجا گوتی، ئەرێ ئەوە لە کوێن ئەو خەڵکە؟ ئەم ناوە دەڵێی مردووخانەیە. هەر تاقەتیشم نەبوو وەڵامی بدەمەوە. ئەگەر ئەو هێندە کەر و نەفرەتی بێ نەزانێ کە شەوی شەممەیە و هەموو یان لە دەرەوەن یان نووستوون، یانیش بۆ پشووی کۆتایی هەفتە ڕۆشتوونەتەوە بۆ ماڵەوە، من بۆ بە عەزرەتەوە بم وەڵامی بدەمەوە؟ دەستی کرد بە داکەندنی جلەکانی. یەک وشەی نەفرەتی لەبارەی جەینەوە لەدەم نەهاتە دەرەوە. منیش هیچم نەگوت. بەس تەماشایم دەکرد. ئەویش هەر ئەوەندە سوپاسی کردم کە ڕێمدا چاکەتەکەم لەبەر بکا و ئینجا کردی بە عەلاگەکەیەوە و خستیەوە دۆڵابەکەوە. بەدەم کردنەوەی بۆینباخەکەیەوە لێی پرسیم، داڕشتنە نەفرەتیەکەم بۆ نووسیوە؟ پێم گوت وا لەسەر تەختەخەوە نەفرەتیەکەیەتی. بەدەم کردنەوەی قۆپچەکانی کراسەکەیەوە چووە لای تەختەخەوەکە و خوێندیەوە. هەر بە پێوە و بە دەموچاوێکی گەلەورانەوە داڕشتنەکەی خوێندەوە و دەستیشی بەسەر سنگ و سکە ڕووتەکەیدا دەهێنا. هەمیشە دەستی بەسەر سکی یان سنگی خۆیدا دەهێنا. زۆر شێت و شەیدای خۆی بوو. لەپڕ گوتی. هۆڵدن، بۆ خاتری خوا، ئەمە لەبارەی دەستکێشی بەیسبۆڵی نەفرەتییەوەیە. زۆر بە ساردییەوە گوتم، ئێ، جا چی؟ یانی چی جا چی؟ پێم گوتی دەبێ لەبارەی ژوورێک یان خانوویەک یان شتێکی نەفرەتییەوە بێ. تۆ گوتت دەبێ شتێک بێ وەسف هەڵبگرێ، ئیتر چ جیاوازییەکی هەیە گەر لەبارەی دەستکێشێکی بەیسبۆڵەوە بێ؟ زۆر تووڕە بووبوو، چەقۆت لێ بدایە خوێنی لێ نەدەهات، گوتی. نەفرەت! تۆ هەمیشە تا ڕادەی بێمانەی هەموو شتێ بە لینگە و قووچی دەکەی. تەماشای کردم و گوتی. سەیر نییە کە لێرە دەتکەنە دەرەوە، تاقە شتێکی نەفرەتی نییە تۆ بەو شێوازە بیکەی کە دەبێ بیکەی. بەڕاستمە، تاقە شتێکی نەفرەتی نییە. گوتم، باشە، کەواتە بمدەرەوە. چووم لە دەستە نەفرەتەکەیم ستاند و پارچە پارچەم کرد. گوتی، ئەوە بۆ وات کرد؟ هەر وەڵامیشم نەدایەوە. پارچەکانم فڕێدانە سەر تڵە زبڵەکەوە. پاشان لەسەر تەختە خەوەکەم پاڵکەوتم. هیچ کاممان بۆ ماوەیەکی درێژ هیچمان نەگوت. هەموو جلەکانی داکەندن و بەس دەرپێ کورتەکەی لەبەردا مابوو. منیش لەسەر سیسەمەکەم پاڵکەوتم و جگەرەیەکم داگیرساند. جگەرەکێشان لە بەشە ناوخۆیەکان قەدەغە بوو، بەڵام شەودرەنگان کاتێ هەموو دەنووستن یان لە دەرەوە دەبوون و کەس بۆنی دووکەڵەکەی بۆ نەدەچوو، دەتوانی جگەرە بکێشی. جگە لەوەش من بۆ بێزارکردنی سترالەیتەر دامگیرساند. یاسا شکاندن شێتی دەکرد. خۆی هەرگیز لە بەشی ناوخۆیی جگەرەی نەدەکێشا، بەس من گوێم نەدەدایە. تا ئەو کاتەش تاقە وشەیەکی لەبارەی جەینەوە نەدرکاند. لەسەر لێواری تەختەخەوەکەی دانیشتبوو. نینۆکە نەفرەتەکانی قاچی دەبڕین. دواجار من گوتم. زۆر درەنگ هاتیتەوە، ئەگەر جەین مۆڵەتەکەی تا 9:30 بووبێ، کەواتە تۆ ئەویشت درەنگ خست. گوتی، دوو دەقەیەک دواکەوت. ئاخر چ جەهەنەمییەک هەیە لە شەوی شەممەدا مۆڵەتی تەنیا 9:30 وەربگرێ؟ خوایە ڕقم لێی دەبووەوە. گوتم، چوون بۆ نیویۆرک؟ شێتی تۆ؟ بە چی بگەینە نیویۆرک کە ئەو مۆڵەتەکەی تا 9:30 بێ؟ ئەوە سەختە. تەماشای کردم و گوتی، گوێ بگرە، کە هەر دەتەوێ جگەرە بکێشی بۆ ناچی لە تەوالێتەکە بیکێشی؟ ڕەنگە تۆ لێرە بڕۆی، بەڵام من دەبێ بێرەوە بنووسێم تا خوێندن تەواو دەکەم. گوێی خۆم کەڕ کرد و وەکوو شێر لە جگەرە کێشانی خۆم بەردەوام بووم. ئەوەندە نەبێ، کەوتمە سەر تەنیشت و تەماشای ئەوم دەکرد. نینۆکەکانی قاچی دەبڕین. چ قوتابخانەیەک بوو. هەمیشە بە دیار کەسێکەوە دادەنیشتی یان نینۆکە نەفرەتەکانی قاچی دەبڕین یان زیپکەکانی دەتەقاندن یانی شتێ لەو بابەتە. لێم پرسی، سڵاوی منت پێ گەیاند؟ ئا، زۆر باش گەیاندبووی ئەو ناجنسە. گوتم، گوتی چی؟ لێت پرسی کە تا ئێستاش پاشەکانی لە ڕیزی دواوە هەڵدەگرێ یان نا؟ نەخێر لێم نەپرسی. بۆ خاتری مەسیح، لە تۆ وایە ئێمە بەو شەوە چیمان کردبێ؟ دۆمینا؟ تەنانەت وەڵامیشم نەدایەوە. خوایە چەند ڕقم لێی دەبووە. پاش کەمێک لێم پرسی، ئەی ئەگەر نەچوون بۆ نیویۆرک، بۆ کوێ چوون؟ دەنگم بەناو ژوورەکەدا دەلەرییەوە و پێم ڕانەدەگیرا. کوڕە، سەیر شپرزە بووبووم. هەستێکم هەبوو، شتێکی سەیر ڕووی دابێ. نینۆکە نەفرەتەکانی بڕین و ئینجا حەزی لە یاری و دەستبازی بوو. لە جێیەکەی خۆی هەستا. بە دەرپێ کورتە نەفرەتەکەیەوە و ئەوانە هاتە سەر تەختەخەوەکەی من و خۆی کێشا بەسەرمدا و بە مستەکۆڵە کەوتە شان و ملم. گوتم، وازم لێ بێنە. ئەگەر نەچوون بۆ نیویۆرک ئەی بۆ کوێ چوون؟ هیچ کوێ. هەر لە سەیارە نەفرەتەکەدا دانیشتین. مستەکۆڵەیەکی کەرانەی تریشی بە شانمدا کێشا. گوتم، بەسیکە، سەیارەی کێ؟ سەیارەکەی ئێد بانکی. ئێد بانکی لە پێنسی ڕاهێنەری یاری باسکە بوو، وەکو یەک لە ئاژەڵە ماڵییەکانی نازی سترالەیتەری دەکێشا، چونکە یاریزانی ناوەڕاستی تیپەکە بوو. کەی ئۆتۆمبیلەکەی بویستایە ئێد بانکی دەیدایە. قوتابی بۆی نەبوو ئۆتۆمبیل لە مامۆستایانی قوتابخانە قەرز بکا، بەڵام هەموو وەرزشوانە زۆڵەکان پشتی یەکیان دەگرت. لە هەر قوتابخانەیەک خوێندوومە هەر وا بووە، هەموو وەرزشوانە زۆڵەکان پشتی یەک دەگرن. سترالەیتەر فڵچەی ددانەکەی بەدەستەوە بوو، خستیە دەمیەوە و ئیتر هەر بۆکسی لێدا دەهێنامەوە بەبێ ئەوەی لێم بدا. گوتم، چیت کرد؟ لە سەیارەکەی ئێدبانکیدا خۆت دا بەسەریدا؟ دەنگم خراپ دەلەرزی. ئەوە شتە تۆ دەیڵێی؟ دەتەوێ دەمت بە سابوون بۆ بشۆم؟ کردت؟ ئەوە نهێنی پیشەوەرییە هاوڕێ. دوای ئەوەم زۆر باش بیر ناکەوێتەوە. ئەوەندە دەزانم لەسەر جێیەکەم هەستام و وام پیشان دا دەچم بۆ تەوالێت یان شوێنێ. ئینجا هەوڵم دا بە هەموو هێزی خۆم بۆکزێکی تێ سرەوێنم. ڕێک فڵچەی ددانە نەفرەتەکە بچەقێنم بە قوڕگیدا تا قوڕگە نەفرەتەکەی هەڵدەدڕێ. حەیف، نەمپێکا. مستەکۆڵەکەم بەر لایەکی سەری کەوت. لەوانەیە کەمێک ئازاری هەبووبێ، بەڵام بەو ڕادەیە نا کە من دەمویست. ڕەنگە ئازاری زۆرتر بدایە، بەڵام من بە دەستی ڕاست لێمدا و بەو دەستەش بە هەموو ئەو بریندارییەوە کە بۆم باس کردن، ناتوانم مستم باش توند بکەم. بەرحاڵ، هەر ئەوەندە وەختێکم زانی لەسەر زەویە نەفرەتەکە کەوتووم و ئەو لەسەر سنگم دانیشتبوو. دەموچاوی سوور هەڵگەڕابوو. ئەژنۆ نەفرەتەکانی نابوونە سەر سنگم. ئینجا بەقەدەر تەنێ قورس بوو. مەچەکەکانیشمی گرتبوون. ئیتر نەمدەتوانی بۆکس بهاوم. ئەگینا دەمکوشت. چیتە ئەوە؟ بۆ وا دەکەی؟ هەر وای دەگوت و دەموچاوە گەلۆرەکەی سوورتر و سوورتر دەبووەوە. پێم گوت، ئەژنۆ پیسەکانت لادە لەسەر سنگم. بە دەم گریانەوە گوتم، وازم لێ بێنە زۆڵی پیس. بەڵام وازی لێ نەدەهێنام. دە سەعاتێ هەروا مەچەکمی گرتبوو. منیش هەر پێم دەگوت کوڕی قەحبە و ئەوانە. تەواوی ئەو شتانەم بیر ناکەوێتەوە کە پێم دەگوت. بەڵام پێم گوت، وا دەزانی دەتوانی بە کەیفی خۆت لەگەڵ هەموو کەس ڕابوێری؟ تەنانەت بۆت گرنگ نییە کچەکە هەموو پاشاکان لە ڕیزی دواوە دابنێ یان نا؟ چونکە تۆ نەفرەتییەکی کەر و بێدەنگی. ڕقی هەڵدەسا کە پێی بڵێی دەبەنگ. هەموو دەبەنگەکان وان، پێیان ناخۆشە پێیان بڵێی دەبەنگ. بەو دەموچاوە زلە سوورە گەلۆرانەیەوە گوتی، هۆڵدن، دەمت داخە ئێستا، تەواو دەمت داخە ئیتر. تۆ ناتوانی، تۆ تەنانەت ناشزانی ناوی جەینە یان جین، دەبەنگی مەلعوون. گوتی، دە دەمت داخە هۆڵدن، نەفرەتت لێ بێ، ئەوە پێت دەڵێم، دەمت دانەخەی شەقەت لێ هەڵدەستێنم. چاکم تووڕە کردبوو. ئەژنۆ پیسە بۆگەنە دەبەنگەکانت لادە لەسەر سنگم. ئەگەر لێت گەڕێم هەستی دەمت دادەخەی؟ هەر وەڵامیشم نەدایەوە. دووبارە گوتیەوە، هۆڵدن، ئەگەر لێت گەڕێم ئیتر دەمت دادەخەی؟ ئا. ئەو هەستا لەسەرم و منیش هەستام. سنگم بە هۆی ئەژنۆ پیسەکانیەوە زۆر ئازاری دەهات. پێم گوت، هەی دەبەنگی کەری پیسی کوڕی قەحپە. ئیتر ئەوە تەواو شێتی کرد. پەنجە زلە خوار و خێچەکەی لێ ڕاوەشاندم. هۆڵدن! نەفرەت! بۆ دوایەمین جار ئاگادارت دەکەمەوە گەر دەمت داناخەی. بۆچی دەبێ دەمم دابخەم؟ لە ڕاستیدا هاوارم دەکرد بەسەریدا. ڕێک ئەوەیە گرفتی دەبەنگەکان، هەرگیز ناتانەوێ گفتوگۆ لەسەر هیچ شتێ بکەن، هەر بەوەدا دەتوانی دەبەنگەکان بناسیتەوە کە هەرگیز نایانەوێ گفتوگۆ لەسەر شتێ بکەن کە زی ئینجا ئیتر خراپ لێیدا. ئەوەندەم زانی دیسان لەسەر زەویە نەفرەتێکە کەوتووم. بیرم نییە بە لێدانەکەی ئەو بێهۆش بووم یان نا، بەڵام پێم وانییە. ئاخر تا ڕادەیەک سەختە بە لێدان کەسێک ببورێنیتەوە. لە فیلمدا نەبێ، بەڵام خوێنی لووتم بەو ناوەدا بەر بووبوو. کە سەرم بەرز کردەوە، سترالەیتەر ڕێک لەسەر سەرم وەستابوو. قوتووی ئارایشتە نەفرەتیەکەی لە بن هەنگڵی نابوو. گوتی، ئاخر کە پێت دەڵێم دەمت داخە بۆچی بە قسەم ناکەی؟ بە دەنگیدا دیار بوو زۆر شپرزەیە. ڕەنگە لەوە ترسابێ کە کەوتووم بە عەرزدا کاسەی سەرم قرنجابێ، بەڵام بەداخەوە کە وا نەبوو. گوتی، تۆ پێت کردم نەفرەتی. کوڕە چۆن ترسابوو. تەنانەت تاقەتم نەبوو هەستمە سەر پێ. ماوەیەک لەوێدا تەخت لەسەر عەرزەکە پاڵ کەوتم و هەر پێم دەگوت کوڕی قەحپەی دەبەنگ. لە ڕاستیدا تەواو شێتگیر بووبووم و بە دەنگی بەرز دەگریام. سترادلەیتەر گوتی، گوێ بگرە، بڕۆ دەموچاوت بشۆ. گوێت لێمە؟ پێم گوت تۆ بڕۆ دەموچاوە دەبەنگەکەت بشۆ. دەزانم قسەیەکی زۆر منداڵانە بوو، بەڵام ئیتر کەر بووبووم. پێشم گوت کە چووی بۆ تەوالێتەکە لە لای مسس شمیت لا بدە و خۆت بدە بەسەریدا. مسس شمیت ژنی دەرکەوانەکە بوو، تەمەنی 65 ساڵ دەبوو. هەر لەوێدا، لەسەر عەرزەکە دانیشتم تا ئەو کاتەی گوێم لێ بوو سترالەیتەر دەرکەی داخست و بە داڵانەکەدا ڕۆشتە خوارەوە و چوو بۆ تەوالێتەکە. ئینجا هەستام. کڵاوە نەفرەتەکەم لە هیچ شوێنێ بۆ نەدەدۆزرایەوە. دواجار لە ژێر تەختەخەوەکەدا دۆزیمەوە. هەر بەو جۆرەی حەزم لێی بوو، پاشەوپێش کردمە سەرم. ئینجا چووم لە ئاوێنەکەدا تەماشایەکی دەموچاوە گێژەکەمم کرد. لە هەموو ژیانتدا هێندەت خوێنی ڕژاو نەبینیوە. هەموو دەم و چەنەم خوێن بوو. تەنانەت بیجامە و ڕۆبەکەشم. ئەوەش هەم ترساندمی و هەم دڵی بردم. ئاخر ئەو هەموو خوێنە دیمەنی کەسێکی شەڕانی پێدا بوو. منیش لە ژیانمدا دوو جار شەڕم کردووە و هەردووکیشیانم دۆڕاندوون. من ئەو قارەمانە نیم، ئەگەر ڕاستت بوێ، من کەسێکی لاشەڕم. وام هەست کرد ئاکری گوێی لە تەواوی هەرا و فەرتەنەکەمان بووبێ و نەنووستبێ. ئیتر لە پەردەی حەمامەکەوە چوومە ژوورەکەی. هەر بۆ ئەوەی بزانم خەریکی چییە. بە دەگمەن چووبێتمە ژوورەکەی. لەبەر پیس و چەپەڵی هەمیشە بۆگەنێکی سەیری لێ دەهات. لە ژوورەکەی ئێمەوە ڕووناکییەکی کەم بە پەردەی گەرماوەکەدا هاتبووە ژوورەوە و ئەوانە. ئیتر چاوم لێی بوو کە لە جێیەکەیدا پاڵ کەوتبوو. چاوی زیتەی دەهات. گوتم، ئاکلی، بەخەبەری؟ ئا. زۆر تاریک بوو. عەرزەکەم نەدەبینی. پێم لە پێڵاوی کەسێک هەڵکەوت و خەریک بوو بەسەردا بکەوم. ئاکلی کەمێک لە جێیەکەی هەستا و خۆی سەر تەنیشت خست. دنیایەک شتی سپی و زیپکەکانی لە دەموچاویدا بوو. لە تاریکاییەکەدا لە خێو دەچوو. گوتم، ئێ، ئەوە چی دەکەی؟ یانی چی چی دەکەم؟ بەر لەوەی ئێوە ئەو هەرا و هوریایە بنێنەوە دەمویست بنوم. ئەوە ئەو شەڕە لەسەر چی بوو؟ کوا گڵۆپەکە؟ دەستم بە دیوارەکەدا دەگێڕا و نەمدەتوانی بیدۆزمەوە. گڵۆپت بۆ چییە؟ ڕێک لە پەنا دەستتدایە. دواجار سویچی کارەباکەم دۆزیەوە و دامگیرساند. ئاکلی دەستی هەڵبڕی تا بەری ڕووناکایەکە بگرێ و لە چاوی نەدا. گوتی، عیسا، ئەوە چیت بەسەر هاتووە؟ مەبەستی ئەو هەموو خوێنە بوو کە بە دەموچاومەوە بوو. گوتم، لەگەڵ ستراللیتەردا دەمەقاڵەیەکی نەفرەتیمان بوو. ئیتر لەسەر عەرزەکە دانیشتم. ژوورەکەیان قەت کورسی تێدا نەبوو. نازانم چییان لە کورسییەکانیان دەکرد. گوتم، گوێ بگرە، تاقەتت هەیە دەستێک کەناستا بکەین؟ شێت و شەیدای کەناستا بوو. بۆ خاتری مەسیح تۆ هێشتا خوێنت لێ دەڕوا. باشتر وایە شتێ بنێیتە سەری. خۆی دەوەستێ، گوێ بگرە، دەتەوێ تۆزێک کەناستا بکەین یان نا؟ بۆ خاتری مەسیح کەناستای چی؟ تۆ دەزانی ئێستا سەعات چەندە؟ درەنگ نییە، هەروە نزیکی 11 11 و نیو دەبێ. ئاکلی گوتی، هەر ئەوەندە دەبێ، گوێ بگرە، بیکە بە خاتری خوا، دەبێ سبەی هەستم و بچمە کڵێسە بۆ نوێژی بەیانی. ئێوەش خەریکی شەڕ و هات و هاوارن لە نیوەی. باشە شەڕەکە لەسەر چی بوو؟ پێم گوت، ئاکلی، چیرۆکێکی درێژە، نامەوێ بێتاقەت بکەم. من بۆ تۆمە. هەرگیز ژیانی تایبەتیم لەگەڵیدا باس نەدەکرد، ئەسڵەن زۆر لە ستراللیتەر کەرتر بوو. ئەو لە چاویدا بلیمەت بوو. گوتم، ئەرێ ئاساییە ئەمشەو لە جێیەکەی ئێلیدا بنووم؟ خۆ تا سبەی شەو ناگەڕێتەوە، وانییە؟ ئیلی نزیکەی هەموو کۆتایی هەفتەیەکی لەعنەتی دەڕۆیشتەوە بۆ ماڵەوە. باش دەمزانی کە ناگەڕێتەوە. ئاکلی گوتی، من نازانم کەی دێتەوە. کوڕە چۆن پەستی کردم. یانی چی نازانی کەی دێتەوە؟ هیچ کات بەر لە شەوی یەکشەمە نایەتەوە، وانییە؟ با، بەڵام ئاخر بیکە بە خاتری مەسیح ناتوانم هەر کەسێ هات بڵێم کەی ئارەزووت کرد دەتوانی لە جێ نەفرەتێکەی ئەودا بنووی. ئەوە کوشتمی. لەسەر عەرزەکە دانیشتبووم، دەستم درێژ کرد و دام بە شانە نەفرەتێکەیدا. گوتم، تۆ شازادەی یا کلێ بچکۆل، ئەوە دەزانی؟ نا، بەڕاستمە ناتوانم هەروا بە کەسێ بڵێم دەتوانی بنووی لە، تۆ شازادەیەکی ڕاستەقینەی، خوێنەواری و پیاوی ناو پیاوانی بچکۆل. بەڕاستیش وا بوو. بەو بۆنەیەوە جگەرەیەکت پێیە؟ بڵێ نا، ئەگینا بەلادا دێم و دەمرم. نا، لە ڕاستیدا پێم نییە. دە لەسەر چی شەڕتان بوو؟ وەڵامم نەدایەوە. هەستام چوومە لای پەنجەرەکەوە و تەماشای دەرەوەم کرد. لەپڕ زۆر هەستم بە تەنیایی کرد. خۆزگەم دەخواست بمرمایە. ئاکلی بۆ پازدەهەمین جار کە مایەی بێزاری بوو گوتی، ئێستا شەڕەکەتان لەسەر چی بوو؟ گوتم، لەسەر تۆ بوو. توو مەسیح، لەسەر من؟ ئا، پارێزگاریم لە شەرەفە لەعنەتەکەی تۆ دەکرد. سترالێتەر دەیگوت ئاکلی کەسێکی بەدخوڵقە، منیش نەمدەتوانی ئەوەی لە قبوڵ بکەم. ئەوە دڵی خۆش کرد. وای گوت، مەیکە بە گاڵتە، وای گوت؟ پێم گوت، نا، گاڵتەم کرد. پاشان چووم لەسەر تەختە خەوەکەی ئیلی پاڵکەوتم. کوڕە، هەستم بە چ داڕزان و تەنیایەکی نەفرەتی دەکرد. گوتم، ژوورەکە بۆگەنی دێ، بۆنی گۆرەویەکانە دەگاتە لای من، ئەوە قەت نایان نێری بۆ شتن؟ ئاکلی گوتی، ئەگەر پێت خۆش نیە دەتوانی بڕۆی. قسەشی خۆشە. ئینجا گوتی، چۆنە گڵۆپە نەفرەتێکەش بکوژێنیتەوە؟ من هەر لەسەر جێخەوەکەی ئیلی پاڵ کەوتبووم و گڵۆپەکەم نەکوژاندەوە. بیرم لە جەین دەکردەوە و ئەوانە. هەر کە بیرم لێ دەکردەوە لەگەڵ سترالەیتەردا بووە و ئوتومبیلەکەی ئیندبانکی قونزلیان لە شوێنێک ڕاگرتووە دەهری دەبووم. هەر جارە بیرم لەوە دەکردەوە حەزم دەکرد لە پەنجەرەکەوە خۆم فڕێ بدەمە خوارەوە. کێشە ئەوەیە تۆ سترالەیتەر ناناسی. من دەمناسی. زۆربەی ئەوانەی پێنسی کە باسیان لەوە دەکرد پەیوەندی سێکسیان لەگەڵ کچاندا هەیە درۆیان دەکرد. وەک ئاکلی بۆ نموونە. بەڵام سترالەیتەر هەر بەڕاستی سێکسی دەکرد. من خۆم ئاشنایەتیم لەگەڵ دوان لەو کچانەدا هەبوو کە لەگەڵیدا ڕایان بواردبوو. ئەوە ڕاستیەکەیەتی. گوتم، چیرۆکی ژیانە دڵفڕێنەرەکەتم بۆ بگێڕەوە ئاکلیە بچکۆل. ئەی چۆنە گڵۆپەکە بکوژێنیتەوە؟ دەبێ بۆ نوێژی بەیانی بچم بۆ کڵێسا. هەستام و کوژانمەوە. ئەگەر دڵی بەوە خۆش بێ بۆ نا؟ دیسان لەسەر تەختە خەوەکەی ئیلی پاڵ کەوتمەوە. ئاکلی گوتی، چی دەکەی؟ لە جێیەکەی ئیلیدا دەنووی؟ چەند خانەخوێیەکی نەجیب بوو. لەوانەیە لەوانەش نییە. تۆ نیگەرانی ئەوە مەبە. من نیگەرانی ئەوە نیم، بەس ئەوەندەیە پێم ناخۆشە ئیلی لەپڕ بێتەوە کەسێک ببینێ لە. ئارام بە، بەنیاز نیم لێرە بنووم، نامەوێ ببمە سوودخۆری میواندارییەکەت. ئیتر هەر دوو دەقە دوای ئەوە وەکوو شێت دەیپرخاند. بەڵام من هەر بە تاریکی لە جێیەکەی ئیلیدا پاڵ کەوتبووم و هەوڵی ئەوەم بوو بیر لە جەین و سترالەیتەر نەکەمەوە لە ئوتومبیلە نەفرەتەکەی ئید بانکیدا. بەڵام مەحاڵ بوو. گرفتەکە ئەوە بوو تەکنیکەکانی سترالەیتەرم دەزانین. ئەوەش حاڵی خراپتر دەکردم. جارێک پێکەوە لە هەمان کاتدا لە ئوتومبیلەکەی ئید بانکیدا ژوانمان گرتبوو. سترالەیتەر لە پشتەوە لەگەڵ هاوژوانەکەیدا، منیش لەگەڵ هاوژوانەکەمدا لە پێشەوە بووین. عەجیب تەکنیکێکی هەبوو ئەو کوڕە، بە دەنگێکی هێمن و بێ ڕیا بەفر ئاسا کچەی ئەوق کردبوو، وەک ئەوەی جگە لەوەی کە زۆر قۆزە زۆریش کوڕی باش بێ. کە گوێم لێ دەبوو ڕشانەوەم دەهات، کچە هەر دەیگوت نا، تکایە، تکایە، نا، تکایە. بەڵام سترالەیتەر بەو دەنگە بێ ڕیا ئەبراهام لینکۆڵنییەوە وەک بەفر بەسەریدا دەباری. دواجاریش لە پڕ بێدەنگیەکی قورس دواوەی ئۆتۆمبیلەکەی گرتەوە. مای شەرمەزاری بوو. پێم وانیە ئەو شەوە سێکسی لەگەڵ ئەو کچەدا کردبێ، بەڵام زۆر نزیک بوو. هەر یەک تۆزی مابوو. لەو کاتەدا کە لەوێ پاڵ کەوتبووم و هەوڵم دەدا بیر نەکەمەوە، گوێم لێ بوو سترالەیتەر لە تەوالێت هاتەوە و چووە ژوورەوە. کەلوپەلی ئارایشتەکەی دانا و پەنجەرەکەی کردەوە. یەکێ بوو لەوانەی کوشتەی هەوای تازەن. ئینجا کەمێک دواتر گڵۆپەکەی کوژاندەوە و هەر چاوێکیشی بۆ من نەگێڕا. تەنانەت دەرەوەش دڵی دەگرت. چیتر گوێت لە دەنگی ئوتۆمبیلێکیش نەدەبوو. تا خوا حەز بکا هەستم بە تەنیایی و ڕزیوی دەکرد. تا ئەو ڕادەی حەزم دەکرد ئاکلی لە خەو هەستێنم. بۆ ئەوەی سترالەیتەر لە پەردەی گەرماوەکەوە گوێی لێم نەبێ، بە چرپەوە گوتم، هێی، ئاکلی! بەڵام ئاکلی گوێی لێم نەبوو. هێی، ئاکلی! هەر گوێی لێم نەبوو، وەکوو بەرد بەبێ جووڵە خەوی لێ کەوتبوو. هێی، ئاکلی! ئەمەیانی گوێ لێ بوو، گوتی، ئەرێ چیتە تۆ، بۆ خاتری خوا نووستبووم. لێم پرسی، ڕۆتینی چوونە دێر چۆنە؟ دەبێ کاسۆلیک بی و ئەوانە؟ ئەو بیرۆکەیەم لە خەیاڵمدا دەهێنا و دەبرد. بە دڵنیایەوە دەبێ کاسۆلیک بی ناڕەسەن. بۆ ئەمە منت هەستان تا ئەو پرسیارە کەرانەیە؟ ئاه، بخەوەرەوە، بەهەرحاڵ ناچم، بەم ناوچەوانەوە من هەمە ڕەنگە دێرێکم بە نسیبێ کە هەموو ڕاهیبەکانی لە بەدڕەوشتەکان بن، لەوانەی بێ ئەقڵیشن و زۆڵیشن، یان هەر زۆڵن و تەواو. کە وام گوت، ئاکری لە جێیەکەیدا قیت بۆوە، گوتی، گوێ بگرە، کێشەم نییە هەرچی بە خۆم بڵێی، بەڵام ئەگەر دینە نەفرەتیەکەم بکەیتە بابەتی قەشمەری پێکردن، بە حەقی پێغەمبەر، ئارام بە، کەس قەشمەری بە دینە نەفرەتیەکەت نەکردووە. لەسەر تەختەخەوەکەی ئیلی هەستام بڕۆمە دەرەوە. نەمدەویست چیتر لەو ئەتمۆسفێرە ناخۆشەدا بمێنمەوە، بەڵام هەڵوەستام و دەستی ئاکلیم گرت و تەوقەیەکی قایمی ساختەچییانەم لەگەڵیدا کرد. دەستی کێشایە دواوە و گوتی، ئەمە چییە؟ گوتم، هیچ، تەنیا ئەوەندەیە دەمەوێت سوپاست بکەم کە شازادەیەکی ئەوەندە مەلعوونی. بە دەنگێکی هێمنەوە گوتم، تۆ مرۆڤێکی باڵای ئاکلێ بچکۆل، ئەوە دەزانی؟ تۆ زۆر خۆت بە زیرەک و دانا دەزانی. ڕۆژێک کەسێک زرمە لە. گوێم لێ نەگرت. دەرکە نەفرەتێکەم داخست و چوومە دەرەوە. ڕاڕەوەکە کەسی لێ نەبوو. تێکڕا، ئیتر یان نووستبوون یان لە دەرەوە بوون، یانیش بۆ پشووی کۆتایی هەفتە ڕۆیشتبوونە ماڵەوە. زۆر بێدەنگ و غەمگین بوو. کارتۆنێکی بەتاڵی دەرمانی ددان لە مارکەی کۆلیانز لەبەر دەرگاکەی لەیهی و هافماندا بوو. بەدەم ڕۆیشتنەوە بە سۆڵە خورییەکانی پێمەوە بە نووکەشەق تا لای پلیکانەکان بردم. بەنیاز بووم بچمە خوارەوە و سەرێک لە ماڵ برۆ سەرد بدەم. بزانم چی دەکا. بەڵام لەپڕ پەشیمان بوومەوە. لەپڕ بڕیارم دا هەر ڕێک ئەو شەوە بڕۆم و پێنسی بەجێ بهێڵم. یانی چاوەڕێ نەکەم تا چوارشەممە. نەمدەویست چیتر لەو ناوە بمێنمەوە. زۆر دڵتەنگ و تەنیا بووم. بۆیە بڕیارم دا لە نیویۆرک ژوورێک لە هوتێلێک بگرم. هوتێلی زۆر گران و ئەوانە. تا چوارشەممە بە هێمنی بیبەمە سەر. پاشان دوای ئەوەی پشوو دەدەم و باشتر دەبم، ڕۆژی چوارشەممە بگەڕێمەوە بۆ ماڵەوە. وام لێکدایەوە، ڕەنگە دایک و باوکم تا سێشەممە یان چوارشەممە نامەکەی سمەریان لەبارەی دەرکردنمەوە پێنەگا. بۆیە نەمدەویست بڕۆمەوە بۆ ماڵەوە تا نامەکەیان پێنەگا و بە باشی هەرسی نەکەن. نەمدەویست لەو کاتەدا کە نامەکەیان پێدەگا لەوێ بم، چونکە سەرەتا کاردانەوەی دایکم زۆر هیستریانە دەبێ، بەڵام پاش ئەوەی شتەکە بە باشی هەرس دەکا ئیتر یەجگار وا خراپ نابێ. جگە لەوەش پێویستم بە پشوویەکی بچکۆلە هەبوو. دەمارم لێکیان دابوو. بەڕاستی لێکیان دابوو. بەهەرحاڵ ئەوە بوو کە بڕیارم لێدا، ئیتر گەڕامەوە ژوورەکە و گڵۆپەکەم داگیرسان تا جانتەکانم بپێچمەوە. پێشتریش زۆر لە شتەکانم پێچابوونەوە. سترالەیتەری خۆمان هەر هەڵیش نەستا لە خەو. جگەرەیەکم داگیرساند و خۆم گۆڕی و پاشانیش دوو جانتای گلاستۆنم هەبوون، پێچامنەوە. تەنیا دوو دەقەیەکم پێچوو. من پێچەرەوەیەکی زۆر گرژوگۆڵم. شتێک لە پێچانەوەکاندا کەمێک دڵتەنگی کردم. دەبوو ئەو ئایسکەیتە تازە و بەکارنەهاتووانەم بپێچمەوە کە تەنیا دوو ڕۆژ بوو دایکم بۆی ناردبووم. ئەوە غەمگینی کردم. لەبەر چاوم بوو کە دایکم چۆن دەچێ بۆ سپاڵدینگس و ملیۆنێک پرسیار لە فرۆشیارەکە دەکا و کابرا بەدەستیەوە حۆل دەبێ تا دەیانکڕێ. کەچی منیش لێرەوە جارێکی تر لە قوتابخانە دەردەکرێم. زۆر بەوە دڵتەنگ بووم. هەرچەندە جۆرە سکەیتێکی هەڵەی بۆ کڕیبووم. من سکەیتی پێشبڕکێم دەویست، ئەو سکەیتی هۆکی بۆ کڕیبووم. بەڵام بەهەرحاڵ دڵی تەنگ کردم. نزیکەی هەموو کاتێ کەسێ دیارییەکم دەداتێ، دواجار دەبێتە مایەی دڵتەنگی بۆم. پاش ئەوەی تەواو لە خۆ کۆکردنەوە بوومەوە، پارەکەمم ژمارد. بە تەواوی یادم نایەتەوە چەندم پێ بوو، بەڵام باخەڵم پڕ بوو. نزیکەی هەفتەیەک بەر لەوە نەنکم سەفتەیەک پارەی بۆ ناردبووم. ئەم نەنکەم زۆر دەست بڵاوە، خڵەفاوە، تەمەنی جەهەننەمی هەیە و هەمیشە نزیکەی چوار جار لە ساڵێکدا بە بۆنەی یادی لەدایکبوونمەوە پارەم بۆ دەنێرێ. هەرچەندە پارەم زۆر پێ بوو، بەڵام گوتم هەمیشە ئەگەری ئەوەی هەیە چەند دۆلارێک زیاترم پێویست بێ. چوزانی چی ڕوو دەدا. ئیتر چوومە خوارەوە فریدریک وەدرەفم لە خەو هەستاند، ئەوەی ئامێری چاپنووسەکەم بە قەرز پێدابوو. کوڕێکی زۆر دەوڵەمەند بوو. لێم پرسی چەندی پێ دەدا. گوتی نازانم زۆر ئارەزووی کڕینەوەی ناکەم. بەهەرحاڵ ئاخر و ئۆخری بە 20 دۆلار لێی هەڵگرتمەوە. هەرچەندە خۆی نزیکەی 90 دۆلار کەوتبوو. لەوە پەست بووبوو کە لە خەوم هەستاندبوو. ئەو کاتەی هەموو جانتا و شتەکانم هێنابوونە خوارەوە و تەواو ئامادە بووم بڕۆم، تاوێک لە پاڵ پلیکانەکاندا وەستام و بۆ دواهەمین جار تەماشای ڕاڕەوە لەعنەتییەکەم کرد. کەمێک گریام، نازانم بۆچی. کڵاوی ڕاوەکەم کردە سەرم و پێشەکەیم بۆ دواوە وەرگێڕا، بەو شێوەی حەزم لێ دەکرد. ئینجا بە هەموو هێزمەوە، بە قایمی هاوارم کرد، باش بنوون دەبەنگینە! دەیکەمە گرەو، هەرچی زۆڵ لەو نهۆمەدا نووستبوو، هەر هەموویم لە خەو هەستاند. ئینجا ڕۆیشتمە دەرەوە. کەرێک توێکڵە پستەی بەسەر پلیکانەکاندا ڕشتبوو. ئیتر وەختە بوو ملیشم بشکێ. کات بۆ تاکسی و شت زۆر درەنگ بوو. ئیتر ملی ڕێم گرت و بە پێ تا وێستگەی قیتارەکە ڕۆیشتم. زۆر دوور نەبوو، بەڵام زۆر سارد بوو. ڕۆشتن بەناو بەفرەکەدا سەخت بوو. جانتاکەشم بەر قاچم دەکەوت و ژانی دەکرد. هەواکەی خۆش بوو ئەوانە، بەڵام کێشەکە ئەوە بوو ئەو سەرمایە لووتم و بەر سمێڵمی لەو شوێنەدا کە سرترالەیتەر پێی داماڵی بوو دەیەشاند. ئاخر ڕێک شەپڵاغی لەسەر ددانەکانم لە لێوی سەرەوەم سرەواندبوو. پیس دەکولایەوە. بەڵام گوێیەکانم گەرم و خۆش بوون. ئەو کڵاوەی کڕیبووم گوێچکەی هەبوون و تەواو گوێیەکانم پێ داپۆشیبوون. هەر بە خەیاڵیشمدا نەدەهات چۆن بووم پێوەی. بەهەرحاڵ کەسیش بە دەرەوە نەبوو، خەڵک هەموو لە جێدا بوون. زۆر بەختم هەبوو لە کاتێکدا گەیشتمە وێستگەکە پاش دە دەقە قەتار دەهات و زۆرم چاوەڕێ نەدەکرد. هێشتا بڕێک خوێن بە دەموچاومەوە مابوو. ئیتر لەو ماوەیەدا کە چاوەڕێ بووم تۆزێک بەفرم کردە دەستمەوە و دەموچاوم پێ شوشت. بە گشتی حەزم لە سواربوونی قەتارە، بە تایبەتیش لە شەواندا کە گڵۆپەکان داگیرساون و پەنجەرەکان تاریک دەچنەوە. پیاوێک دێتە ڕاڕەوەکە و قاوە و ساندویچ و گۆڤار دەفرۆشێ. هەمیشە ساندویجێکی گۆشتی بەراز و چوار گۆڤارێک دەکڕم. ئەگەر بە شەوان لە قیتاردا بم، زۆر جار تەنانەت دەتوانم بە بێ ئەوەی بڕشێمەوە، یەک لەو گەندە چیرۆکانەش بخوێنمەوە کە لە گۆڤارەکاندا بڵاو دەکرێنەوە. خۆ دەزانی ئەو چیرۆکانی پڕن لە کوڕی ساختە و دەمڕیچ کە ناویان دەیڤدە و کچی ساختە بە ناوی لیندا یان مارسیاوە کە هەمیشە کاریان ئەوەیە پایپە نەفرەتییەکان بۆ دەیڤدەکان پێ بکەن. من کە شەوان سواری قەتار دەبم تەنانەت دەتوانم یەک لەو چیرۆکە قۆڕانەش بخوێنمەوە، بەڵام ئەمجارە جیاواز بوو. تاقەتم نەبوو. بۆ خۆم بەبێ ئەوەی هیچ بکەم دانیشتم. ئەوە نەبێ کڵاوەکەم داگرت و خستمە گیرفانمەوە. لەپڕ خانمێک لە ترێنتن سەرکەوت و لە تەنیشتی منەوە دانیشت. لە ڕاستیدا تەواوی فارگۆنەکە خاڵی بوو، لەبەر ئەوەی کات زۆر درەنگ بوو. کەچی لەو هەموو جێ بەتاڵەدا تەق لە تەنیشت منەوە دانیشت. چونکە جانتایەکی گەورەی پێ بوو منیش لە کورسی پێشەوە دانیشتبووم. جانتاکەی ڕێک لە ناوەڕاستی ڕاڕەوەکەدا چەقاند، لە شوێنێکدا ئەگەر کابرای بلیتبڕ یان خەڵکی تر بەوێدا تێپەڕینایە ڕەتیان دەبرد. بەو گوڵە ئۆرکیدانەدا لە خۆیدا بوون، لەوە دەچوو لە ئاهەنگێکی گەورە یان شتێکی وا بووبێ. وای بۆ دەچم، تەمەنی نزیکەی 40 بۆ 45 ساڵ دەبوو. بەڵام زۆر جوان بوو. ژن دەمکوژن، بەڕاستی دەمکوژن. ئەوەش نییە من شەهوەتباز و شتی لەو بابەتە بم. هەرچەندە من زۆر سێکسیم. بەس یانی هەر خۆشم دەوێن. هەمیشە جانتا نەفرەتەکانیان لە ناوەڕاستی ڕاڕەوەکاندا دەچەقێنم. بەهەرحاڵ، هەروا دانیشتبووین. لەپڕ پێی گوتم. ببورە ئەوە لەزگەی پێنسی پرەپ نییە؟ لەو کاتەدا تەماشای جانتای سەفەرەکەمی دەکرد کە لە ڕەفەکەی سەرەوە دامنابوو. گوتم، بەڵێ وایە. ڕاستی دەکرد. یەکێ لە گلادستۆنەکانم لەزگەی پێنسی پرەپی پێوە بوو. پێی لێ دەنێم زۆر بێتام بوو. گوتی، ئۆ تۆ لە پێنسی دەخوێنی؟ دەنگێکی خۆشی هەبوو، دەنگێک کە زیاتر لە تەلەفۆندا خۆشە. دەبوو تەلەفۆنێکی نەفرەتی لەگەڵ خۆیدا هەڵگرتایە. گوتم، بەڵێ لەوێم. ئۆ چەند زەریفە کەواتە ڕەنگە کوڕەکەم بناسی ئێرنست مۆرۆ لە پێنسی دەخوێنێ بەڵێ دەیناسم لە پۆلەکەی منە کوڕەکەی بێگومان لەسەر تاسەری مێژووی چەپەڵی قوتابخانەی پێنسیدا زۆڵترینی ئەوانە بوو لەوێ خوێندبێتی. هەمیشە دوای ئەوەی دووشی دەکرد دەچووە داڵانەکە و خاولیە تەڕە کۆنە خوساوەکەی بە قوونی خەڵکیدا دەکێشا. ئا ئەمە بوو ئێرنست، ئەم پیاوە بەرزە. خانمەکە گوتی، ئۆ چەند زەریفە. گوتنەکەی بێتام نەبوو، جوان بوو ئەوانە. گوتی، دەبێ بۆ ئێرنستی بگێڕمەوە کە یەکمان ناسیوە. دەتوانم ناوت بزانم ئازیز؟ پێم گوت، ڕودۆڵف شمیت. تاقەتی ئەوەم نەبوو هەموو چیرۆکی ژیانمی بۆ بگێڕمەوە. ڕودۆڵف شمیت ناوی دەرکەوانی بەشە ناوخۆیەکەمان بوو. لێی پرسیم، پێنسیت پێ خۆشە؟ پێنسی؟ زۆر خراپ نییە، بێگومان خۆ بەهەشت نییە، بەڵام ئیتر بۆ باشی هەر وەکوو زۆربەی قوتابخانەکانی تر وایە. هەندێک لە مامۆستاکان زۆر بە ویژدانەوە ئەرکەکانیان بەجێ دەهێنن. ئێرنست دەیپەرستێ. گوتم، دەزانم، وایە. ئینجا بۆ ماوەیەک دەستم کردەوە بە قسەی هەلەق و مەلەق. بەڕاستی توانای خۆگونجاندنی زۆر باشە، یانی دەزانێت چۆن خۆی لەگەڵ بارودۆخەکاندا بگونجێنێ. پرسی، تۆ پێت وایە؟ پەرۆشێکی ئێجگار زۆر لە دەنگیدا بوو. گوتم، ئێرنست؟ بە دڵنیاییەوە. کە دەستکێشەکانی دادەکەند، تەماشایم دەکرد. یەک تەنەکە مت و مۆرووی لەدەست دابوو. گوتی، ئێستا کە لە سەیارەکەدا دەبەزیم نینۆکێکم شکا. تەماشایەکی کردم و خەندەیەکی کرد، خەندەیەکی ترسناکانە جوانی هەبوو. بەڕاستی وابوو. زۆر کەس یان بزە نایەتە سەر لێویان یان خەندەیەکی ناشرینیان دێتێ. گوتی، من و باوکی ئێرنست هەندێ جار نیگەرانی ئەوین، وا هەست دەکەین کەسێکی کۆمەڵایەتی نییە. چۆن یانی؟ کوڕێکی زۆر هەستیارە، هەرگیز لەگەڵ کوڕانی تردا تێکەڵاوییەکی وای نەبووە. ڕەنگە لەبەر ئەوە بێ لە چاو تەمەنی خۆیدا کەمێک زیاد لە پێویست شت بە جددی وەردەگرێ. هەستیار؟ تڕحێو. سیفۆنێکی نەفرەتی چەند هەستیارە ئەو مۆرۆیەش هەر ئەوەندە. سەرنجێکی باشم لێدا، لە کەر نەدەچوو، بەڵکو لەوە دەچوو خۆی باش بزانێ دایکی چ زۆڵێکە. بەڵام سەختە ئەو بڕیارە لەبارەی دایکێکەوە بدەی. دایکان تۆزێ شێتن. بارحاڵ گرنگ ئەوەیە دایکی مۆرۆ خەراپ نەبوو. من بە دڵم بوو. لێم پرسی، دەڵێی چی جگەرەیەک بکێشین؟ تەماشایەکی دەوروبەری کرد و گوتی، ڕۆدۆڵف، پێم وانییە ئێرە شوێنی جگەرەکێشان بێ. ڕۆدۆڵف، ئەوە کوشتمی. گوتم، قەیناکە بۆ خۆمان دەیکێشین تا دەقیژێنن بەسەرماندا. جگەرێکی لێ وەرگرتم و منیش بۆم داگیرساند. جگەرەکێشانی لێ جوان بوو، دووکەڵەکەی هەڵدەمژی. بەڵام وەکو زۆربەی ژنانی تەمەنی خۆی لووشی نەدەدا. ژنێکی ئەفسوونگەر بوو. ئەگەر ڕاستییەکەت دەوێ، زۆر ئارەزوو بزوێن بوو. بە جۆرێکی سەیر تەماشای دەکردم و لەپڕ گوتی، ئازیز ڕەنگە هەڵە بم، بەڵام پێم وایە خوێنی لووتت بەربووە. سەرم لەقاند و دەسڕەکەم دەرهێنا. گوتم، تۆپەڵە بەفرێکی ڕەق و سەهۆڵاویان تێگرتم. ئاسایی بوو ڕاستی ڕووداوەکەی بۆ بگێڕمەوە، بەڵام ئەوە زۆری دەخایاند. بەهەرحاڵ، خۆشم ویست و بە جۆرێک پەشیمان بووم کە پێم گوتبوو ناوم ڕۆدۆڵف شمیتە. گوتم، ئێرنی یەک لە کوڕە زۆر خۆشەویستەکانە لە پێنسی. تۆ ئەوە دەزانی؟ نا، نەمدەزانی. سەرم لەقاند. بەڕاستی هەمووان کاتێکی زۆریان ویست تا شارەزای ببن. کوڕێکی سەیرە. لە زۆر ڕووەوە جیاوازە. دەزانی مەبەستم چییە؟ بۆ نموونە کە من بۆ یەکەمین جار ناسیم، پێم وابوو کەسێکی تۆزێک لەخۆباییە. من ئاوەها لێی تێگەیشتبووم. کەچی واش نییە. تەنیا ئەوەندەیە خاوەنی کەسێتییەکی هێندە ڕەسەنە ماوەیەکت دەوێت تا بیناسی. خانمی مۆرۆ مەتەقی لێ بڕابوو. بەڵام کوڕە خۆزگە دەتبینی، دەتگوت بە کەتیرە بە کورسیەکەوە لکاوە. دایکان چیان دەوێت جگە لەوەی گوێیان لە باسی چاکی کوڕەکانیان بێ. ئینجا هەر بەڕاستی شانم پێدا کرد و دەستم کرد بە قسەی هەلەق و مەلەق. لێم پرسی، هیچی لەبارەی هەڵبژاردنەکانەوە بۆ باس کردی؟ هەڵبژاردنەکانی پۆل؟ سەری ڕاوەشان، چاک وڕم کردبوو. گوتم، کۆمەڵێکمان دەمانویست ئێرنی سەرۆکی پۆلەکەمان بێ. مەبەستم ئەوەیە بە کۆی دەنگ لەسەری ڕێک کەوتبووین. یانی ئەو تەنیا کوڕ بوو دەرەقەتی کارەکە بێ. کوڕە دام گرتبووە بە قسەی بێمانا. بەڵام دواجار کوڕێکی دیکە هاری فێنسەر هەڵبژێردرا. ئەوەش لەبەر هۆیەکی سادە و ئاشکرا کە ئەوە بوو ئێرنی ڕێی نەداین بیپاڵێوین، چونکە بێ ئەندازە شەرمن و خاکییە. ڕەتی کردەوە. کوڕە، بەڕاستی شەرمنە. تۆ دەبێ وای لێ بکەی بەسەر ئەوەدا زاڵ ببێ. تەماشایم کرد و گوتم، بۆی باس نەکردووی؟ نا، نەیکردوو. سەرم لەقاند. ئەوەیە ئێرنی. باسی ناکا. تاقە هەڵەیەکی هەبێ ئەوەیە زیاد لە پێویست شەرمن و سادەیە. تۆ دەبێ بیرێک لە حاڵی بکەیتەوە. ڕێک لەو دەقەیەدا بلیتبڕەکە بۆ تەماشاکردنی بلیتەکەی خانم مۆنرۆ هات. دەرفەتێکی باش بوو تا واز لە قسە حەلەق و مەلەقەکانم بهێنم. بەڵام پێم خۆش بوو نەختێ لەو قسانەم کرد. کەسانێکی وەکو ئێرنست کە هەمیشە خاولییەکەیان بە قوونی خەڵکیدا دەکێشن و دەشیانەوێ بەوە ئازاری کەسێک بدەن، بەس بە منداڵی جرج دەچن، بەڵکو بە درێژایی هەموو ژیانیان هەر بە جرجی دەمێننەوە. بەڵام دەیکەمە گرەو دوای هەموو ئەو قسەگەلە هاتەران پاتارانەی کردمن، مۆرۆ خانم ئیتر وەک ئەو کەسە شەرمن و خاکیە بیری لێ دەکاتەوە کە نەیدەهێشت بیپاڵێون بۆ سەرۆکایەتی. دوور نییە، دایکان زۆر لەو شتانە نازانن. لێم پرسی، ئارەزووی کۆکتێلێک دەکەی؟ خۆم حەزم لێ دەکرد. گوتم، دەتوانین بچین لە وارگۆنی تایبەت بە مەی خواردنەوە دانیشین، پێت باشە؟ لێی پرسیم، ئازیز، تۆ ڕێت پێ دەدرێ خواردنەوە داوا بکەی؟ بەڵام قسەکەی بە مەبەستێکی خراپەوە نەکرد، لەوە نازەنین تر بوو خراپەی لێ بوەشێتەوە. وتم، نا، بەڕاستی نا. بەڵام زۆر جار بەوەی باڵامەوە ڕێم دەدەن. هەروەها تاڵی سپیش لە قژمدا زۆرە. خۆم وەرگێڕایە سەر لا و قژە سپیەکەمم پیشاندا. زۆر پێی سەرسام بوو. گوتم، وەرە هاودەمیم بکە، بۆچی نایکەی؟ پێم خۆش دەبوو ئەو هاودەمم بێ. بەڕاستی بە باشی نازانم، بەڵام زۆر سوپاست دەکەم ئازیز. بەهەرحاڵ پێدەچێ وارگۆنی تایبەت بە خواردنەوەش داخرابێ. وەک دەزانی زۆر درەنگە. ڕاستی دەکرد، من هیچ بیری کاتم نەبوو. دواتر تەماشای کردمەوە و پرسیاری لێکردم کە دەترسام بیکا. گوتی، ئێرنست نووسیبووی کە ڕۆژی چوارشەممە دەگەڕێتەوە بۆ ماڵەوە، چونکە پشووی کریسمیس چوارشەممە دەست پێ دەکا. هیوادارم خێزانەکەت لەپڕ بانگیان نەکردبیتەوە بەهۆی نەخۆشی کەسێکتانەوە. نیگەران دیار بوو. نەک ئەوەی مەبەستی لووت تێژەنین بێ. گوتم، نا، ماڵەوە هەموو باشن. خۆم نەبێ دەبێ نەشتەرگەرییەکم بۆ بکرێ. گوتی، ئۆ. زۆر بەداخەوەم. لە ڕاستیشدا دیار بوو پێی ناخۆش بوو. یەکسەر پەشیمان بوومەوە کە وام گوت. بەڵام تازە زۆر درەنگ بوو قسەکە بگەڕێنمەوە. زۆر قورس نییە، وەرەمێکی بچکۆلانی ناچیزە لە مێشکمدایە. ئۆ، نا. دەستی گرتبوو بە دەمیەوە ئەوانە. ئۆ، باش دەبم. برینەکە ڕێک نزیکی دیوی دەرەوەی مێشکمە و زۆریش بچووکە. دەتوانن لە ماوەی دوو دەقەیەکدا دەری بهێنن. لە تاو درۆکردن خشتەی کاتی قیتارەکەم لە گیرفانم دەرهێنا و دەستم بە خوێندنەوەی کرد. خۆ من هەر کە دەست بە درۆ دەکەم، ئەگەر تاقەتم هەبێ بۆ چەند سەعاتێ بەردەوام دەبم، بەبێ سوعبەت. دەتوانم بۆ چەند سەعاتێ بەردەوام ببم. ئیتر دوای ئەوە زۆرمان قسە نەکرد. ئەو گۆڤارێکی مۆدەی پێ بوو، دەستی بە خوێندنەوەی کرد. منیش قەیرێک لە پەنجەرەکەوە تەماشای دەرەوەم کرد. دواتر لە نیوەک دابەزی هیوای بەختی باشی لەگەڵ نەشتەرگەرییەکەمدا بۆ خواست. هەر بە ڕۆدۆڵفیش ناوی دەهێنا. داوەتیشی کردم بۆ سەردانی ئێرنست لە گڵۆستەی ماساچۆز لە هاویندا و گوتی خانووەکەیان ڕێک لە کەنار دەریاکەیە و یاریگەی تێنیسیشیان هەیە. بەڵام من تەنیا سوپاسیم کرد و گوتم لەگەڵ نەنکم دەچم بۆ ئەمەریکای باشوور. ئەوە درۆیەکی شاخدار بوو، چونکە نەنکم بە دەگمەن تەنانەت لە ماڵەکەش دەچێتە دەرەوە. ئەگەر بۆ تەماشای نمایشێکی نەفرەتی سەر لە بەیانیان یان شتێکی لەو جۆرە نەبێ. بەڵام هەموو پارەی دنیایان پێم بدایە نەدەچووم بۆ لای ئەو مۆرۆیە کوڕی قەحبەیە، تەنانەت ئەگەر هیچ شوێنێکیشم نەبوایە سەری پێوە بنێم. هەر لە پن ستەیشن دابەزیم و خۆم کرد بە سندووقێکی تەلەفۆندا. حەزم لێ بوو زەنگ بۆ کەسێک لێ بدەم. جانتاکانم ڕێک لەم دیوی سندووقەکەوە دانان تا چاوم لێیان بێ. بەڵام کە چوومە ناوەوە نەمزانی تەلەفۆن بۆ کێ بکەم. دیبی برام لە هۆڵیودە و خوشکە بچووکەکەشم دەوروبەری سەعات نۆ دەچێتە جێوە، بۆیە نەدەکرا تەلەفۆن بۆ ئەو بکەم. هەرچەندە لای ئاسایی دەبوو ئەگەر لە خەوم هەستاندایە، بەڵام گرفتەکە ئەوە بوو دایک و باوکم وەڵامی تەلەفۆنەکەیان دەدایەوە نەک خۆی. یانی ئەویان هیچ. دواتر بیرم کردەوە زەنگ بۆ دایکی جەین گاڵەگەر لێ بدەم و بزانم کەی پشووی جەین دەست پێ دەکات. بەڵام تاقەتم نەبوو بۆ تەلەفۆنکردنیش زۆر درەنگ بوو. دوای ئەوە بیرم کردەوە تەلەفۆن بۆ سالی هەیس بکەم. ئەو کچەی جاران لەگەڵیدا دەچوومە دەرەوە، چونکە دەمزانی پشووی کریسمسی دەستی پێکردبوو. نامەیەکی درێژی ساختەی بۆ نووسیبووم، داوەتی ماڵەوەی کردبووم تا یارمەتی بدەم لە ئێوارەی جەژنی لەدایکبوونی مەسیحدا درەختی کریسمس ببڕێ. بەڵام لەوە دەترسام دایکی وەڵامی تەلەفۆنەکە بداتەوە. دایکی سالی دایکمی دەناسی. دیمەنەکەم لە پێش چاو بوو، چۆن قاچێکی خۆی دەشکێنێ تا بگاتە لای تەلەفۆنەکە و بە دایکم بڵێ کە من لە نیویۆرکم. جگە لەوەش تەلەفۆنکردن لەگەڵ خانم هەیسدا شتێکی ئەوەندە خۆش نەبوو. جارێکیان بە سالی گوتبوو هۆڵدن کێوییە، گوتبووی هۆڵدن کێوییە و هیچ ئاراستەیەکی لە ژیاندا نییە. پاشان بیرم کردەوە تەلەفۆن بۆ کارڵ لوس بکەم، ئەو کوڕەی لە قوتابخانەی ووتن لەگەڵم بوو، بەڵام زۆر دڵم پێی نەدەکرایەوە، بۆیە دواجار تەلەفۆنم بۆ کەس نەکرد. پاش نزیکەی 20 دەقە یان شتێکی وا بوو لە سندوقەکەدا هاتمە دەرەوە. ئیتر جانتاکانم هەڵگرتن و ڕۆشتم بەرەو ئەو تونێلەی تاکسیەکانی لێ دەوەستن و تاکسیەکەم کرد. من زۆر داڵغەم دەڕوا، وەکو چۆن ڕاهاتووم. ناونیشانی ماڵەوەم بە شۆفێرەکە دا. یانی تەواو بیرم چوو بەوە کە بە نیاز بووم بۆ ماوەی دوو ڕۆژێک لە هوتێلێک لابدەم و تا پشوو دەست پێ نەکا نەڕۆمەوە بۆ ماڵەوە. نیوەی ڕێی پارکەکەمان بڕی، ئینجا بیرم کەوتەوە گوتم ئەرێ دەتوانی لە دەرفەتێکدا پێچ بکەیتەوە؟ ناونیشانێکی هەڵەم داویتێ، دەمەوێ بگەڕێمەوە بۆ ناو شار. شۆفێرەکە پیاوێکی کەمێک تێگەیشتوو بوو. ناتوانم لێرەدا پێچ بکەمەوە برادەر. ئەمە یەک ئاڕاستەیە. ئێستا دەبێت تا ئەو سەر بڕۆم بۆ شەقامی نەوەتەمین. نەمدەویست چەند و چوونی لەگەڵدا بکەم. گوتم، باش. ئینجا لەپڕ بیرم لە شتێک کردەوە. گوتم، ئەرێ گوێ بگرە ئەو مراوێنە دەزانی کە لە گۆمەکەی نزیک سێنتەرەڵ پارک ساوسنن، گۆمە بچکۆلەکە؟ دەزانی ئەو مراویانە بۆ کوێ دەڕۆن کاتێ هەمووی دەیبەستێ؟ هیچ زانیارێکت لەو بارەیەوە هەیە؟ زانیم تەنیا یەک لە ملیۆن ڕێی تێدەچوو زانیاری لەو بارەیەوە هەبێ. ئاوڕێکی دایەوە وەک ئەوەی بە شێتم بزانێ گوتی، چییە کاکە؟ ڕادەبوێری؟ نەخێر تەنیا دەمویست بزانم، هەر ئەوەندە. ئەو هیچی زیاتری نەگوت، ئیتر منیش هیچم نەگوت، تا لە پارکەکە هاتینە دەرەوە و گەیشتین بە شەقامی نەوەتەمین. ئینجا گوتی. باشە کاکە، بۆ کوێ؟ گوتم، شتەکە ئەوەیە نامەوێ لە هیچ هوتێلێکدا لەبەری خۆرئاوا بمێنمەوە، چونکە لەوێ ڕەنگە هەندێ لە ناسیاوەکانم ببینن و منیش لەم گەشتەدا خۆم گۆڕیوە تاکوو نەناسرێمەوە. ڕقم لە قسەی بێتام دەبێتەوە. وەک خۆم گۆڕیوە تاکوو نەناسرێمەوە، بەڵام من لەگەڵ خەڵکی بێتامدا بێتامم. گوتم، تۆ بڵێی کام تیپی مۆسیقا لە هوتێلی تافت یان نیویۆرکەردا بەرنامەیان هەبێ؟ خەبەرم لێی نیە برادەر. گوتم، باش کەواتە بمبە بۆ ئێدمۆند هۆتێل. چۆنە لە ڕێ لا بدەیت و کۆکتەیلێکم لەگەڵدا بخۆیتەوە. پارەکەی لەسەر من، پارەی چاکم پێیە. ناتوانم برادەر، ببورە. بە دڵنیاییەوە هاودەمێکی باش و کەسێتیەکی دەگمەن بوو. گەیشتینە هوتێلی ئێدمۆنت و چوومە ژوورەوە. کە لە تاکسیەکەدا بووم، هەروا بۆ خۆشی کڵاوەکەم لەسەر کردبوو. بەڵام کە چوومە هوتێلەکەوە دامکەن. نەمدەویست لە شێتۆکە و شتی وا بچم. ئەوەش مایەی گاڵتەجاڕی بوو، چوونکە لەو کاتەدا نەمدەزانی هوتێلەکە پڕ بوو لە لادەری سێکسی و دەبەنگ، کۆمپلێت سیخناخ بوو لە شێتۆکە و حولحولی. ژوورێکی زۆر پیسیان دامێ. پەنجەرەکەی بەسەر دیوی ئەو دیوی هۆتێلەکەدا دەیڕوانی. ئیتر هیچی تری لێوە دیار نەبوو. منیش زۆر گوێم نەدایە، لەوە دڵتەنگتر بووم خەمی ئەوە بخۆم بەسەر دیمەنی جواندا دەڕوانێ یان نا. کابرای شاگرد هوتێل کە ڕێی ژوورەکەی پیشاندام پیاوێکی پیری نزیک 65 ساڵ بوو. ئەو لە ژوورەکە غەمگینتر بوو. لەو پیاوە کەچەڵانە بوو کە هەموو قژیان لە لایەکی سەریانەوە دەهێننە لایەکەی ترەوە بۆ ئەوەی کەچەڵیەکەیان دابپۆشن. من بم پێم باشترە کەچەڵ بم و ئەوە نەکەم. بەهەرحاڵ بۆ پیاوێکی تەمەن 65 ساڵ چ پیشەیەکی ژیکەڵە بوو هەڵگرتنی جانتای خەڵک و چاوەڕێکردن بۆ وەرگرتنی بەخشیشێک. وا گریمان کابرا زۆر زیرەکیش نییە، بەڵام خۆ ئیتر ئەوە هەر جەرگ بڕ بوو. کە ئەو ڕۆشت لە پەنجەرەکەوە تاوێک تەماشای دەرەوەم کرد. نەمدەزانی چی بکەم. هێشتا خۆیشم نەگۆڕی بوو. سەرت دەسوڕمێ گەر بزانی لە بەشی ئەو بەری هوتێلەکەوە چی ڕووی دەدات. ئەوەندەش خۆیان ئەزیەت نەدابوو هیچ نەبێ پەردەکانیان دادەنەوە. کوڕێکم بینی، سەرسپییەک بوو. بیچمێکی نائاسایی هەبوو. یەک دەرپێ کورتی لە پێدا بوو. ئەگەر پێت بڵێم چی دەکرد بڕوام پێ ناکەی. پێش هەموو شتێ جانتاکەی خستە سەر تەختەخەوەکە. ئینجا هەندێ جلی ژنانەی لە ناویدا دەرهێنان و لەبەری کردن. جلی ژنانەی ڕاستەقینە، گۆرەوی درێژی ئاوریشمین، پێڵاوی پاژنە بەرز، ستیان و کۆرستێکتێکیش لەوانەی لە خوارەوە قایشیان پێوەیە و بە گۆرەویەکانیەوە دەبەسترێن. ئینجا عەزیەکی ئێوارانی زۆر تەسکی ڕەشی لەبەر کرد. بەو خوایە چۆنتان بۆ دەگێڕمەوە ئاوا. ئینجا بە هەنگاوی زۆر بچووک وەکوو ژن بە ژوورەکەدا دەهات و دەچوو. جگەرەی دەکێشا و لە ئاوێنەکەدا تەماشای خۆی دەکرد. بە تاقی تەنیاش بوو. نازانم ئەگەر کەسێک لە حەمامەکە بووبێ یان نا. باش لێم دیار نەبوو. ئینجا لە پەنجەرەیەکی تردا، ڕێک لە سەروو ئەوەی ئەوەوە، ژن و پیاوێکم بینین، بە دەم ئاو پرژێنی یەکتریان دەکرد. نازانم ئاو بوو یان مەی، نەمدەبینی چی لە پەرداخەکانیاندا بوو. بەهەرحاڵ، سەرەتا پیاوەکە قومێکی لێ دەدا و دەیپرژان بە ژنەکەدا و ئینجا ژنەکەش هەمان شتی دەکرد. بۆ خاتری خوا، کردبوویان بە سەرە. خۆزگە دەتبینین. تەواوی کاتەکە هیستریایان بوو. وەک ئەوەی شت لەوە عەنتیکەتر ڕووی نەدابێ. بێ گاڵتە، ئەو هوتێلە جمەی دەهات لە لادەری سێکسی. وابزانم لە تەواوی ئەو شوێنەدا تاقە زۆڵێک کە لادەر نەبوو من بووم. ئەوەش بە هەند وەرناگیرێ. دوو سێ جار خەریک بوو تەلیگرامێک بۆ سترالەیتەر بنێرم و پێی بڵێم سواری یەکەمین قیتاری نیویۆرک ببێ و بێ بۆ ئەوێ. بۆ خۆی دەبوو بە پاشای هوتێلەکە. گرفتەکە ئەوەیە بتەوێ یان نا ئەو جۆرە پاتاڵانە سەیریان خۆشە. بۆ نموونە ئەو کچەی ئاویان بە دەموچاویدا دەفیچقاند زۆر جوان بوو. یانی ئەوەش گرفتی گەورەی منە، بە خەیاڵی خۆم من زیاتر لە هەر کەس کە تۆ لە ژیانتدا بینیبێتت شێتی سێکسم. هەندێ جار بیر لە شتی زۆر قێزەون دەکەمەوە و ئەگەر بۆم ڕێک بکەوێ دەیکەم، تەنانەت وای دەبینم زۆریش خۆش بێ بە پیسی دەستی بەیتێ ئەگەر لەگەڵ کچێکدا هەردوو کەمێک سەرخۆش بن و ئەوانە و ئاو یان شتێ بە دەموچاوی یەکتریدا بپرژێنن. بەڵام لێرەدا شتێک هەیە من ئەو بیرۆکەیەم لەلا پەسەند نییە گەر شتی بکەیتەوە بۆگەنی دێ. من پێم وایە ئەگەر کچێکت زۆر خۆش نەوێ یانی بۆ کات بردنە سەر لەگەڵیدا بی ئەگەر خۆشیشت دەوێ دەبێ دەموچاویشت خۆش بوێ ئەگەر دەموچاویشت خۆش ویست دەبێ ئاگاداری بی لە هەر شتێکی پیس نەک بچی ئاوی بەسەردا بفیچقێنی ئەوەش لە ڕاستیدا زۆر خراپە کە هەندێک جار ئەو شتە قێزەونانە زۆر چێژ بەخشن ئیتر کاتێکیش تۆ هەوڵ دەدەی ئەوەندە پیس نەبی و هەوڵ دەدەی شتێکی جوان نەشێوێنی خوا هەڵناگرێ کچانیش یارمەتیدەر نین. دوو ساڵێک لەمەوبەر کچێکم دەناسی لە خۆم پیستر بوو، کوڕە پیسی وەک خۆی نەبوو. ماوەیەک پێکەوە پیس خۆشمان بردە سەر. سێکس شتێکە من زۆر باش سەرەودەری لێ دەرناکەم. هەرگیز نازانی کەوتوویتە چ دۆزەخێکەوە. ئیتر بەردەوام کۆمەڵێک یاسای سێکسی بۆ خۆم دادەنێم و دواتر یەکسەر دەیانشکێنم. پارساڵ یاسایەکم دانا کە ئیتر لەو کچانە نزیک نەبمەوە کە ژانیان بە قوونم گەیاندبوو. بەڵام هەر هەمان ئەو هەفتەی کە دامنا ڕاستتر هەر هەمان شەو شکاندم. تەواوی شەو دەستلەملانەی ئافرەتێکی خەراپی ساختە بووم ناوی ئان لویس شێمان بوو. ئیتر سێکس شتێکە لێی تێناگەم، سوێند بەخوا لێی تێناگەم. لەوێدا وەستابووم و ئەوەم لە خەیاڵی خۆمدا دەهێنا و دەبرد کە زەنگێک بۆ جەین لێ بدەم. یانی لەبری ئەوەی تەلەفۆن بۆ دایکی بکەم، تەلەفۆنێک بۆ بی ئێم بکەم، ئەو قوتابخانەی کە لێی دەخوێند. بۆ ئەوەی بزانم کەی دەگەڕێتەوە بۆ ماڵەوە. نەدەبوو شەو درەنگان تەلەفۆن بۆ قوتابیان بکەین. بەڵام ئەوەشم چارەسەر دەکرد. هەر کەسێک وەڵامی تەلەفۆنەکەی بدایەتەوە، پێم دەگوت من خاڵی جەینم و پوری هەر ئێستا لە ڕووداوێکی ئوتۆمبێلدا مرد و دەبێ هەر ئێستا قسەی لەگەڵدا بکەم. ئەوە سەری دەگرت، بەڵام لەبەر ئەوە نەمکرد کەیفم نەبوو. کە کەیفیشت نەبوو ناتوانی ئەو شتانە بە ڕێک و پێکی بکەی. دواتر لەسەر کورسییەک دانیشتم و دوو جگەرەم کێشا. دەبێ پێی لێ بنێم، زۆر وروژابووم. ئینجا لەپڕ شتێک هاتە بیرم، جزدانەکەم دەرهێنا و بۆ ناونیشانێک گەڕام کە کوڕێک پێی دابووم. لە قوتابخانەی پرنستن دەیخوێند و پار هاوین لە ئاهەنگێکدا ناسیم. هەرچۆنێک بوو دۆزیمەوە، ڕەنگەکەی لە جزدانەکەمدا تێکچوو بوو، بەڵام هێشتا دەتوانی بیخوێنیتەوە. ناونیشانی کچێک بوو. سۆزانی نەبوو، بەڵام ئەو کوڕەی پرنستن پێی گوتم لاری نییە ناو بە ناوێک بیدا. جارێک بۆ سەما هێنابووی بۆ پرنستن، هێندەی نەمابوو لەسەر ئەوە بە شەق بیکەنە دەرەوە. کچەکە پیشەی خۆنمایشکردن و ڕووتبوونەوە بوو لەسەر شانۆ. بەهەرحاڵ چوومە لای تەلەفۆنەکە و زەنگێکم بۆی لێدا. ناوی فەیز کافندش بوو. لە ستانفۆرد ئارمز هۆتێلدا دەژیا، لای شەقامی 65 و برۆدوەیەوە، کە بێگومان زبڵخانە بوو. سەرەتا وامزانی لە ماڵەوە نییە، کەس وەڵامی نەدەدایەوە. ئیتر دواجار کەسێک تەلەفۆنەکەی هەڵگرت. گوتم، هەلۆ. دەنگم بە جۆرێک قووڵ کردەوە کە گومان لە تەمەنم یان لە شتێکی تر نەکا. خۆیشم هەر خاوەنی دەنگێکی قووڵم. بەهەرحاڵ. دەنگی ژنێک بە گرژییەکەوە گوتی، هەلۆ. خاتوو فەیز کافندیشت؟ گوتی، تۆ کێی؟ کێی بەم سەعاتە نەفرەتییە قۆڕە تەلەفۆنم بۆ دەکەی؟ ئەوە کەمێک ترساندبی. بە دەنگێکی زۆر کامڵانەوە گوتم، بەڵێ دەزانم کات زۆر درەنگە. ئینجا بە دەنگێکی زۆر نەرم و ناسکەوە گوتم، هیوادارم بمبەخشی، بەڵام زۆر بە تاسەوە بووم کە پەیوەندیت پێوە بکەم. گوتی، تۆ کێی؟ لە ڕاستیدا نامناسی، بەڵام من هاوڕێیەکی ئێدی بێردسڵم. پێشنیاری کردبوو ئەگەر لە کاتێکدا هاتمە ناو شار بتبینم و کۆکتێلە دوان پێکەوە بخۆینەوە. کێ؟ تۆ هاوڕێیەکی کێی؟ کوڕە هەر لە پڵنگێکی ڕاستەقینە دەچوو لەسەر تەلەفۆنەکە، خۆ دەینەڕان بەسەرمدا. گوتم، ئێدمێند بێردسڵ، ئێدی بێردسڵ. بیرم نەدەکەوتەوە ناوی ئێدمێند بوو یان ئێدوارد. یەک کەڕە لە ئاهەنگێکی بێمانەی نەفرەتیدا یەکترمان بینیبوو. کەس بەو ناوە ناناسم بەشەر، ئەگەر پێت وایە پێم خۆش بێ لە خەوم هەستێنن لە نیوەی. ئێدی بێردسڵ، لە پرنستن. دیار بوو لە مێشکی خۆیدا ناوەکەی هێنا و دەبرد. بێردسڵ؟ بێردسڵ لە پرنستن؟ پرنستن کۆلێج؟ گوتم بەڵێ تەواوە. تۆ لە کۆلێجی پرنستنی؟ یانی شتێ لەو بابەتە. گوتی ئۆ ئێدی چۆنە؟ هەرچەندە بەدڵنیایەوە مە کاتێکی ناساییە بۆ تەلەفۆنکردن بۆ خاتری خوا. ئەو باشە داوای کردبوو سڵاوتان لێ بکەم. باشە سوپاس سڵاوی منیشی پێ بگەیەنە. کەسێکی مەزنە. ئێستا خەریکی چییە؟ لەپڕ زۆر ڕووی کرایەوە. گوتم هەر وەک دەزانی چۆن بووە هەروا. من چوزانم ئەو خەریکی چییە؟ بە حاڵ دەمناسی. نەمدەزانی هێشتا لە پرنستنیش ماوە یان نا. گوتم سەیرکە چۆنە لە شوێنێک یەکتر ببینین و کۆکتێلێک بخۆینەوە. گوتی دەزانی سەعات چەندە ئێستا؟ بەڵام ئەی تۆ ناوت چییە؟ دەتوانم بپرسم؟ لەپڕ بە شێوەزاری ئینگلیزەکان قسەی کرد. بە دەنگدا لە گەنج دەچی. پێکەنیم و بە نەرمییەکەوە کە وەختە بوو بتوێمەوە گوتم سپاس بۆ ستایشەکەت. ناوم هۆڵدن کۆڵفیڵدە. دەبوایە ناوێکی ساختەی بدەمێ بەڵام ئیتر بیرم لێ نەکردەوە. سەیرکە مستەر کاوفڵ، ئەوە پیشەی من نییە نیوە شەوان بەڵێنی جوان بدەم. من کچێکم کار دەکەم. پێم گوت خۆ بەیانی یەکشەممەیە. باشە بەهەرحاڵ من لەبەرئەوەی جوانی پێستم نەشێوێ پێویستە بەر لە سەعات 12 بنووم خۆ دەزانی. پێم وابوو ئەگەر بۆ یەک کۆکتێلیش بێ دەتوانین یەکتر ببینین هێشتا زۆریش درەنگ نییە. گوتی تۆ زۆر شیرینی ئەوە لە کوێوە تەلەفۆن دەکەی؟ یانی ئێستا لە کوێی؟ من لە سندوقێکی تەلەفۆندا. گوتی ئۆ. اینجا دوای ماوەیەکی درێژی بێدەنگی گوتی زۆر حەز دەکەم بتبینم بەڵام لە کاتێکی تردا مستەر کاوفڵ. پێدەچێت کەسێکی زۆر دڵڕفێن بی بەڵام ئێستا کات درەنگە. دەتوانم من بێم بۆلات؟ لە کاتی ئاساییدا بۆیە دەمگوت زۆر باشە یانی زۆرم پێ خۆش دەبوو بێی بۆ خواردنەوەی کۆکتێلێک بەڵام هاوژوورەکەم نەخۆشە تەواوی شەو لێرە پاڵکەوتووە بەبێ ئەوەی یەک چرکە خەوی لێ بکەوێت وا تازە چاوی لەکناوە. ئۆ زۆر خراپە. لە کوێ دەمێنیتەوە؟ ڕەنگە بەیانی بتوانین بۆ خواردنەوەی کۆکتێلێک یەکتر ببینین. گوتم بەیانی ناتوانم بەس ئەمشەو کاتم هەیە. چەند کەر بووم نەدەبوو وا بڵێم. زۆر بەداخەوە. سڵاوت بە ئێدی دەگەیەنم. بەڕاست؟ هیوادارم کاتێکی خۆش لە ماوەی مانەوەتدا لە نیویۆرک بەریتە سەر. شوێنێکی مەزنە. گوتم دەزانم وایە. سپاس. شەو باش. ئینجا تەلەفونەکەم داخستەوە. کوڕە چاک لە خۆمم تێکدا. ئێ با هەر چۆنێک بایە بۆ سبەینێم ڕێک بخستایە بۆ کۆکتێل خواردنەوەیەک یان شتێ. هێشتا کات تا ڕادەیەک زوو بوو. دڵنیا نیم سەعات چەند بوو. بەڵام زۆر درەنگ نەبوو. ڕقیشم لەوەیە زوو بچمە جێوە کە هێشتا تەنانەت هیلاکیش نەبم. ئیتر جانتاکەمم کردەوە و کراسێکی پاکم دەرێنا. ئینجا چوومە گەرماوەکەمەوە و خۆم شت و کراسەکەمم گۆڕی. گوتم دەچمە خوارەوە بزانم لە لاڤندەر ڕووم چی دەگوزەرێ. یانەیەکی شەوانە بوو لە ئوتێلەکەدا. لەو کاتەدا کراسەکەمم دەگۆڕی خەریک بوو زەنگێک بۆ فیبی خوشکە بچووکم لێ بدەم. بەڕاستی حەزم دەکرد تەلەفۆنی بۆ بکەم. پێویستم بەوە بوو لەگەڵ کەسێکدا کە هەست و ئەوانەی هەبێ قسە بکەم. بەڵام پڕکێشیم نەکرد زەنگی بۆ لێ بدەم. چونکە منداڵێکی بچکۆلانەیە و لەو کاتانەدا دەنووست. جگە لەوەی بە تەنیا لە نزیکی تەلەفۆنەکەوە جێی ناهێڵم. ئەوەشم دانا دای بخەمەوە ئەگەر دایک و باوکم وەڵامیان دایەوە. بەڵام سەری نەدەگرت. دەیانزانی کە منم. دایکم هەمیشە دەزانێ کە منم. غەیبزانە. بەڵام زۆریشم حەز دەکرد لەگەڵ فیبیدا کەمێ قسەی هەلەق و مەلەق بکەم. خۆزگە دەتبینی. هەرگیز لە ژیانتدا منداڵێکی وا جوان و زیرەکت نەبینیوە. زۆر زیرەکە. هەر لەو کاتەوە چووەتە قوتابخانە هەموو نمرەکانی سەتن. ڕاستیەکەی لە هەموو خێزانەکەدا بەس من گێلۆکەم. دیبی برام نووسەرە. ئالی برام، ئەوەی مرد و پێشتر بۆم باسکردن، بلیمەت بوو. من تاقە گێلۆکەم لە خێزانەکەماندا. بەڵام دەبێت فیبی ببینی. قژێکی کەمێک سووری هەیە. تۆزێ لە قژی ئالی دەچێ. بە هاوینان زۆر کورتە و دەیخاتە پشتی گوێچکەکانیەوە. گوێچکەکانیشی زۆر بچکۆلانە و جوانن. بەڵام لە زستاناندا قژی زۆر درێژە. هەندێ جار دایکم بۆی دەکا بە پرچ و هەندێ جاریش دەیکاتەوە. بە هەموو شێوەیەک هەر جوانە. تەمەنی تەنیا دە ساڵە. وەک من باریکەڵەیە. بەڵام باریکەڵەیەکی جوانە وەک سەماکەرانی سەر بەفر. جارێک لە پەنجەرەکەوە تەماشایم دەکرد کە لە شەقامی پێنجەمەوە دەپەڕیەوە بۆ پارکەکە. ئاوا بوو، ڕێک وەک سەماکەرانی سەر بەفر. ئەگەر بیبینی خۆشت دەوێ. یانی کاتێک شتێکی پێ بڵێی یەک ڕاست دەزانێ دەتەوێ بڵێی چی. دەتوانی لەگەڵ خۆت بیبەی بۆ هەر جێیەک. ئەگەر بۆ نموونە بۆ تەماشای فیلمێکی قۆڕی ببەی، دەزانێ ئەوە فیلمێکی قۆڕە. ئەگەر بۆ تەماشای فیلمێکی زۆر باشی ببەی، دەزانێ فیلمێکی زۆر باشە. من و دیبی برمان بۆ تەماشای فیلمی فڕانسی ژنی نانەوا کە ڕەیما ڕۆڵی تێدا دەبینێ. هەر مرد بۆی. بەڵام لە هەموویان زیاتر حەزی لە فیلمی 39 هەنگاوەکەی ڕۆبێرت دۆناتە. هەموو فیلمە نەفرەتەکەی لەبەرە، چونکە نزیکەی دە جارم بۆ تەماشای بردووە. بۆ نموونە لەو کاتەدا کە لە پۆلیسەکان هەڵدێ، فیبی یەکسەر بە دەنگی بەرز لەگەڵ پیاوە سکۆتیەکەدا دەیڵێتەوە، دەتوانی ماسیەکە بخۆی؟ هەموو قسەکانی لەبەرە، ئەو کاتەش کە ئەو ئەکتەرە لە فیلمەکەدا ڕۆڵی پڕۆفیسۆر دەبینێ و سیخوڕێکی ئەڵمانیاییە، ئەو پەنجە بچووکەکەی بەرز دەکاتەوە کە بەشێک لە جومگەی ناوەڕاستی نییە تا پیشانی ڕۆبێرت دۆناتی بدا. فیبی پێشی دەداتەوە. لە تاریکیەکەدا پەنجە بچووکەکەیم لێ بەرز دەکاتەوە، ڕێک لەبەر لووتمدا. فیبی جوانە، خۆشت دەوێ. تەنیا گرفت ئەوەیە هەندێ جار کەمێ زیاد لە پێویست میهرەبانە. لە ڕاستیدا لە چاو منداڵیەکەیدا زۆر هەستناسکە. شتێکی تری ئەوەیە بەردەوام کتێب دەنووسێ، بەڵام تەواویان ناکا. هەموو کتێبەکانی لەبارەی منداڵێکەوە ناوی هەیزڵ وێزەفێڵدە، بەڵام فیبی خۆمان بە هەزڵ دەیخوێنێتەوە. هەیزڵ وێزەفێڵد کچە پۆلیسێکی دۆزینەوەی تاوانە. هەتیوە، بەڵام هەمیشە پیاوێکیش لە ژیانیدا دەردەکەوێ کە پیاوێکی خانەدانی باڵابەرزی دڵڕاکێشە لە تەمەنی ئاوا 20 ساڵێکدا. ئەوە دەمکوژێ. ئای لە فیبی، سوێند دەخۆم خۆشت دەوێ. هەروا زیرەک بوو، تەنانەت ئەو کاتەش کە منداڵێکی بچکۆلانەی ئەوەندەی تۆزێک بوو. من و ئالی هەمیشە لەگەڵ خۆماندا دەمانبرد بۆ پارک، بە تایبەتی یەکشەممان. ئالی بەلەمێکی چارۆکەداری هەبوو، لە ڕۆژانی یەکشەمماندا کاتی پێ بەسەر دەبرد. جا فیبیشمان دەبرد، هەر وەک خانمێک، دەستکێشی سپی لە دەست دەکرد و ڕێک لە نێوانی هەردووکماندا ڕێی دەکرد. کاتێکیش من و ئالی لەبارەی شتێکەوە گفتوگۆمان دەکرد، فیبی گوێی دەگرت. هەندێ جار لە یادت دەکرد کە هەر لەوێش بێ، ئاخر منداڵێکی زۆر بچکۆلانە بوو، کەچی شتێکی دەکرد تا پێت بڵێ ها، منیش لێرەم. بەردەوام قسەکەتی پێ دەپچڕی، پاڵێکی بە ئالی یان بە منەوە دەنا و دەیگوت. کێ، کێ وای گوت، بۆبی یان خانمەکە؟ ئێمەش پێمان دەگوت کێ وای گوت، ئینجا دەیگوت، ئۆ. ئیتر بێدەنگ دەبوو و لە گوێگرتن بەردەوام دەبوو. ئالیش بۆی مردبوو. یانی ئەویش خۆشی دەویست. ئینجا تەمەنی دە ساڵە و چیتر منداڵێکی بچکۆلانە نییە. بەڵام هەرچی کەسە، ئیتر ئەوەی کەمێ هەست و فامی هەبێ، بۆی دەمرێ. بەهەرحاڵ، فیبی کەسێک بوو هەردەم حەزت دەکرد تەلەفۆنی بۆ بکەی و قسەی لەگەڵدا بکەی. بەڵام زۆر دەترسام دایک و باوکم وەڵامی تەلەفونەکە بدەنەوە. ئەوسا دەیانزانی کە من لە نیویۆرکم و لە پێنسی تێیان هەڵداوم. ئیتر کراسەکەم لەبەر کرد و خۆم ئامادە کرد و چوومە خوارەوە بۆ هۆڵەکە تا بزانم چی دەگوزەرێ. جگە لە چەند کوڕێک کە لە گەواد دەچوون و چەند قژزەردێک کە لە سۆزانی دەچوون، هۆڵەکە کەسی وای لێ نەبوو. بەڵام لە لاڤندەر ڕوومەوە دەنگی مۆسیقا دەهات. ئیتر چووم بۆ ئەوێ. هەرچەندە زۆر قەرەباڵغیش نەبوو، کەچی مێزێکی نالەباریان دا بە من. زۆر لە پشتەوە بوو. خۆی دەبوو دۆلارێکم بە ژێر لووتی سەر گارسۆنەکاندا بهێنایە، چونکە لە نیویۆرک پارە قسە دەکا. بەبێ گاڵتە. تیپی مۆسیقاکە پاتاڵ بوو، گۆرانیبێژەکە پیاوێک بوو دەنگزل، جا لە دەنگزلە بێتامەکان نەک باشەکان. زۆر کەمیش خەڵکی لە تەمەنی مندا لێ بوو. دروستتر، کەسیان لە تەمەنی مندا نەبوون. زۆربەی زۆریان پیاوی پیر و فشەکەر بوون لەگەڵ دنکەکانیاندا. ئەو مێزە نەبێ کە ڕێک لە تەنیشتی منەوە بوو. سێ کچ بوون لە تەمەنی سی ساڵ و ئەو دەوروبەرەدا. هەرسێکیان زۆر ناشرین بوون. هەر هەمووشیان جۆرە کڵاوێکیان لەسەردا بوو کە دەتوانی بەوەدا بزانی لە نیویۆرک ناژین. بەڵام دانەیەکیان، قژ زەردەکەیان، زۆر خراپ نەبوو. تۆزێ ئێسکی سووک بوو. منیش لەگەڵیدا کەوتمە چاوبڕکێ. ئیتر لەو کاتەدا شاگردەکە هات داواکارییەکەم لێ وەربگرێ. داوای ویسکی سکۆتلەندی و سۆدام کرد و پێم گوت تێکەڵیان نەکە. لە خێرایی چاو تروکانێکدا پێم گوت چونکە ئەگەر منجە منج بکەی ئیتر تێدەگەن تۆ لە خوار 21 ساڵیەوەیت و خواردنەوەت پێ نافرۆشم. سەرەڕای ئەوەش لەگەڵیدا تووشی گرفت بووم. گوتی. ببەخشە گەورەم بەڵام هیچ بەڵگەیەکت پێیە تەمەنت نیشان بدا؟ مۆڵەتی شۆفێرەکەت بەشکوو. بە ساردییەکەوە تەماشام کرد، وەک ئەوەی سووکایەتی گەورەی پێ کردم و لێم پرسی، لەوە دەچم تەمەنم لە خوار 21 ساڵیەوە بێ؟ بمبوورە گەورەم بەڵام ئێمەش کێشەی. باشە باشە بە جەحەننەم نەمانویست. کۆکاکۆلایەکم بۆ بێنە. خەریک بوو بڕوات، بەڵام بانگم کردەوە لێم پرسی، ناتوانی یەک تۆز ڕەم یان شتێکی تێ بکەی؟ بە شێوەیەکی زۆر جوان داوام لێکرد. ناتوانم لە شوێنێکی ئاوا بێتامدا هێمن و لەسەر خۆ دانیشم بەبێ ئەوەی سەرخۆش بم. ناتوانی یەک تۆز ڕەم بکەیتە ناوی؟ گوتی، زۆر داوای لێبوردن دەکەم گەورەم. ڕۆشت، بەڵام لێم نەگرت. ئەگەر بە فرۆشی خواردنەوە بە هەرزەکارێکەوە بیگرن، کارەکەیان لەدەست دەدەن. ئێ منیش هەرزەیەکی نەفرەتیم. دیسان دەستم کردەوە بە چاوبڕکێ لەگەڵ سێ جادووبازەکەی مێزەکەی تەنیشتم، یانی قژ زەردەکەیان. ئەگینا دوانەکەی تر دەتگوت لە ساڵی قاتی پەیدا بوون. وە نەبێ گەمژانە کەوتبێتمە چاوبازی لەگەڵیاندا، بەڵکو نیگایەکی زۆر هێمنانەی هەرسێکیانم کرد و ئەوانە. کەچی هەرسێکیان وەکو کەر دەستیان بە حیلکە حیلک کرد. ڕەنگە پێیان وابووبێ من زۆر منداڵترم لەوەی بە چاوی مشتەرییەوە تەماشای کەسێک بکەم. ئەوە زۆر ناڕەحەتی کردم. یەکێ نەزانە بەنیازی هێنانیان بووم. دەبوو ئیتر خۆمان تێهەڵنەسووم، بەڵام ئاخر گرفتەکە ئەوە بوو زۆرم حەز لە سەما بوو. من هەندێ جار زۆر مەیلی سەما دەکەم. ئەوەش یەک لەو جارانە بوو. بۆیە لەپڕ خۆم کێشایە لایان و گوتم، کچینە؟ کەستان حەز بە سەما دەکەن؟ خۆ کەرانە پێم نەگوتن، بگرە زۆریش نەرمونیان گوتم، بەڵام هەی نەفرەت، ئەوەشیان پێ سەمەرە بوو. نەختێکی تریش حیلکە حیلکیان کرد. هەر بەبێ گاڵتە، سێ دانە دەبەنگی ڕاستەقینە بوون. گوتم، دەی، بە نۆرە سەماتان لەگەڵدا دەکەم. باشە؟ چۆنە بەلاتانەوە؟ دەدەی. زۆرم حەز لە سەما بوو. دواجار قژ زەردەکە هەستا سەمام لەگەڵدا بکا، چونکە ئاشکرا دیار بوو کە قسەکانم ئاراستەی ئەو بوون. چووینە شوێنی سەماکە. دوو بڵحەکەی تر خەریک بوو لە پێکەنیندا دەمردن. لەسەریدا بووم، ئەگینا ئەسڵەن ئەوانە چین من خۆم پێیانەوە سەغڵەت کردبوو. بەڵام دەیهێنا، دەرکەوت قژزەرد سەماکارێکی باش بوو، لە باشترینی ئەو سەماکارانە بوو کە لە ژیانمدا سەمام لەگەڵدا کردبن. بەبێ گاڵتە، هەندێ جار کچێکی زۆر گەمژە دەتوانێ بە سەما سەرسامت بکا، بەڵام کە کچێکی زۆر زیرەک و سەلار دەبەی بۆ سەما، تەماشا دەکەی جارێ نیوەی کاتەکە هەوڵی ئەوەیەتی ئەو تۆ لێ بخوڕێ، یانیش ئەوەتا سەماکارێکی زۆر بێفەڕە، بۆیە هەر باشتر وایە لەسەر مێزەکە لەگەڵیدا دابنیشی و بخۆیتەوە. بە قژزەردم گوت. تۆ هەر بەڕاستی سەما دەکەی، تۆ دەبێ پڕۆفیشیناڵ بی، من لەگەڵ سەماکاری پڕۆفیشیناڵدا سەمام کردووە، بەڵام تۆ دووقاتی ئەوان باشی. تۆ قەت ناوی مارکۆ و میرەندات بیستووە؟ گوتی، چی؟ هەر گوێشی لە من نەگرتبوو، بە هۆڵەکەدا هەڵیدەڕوانی. گوتم، هەرگیز ناوی مارکۆ و میرەندات بیستووە؟ نازانم، نا، نازانم. سەماکارن. میرەندا سەماکارە، بەڵام زۆریش باش نییە. هەموو شتەکان وەک پێویست دەکا، بەوەشەوە زۆر باش نییە. دەزانی چۆن بۆت دەردەکەوێ کە کچێک سەماکارێکی بێوێنەیە؟ گوتی، چی دەڵێی؟ تەنانەت گوێشی لێ نەگرتبووم، خەیاڵی لای دەوروبەر بوو. گوتم چۆن دەزانی کچێک سەماکارێکی زۆر بێوێنەیە؟ ئەها، کە دەست لەسەر پشتت دادەنێم و هەست دەکەم هیچ شتێ لەژێر دەستمدا نییە، نە سم، نە قاچ، نە پێ، نە هیچ شتێ، کەواتە تۆ سەماکارێکی بێوێنەی. بەڵام گوێی نەدەگرت. منیش ماوەیەک پشتگوێم خست و تەنیا سەماوەم کرد. خوایە، ئەو کچە بێمێشکە چ سەمایەکی دەکرد. کابرای گۆرانیبێژ و تیپە بۆگەنەکەی گۆرانی تەنیا یەکێ لەو شتانەیان پێشکەش دەکرد. گۆرانیەکی ئەوەندە جوانە تەنانەت ئەوانیش نەیاندەتوانی بە تەواوی تێک و پێکی بدەن. لە کاتی سەماکردنیشدا هیچ جوڵەی ساختە و فرت و فێڵاویم نەکرد. ڕقم لەو کەسانەیە لەسەر تەختی سەما خۆفش دەکەنەوە و جوڵەی ساختە دەکەن. بەڵام زۆرم لەملا بەولا دەگواستەوە. ئەویش ڕێک و جوان لەگەڵمدا دەجوڵا. ئەوەی مایەی پێکەنینە ئەوە بوو وامدەزانی ئەویش چێژی لێ دەبینێ. تا لەپڕ زۆر کەرانە پەیڤی و گوتی، من و کچەکانی هاوڕێم شەوی ڕابردوو پیتەرلۆمان بینی. ئەکتەرەکە، بە تایبەتی بینیمان. ڕۆژنامەی دەکڕی، زۆر خوێن شیرینە. گوتم، بەختت هەیە، تۆ زۆر بەختت هەیە، دەزانی؟ هەر بەڕاستی دەبەنگ بوو، بەڵام چۆن سەماکارێکیش بوو. خۆم بۆ نەدەگیرا ماچێکی کەللە پووتەکەی نەکەم. دەزانی، ڕێک لەو شوێنەدا کە خەتی کردبووە قژیەوە ئەوانە. کە ماچم کرد تووڕە بوو. ئەوە بەتەمای چی؟ وتم، هیچ، بەتەمای هیچ نیم. تۆ بەڕاستی دەتوانی سەما بکەی. خوشکێکی بچکۆلەم هەیە هێشتا لە قۆناغی چواری نەفرەتییە. مەگەر تۆ بتوانی شان لە شانی بدەی. ئەو لە هەموو کەس باشتر سەما دەکا. بە زیندوو مردووەوە. بە یارمەتی خۆت ئاگا لە دەمت بێ. چ خانمێکە کوڕە، بە حەقی پێغەمبەر شاژنە. لێم پرسی، ئێوە کچەکان خەڵکی کوێن؟ بەڵام وەڵامی نەدامەوە. وابزانم چاوی دەگێڕا بەشکو پیتەر لۆ دەربکەوێ. دیسان لێم پرسی، ئێوە خەڵکی کوێن؟ گوتی، چی؟ تۆ و هاوڕێکانت خەڵکی کوێن؟ ئەگەر پێت خۆش نییە وەڵام مەدەوە. حەز ناکەم زۆر لە خۆت بکەی. گوتی، سیاتڵ، واشنتن. بە جۆرێ پێی گوتم وەک ئەوەی چاکەیەکی گەورەم لەگەڵدا بکا. پێم گوت، دەزانی، تۆ زۆر دەم و دوو خۆشی. چی؟ وێڵم کرد. بەهەرحاڵ، ئەو لەوە تێنەدەگەیشت. حەز دەکەی کەمێ بە مۆسیقای جاز سەما بکەین؟ ئەگەر مۆسیقایەکی خێرایان لێدا، بێتامانە نا هەروا بە هێواشی و لەسەرخۆیی، بەبێ باسهەڵدان و شتی وا. کە مۆسیقای خێرا دەست پێ دەکا، هەمووان دادەنیشنەوە، جگە لە پیرەکان و قەڵەوەکان. ئیتر شوێنەکە بۆ ئێمە چۆڵ دەبێ. باشە؟ گوتی، گرنگ نییە بۆ من. ئەرێ بەهەرحاڵ، تۆ تەمەنت چەندە؟ نازانم بۆچی، بەڵام ئەوە ناڕەحەتی کردم. گوتم، ئۆه، تو سەری خۆت تێکی مەدە، بهێڵە بە دڵمەوە بنووسێ. بیکە بە خاتری مەسیح، تەمەنم 12 ساڵە، بەڵام لە چاو تەمەنمدا گەورە دیارم. گوێ بگرە، پێم گوتی حەزم لەو جۆرە زمانە نییە. ئەگەر بەو زمانە قسە دەکەی دەتوانم بچم لەگەڵ کچە هاوڕێکانم دانیشم. دەزانی؟ وەک شێت داوای لێبوردنم کرد، چونکە تیپی مۆسیقاکە دەستیان بە ژەنینی مۆسیقای خێرا دەکرد. ئەویش لەگەڵمدا دەستی کرد بە سەمای جاز، بەڵام زۆر بە جوانی و ئارامی. بێتامانە نا، بەڕاستی جوان سەمای دەکرد. تۆ تەنیا ئەوەندە لەسەر بوو بە حاڵ دەستێکی لێوە بدەی کە خۆی وەردەسوڕان، سمتە ناسک و بچکۆلەکەی زۆر جوان ڕادەتەکی. هەر بەڕاستی واقم وڕمابوو. تا ئەو کاتی دانیشتینەوە نیوە عاشقی بووبووم. ئەوەیە بەزمی کرد. هەر شتێکی جوان بکەن، تەنانەت ئەگەر خۆیشیان هیچ جوانیەکی وایان تێدا بەسەر نەبێ، یان تەنانەت ئەگەر نەختێک گەوجیش بن، تۆ تا نیوەت دەکەوێتە عەشقەوە. ئیتر دوای ئەوە هەرگیز نازانی کەوتوویتەتە چ دۆزەخێکەوە. هاوار لە دەستیان. ئیسای مەسیح، دەتکەنە دێوانە، هەر بەڕاستی لە توانایاندا هەیە شێتت بکەن. فەرموویان لێ نەکردم تا لەسەر مێزەکەی ئەوان دانیشم، زیاتریش لەبەرئەوەی زۆر لەوە نەفامتر بوون عەقڵیان بەوە بشکێ. بەڵام بە هەمەحاڵ من لەلایان دانیشتم. قژ زەردەکەی سەمام لەگەڵدا کرد، ناوی برنیس نازانم کرابز یان کرێبز بوو. دوو ناشرینەکەش ناویان مارتی و لەڤێن بوو. هەر لە خۆمەوە پێم گوتن منیش ناوم جیم ستیڵە. ئینجا هەوڵم دا ڕایان کێشمە ناو گفتوگۆیەکی کەمێک ئاقڵانەوە. بەڵام لە ڕاستیدا مەحاڵ بوو. دەبوو قۆڵیان با هەڵدەی بۆ ئەوەی بیانهێنیتە قسە. زۆر سەخت بوو بزانی کامیان کەرترینیانە. هەرسێکیشیان بەردەوام چاویان بە ژوورە نەفرەتیەکەدا دەگێڕا. وەک ئەوەی چاوەڕێ بن کۆمەڵێک ئەستێرەی سینەمایی نەفرەتی لە هەر ساتێکدا بێ خۆیان بە ژووردا بکەن. ڕەنگە وایان زانیبێ ئەستێرەکانی سینەما هەر کە دێن بۆ نیویۆرک، لەبری ئەوەی بچن بۆ یانەی ستۆرگ یان ئیل مۆرۆکۆ لە لاڤندەر ڕووم کاتەکانیان بەسەر دەبەن. بەهەرحاڵ، نیو سەعاتێکم پێچوو تا لێیان دەربێنم کە لە سیاتڵ لە کوێ کار دەکەن. هەرسێکیان لە نووسینگەیەکی بیمەدا کاریان دەکرد. لێم پرسین حەزیان بە کارەکەیانە یان نا، بەڵام پێت وایە دەتوانی وەڵامێکی ماقوڵ لەو سێ کەللە پووتە دەست بکەوێ؟ وامزانی دوو ناشرینەکە مارتی و لەڤێن خوشکن، بەڵام زۆر بە خۆیاندا شکانەوە کە ئەوەم لێ پرسین. دیار بوو هیچ کامێکیان نەیاندەویست لەوی تر بچن. بێگومان ناتوانی لۆمەیان بکەی، بەڵام بەهەرحاڵ زۆر سەیریان خۆش بوو. لەگەڵ هەموویاندا سەمام کرد. هەرسێکیان، هەر جارە و یەکیان. یەک لە ناشرینەکان، لەڤێن، سەماکارێکی زۆر خەراپ بوو، بەڵام ئەوی تریان مارتی خوێنڕێژێک بوو بۆ خۆی، وەک ئەوە وابوو لەگەڵ پەیکەری ئازادیدا سەما بکەی. تاکە ڕێیەک بۆ ئەوەی هیچ نەبێ تۆزێک دڵخۆشی خۆم بدەمەوە ئەوە بوو نەختێ سەر بکەمە سەری. ئیتر پێم گوت، ئەها، ئەوە چاوم لە گاری کۆپەری ئەستێرەی سینەما بوو لەو بەرەوە. بە پەرۆشێکی زۆرەوە لێی پرسیم، لە کوێ؟ ئۆ، لە کیست چوو، ئێستا چووە دەرەوە. بۆ یەکسەر تەماشام نەکرد کە پێم گوتی. لە ڕاستیدا وازی لە سەما هێنا و لەسەر سەری خەڵکەکە و دەستی کردە تەماشاکردن، بەشکو بیبینی. وتی، ئۆ، بە زیاد نەبێ. هەر بەڕاستی دڵی شکا، زۆر پەشیمان بووم کە گاڵتەم لەگەڵیدا کرد. هەندێ خەڵک هەن نابێ پێیان ڕابوێری، تەنانەت گەر شایستەی ئەوەش بن. بەڵام لە هەمووی خۆشتر ئەوە بوو کە گەڕاینەوە بۆ سەر مێزەکە، ماری بە دوانەکەی تری گوت، گاری کۆپەر هەر ئێستا چووە دەرەوە. کوڕە، لەڤێن و برنیس کە گوێیان لەوە بوو خەریک بوو خۆیان دەکوشت، تەواو خرۆشابوون. لە ماریان پرسی، بینیت؟ ئەویش گوتی، بە حاڵ چاوێکم پێی کەوت. خۆ مردم. ئیتر کاتی داخستنی باڕەکە بوو، بە پەلە بەر لەوەی دابخرێ یەکی سەرو دوو خواردنەوەم بۆ کڕین، دوو کۆکاکۆلاشم بۆ خۆم داوا کرد، مێزە نەفرەتەکە بە بەرداخ پڕ بووبۆوە. یەک لە ناشرینەکان، لەڤێن، هەر پێی ڕادەبواردم، چونکە تەنیا کۆکاکۆلام دەخواردەوە. سوعبەتچی وەکو خۆی نەبوو. ئەو و مارتی تۆم کۆڵنسیان دەخواردەوە. لە ناوەڕاستی دیسەمبەردا، لە ڕای خوا، ئیتر چی بکەن؟ هەر ئەوەندەیان لێ دەزانی. قژزەرد برنیس بۆربۆنی لەگەڵ ئاودا دەخواردەوە. جا چۆن بینی پێوە دەنان. هەرسێکیان تەواوی کاتەکە چاویان بۆ ئەستێرە سینەمایەکان دەگێڕا. زۆر کەم قسەیەکیان بکردایە، تەنانەت لەگەڵ یەکتریشدا. مارتی زیاتر لە دوانەکەی تر قسەی دەکرد، شتی بێتام و تاقەت پڕوکێنی دەگوت، وەک ناونانی تەوالێتەکە بە ژووری کچە بچکۆلەکان و کلارنێت ژەنە داماو و لێدراوەکەشی زۆر پێ سەرسوڕهێن بوو، کە هەستایە سەر پێ و بە متمانە بەخۆبوونێکەوە پارچەیەکی خێرای پێشکەش کرد. کلارنێتەکەی ناو نابوو داری بەلەک، تەح کە بێتام بوو. ناشرینەکەی تر، لەڤێن، خۆی زۆر بە هەزەلی دادەنا. هەر دەیگوت تەلەفۆن بۆ باوکت بکە و لێی بپرسە ئەمشەو چی دەکا. ئینجا لێی دەپرسیم باوکت دەنکی هەیە یان نا؟ چوار دانە جار ئەمەی لێ پرسیمەوە. بەڕاستی قسە خۆش بوو. برنیس قژ زەردەکە هیچ شتێکی نەدەگوت. هەر شتێکم لێ دەپرسی دەیگوت چی؟ ئەوەش هەر کەمێ تامەڵ دەکرێ. مێشکت تێک دەدا. لەپڕ کە خواردنەوەکانیان تەواو کرد هەرسێکیان هەستان و گوتیان دەچن دەنوون چونکە بەنیازن بۆ تەماشای یەکەمین نمایش لە هۆڵی میوزیکی ڕادیۆ سیتیدا بەیانی زوو هەستن. هەوڵمدا قایلیان بکەم کەمێ زیاتر بمێننەوە، بەڵام نەمانەوە. ئیتر خواحافیزیمان کرد و پێم گوتن لە دەرفەتێکدا ئەگەر چووم بۆ سیاتڵ دیدەنیان دەکەم. بەڵام گومانم هەیە هەرگیز شتی وا بکەم. مەبەستم دیدەنی ئەوانە. بە جگەرەکان و هەموویەوە پسووڵەکە نزیکەی 13 دۆلاری کرد. پێم وابێ دەبوو هەر هیچ نەبێ بیانگوتایە پارەی ئەو خواردنەوانەی خۆیان دەدەن کە بەر لەوەی من لەسەر مێزەکەیان دابنیشم داوایان کردبوون. بێگومان ڕێم نەدەدا بیدەن، بەڵام هەر دەبوو هیچ نەبێ سەر زارەکیش بێ بیڵێن. زۆر گوێم نەدایە. نەفامییەکەیان و ئەو کڵاوە ڕازاوە غەمگینانەی لەسەریان نابوون و ئەوەش کە بەیانی زوو هەستن بۆ بینینی یەکەمین نمایش لە هۆڵی میوزیکی ڕادیۆ سیتیدا دڵتەنگی کردن. ئەگەر کەسێک، بۆ نموونە کچێک، بە کڵاوێکی دڵتەزێنەوە ئەو هەموو ڕێیە لە سیاتڵ واشنتنەوە بۆ نیویۆرک ببڕێ، بۆ خاتری خوا، ئاخریەکەشی ئەوە بێت بەیانی شەبەق هەستێ بۆ بینینی یەکەمین نمایشی نەفرەتی هۆڵی میوزیکی ڕادیۆ سیتی، بە ڕادەیەک دڵتەنگم دەکا بەرگەی ناگرم. سەت پەرداخ خواردنەوەی دیکەم بۆ دەکڕین بەس ئەوەیان پێ نەگوتمایە. کەمێک دوای ئەوان منیش لاڤەندەر ڕوومم بەجێ هێشت. داشیان دەخست. بارحاڵ، تیپی مۆسیقاکەش دەمێک بوو کۆیان کردبۆوە. ئەسڵەن لەو شوێنە زۆر قۆڕانە بوو هی ئەوە نییە بچی ئەگەر سەماکارێکی باشت لەگەڵدا نەبێ یان گارسۆنێکی لێ نەبێ کە ڕێت بدا خواردنەوەی ڕاستەقینە بکڕی نەک کۆکاکۆلا. لە دنیادا لە هیچ یانەیەکی شەوانەدا ناتوانی ماوەیەکی درێژ بمێنیتەوە ئەگەر نەتوانی مەی بکڕی و خۆت سەرخۆش بکەی یانیش لەگەڵ کچێکی وادا نەبی کە بەڕاستی لە هۆش خۆتت بەرێ. دەهاتم بۆ هۆڵەکە و لەپڕ دیسان جەین گاڵەگەر هاتەوە بیرم. هاتەوە بیرم و نەمتوانی وێڵی بکەم. لە هۆڵەکە لەسەر کورسییەک دانیشتم، بە دیمەنەکەی ڕشانەوەت دەهات. بیرم لە جەین و سترالەیتەر دەکردەوە کە لە دواوەی ئۆتۆمبیلەکەی ئێد بانکی نەفرەتیدا دانیشتوون. هەرچەندە تا ڕادەیەک لەوە دڵنیا بووم سترالەیتەر نەیکردبوو لەگەڵیدا. من جەین وەک کتێبێک دەناسم، بەڵام هێشتا نەمدەتوانی بیری لێ نەکەمەوە. بەڕاستی وەک کتێبێک شارەزای جەین بووم. جگە لە داما هەواداری یارییە وەرزشییەکان بوو. پاش ئەوەی ناسیم بە درێژایی هەموو هاوینەکە بەیانیان پێکەوە تێنسمان دەکرد و پاش نیوەڕوانیش گۆڵف. بەڕاستی زۆر لە نزیکەوە ناسیم. مەبەستم لەوە نییە شتێکی فیزیکی لەو نێوانەدا هەبووبێ، چونکە نەبوو، بەڵام بەردەوام یەکترمان دەبینی. مەرج نییە هەمیشە ناسینی کچێک تەنیا لە ڕێی سێکسەوە بێ. سەرەتا بەهۆی ئەوەوە ناسیم کە سەگە دۆبێرمانەکەی فێر بووبوو دەهات لە چیمەنەکەی ئێمەدا خۆی بەتاڵ دەکردەوە. دایکیشم بەوە زۆر پەست بوو. لەگەڵ دایکی جەین قسەی کرد و. بەزمێکی گەورەی نایەوە. دایکم دەتوانێ بەزمی گەورە لەو جۆرە شتانە بسازێنێ. ئەوە بوو دوای دوو ڕۆژ جەینم لە یانەکە بینی، لەسەر سک، لە تەنیشت حەوزی مەلەکەوە پاڵ کەوتبوو. ئیتر دەمزانی لە ماڵەکەی تەنیشتماندا دەژی، بەڵام پێشتر هەرگیز قسە و شتم لەگەڵدا نەکردبوو. بەرحاڵ، ئەو ڕۆژە سڵاوم لێ کرد و ئەو خۆی لێ گل کردم. ئیتر کاتێکی یەجگار زۆری ویست تا بیهێنمە سەر ئەو بڕوایەی کە بەلای منەوە شتێک نییە سەگەکەی لە کوێ خۆی بەتاڵ دەکاتەوە، تەنانەت لە ژووری میوانەکەشدا بیکا، بەڵام ئەو کێشە نییە. بەرحاڵ، دوای ئەوە من و جەین بووینە هاوڕێ و هەمان ئەو پاش نیوەڕۆیەش یاری گۆڵفم لەگەڵدا کرد. بیرمە، هەشت تۆپی دۆڕاند. هەشت دانە. لەگەڵیدا زۆر ماندوو بووم. تا فێری بکەم هیچ نەبێ لە کاتێکا گورز لە تۆپەکە دادەهێنێتەوە چاوی باش بکاتەوە. یارمەتیەکی تەواوم دا باشتر یاری بکا. من یاریزانێکی باشی گۆڵفم. ئەگەر بۆت باس بکەم ڕەنگە بڕوا نەکەی. جارێکیان لەوەدا بوو بچمە کورتە فیلمێکەوە، بەڵام سەر لە ئاخیر پەشیمان بوومەوە، چونکە ئەگەر من بەو ڕادەیە ڕقم لە فیلم بێ و ڕێژ بدەم بمکەن بەناو کورتە فیلمێکدا، کەواتە من ساختەم. جەین کچێکی سەیر بوو. ئەگەر پێناسەی بکەم ناڵێم جوانە، بەڵام هۆشی لە من بڕیبوو، دەمێکی پان و خواروخێچی پێوە بوو، یانی کاتێک قسەی دەکرد و پەرۆشی شتێک دەبوو، دەمی بە 50 لادا دەهات و دەچوو. دەیەوە کوشتبوومی. قەت دەمی تەواو دانەدەخست. هەمیشە کەمێک کرابووەوە. بە تایبەتی کە گۆڵفی دەکرد یان کتێبی دەخوێندەوە. بە بەردەوامی دەیخوێندەوە. جا کتێبی زۆر باش و شیعری زۆر و ئەوانە. لە دەرەوەی خێزانەکەمدا ئەو تەنیا کەسێ بوو دەستکێشی بەیسبۆڵەکەی ئالیم پیشان دابێ کە ئەو هەموو شیعرەی لەسەر نووسرابوو. هەرگیز ئالی نەبینیبوو. چونکە ئەوە یەکەمین هاوینی بوو لە مەین. بەر لەوە لە کەیپ کۆد ژیابوو. زۆرم لەبارەی ئالیەوە بۆ گێڕایەوە. کەیفی بەو جۆرە شتانە دەکرد. دایکم زۆر خۆشی نەدەویست. هەمیشە پێی وابوو ئەگەر جەین و دایکی سڵاوی لێ نەکەن لەبەر ئەوەیە بە کەمی دەزانن. دایکم زۆر لەناو بازاڕ دەیبینیم، چونکە جەین لەگەڵ دایکیدا دەچوو بۆ مارکێت و ئەو ئۆتۆمبێلە بانکراوە لاساڵەکەیانی دەئاژووشت. دایکم جەینی هیچ پێ جوان نەبوو، بەڵام من با. من بەو جۆرەی کە هەبوو خۆشم دەویست. هەر ئەوەندە. ئەو دوانیوەڕۆیەم بیر دێ کە تەنیا جار بوو من و جەین بەو جۆرە تا ڕادەی باوەش بەیەکداکردن لێک نزیک ببینەوە. شەممەیەک بوو باران زۆڵانە دەباری. من لە ماڵی ئەوان بووم، هەیوانێکی گەورەی سەر داپۆشراویان هەبوو. لەوێدا دامەمان دەکرد و جار جارە دەمکردە سوعبەت لەگەڵیدا، چونکە پاشاکانی لە ڕیزی دواوە نەدەجوڵاندن. بەڵام زۆریش گاڵتەم لەگەڵدا نەدەکرد. جەین لەوانە نەبوو کە بتەوێ پێی ڕابوێری. پێم وابێ ئەگەر بۆت هەڵبکەوێ خۆشە ئەوەندە بە کچێک ڕابوێری تا شێتی دەکەی. بەڵام شتێکی سەیرە ئەو کچانەی زۆرم خۆش دەوێن قەت حەز ناکەم پێیان ڕابوێرم. پێم وابێ هەندێ جار پێشیان خۆشە پێیان ڕابوێری. لە ڕاستیدا دەزانم پێیان خۆش دەبێ، بەڵام کاتێ بۆ ماوەیەکی زۆرە دەیانناسی و هەرگیز لەوەوبەر پێت ڕانەبواردن، دەستپێکردنی سەختە. بارحاڵ، باسی ئەو پاشنیوەڕۆیەم بۆ دەکردن، من و جەین تا ڕادەی باوەش بەیەکداکردن و ماچوموچ لێک نزیک بووینەوە. باران شەستەی دەکرد و ئێمە لە هەیوانەکەدا بووین. لەپڕ ئەو مەیخۆرەی دایکی شووی پێکردبوو هاتە دەرەوە و لە جەینی پرسی، لە ماڵەوە جگەرەیان هەیە یان نا؟ من باش نەمدەناسی، بەڵام لەو پیاوانە دەچوو کە ئەگەر شتێکی لێت نەبێ قسەت لەگەڵدا ناکا. کەسایەتییەکی بێفەڕی هەبوو، بەڵام کە جاری یەکەم پرسی، جەین وەڵامی نەدایەوە. ئیتر جارێکی تریش لێی پرسییەوە، کەچی هەر وەڵامی نەدایەوە، تەنانەت سەری لە سەر دامەکە لا نەبرد. دواجار کابرا چووە ژوورەوە و من لە جەینم پرسی، چییە مەسەلەکە؟ تەنانەت وەڵامی منیشی نەدایەوە. وەهای نیشاندا کە بیر لە جووڵەی داهاتوو دەکاتەوە. ئینجا لەپڕ فرمێسکێک لەسەر تەختەی شەترەنجەکە تەپەی هات، لەسەر یەکێ لە چوارگۆشە سوورەکان. تا ئێستاش لەبەر چاومە. بە پەنجە بە تەختەکەدا سڕی. نازانم بۆ، بەڵام بەوە زۆر ناڕەحەت بووم. ئەوە بوو چوومە لایەوە بۆ سەر کورسییە بزۆکەکە و خۆم خزاندە تەنیشتیەوە. ڕاستییەکەی ئاوا لە کۆشیدا دانیشتم. ئیتر هەر بەڕاستی دەستی بە گریان کرد و منیش هەر ئەوەندەم ئاگا لێ بوو ماچم دەکرد. هەر کوێیەکی بوایە، چاوەکانی، لووتی، ناوچەوانی، برۆکانی و ئەوانە، گوێیەکانی. هەموو دەم و چاوی جگە لە دەمی و ئەوانە بە جۆرێ لە جۆرەکان ڕێی نەدەدام بگەمە دەمی بارحاڵ هەرگیز لەوە زیاتر لێک نزیک نەکەوتینەوە پاش کەمێ هەستا چووە ژوورەوە بلوسێکی سوور و سپی هەبوو لەبەری کردبوو ئەوە هۆشی بردم اینجا چوین بۆ تەماشای فیلمێکی نەفرەتی لە ڕێ لێم پرسی تا ئێستا مستەر کودای ناوی مەیخۆرەکە بوو هەوڵی داوە بێتەربیەتێکی لەگەڵدا بکە ڕاستە جەین تا ڕادەیەک منداڵ بوو بەڵام قەد و باڵایەکی جوانی هەبوو، لەو کودایە زۆڵەم بە دوور نەدەگرت هەوڵی ئەوەی دابێ، بەڵام گوتی نا، ئیتر هەرگیز نەمزانی ڕاستی مەسەلەکە چی بوو، هەندێ کچ وەهان قەت نایەڵن بزانی ڕاستی مەسەلەکان چین. ئیتر وەها تێمەگە جەین چلوورەیەکی سارد و ساوڵ بووبێ، هەر لەبەر ئەوەی ماچ و موچ و دەستبازیمان نەدەکرد، نا، سار نەبوو. بۆ نموونە هەمیشە دەستی یەکترمان دەگرت. دەزانم ئەوە شتێکی وا نییە، بەڵام لە دەستگرتندا زۆر تایبەت بوو. زۆربەی کچان کە دەستیان دەگری، دەستە نەفرەتیەکانیان لە دەستتدا سارد دەبێتەوە. یانی هەن وا دەزانن دەبێ بەردەوام دەستیان بجوڵێنن، وەک لەوە بترسن کە لێیان بێزار ببی. بەڵام جەین جیاواز بوو. هەر کە دەهاتین بۆ تەماشای فیلمێکی نەفرەتی، یەکسەر دەستمان لە دەستی یەک دەنا و تا فیلمەکە تەواو دەبوو بەرمان نەدەدا. ئەمە بە بێ ئەوەی جێ بگۆڕین یان پێیەوە سەغڵەت ببین. لەگەڵ جەیندا تەنانەت نیگەرانی ئەوەش نەدەبووی دەستت ئارەق بکا یان نا. تەنیا شتێک کە دەتزانی ئەوە بوو تۆ بەختەوەری. بەڕاستی بەختەوەری. شتێکی تر کە ئێستا بیرم لێ کردەوە، جارێکیان لە سینەما جەین شتێکی کرد. خەریک بوو لە خۆشیاندا ببوورێمەوە. فیلمێکی هەواڵی یان شتێکی وا بوو. نمایش دەکرا. لەپڕ لەسەر پشتەملم هەستم بە دەستێک کرد کە دەستی جەین بوو. شتێکی سەیر بوو. ئاخر ئەو یەجگار منداڵ بوو، ئەگەر دیبێتت زۆربەی ئەو کچانەی دەستیان لەسەر ملی کەسێک دادەنێن، تەمەنیان لە دەوروبەری 25 یان 30 ساڵدایە و زیاتر لەگەڵ مێردەکانیان یان منداڵەکانیاندا ئەوە دەکەن. بۆ نموونە، من جارجار لەگەڵ فیبی خوشکە بچکۆلەمدا وا دەکەم. بەڵام، کە ئەوە لە کچێکی زۆر منداڵ ببینی، هێندە نازە دوور نییە بتکوژێ. بەهەرحاڵ، ئەو کاتەی لە هۆڵەکە لەسەر کورسییە ڕشێنەرەوەکە دانیشتبووم، من بیرم لەوە دەکردەوە، جەین، هەر جارێ دەگەمە ئەو بەشەی لەگەڵ سترالەیتەردا لە دەرەوە بوون، لە ئۆتۆمبیلە نەفرەتەکەی ئێد بانکیدا خەریکە شێت دەبم. دەشمزانی کە ڕێی نەداوە تەنانەت دەستیشی بۆ بەرێ. بەڵام لەگەڵ ئەوەشدا هەر پێی تێک دەچووم. ڕاستت بوێ تەنانەت حەز ناکەم باسیشی بکەم. هۆڵی هوتێلەکە خەریک بوو تەواو چۆڵ دەبوو. تەنانەت قژ زەردە لە قەحپە چووەکانیش لەو ناوە نەمابوون. لەپڕ حەزم کرد ئەو ناوە بەجێ بهێڵم. زیاد لە ڕادە دڵتەنگی کردم. ماندووش نەبووم، ئیتر چوومە ژوورەکەم و پاڵتۆکەمم لەبەر کرد. لە پەنجەرەکەشەوە تەماشایەکی دەرەوەم کرد، بزانم لادەرەکان لە کاری خۆیان بەردەوامن یان نا، بەڵام هەموو گڵۆپەکان کوژابوونەوە. بە ئاسانسێرەکەدا چوومە خوارەوە و تاکسیم گرت و پێم گوت بمبە بۆ ئێرنیست. ئێرنیست ئەو یانە شەوانەیە بوو لە گرینویچ فیڵج کە دیبی برام جاران بەر لەوەی بڕوا بۆ هۆڵیود و خۆی بکا بە قەحپە، زوو زوو دەچوو. ناوبەناو منیشی لەگەڵ خۆیدا دەبرد. ئێرنی کابرایەکی زلی قەڵەوی ڕەشپێستە، پیانۆ دەژەنێ، لوولبەرزی ناخۆش کردووە. مەگەر چۆنها قسەت لەگەڵدا بکا، ئەگەر کەسایەتییەکی زۆر گرنگ و ناودار نەبی. بەڵام بەڕاستی پیانۆژەنە. هێندە جوان پیانۆ دەژەنێ بێتامی کردووە. نازانم مەبەستم چییە لەمەی گوتم، بەڵام بەڕاستی وا هەست دەکەم. زۆر حەز دەکەم گوێم لە پیانۆ ژەنینەکەی بێ، بەڵام هەندێک جار حەز دەکەی ئەو پیانۆیە نەفرەتییە سەرەوخوار هەڵگێڕیتەوە. پێم وابێ لەبەر ئەوەیە هەندێ جار بە پیانۆ ژەنینەکەیدا هەست بەوە دەکەی لەو کەسانەیە گەر شتێکی گرنگ و بەناوبانگ نەبی هەر قسەشت لەگەڵدا ناکا. ئەو تاکسیەی گرتبووم زۆر کۆن بوو. بۆنێکی ناخۆشی لێ دەهات. وەک ئەوەی کەسێک هەر ئێستا گووی تێدا کردبێ. هەمیشە ئەگەر شەو درەنگان بچم بۆ شوێنێک ئەو جۆرە تاکسیە دڵ تێک هەڵێنانە بە تووشی منەوە دەبن. ئەوەی خراپتری دەکرد ئەوە بوو هەرچەندە شەوی شەممە بوو دەرەوە زۆر کش و مات و تەریک بوو. کەسی وام بە شەقامەکانەوە نەبینی. ئەوە نەبێ لێرەو لەوێ یان کچێکت دەبینی لەگەڵ پیاوێکدا لە شەقامەکە دەپەڕینەوە و دەستیان لە کەمەری یەکتردا بوو ئەوانە، یان دەستەیەک گەنجی خوێڕی و تۆڕی لەگەڵ دنکەکانیاندا کە وەک کەمتیار بە شتی وا پێدەکەنین دەتوانی بیکەیتە گرەو ئەسڵەن پێکەنینی ناوێ. نیویۆرک زۆر ناخۆشە کە کەسێک شەو درەنگان لەسەر شەقام پێدەکەنێ بە درێژایی چەند میل گوێت لێ دەبێ وات لێ دەکا هەست بە تەنیایی و دڵتەنگی بکەی. خۆزگەم دەخواست بمتوانیایە بڕۆمەوە بۆ ماڵەوە و کەمێ سەرچەنی فیبی بدەم. بەڵام دواجار پاشی خەیرێ لە تاکسییەکەدا لەگەڵ شۆفێرەکە سەری قسانمان دامەزراند. ناوی هۆرۆتز بوو. لە شۆفێرەکەی پێشوو زۆر باشتر بوو. بارحاڵ، وام مەزن دەکرد شتێ لە بارەی مراوییەکانەوە بزانێ. گوتم، ئەرێ هۆرۆتز، تۆ قەت بەلای گۆماوەکەی سێنترەڵ پارکدا دەڕۆی؟ چییەکە؟ گۆماوەکە، ئەوەی وەک دەریاچەیەکی بچکۆلانە وایە. ئا، مراوییەکانی لێن؟ دەزانی؟ ئێ، چییەتی؟ دەزانی مراویەکان لە بەهاراندا مەلەی تێدا دەکەن؟ بەڵام هیچ زانیارییەکت هەیە بە زستانان بۆ کوێ دەچن؟ کێ بۆ کوێ دەچێ؟ مراویەکان! دەزانی؟ یانی تۆ بڵێی کەسێک بێ و بە بار هەڵگرێک بیانبا یان بۆ خۆیان دەفڕن بۆ باشوور یانیش چی؟ هۆرۆتز خۆی وەرسوڕاند و تەماشای کردم. لە پیاوە بێ سەبرەکان بوو. بەڵام پیاوێکی خراپ نەبوو. گوتی، جا من چوزانم، من شتێکی ئاوا هیچ و پووچ چوزانم. گوتم، باشە تووڕە مەبە. بەوە تووڕە بووبوو. کێ تووڕە بووە؟ کەس تووڕە نەبووە. ئیتر نەمدوان. ئەگەر ئەو ئاوا سەغڵەت بێ بە کەڵک نایە. بەڵام ئەو دەستی بە قسە کردەوە. دیسان ئاوڕی دایەوە گوتی. ماسیەکان بۆی شوێنە ناڕۆن. لە کوێن هەر ڕێک لەوێ دەمێننەوە. ماسیەکان، ڕێک لە دەریاچە نەفرەتیەکەدا. گوتم ماسیەکان شتێکی ترن. ماسی جیاوازە. من باسی مراویەکان دەکەم. لە چیدا جیاوازە؟ لە هیچدا جیاواز نییە. هەر چیەکی دەگوت هەستت دەکرد شتێک سەغڵەتی دەکا. ئاخر بۆ خاتری مەسیح، زستان و ئەوانە بۆ ماسیەکان سەختترە وەک لە مراویەکان. بیکە لە ڕای مەسیح، عەقڵت بخەرە کار. بۆ ماوەی نزیکەی دەقەیەک هیچم نەگوت. ئینجا گوتم، باشە ماسیەکان چی دەکەن کاتێک هەموو ئەو دەریاچە بچکۆلەی دەبێتە یەک کەرتە سەهۆڵی ڕەق و پتەو و خەڵکی خلیسکێنەی لەسەر دەکەن؟ هۆرۆتوس دیسان ئاوڕی دایەوە، گوڕاندی بەسەرمدا. بیکە لە ڕای مەسیح یانی چی چی دەکەن لە کوێن هەر لەوێ دەمێننەوە ئێ خۆ ناتوانن هەروا گوێی خۆیان لە سەوەڵەکە کەڕ بکەن خۆ ناتوانن خۆیانی تێنەگەیەنن هۆرۆتس گوتی کێ گوێی خۆی لێ کەڕ دەکا کەس گوێی خۆی لێ کەڕ ناکا هێندە هەڵچوو بوو دەترسام تاکسیەکە بدا بە عەمودێکی کارەبادا یان شتێ ڕێک لە ناو سەهۆڵە نەفرەتەکەدا دەژین بۆ خاتری مەسیح سروشتی خۆیان وایە ڕێک لە شوێنی خۆیاندا دەیانبەستێ تا کۆتایی زستان ئاوا. ئەی چی دەخۆن؟ یانی ئەگەر ڕەق بیانبەستێ ناتوانن مەلە بکەن و بۆ خواردن بگەڕێن و ئەوانە. لاشەیان لە ڕای مەسیح چیتە تۆ؟ لاشەیان لەو گیا و قەوزە ئاویانەی ناو سەهۆڵەکەوە خواردن هەڵدەمژێ. کونیلەکانیان تەواوی کات کراوەن. ئەوە سروشتەکەیانە. بۆ خاتری مەسیح، تێدەگەی چی دەڵێم؟ دیسان خۆی بەم دیودا وەرسووڕاند بۆ ئەوەی تەماشام بکا. گوتم، ئۆو. وازم لێ هێنا ئیتر. دەترسام تاکسییە نەفرەتێکە بدا بە قەڵبەیەکدا. جگە لەوەش ئەوەندە چیکڵدانە تەنگ بوو، قسەکردن لەگەڵیدا تامی نەبوو. گوتم، چۆنە بەلاتەوە لە شوێنە لا بدەین و خواردنەوەیەکم لەگەڵدا بخۆیتەوە؟ وەڵامی نەدامەوە، وابزانم هێشتا بیری دەکردەوە. لێم پرسییەوە. پیاوێکی زۆر باش بوو. زۆر عەنتیکە بوو. کاتم نییە بۆ خواردنەوە برا. بارحاڵ، تۆ تەمەنت چەندە؟ بۆ لە ماڵەوە لە جێیەکەتدا نی؟ ماندوو نیم. کە لە بەردەمی ئێرنستدا دابەزیم و پارەکەم دایە، هۆروتس دیسان باسی ماسییەکانی کردەوە. دیار بوو مێشکی خۆی پێوە مژۆڵ کردبوو. گوتی، گوێ بگرە، ئەگەر تۆ ماسییەک بی، دایکی ئێمە کە سرووشتە، خۆی ئاگای لێت دەبێ. وا نییە؟ دروستە؟ خۆ پێت وا نییە کە زستان دێ ماسییەکان دەمرن؟ پێت وایە؟ نەخێر، بەڵام. ئافەرین، وایە. نامرن. وای گوت و هەر وەک ئەوەی شەمشەمە کوێرەیەک لە دۆزەخ ڕزگاری بووبێ، پێی پێدانا. تووڕەترین کەس بوو لە هەموو ژیانمدا بینیبێتم. هەرچییەکت دەگوت قەڵس دەبوو. بەو درەنگە یانەی ئێرنیست پەسترابۆوە. زۆربەی ئەوانەی لەوێ بوون قوتابییە خوێڕییەکانی ئامادەییەکان و قوتابخانە پیشەییەکان بوون. هەرچی قوتابخانەی نەفرەتی دنیایە زووتر لە قوتابخانەکەی من پشووی کریسمس دەست پێ دەکەن. لەبەر جەنجاڵی نەتدەتوانی پاڵتۆکەت دابنێی. لەگەڵ ئەوەشدا تا ڕادەیەک یانەکە ئارام بوو، چونکە ئێرنی پیانۆی دەژەنی. بەخوا کە لەگەڵ دادەنیشت بۆ پیانۆ ژەنین، ئیتر بە شتێکی پیرۆز و شایستەی پەرستن چاوی لێ دەکرا. وەکو ئیتر کەس نەتوانێ وەک ئەو پیانۆ بژەنێ. جگە لە من سێ کەپڵیش چاوەڕێ بوون مێزیان بەر بکەوێ. پاڵەپەستۆ بوو. هەموویان لەسەر نووکی پێ ڕاوەستابوون تا بتوانن چاویان لە ئێرنی بێ کە پیانۆی دەژەنی. لەبەر پیانۆکەدا ئاوێنەیەکی نەفرەتی گەورەی دانابوو. گڵۆپێکی تیشک هاوێژی لەسەر بوو بۆ ئەوەی لە کاتێکدا پیانۆ دەژەنێ هەمووان ڕوخساری ببینن. ئیتر نەتدەتوانی پەنجەکانی ببینی. تەنیا دەموچاوە زلەکەی نەبێ. حەح. تەواو دڵنیا نیم کە چوومە ژوورەوە کام گۆرانی بوو، بەڵام ناوی گۆرانیەکە هەرچییەک بێ ئەو گووی تێکردبوو. ئیتر شەپۆلی بێدەنگ و فشەکەرانی دەخستە ناو بەرزەتۆنەکانەوە و هەر بۆ خۆ نمایشکردن زۆر شتی ساختەی دەکرد. دەتگوت تێم هەڵدەدەن. ئەگەر خەڵکەکەت دەبینی چیان بۆ دەکرد، کە تەواو بوو هەر دەڕشایتەوە. شێت و هار بووبووم. هەر ڕێک وەک ئەو دەبەنگانە وابوون لە کاتی نمایشکردنی فیلمدا وەک کەمتیار بە شتگەلێ پێدەکەنن کە ئەسڵەن پێکەنینایە. بەو خوایە من بوومایە ڕقم لەوەش دەبۆوە پیانۆ ژەن یان ئەکتەر بم و ئەوانە و ئەو بێ ئەقڵانە بە من سەرسام بن. نەمدەویست تەنانەت چەپڵەشم بۆ لێ بدەن. ئاسایی، خەڵکی بۆ شتێک چەپڵە دەکوتن کە لە ڕێ لادەدا. ئەگەر من پیانۆژەن بوومایە لە ناو دۆڵابێکی لەعنەتیدا پیانۆم دەژەنی. بەهەرحاڵ، کە تەواو بوو، هەمووان شێتانە چەپڵەیان دەکوتا. ئێرنی لەسەر ئەسکەمەلەکەی خۆی وەرگێڕا و سەرێکی خاکیانە و ساختانەی دانەواند. دەیویست وا بنوێنێ سەرەڕای ئەوەی پیانۆژەنێکی گەورەیە، کەسێکی زۆر خاکییە. شتێکی زۆر ساختە بوو. بۆ ئەوێ کە لە ڕاستیدا زۆر خۆ بە زلزان و ئەوانەیە. کە تەواویش بوو، تۆزێک پەزەییم پێی داهاتەوە. پێم وانیە چیتر خۆیشی بزانێ لە پیانۆ ژەنیندا باش دەکا یان خەراپ. هەموو هەڵەکەش هی خۆی نییە، بەشێکی هەڵەی ئەو بێ ئەقڵانەیە کە شێتانە چەپڵە دەکوتن. هەر کەسێکی تریشیان بەر دەست بکەوێ، ئەگەر دەرفەتیان بدەیتێ، دەیگەوجێنن. بەرحاڵ، وای لێکردم دیسان هەست بە دڵتەنگی و نەگبەتی بکەم. خەریک بوو چاکەتەکەم وەربگرمەوە و بگەڕێمەوە بۆ هۆتێل. بەڵام کات زۆر زوو بوو. حەزم نەدەکرد بە تەنیا بم. دواجار مێزێکی بۆگەنیان دامێ. ڕێک نرابوو بە دیوارەکەوە و پایەیەکی نەفرەتی لە بەردەمدا بوو. ئیتر لەوێوە هیچت نەدەبینی. یەک لەو مێزە بچکۆلە تەسکانە بوو، ئەگەر ئەوانەی لە مێزەکەی تەنیشتیەوە دانیشتوون ڕێت نەکەن، کە ئەو ناکەسبەچانە هەرگیز ڕێت ناکەن، دەبێ بە کورسییەکەدا هەڵزنێی تا دانیشی. داوای ویسکی سکۆتلەندی و سۆدام کرد، کە دوای داگویری بەستوو، هیوایەتی منە. ئەگەر تەمەنت شەش ساڵیش بێ، لە ئێرنیست دەتوانی بخۆیتەوە. شوێنەکە تا بڵێی تاریک و ئەوانە بوو. جگە لەوەش، کەس بایەخی بەوە نەدەدا تەمەنت چەندە، تەنانەت ئەگەر تلیاککێشیش بی، کەس گوێ ناداتێ. چواردەورم بە خوێڕی و چڵیت گیرابوو. بەبێ گاڵتە. لەو مێزە بچکۆلەی کە ڕێک لە لای چەپمەوە بوو، ڕاستتر بڵێم سوار مێزەکەی من بووبوو، کوڕ و کچێکی سەر و شکڵ عەنتیکە دانیشتبوون. هەر لە تەمەنی مندا دەبوون، یان ڕەنگە کەمێک گەورەتر. سەیر بوو، زۆر بە وریاییەوە دەیانخواردەوە، تا کەمێکی تێدا بهێڵنەوە و پەرداخەکانیان زوو خاڵی نەبێ، بۆ ئەوەی خواردنەوەی تر داوا نەکەن. قەیرێک گوێم لە گفتوگۆکانیان گرت. ئاخر شتێکی تر نەبوو بیکەم. کوڕەکە باسی ئەو یاری تۆپی پێی بۆ کچەکە دەکرد کە ئەو دوانیوەڕۆیە بینیبووی. هەرچی وردەکاری نەفرەتی یاریەکە هەبوو بۆی باس کرد. بۆ سوعبەتم نییە. لە هەموو ژیانمدا گوێم لە پیاوێک نەبووبوو هێندەی ئەو سەر بیەشێنێ. جا دیاریش بوو کچەکە تەنانەت ئەو یاریە نەفرەتیەی بۆ بابەت نەبوو، بەڵام هێشتا شکڵی ئەم عەنتیکەتر بوو لە چاو کوڕەکەدا. باقڵم ناچار بوو گوێی لێ بگرێ. ژیان بۆ کچە زۆر ناشرینەکان دژوارە. هەندێ جار زۆر بەزەییم پێیاندا دێتەوە. جاری وا هەیە تەنانەت ناتوانم تەماشایان بکەم، بە تایبەتی کە لەگەڵ کوڕێکی حەپۆلدا بن و وردەکاری یارییەکی تۆپی پێیان بۆ بگێڕێتەوە. بەهەرحاڵ، گفتوگۆی سەر مێزەکەی لای ڕاستم لەوەش خراپتر بوو. کوڕێکی لێ بوو لەوانەی زانکۆی یێڵ بە قاتێکی خوری ڕەساسی و هێلەکێکی خانە خانەوە، کە دەڵێی هی دوورەکیەکانە. هەموو ئەو زۆڵانەی ئایڤیلی لە یەک دەچن. باوکم دەیەوێ منیش یان بچمە یێڵ یان پرنستن. بەڵام سوێند دەخۆم بشبرم ناچم بۆ هیچ کام لەو کۆلیجانەی ئایڤیلی. لە ڕای مەسیە. بەهەرحاڵ، ئەو کوڕەی لە جەماعەتی یێل دەچوو، کچێکی هەتا بڵێی جوانی لەگەڵدا بوو. کوڕە جوانی وا هەر نەبوو، بەڵام خۆزگە گوێ لە قسە و باسەکانیان بوایە. جارێ هەردووکیان کەمێک سەرخۆش بوون. ئینجا کوڕەکە لە ژێر مێزەکەوە دەستی بۆ کچەکە دەبرد و لە هەمانکاتیشدا لەبارەی کەسێکەوە قسەی بۆ دەکرد کە لە بەشە ناوخۆیەکەیانە و یەک شووشە ئەسپرینی هەڵداوە و خەریک بووە خۆی بکوژێ. کچەش هەر دەیگوت، ئۆ، چ تۆقێنەرە! وا مەکە، ئازیز، تکایە مەکە، لێرە نا. ئاخر بیەنە بەر چاوی خۆت، دەستبردن بۆ کەسێک و لە هەمانکاتدا باسکردنی کوڕێکش کە ویستوێتی خۆی بکوژێ. ئیبادەیان کردم ئەوانە. منیش دەتگوت قوونی ئەسپی بە خەڵات دراوم. تاقی تەنیا لەوێ دانیشتبووم. جگە لە جگەرە کێشان و خواردنەوە هیچم بۆ نەمابۆوە. ئیتر بە گارسۆنەکەم گوت داوا لە ئێرنی بکە ئەگەر پێی خۆشە بێ لەگەڵم بخواتەوە. پێم گوت پێی بڵێ من برای دیبیم. بەهەرحاڵ لەو بڕوایەدا نیم پەیامەکەمی پێ گەیاندبێ. ئەو ناڕەسەنانە قەت قەت پەیامت بە کەس ناگەیەنن. لەپڕ کچێک هات بۆ لام و گوتی. هۆڵدن کۆڵفێڵد ناوی لیلیان سیمنز بوو. ئەوسا دیبی برا ماوەیەک پەیوەندی لەگەڵدا هەبوو. مەمک زلێک بوو. گوتم، سڵاو. بێگومان هەستامە سەر پێ. هەرچەندە هەستان لە جێیەکی لەو جۆرەدا زەحمەت بوو. ئەفسەرێکی دەریایی لەگەڵدا بوو کە دەتگوت مقاشیان لە قوونی بڕیوە. لیلیان سیمنز ئێجگار ساختانە گوتی، چەند دڵخۆشم بە بینینت. برا گەورەکەت چۆنە؟ لە ڕاستیدا ئەو تەنیا عەوداڵی ئەوە بوو. زۆر باشە، لە هۆڵیودە. لە هۆڵیود! چەند زەریفە! چی دەکا؟ گوتم، نازانم، دەنووسێ. حەزم نەکرد لەو بارەیەوە بدوێم. دیار بوو ئەوەی زۆر بە شتێکی گەورە دادەنا کە لە هۆڵیودە. نزیکەی هەموو خەڵک هەر وای دەبینن، بە زۆری ئەو کەسانەی چیرۆکەکانیان نەخوێندووەتەوە. شێت دەبم بەوە. لیلیان گوتی، چەند دڵهەژێنە! ئینجا بە کابرای هێزی دەریایی ناساندم. ناوی فەرماندە بلەب یان شتێکی لەو بابەتە بوو. یەک لەو پیاوانە بوو وا دەزانن ئەگەر لە تەوقەکردندا 40 50 پەنجەت نەشکێنن تۆ حسابی حیزیان بۆ دەکەی. خوایە ڕقم لەو شتانەیە. لیلیان لێی پرسیم، بە تەنیایی بەیبی؟ لە ناوەڕاستی ڕاڕەوەکەدا وەستابوو. چەقی ڕێ نەفرەتێکەی گرتبوو. دیار بوو کەیفی پێدا ڕێی هاتوچێی خەڵکەکە بگرێ. گارسۆنەکەش چاوەڕێی ئەمی دەکرد ڕێیەکە بەر بدا. کەچی تەنانەت ئاگاشی لێی نەبوو. سەیر ئەوە بوو دیار بوو گارسۆنەکە دڵی پێی نەدەکرایەوە. هەمان شت بە کابرای هێزی دەریاییشەوە دیار بوو، هەرچەندە ژوانیشی لەگەڵیدا هەبوو. منیش هەروەها. هیچ کەس دڵی پێی نەدەکرایەوە. بە جۆرێ لە جۆرەکان مایەی بەزەیی بوو. لێی پرسیم. ئەوە ژوانت نییە بەیبی؟ منیش بە پێوە وەستابووم و تەنانەت پێشی نەدەگوتم دانیشم. لەو جۆرە کەسانە بوو کە چەند سەعاتێ بە پێوە ڕاتدەگرن. بە کابرای هێزی دەریایی گوت. قۆز نییە؟ هۆڵدن تۆ دەقە بە دەقە قۆزتر دەبی. کابرای بەحری پێی گوت. با بڕۆین سەرە ڕێمان گرتووە. لیلیان گوتی، هۆڵدن خواردنەوەکەت بێنە وەرە لەگەڵ ئێمە دانیشە. پێم گوت، لەسەر ڕۆشتن بووم، دیدارێکم هەیە. دیار بوو دەیویست سەرنجی من ڕابکێشێ تا بۆ دیبی بگێڕمەوە. باشە هەی بچکۆلەی ئاوە و ئاوە، بە ئارەزووی خۆت. کە برا گەورەکەت بینی پێی بڵێ ڕقم لێیەتی. ئینجا ڕۆشت و من و کابرای بەحریش بە یەکمان گوت بە ناسینی یەکتر خۆشحاڵ بووین. ئەمە دایمە دەمکوژێ کە بە کەسێک دەڵێم خوشحاڵم بە ناسینت لە کاتێکدا بە هیچ جۆرێ بە ناسینی خوشحاڵ نیم. بەڵام ئەگەر بتەوێ درێژە بە ژیان بدەی ئیتر دەبێ ئەو شتانەش بڵێی. دوای ئەوەی گوتبووم دیدارم هەیە ئیتر هیچ چارەیەکی نەفرەتیم نەبوو ئەوە نەبێ بڕۆم. نەمتوانی هیچ نەبێ ئەوەندە بمێنمەوە ئێرنی شتێکی نیوە ئابڕوومەند بژەنێ. خۆ بە دڵنیاییەوە نەشدەچووم لەسەر هەمان مێز لەگەڵ لیلیان سیمنز و کابرای بەحری دانیشم. دیقم دەکرد. ئیتر ڕۆشتم. بەڵام تا پاڵتۆکەم وەرگرتەوە شێت بووم. خەڵکی هەمیشە شتەکانت لێ دەشێوێنن. بە درێژایی 41 بینای قەشەنگ هەموو ڕێی گەڕانەوەم بۆ ئوتێلەکە بە پێ بڕی. لەبەر ئەوە نا کە حەزم لێ بوو بە پێ بڕۆم یان شتێ، بەڵکو زیاتر لەبەر ئەوە بوو تاقەتم نەبوو تاکسییەکی دیکەش بگرم. هەندێ جار لە سواربوونی تاکسییەکان ماندوو دەبی، بە هەمان شێوەی ماندووبوون لە سواربوونی ئەسانسێرەکان. ئیتر لەپڕ پێویستت بەوە دەبێ بە پێ بڕۆی، گرنگ نییە چەند دوور یان چەند بەرز. کاتێ منداڵ بووم زوو زوو هەر 12 نهۆمەکەی ئاپارتمانەکەمانم بە پێ دەبڕی. هەر هەستیشت پێ نەدەکرد بەفر باریوە. بە حاڵ بەفر بەسەر شۆستەکانەوە بوو. بەڵام تفت هەڵدایە دەیبەست. کڵاوە سوورەکەم لە گیرفانم دەرهێنا و کردمە سەرم. بە خەیاڵیشمدا نەدەهات سەر و بیچمم چۆنە. تەنانەت سەرگوێچکەکانیشم دادایەوە. دەستەکانم بووبن بە سەهۆڵ. خۆزگە دەمزانی کێ لە پێنسی لرفی لە دەستکێشەکانم دا. یانی وە نەبێ ئەگەر بشمزانیایە کێ شتێکم لەو بارەیەوە بکردایە. من لە زۆر ترسنۆکەکانم. هەوڵ دەدەم پێمەوە دیار نەبێ، بەڵام وام. هەر بۆ نموونە ئەگەر بمزانیایە لە پێنسی کێ دەستکێشەکانی لێ دزیوم، ئەوپەڕی دەڕۆشتم بۆ ژووری دزەکە و دەمگوت، باشە، چۆنە ئەو دەستکێشانە بدەیتەوە دەستم؟ ئینجا ئەو دزەش کە دەستکێشەکانمی بردبوو، بە دەنگێکی بەستزمانانەوە دەیگوت، کام دەستکێش؟ منیش ڕەنگە بچوومایە دۆڵابەکەی بگەڕامایە و دەستکێشەکانم لە شوێنێکدا دۆزیبانەوە. کە ڕەنگە بۆ نموونە لە جزمەکانیدا یان لە شتێکی تردا حەشاری دابن. دەمهێنایە دەرەوە پیشانی دەدا و دەمگوت، وەک شتێ ئەم دەستکێشە نەفرەتیانە هی جەنابتن. ئەوسا هەڵبەت دزەکەش بە پاکیەکی ساختەوە تەماشای دەکردم و دەیگوت، هەرگیز پێشتر لە ژیانمدا ئەو دەستکێشانەم نەبینیون. ئەگەر هی تۆن بیانبە، ئەو شتە نەفرەتیانەم ناوێ. ئینجا ڕەنگە بۆ ماوەی پێنج دەقەیەک لەوێدا بوەستامایە. دەستکێشە نەفرەتەکانم ڕێک بەدەستمەوە بگرتایە و ئەوانە. بەڵام هەستی ئەوەم هەبوایە کە دەبێ مستەکۆڵێک لە شەویلگەی بسرەوێنم، شەویلگە نەفرەتەکەی لە گرێژنە بەرم. بەڵام غیرەتی ئەوەم نەدەبوو. هەر لەوێدا دەوەستام و هەوڵم دەدا خۆم شەللاتی دەربخەم. لەوانە بوو لەبری ئەوەی زرمە لە شەویلگەی هەستێنم، هەندێ شتی بریندارکەر و داخەزارانەی پێ بڵێم، بۆ ئەوەی کلکە قوونەی بدەم. بەهەرحاڵ، ئەگەر شتێکی زۆر بریندارکەر و داخەزارانەم پێ بگوتایە، لەوانە بوو هەستێ بەرەو ڕووم بێ و بڵێ، گوێ گورە کۆڵفیڵد، دەتەوێ بە دزم دابنێی؟ ئەوسا لە بری ئەوەی بڵێم. بەڵێ وایە، تۆ ڕاست دەکەی نەفرەتی، حەرامزای دزی پیس. هەر ئەوەم بە دەمدا دەهات بڵێم. تەنیا ئەوەندە دەزانم دەستکێشە نەفرەتییەکانی من لە جزمە نەفرەتییەکانی تۆدا بوون. ئیتر بە دڵناییەوە یەکسەر کابرا دەیزانی کە تەمام نییە لێی بدەم و ئەوسا لەوانە بوو بڵێ، گوێ بگرە با ئەمە ساخ بکەینەوە، تۆ دەتەوێ بڵێی من دزم؟ ئینجا منیش دەمگوت کەس بە کەسی نەگوتووە دز، هەر ئەوەندەیە دەستکێشەکانم لە جزمە نەفرەتییەکانی تۆدا بوون. دەی جا بەو شێوەیە ڕەنگە چەند سەعات درێژەی بکێشایە. سەرلەئاخیر بە بێ ئەوەی زرمەی لێ هەستێنم ژوورەکەیم بەجێ دەهێشت. دوور نەبوو بڕۆمە خوارەوە بۆ تەوالێتەکە و بە دزییەوە جگەرەیەک بکێشم و تەماشای ئاوێنەکەش بکەم و خۆم بە شەلاتی بێتە بەر چاو. بەرحاڵ، بە درێژایی ڕێی گەڕانەوەم بۆ ئوتێلەکە بیرم لەوە دەکردەوە. خۆش نییە ترسنۆک بی. ڕەنگە من زۆر ترسنۆکیش نەبم. نازانم. پێم وابێ من لە سەرێکەوە ترسنۆکم و لە سەرێکیشەوە لەو جۆرە کەسانەم کە زۆر باکیان بە ونکردنی دەستکێشەکانیان نییە. گرفتەکەم ئەوەیە هەرگیز زۆر باکم بە لەدەستدانی هیچ شتێ نییە. کاتێ منداڵ بووم ئەوە دایکمی شێت دەکرد. هەندێک کەس چەند ڕۆژ بە فیڕۆ دەدەن بۆ گەڕان بەدوای شتێکدا کە ونیان کردووە. من هەرگیز لەوە ناچێ هیچ شتێکم هەبێ کە ئەگەر لەدەستی بدەم زۆر خەمی بۆ بخۆم. ڕەنگە لەبەر ئەوەش بێ کە من تەنیا لە سەرێکەوە ترسنۆکم، بەڵام ئەمەش بەهانە نییە. لە ڕاستیدا بە هیچ جۆرێ نابێ ترسنۆک بی. ئەگەر وا پێویست بکا بۆ کزێک لە شەویلگەی کەسێک بسرەوێنی و ئارەزووشت لێی هەبێ، دەبێ بیکەی. بۆ نا؟ بەرحاڵ من لە مستۆکۆڵە وەشاندندا باش نیم. وام پێ باشترە کەسێک لە پەنجەرەیەکەوە هەڵبدەمە خوارەوە یان سەری بە تەورێک داپاچم. ڕقم لە شەڕە مستە. قەیناکە ئەگەر زۆریشم لێ بدەن. هەرچەندە خۆ بە ئاواتی ناخوازم بێگومان. بەڵام ئەوەی لە شەڕە بۆکسدا لێی دەتۆقم ڕوخساری کابرای ترە. ئەوە گرفتی منە. ئێجگار وەها خراپ نەدەبوو ئەگەر هەردوولا چاویان ببەسرێتەوە. یان شتێکی وا. کە بیری لێ دەکەیتەوە ئەمە جۆرێکی سەیرە لە ترسنۆکی. بەڵام هەرچۆنێک بێ ترسنۆکییە. من خۆم هەڵناخەڵەتێنم. تا زیاتر بیرم لە دەستکێشەکانم و ترسنۆکیەکەم بکردایەتەوە زیاتر دڵم تەنگ دەبوو. لەو کاتەدا بەڕێوە بووم بڕیارمدا لە شوێنێک لا بدەم و شتێک بخۆمەوە. لە ئێرنیس تەنیا سێ پەرداخم خواردبەوە. سێیەمیشیانم تەواو نەکرد. من توانایەکی باشم بۆ زۆر نۆشی هەیە. ئەگەر ئارەزووم لێی بێ دەتوانم تەواوی شەو بخۆمەوە و پێشمەوە دیار نەبێ. جارێکیان لە قوتابخانەی وتن من و کوڕێکی تر، ڕەیمەند گۆڵفاب، لە شەوێکی شەممەدا گڵاسێک ویسکی سکۆتلەندیمان کڕی و بۆ ئەوەی کەس نەمانبینێ چووین لە کڵێسەکە خواردمانەوە. دواتر ئەو بۆگەنی لێدەهات، بەڵام من هەر پێشمەوە دیار نەبوو. ئەوەندە نەبێ زۆر هێمنی کردبوومەوە و سەرحاڵ بووم. پێش ئەوەی بنووم ڕشامەوە. ئەویش خۆم زۆرم لە خۆم کرد، دەنا ڕشانەوەم نەدەهات. بەهەرحاڵ، بەر لەوەی بگەمە هوتێلەکە، باڕێکی پەڕپووتی لێ بوو. خەریک بوو خۆمی پێداکەم و دوو کەس هاتنە دەرەوە. هێندە سەرخۆش بوون ڕێی قیتارە ژێرزەمینەکەیان لە من دەپرسی. یەکیان زۆر لە کوبی دەچوو. جا بەسەر دەموچاوی مندا هەناسەی دەدا. تا ڕێیەکەم پیشاندا بۆگەن کوشتمی. ئیتر نەچووم بۆ باڕە نەفرەتێکە و گەڕامەوە بۆ ئوتێل. هۆڵەکە تەواو چۆڵ بوو. بۆنی 50 ملیۆن جگەرەی کوژاوەی لێ دەهات. بەڕاستی وا بوو. نە خەوم دەهات و نە هیچ. بەڵام هەستێکی تاڵم هەبوو. دڵتەنگ بووم و خۆزگەم دەخواست بمرم. ئینجا لەپڕ لە بەڵایەکی گەورەوە گلام. هەر کە چوومە ئەسانسێرەکەوە، بەر لە هەر شت کابرای ئەسانسێر پێی گوتم، برادەر، ئێستا حەز دەکەی کاتێکی خۆش بەریتە سەر یان بۆ تۆ درەنگە؟ گوتم، یانی چۆن؟ لە مەبەستەکەی نەگەیشتم. ئافرەتە دەوێ بۆ ئەمشەو؟ گوتم، من؟ وڵامێکی زۆر گەوجانە بوو، بەڵام ئاخر تا ڕادەیەک مایەی تەریق بوونەوەیە کە کەسێک ڕێک بێ و پرسیارێکی بەو جۆرەت لێ بکا. کابرای ئەسانسێر گوتی، سەرۆک، تەمەنت چەندە؟ گوتم، بۆچی؟ 22. ئەها، کەواتە چۆنە بەلاتەوە؟ دەتەوێ؟ پێنج دۆلار بۆ هەر تاکێک. 15 دۆلاریش بۆ تەواوی شەوێک. تەماشای کاتژمێرەکەی دەستی کرد و گوتی، هەتا سبەینێ نیوەڕۆ. پێنج دۆلار بۆ یەک تاک و 15 دۆلاریش هەتا سبەی نیوەڕۆ. گوتم، باشە. ئەوە دژی هەموو پڕەنسیبەکانم بوو. بەڵام ئەوەندە دڵتەنگ بووم هەر بیریشم نەبوو. گرفتەکە ئەوەیە کاتێک زۆر هەست بە دڵتەنگی دەکەی ناتوانی بیر بکەیتەوە. باشە چی؟ تاکێک یان تا نیوەڕۆ؟ تاکێک. باشە. لە کام ژووری؟ سەیری ئەو شتە سوورەم کرد بەسەر کلیلەکەمەوە کە ژمارەکەی لەسەر نووسرابوو. گوتم، 12 22. پەشیمان بووم لەوەی کەوتمە ناو ئەم شتەوە، بەڵام تازە زۆر درەنگ بوو. باشە، لە ماوەی چارەکێکدا کچێک دەنێرمە سەرەوە. دەرگەی کردەوە و هاتمە دەرەوە. پرسیم، ئەرێ جوانە کچەکە؟ کەڵتە کۆنم ناوێ؟ نا پیر نییە، خەمت نەبێ سەرۆک. پارەکە بدەم بە کێ؟ گوتی، بیدە بەو. لێدە با بڕۆین سەرۆک. دەرگەکەی ڕێک بە ڕوومدا داخست. چوومە ژوورەکەم و باو قژم تەڕ کرد. بەڵام بەڕاستی قژی کورت شانە ناکرێ. تاقیم کردەوە بزانم هەناسەم بۆگەنی لێ نایە. دوای ئەو هەموو جگەرە و خواردنەوەی لە ئێرنیس خواردبوومەوە، هەر ئاوا دەست لە ژێر دەمتدا ڕادەگری و هەناسەت بە شێوەیەک دەدەیتەوە بگاتە کونە لووتەکانت. لەوە نەدەچوو بۆنی زۆر ناخۆش بێ. بەڵام بەهەرحاڵ ددانم شت. پاشان کراسێکی پاکم لەبەر کرد. دەمزانی پێویست ناکە بۆ سۆزانییەک خۆم بڕازێنمەوە، بەڵام هیچی تر نەبوو خۆمی پێوە بخەڵافێنم. کەمێ شپرزە بووبووم. خەریک بوو تا ڕادەیەک هەوەسم دەوروژا، بەڵام لەگەڵ ئەوەشدا کەمێ شپرزە بووم. ئەگەر ڕاستیت دەوێ من هێشتا سێکسم نەکردووە. ئەوە ڕاستێکەیە. چەند جارێ دەرفەتم بۆ هەڵکەوت بیکەم، بەڵام نەمکردووە. هەمیشە شتێ ڕوو دەدا، بۆ نموونە، ئەگەر لە ماڵی کچێک بی، دایک و باوکی دایم لە ناوەختدا دێنەوە، یان دەترسی لە ناوەختدا بێنەوە بەسەردا، یان کە تۆ لە کوشنی پشتەوەی ئوتومبیلی کەسێکدای، هەمیشە هاوژوانی کەسێکی تر، یانی کچێکی تر، لە پێشەوە دانیشتووە و ئێ دەشیەوێ بزانێ لە دواوەی ئوتومبیلە نەفرەتیەکەدا چ باسە. یانی ئیتر کچێک لە پێشەوە بەردەوام سەرەتاتکێتی بزانێ چی دەگوزەرێ. بەرحاڵ هەمیشە شتێ ڕوودەدا. بەڵام دوو جار زۆر لەوە نزیک بوومەوە بیکەم، بە تایبەتی یەک لە جارەکان. بیرم لێ ئەوەندەی نەمابوو، بەڵام شتێک ڕوویدا کە ئێستا لە یادم نەماوە چی بوو. گرفتەکە ئەوەیە زۆربەی جارەکان کە زۆر لە کچێک نزیک دەبیتەوە بۆ ئەوەی بیکەی، مەبەستم کچێکە سۆزانی و شتی وا نەبێ، ئیتر هەر دەڵێ بوەستە، مەکە. خۆ زۆر پیاو بەوە لێ ناگەڕێن، بەڵام کێشەی من ئەوەیە ئیتر وازی لێ دێنم. بەدەست خۆم نییە. قەتیش لێت مەعلووم نابێ ئایا هەر بەڕاستی نایانەوێ بیکەی یان دەترسن، یانیش هەر لەبەر ئەوە وا دەڵێن تا ئەگەر کردت هەموو خەتاکە بخەنە ملی تۆ و خۆیانی لێ نەبان بکەن. بەهەرحاڵ من هەمیشە دەوەستم کە وا دەڵێن. گرفتەکە ئەوەیە بەزەییم پێیاندا دێتەوە. مەبەستم ئەوەیە کچ بە زۆری بێ مێشکن و ئەوانە. کە تۆزێک دەست لە ملانیان دەبی ئیتر چاک دەیانبینی ئەقڵیان لەسەردا نامێنێ. سەیرکە. کچێک کە بە قووڵی دەوروژێ ئیتر هەرچی ئەقڵ بێ نییەتی. نازانم. پێم دەڵێن بوەستە و من دەوەستم. هەمیشە دوای ئەوەی دەیانگەیەنمەوە ماڵێ دەڵێم خۆزگە نەوەستامایە. کەچی هەمیشە دووبارەی دەکەمەوە. بەرحاڵ، لەو کاتەدا کە کراسەکەم دەگۆڕی، بە خۆمم گوت ئەمە دەرفەتێکی گەورەیە بۆ من. مادام لەشفرۆشە دەتوانم هەندێ مەشقی لەگەڵدا بکەم. ئێ گەر ڕۆژێ لە ڕۆژان ژن بهێنم پێویستم دەبێ. هەندێ جار ئەو شتانە تووشی دڵەڕاوکێم دەکەن. جارێک لە قوتابخانەی ووتن کتێبێکم خوێندەوە کە کوڕێکی ژنبازی نەرمونیان و لێزانی تێدا بوو. ئێستاش لە بیرمە. ناوی مسیۆ بلانچەرد بوو. کتێبێکی قەڵب بوو، بەڵام ئەو کابرا بلانچەردە زۆر باش بوو. کۆشکێکی گەورەی لە لادێیەک هەبوو لەسەر ڕووباری ڕیڤیێرا لە ئۆرووپا. کاتی دەستپەتاڵی خۆی بەوەوە بەسەر دەبرد بە کوتەکێک لە ژنان بدا. کەسێکی زۆر سەرسەری بوو، بەڵام هۆشی لە ژنان بڕیبوو. لە بەشێکدا دەڵێ جەستەی ژن وەک کەمانچە وایە، پێویستی بە مۆسیقاژەنێکی لێهاتووە بزانێ چۆن دەیژەنێ. کتێبێکی بێتام بوو، دەزانم، بەڵام لەگەڵ ئەوەشدا من نەمدەتوانی بابەتی ئەو کەمانچەیە لە بیری خۆم بەرمەوە. بە جۆرێ لە جۆرەکان لەبەر ئەوەش بوو کە دەمویست کەمێک شارەزایی پەیدا بکەم. ئێ نەوەک ڕۆژێک لە ڕۆژان ژن بهێنم. کۆڵفیڵد و کەمانچە ئەفسووناوییەکەی. کوڕە، دەزانم بێتامە، ئێ بەڵام زۆریش بێتام نییە. حەزیش دەکەم تا ڕادەی پسپۆڕی پەیداکردن لەگەڵ ئەو شتانەدا بڕۆم. ئەگەر ڕاستییەکەت دەوێ، نیوەی ئەو کاتەی لەگەڵ کچێکدا خەریک دەبم،. جارێ بە حەقی خوا یەک دنیا گرفتم بەس لەوەدا هەیە بزانم بۆچی دەگەڕێم. نازانم ئەگەر تێبگەی لە مەستم. بۆ نموونە لەگەڵ ئەو کچەدا کە بۆم باس کردی، تۆسقاڵێکی مابوو لەگەڵیدا جووت ببم و نەبووم. نزیکەی یەک سەعاتم پێ چوو تا ستیانە نەفرەتێکەی دابکەنم. تا دامکەن، کچە وا بێزار ببوو ئامادە بوو بە تف چاوم کوێر بکا. بەرحاڵ، بە ژوورەکەدا دەهاتم و دەچووم و چاوەڕێ بووم سۆزانەکە بێتە سەرەوە. دەمگوت خۆزگە دانەیەکی جوان بێ، بەڵام کێشەیەکیش نەبوو، تەنیا ئەوەندە بەس بوو لەگەڵیدا ڕێک بکەوم. دواجار کەسێک لە دەرکەی دا و کە چووم بیکەمەوە، جانتاکەم ڕێک لەبەر پێمدا دانابوو. کەوتم بەسەریدا و خەریک بووە ژنۆم بشکێ. هەمیشە ناسکترین کاتەکان هەڵدەبژێرم بۆ ئەوەی بەسەر جانتایەک یان شتێکدا بکەوم. کە دەرکەم کردەوە، سۆزانەکە لەبەر دەرکەدا وەستابوو، بە قاپووتێکی پۆلۆوە، بەبێ کڵاو. قژ زەردێک بوو. دیار بوو قژی ڕەنگ کردبوو. بەڵام باش بوو، لە کەڵتە کۆنەکان نەبوو. بە ناسکییەوە گوتم، ئەحواڵت چۆنە؟ لێی پرسیم، تۆ ئەو کەسەی ماوریس گوتی؟ عەبووسێک بوو. کوڕی ئاسانسێرەکە؟ گوتی، ئا. گوتم، بەڵێ منم، وەرە ژوورەوە. ئەی نایەی؟ بە درێژایی کاتەکە تا دەهات زیاتر سارد دەبوومەوە. هەر بەڕاستی سارد بووبوومەوە. هاتە ژوورەوە و قاپووتەکەی داکەند و هەڵیدایە سەر تەختە خەوەکە. لە ژێرەوە عەزییەکی سەوزی لەبەردا بوو. لە ژوورەکەدا کورسی و مێزێکی تاقمی تێدا بوو. لەسەر لا، لەسەر کورسییەکە دانیشت و قاچی نایە سەر قاچ. ئینجا پێیەکی بۆ سەرەوە و خوارەوە دەلەقاند. لە چاو خۆیدا کە سۆزانییە زۆر شپرزە بوو. بەڕاستی وا بوو. پێم وابێ لەبەر ئەوە بوو زۆر منداڵ بوو. هەروا لە تەمەنی مندا بوو. لە تەنیشتیەوە، لەسەر کورسییە گەورەکە دانیشتم و جگەرەیەکم پێشکەش کرد. ویتەویتێکی لێوە هات. گوتی، ناکێشم. دەنگێکی کزەڵەی هەبوو، بە حاڵ گوێت لێی دەبوو. کە شتێکیشت پێشکەش دەکرد، هەرگیز نەیدەگوت سوپاس. ئیتر هەر ئەوەندەی لێ دەزانی. گوتم، ڕێم بدە خۆم بناسێنم، من ناوم جیم ستیڵە. گوتی، سەعاتت پێیە؟ بێگومان مێش میوانی نەبوو ناوی من هەرچییەکە. بەهەرحاڵ، ئەرێ تۆ تەمەنت چەندە؟ من؟ 22. زۆر وایە. ئەوەی گوتی شتێکی سەیر بوو، لە قسەی منداڵێکی ڕاستەقینە دەچوو. ئاخر تۆ وەها پێشبینی دەکەی سۆزانێک بڵێ درۆ مەکە یان قسەی قۆڕ مەکە، نەک بڵێ زۆر وایە. من لێم پرسی، تۆ تەمەنت چەندە؟ بایی ئەوەندە گەورەم باش و خراپی خۆم بزانم. هەی لە عەیار! دیسان پرسی، سەعاتت پێیە؟ ئینجا هەر هەستایە سەر پێ و عەزیەکەی بەسەردا داکەند. کە وەهای کرد هەستم کرد ئاسایی نیم یانی زۆر کتوپڕ کردی دەزانی دەزانم خۆی کاتێک کەسێک هەڵدەسێتە سەر پێ و کراسەکەی بەسەردا دادەکەنێ دەبێ بەوە هەوەست ئاگر بسەنێ بەڵام من نەوروژام وروژان دواهەمین شت بوو هەستم پێ دەکرد بگرە زیاتر هەستم بە دڵتەنگی دەکرد تا وروژان ساعتت پێ ئەرێ نا نا پێم نییە کوڕە هەستم دەکرد لەسەر خۆم نیم لێم پرسی ناوت چییە؟ هیچی لەبەردا نەبوو، تاقە یەک دەرپێ کورتی پەمەیی نەبێ، بەڕاستی زۆر تەریق دەبوومەوە. گوتی، سەنی، ئەرێ با دەست پێ بکەین. لێم پرسی، حەز ناکەی کەمێ قسە بکەین؟ قسەیەکی زۆر منداڵانە بوو، بەڵام نەفرەتیانە هەستم دەکرد نائاسایی. زۆرت پەلەیە؟ بە جۆرێ تەماشای کردم وەک بە شێتم بزانێ، گوتی، بۆ خاتری جەهەنەم دەتەوێ باسی چی بکەی؟ نازانم، هیچ شتێکی تایبەتی نییە، هەر وامزانی پێت خۆش دەبێ کەمێ قسە بکەین. دیار بوو پێی خۆش نەبوو. دیسان لەسەر کورسییەکەدا لە تەنیشت مێزەکەوە دانیشت و دەستی کردەوە بە لەقاندنی قاچی. چەند کچێکی نائارام بوو. بیرم چوو بوو جگەرە ناکێشێ، گوتم، جگەرەیەک بە با دەکەی؟ ناکێشم، گوێ بگرە ئەگەر بەنیازی قسەکردنی بیکە، کارم هەیە. بەڵام هیچ بە مێشکمدا نەدەهات قسەی لەبارەوە بکەم. بیرم لەوە کردەوە لێی بپرسم چۆنایی بووە بە سۆزانی و ئەوانە، بەڵام دەترسام لێی بپرسم. بەهەرحاڵ، ڕەنگە پێی نەگوتمایە. سەر لە ئاخیر تەنیا بیرم بۆ ئەوە چوو، گوتم. تۆ خەڵکی نیویۆرک نیت، وانییە؟ گوتی، هۆڵیود. هەستا و لە کوێ لای تەختە خەوەکەوە عەزیەکەی دانابوو، چووە ئەوێ. عەلاگەی جل هەڵواسینت هەیە؟ نامەوێ عەزیەکەم لۆچ ببێ. تازە شۆردراوە. یەکسەر گوتم، بێگومان. زۆرم دڵخۆش بوو کە هەستم و شتێک بکەم. عەزیەکەیم برد و لە دۆڵابەکەدا بۆم هەڵواسی. سەیر بوو، دڵتەنگی کردم کە هەڵمواسی. بیرم لێ دەکردەوە، کە چووەتە دووکانێکەوە و کڕیوێتی. کەسیش لە دووکانەکەدا نەیزانیەوە سۆزانی و ئەوانەیە. کابرای دووکاندار ڕەنگە هەر وایزانیبێ کچێکی ئاساییە. زۆر خەفەتباری کردم. بە تەواوەتیش نازانم بۆچی. دانیشتمەوە و هەوڵم دا هەمان قسە و باس بەردەوام ببێ. بەڵام کەڵکی دەمەتەقێی نەبوو. لێم پرسی، هەموو شەوێ کار دەکەی؟ پرسیارێکی ناقۆڵا دەرچوو. ئا. بە ژوورەکەدا دەگەڕاوە و ئاژنامەکەی لەسەر مێزەکە هەڵگرت و دەستی بە خوێندنەوەی کرد. کاتی ڕۆژانەت بە چی بەسەر دەبەی؟ شانێکی هەڵتەکاند. زۆر لاواز بوو. دەخەوم، دەڕۆم بۆ تەماشای نمایش. ئاژنامەکەی دانا و تەماشای کردم. ئەرێ با دەست پێ بکەین، ناتوانم هەموو. سەیرکە، ئەمشەو خۆمم بە دڵ نییە. شەوێکی سەختم هەبوو، خوا دەیزانێ. پارەکە دەدەمێ ئەوانە بەڵام تۆ زۆر دڵگران دەبی ئەگەر نەیکەین ها زۆر دڵگران دەبی؟ گرفتەکە ئەوە بوو نەمدەویست بیکەم ئەگەر ڕاستیت دەوێ. زیاتر دڵتەنگ بووم وەک لەوەی وروژابم. ئەو کچە خۆی مایەی دڵتەنگی بوو. ئینجا عەزیەکەشی لە دۆڵابەکەدا و ئەوانە. ئەمە جگە لەوەی پێم وانیە هەرگیز بتوانم لەگەڵ کەسێکدا بیکەم کە بەم ڕۆژگارە بە دیار فیلمی بێماناوە دابنیشێ. هەر بەڕاستی پێم وانیە بتوانم. بەرەو ڕووم هات و سەیر تەماشای دەکردم. وەک ئەوەی بڕوام پێ نەکا. گوتی، کێشەت چییە؟ هیچ. کوڕە، سەیر پەشۆکا بووم. هەر ئەوەندەیە ئالەم دوایەنەدا نەشتەرگەرییەکم کردووە. بەڕاست؟ کوێ؟ نەشتەرگەری چی پێ دەڵێن؟ کلافێ کۆتەکەم. ئێ، جاوە دەکەوێتە کوێوە؟ کلافێ کۆتەکە؟ لە ڕاستیدا دەکەوێتە بڕبڕەی پشتەوە، لە خواری خوارەوەی بڕبڕەی پشتەوەیە. بەڕاست؟ سەختە. ئینجا لەسەر کۆشم دانیشت و گوتی، تۆ زۆر خوێن شیرینی. زۆر شپرزەی کردبووم ئەوەندەم درۆ کرد ڕۆحم دەرچوو پێم گوت هێشتا تەواو چاک نەبوومەتەوە. تۆ لە پیاوێک دەچی فیلم دەردەکا دەزانی کێیە؟ دەزانی کێ دەڵێم ناوە جەهنەمێکەی چییە؟ گوتم نازانم. لەسەر کۆشە نەفرەتێکەم هەڵنەدەستا. بێگومان دەزانی لەو فیلمەدا بوو کە مێلڤاین دۆگڵەسیشی تێدا بوو ئەوەی ڕۆڵی برا بچکۆلەی مێلڤان دۆگڵەسی دەبینی کە لەسەر بەلەمەکە دەکەوێتە خوارەوە. تۆ دەزانی مەبەستم کێیە؟ نا نازانم مەگەر بەڕێکەوت بچم بۆ سینەما. ئینجا خەریک بوو تەواو ناخۆشی دەکرد. گوتم دەکرێ بیبڕیتەوە ئیتر؟ بێتاقەتم. خۆ ئێستا پێم گوتی نەشتەرگەریم کردووە. لەسەر کۆشم هەر هەڵنەستا، بەڵام تەماشاکردنێکی خراپ تەماشای کردم و گوتی گوێ بگرە، نووستبووم کە ماوریسە سەقەت خەبەری کردمەوە. ئەگەر وا دەزانی من. گوتم کە پارەکەی دەدەمێ، بەڕاستی دەتدەمێ. پارەم زۆرە. ڕاستیەکەی هەر ئەوەندەیە من هێشتا تەواو چاک نەبوومەتەوە لە. ئەی کەواتە بۆچی بە ماوریسە سەقەتت گوت کچت دەوێ؟ ئەگەر تازە نەشتەرگەری نەفرەتیت کردووە بۆ ناوی چییە نەفرەتێکەت ها؟ ئاخر وامزانی حاڵم باشتر دەبێ. هەڵەم مەزەندە کردبوو. بەبێ گاڵتە. داوای لێبوردن دەکەم. ئەگەر یەک چرکە هەستی لەسەر کۆشم جزدانی پارەکەم دەیەنم. بەڕاستمە. زۆر پەست بووبوو. بەڵام هەستا لەسەر کۆشم تا بچم جزدانەکەم لەسەر بۆفیەکە بیەنم. پێنج دۆلارم دەرهێنا و دامێ. پێم گوت. زۆر سپاس. ملیۆنێک سپاس. ئەمە پێنج دۆلارە، خۆی دە دۆلار دەکا. ئیتر دیار بوو دەیبەزماند. هەر لە سەرەتاوە لەوە دەترسام شتێکی وا ڕوو بدا. بەڕاستی لەوە ترسابووم. پێم گوت، ماوریس گوتی پێنج دۆلار. گوتی 15 تا نیوەڕۆ و تەنیا پێنج دۆلار بۆ یەک تاک. دە دۆلارە بۆ یەک تاک. ئەو گوتی پێنج دۆلار. بمبوورە، بەڕاستی بەداخەوەم، بەڵام لەوە زیاتر ناجرینگێنم. وەکوو پێشتر شانێکی هەڵتەکان. ئینجا زۆر بە ساردییەوە گوتی، ئاساییە عەزیەکەمم بۆ بێنی؟ یان ئەزیەتە؟ منداڵێکی سامناک بوو. بەو دەنگە زیقنەیەوە هێشتا دەیتوانی بە جۆرێک بتترسێنێ. ئەگەر پیرە لەشفرۆشێکی زلە بوایە، بە تەنێ سووراو و سپیاویشەوە هێشتا بە نیوەی ئەو سامناک نەدەبوو. چووم عەزیەکەیم بۆ هێنا. لەبەری کرد و قاپووتە پۆلۆکەی لە سەر تەختەکە هەڵگرت و گوتی، سۆلۆنگ قوون بۆگەن؟ گوتم، سۆلۆنگ. سپاسیم نەکرد و دڵیشم خۆشە کە نەمکرد. سەنی ڕۆشت و من لەسەر کورسیەکە دانیشتم و دوو جگەرەم کێشان. خەریک بوو ڕۆژ دەبۆوە. وای چەند هەستم بە کەساسی دەکرد. بە ڕادەیەک دڵتەنگ بووم تۆ ناتوانی وێنای بکەی. بە دەنگێکی بەرز دەستم کرد بە قسەکردن بۆ ئالی. هەندێ جار کە دڵم زۆر تەنگ دەبێ وا دەکەم. پێی دەڵێم بڕۆرەوە ماڵەوە و پاسکیلەکەت بێنە و لە بەردەم ماڵی بۆبی فاڵندا یەکتر دەبینین. ماڵی بۆبی فاڵن لە نزیک ماڵی خۆمانەوە بوو لە مەین. ئەمە باسی چەند ساڵ لەمەوبەر دەکەم. بەرحاڵ، ئەوەی ڕوویدا ئەوە بوو ڕۆژێک من و بۆبی بە پاسکیلەکانمان دەڕۆیشتین بۆ سەر دەریاچەی سەدەبێگۆ. نانی نیوەڕۆ و دەمانچە موورۆکانیشمان لەگەڵ خۆماندا دەبرد. منداڵ بووین و ئەوانە، پێمان وابوو دەتوانین بە دەمانچەی موروو شتێک بپێکین. بارحاڵ، ئالی ئەوەی 20. ویستی لەگەڵماندا بێ و من نەمهێشت. پێم گوت تۆ منداڵی، نابێ بێی. ئێستا جار جار کە دڵم زۆر تەنگ دەبێ، پێی دەڵێم، باشە. بڕۆرە ماڵەوە و پاسکیلەکەت بێنە و لە بەردەم ماڵی بۆبیدا یەک دەگرینەوە. دەی خێراکە. وا نەزانی لەگەڵ خۆمدا نەمدەبردە دەرەوە کە بۆ شوێنێک دەچووم. دەمبرد. بەس ئەو ڕۆژە نەمبرد. خۆ ئالی بەوە تووڕە نەبوو. هەرگیز بە هیچ شتێ تووڕە نەدەبوو. بەڵام بەهەرحاڵ، من هەر کە دڵم زۆر تەنگ دەبێ ئەوەم بیر دەکەوێتەوە. دواجار هەر چۆنێک بوو جلەکانم داکەندن و چوومە جێوە. لە جێیەکەمدا حەزم لێ بوو نوێژ بخوێنم، بەڵام نەمتوانی. هەمیشە حەز دەکەم نوێژ بکەم، بەڵام ناتوانم. ئەسڵەن من تا ڕادەیەک بێ باوەڕم. عیسام خۆش دەوێ، بەڵام زۆر بایەخ بە شتەکانی تری ناو ئینجیل نادەم. هەر بۆ نموونە یاوەرانی عیسا. ئەگەر ڕاستت بوێ زۆریش پێیان ناڕەحەتم. دوای مردنی عیسا خراپ نەبوون، بەڵام هەتا خۆی لە ژیاندا بوو، کونێک لەسەردا چەند کەڵکی هەیە، ئەوانیش هەر هێندەیان سوود بۆ ئەو هەبوو. هەر ئەوەندەیان پێدەکرا بەردەوام ببنە مایەی نائومێدی بۆ عیسا. هەر کەسێکم لەوانەی ناو ئینجیل، لە یاوەرانی عیسا خۆشتر دەوێ. ئەگەر ڕاستت بوێ، من ئەو کەسەی لە ئینجیلدا لە دوا عیسا زۆرم خۆش دەوێ، ئەو شێتە پەتەڕەیە، کە لە گۆڕستانەکەدا دەژیا و خۆی بە بەرد بریندار دەکرد و ئەوانە. ئەوم دە هێندەی یاوەرانی مەسیح خۆش دەوێ، ئەو زۆڵە نەگبەتە. کاتێک لە قوتابخانەی وتن بووم، زۆر جاران لەو بارەیەوە لەگەڵ ئەو کوڕەدا کە لەو سەری ڕاڕەوەکەدا دەژیا دەکەوتمە مشتومڕەوە. ناوی ئارسەر چایڵدز بوو. چایڵدز سەر بە کواکەرز و ئەوانە بوو. بەردەوام ئینجیلی دەخوێندەوە. منداڵێکی ڕەوشت جوان بوو. خۆشم دەویست. بەڵام لەبارەی زۆر شتی ئینجیلەوە هێندە ناتەبا بووین چاوم بە چاوی هەڵنەدەهات. بەتایبەتی سەبارەت بە یاوەرانی عیسا. دەیگوت، ئەگەر من یاوەرانی عیسام خۆش نەوێ، کەواتە عیساشم خۆش ناوێ. دەیگوت، مادام یاوەران هەڵبژاردەی عیسا بوون، دەبێ خۆشت بوێن. گوتم دەزانم عیسا هەڵیبژاردوون، بەڵام بە ڕێکەوت هەڵیبژاردن و کاتی ئەوەی لەبەردەستا نەبووە کە شیکردنەوەی دەروونی بۆ هەریەکەیان بکا. گوتم خۆ لەمەی عیسا ناکەم بۆ ئەوەی کاتی نەبووە، ئەوە هیچ هەڵەی خۆی تێدا نییە. بیرمە لە چایڵدزم پرسی پێی وایە یەهودا ئەوەی خیانەتی لە عیسا کرد پاش ئەوەی خۆی کوشت عیسا ڕەوانەی دۆزەخی کردبێ؟ چایڵدز گوتی بە دڵنیاییەوە. ڕێک ئا لەوێدا من لەگەڵیدا ڕێک نەدەکەوتم. گوتم لەسەر 1000 دۆلار گرەو دەکەم عیسا هەرگیز یەهودای بۆ دۆزەخ نەناردووە. ئێستاش ئەگەر 1000 دۆلارم هەبوایە هەر دەمکردە گرەو. پێم وایە ئەگەر هەر کام لە یاوەران بوونایە ڕەوانەی دۆزەخیان دەکرد. زۆر بە پەلەش. بەڵام لەسەر هەرچییەک دەڵێی گرەو دەکەم عیسا ئەوەی نەکردووە. جا چایڵدز دەیگوت تۆ کێشەت ئەوەیە ناچی بۆ کەنیسە و شتی وا. بە جۆرێ لە جۆرەکان ڕاستیشی دەکرد. من ناچم. ئەسڵەن دایک و باوکم دینیان جیاوازە و هەموو منداڵێکیش لە خێزانی ئێمەدا بێ بڕوان. ڕاستت بوێ ڕقم لە قەشەکانیشە. بۆ هەر قوتابخانەیەک دەچم قەشەیەکیان هەیە و بەو دەنگە پیرۆزانەیە گوتارە دینیەکان دەخوێننەوە. خوایە چەندم ڕق لەوەیە. یانی تێناگەم بۆچی ناتوانن بە دەنگی سروشتی خۆیان قسە بکەن. کە گوێت لێیان دەبێ بەو دەنگە قسە دەکەن هەست دەکەی زۆر ساختەن. بەهەرحاڵ نەمتوانی لە جێ یەکەمدا نوێژ بکەم. هەر جارێک دەستم پێ دەکرد ئەوە دەهاتەوە بەرچاوم کە سەنی پێی گوتم قووندبۆگەن. دواجار لە جێیەکە هەستام و جگەرەیەکی ترم کێشا. تامێکی قۆڕی هەبوو. لەوەتەی پێنسیم بەجێ هێشتووە دەبێ دوو پاکەتم کێشابێ. لەپڕ هەروا کە پاڵ کەوتبووم و جگەرەم دەکێشا، کەسێک لە دەرکەی دا. گوتم خوایە دەرکەی من نەبێ. بەڵام زۆر بە باشی دەمزانی ئەوەی منە. نازانم چۆن زانیم، بەڵام زانیم. تەنانەت دەشمزانی کێیە لە دەرکە دەدا. من دەتوانم پێشگۆیی بکەم. گوتم، کێیە؟ زۆر دەترسام. من بۆ ئەو شتانە زۆر ترسنۆکم. دیسان لە دەرکە درا. ئەمجارە قایمتر. دواجار لە جێیەکەم هەستام و بە بیجامەی بەرمەوە دەرکەم کردەوە. پێویستیشی نەدەکرد گڵۆپی ژوورەکە داگیرسێنم، چونکە ڕۆژ بووبۆوە. سەنی و ماوریسە گەوادی ئەسانسێر لەبەر دەرکە وەستابوون. گوتم، چییە؟ چیتان دەوێ؟ کوڕە دەنگم چۆن دەلەرزی. ماوریس گوتی، هیچی وا نییە، تەنیا پێنج دۆلارمان دەوێ. ئەو لە بری سەنیش کە هەر لەوێدا بە دەمێکی داچەقاوە وەستابوو، قسەی دەکرد. گوتم پارەم داوەتێ، پێنج دۆلارم داوەتێ، لێشی بپرسە. کوڕە دەنگم وەها دەلەرزی نەبێتەوە. دە دۆلارە سەرۆک، من ئەوەم پێ گوتی. دە دۆلار بۆ یەک تاک و 15 دۆلاریش تا نیوەڕۆ. پێم گوتی. تۆات پێ نەگوتم، گوتت پێنج دۆلار بۆ تاکێ، گوتیشت 15 دۆلار تا نیوەڕۆ. من جوان و ڕێک و پێک گوێم لێت بوو. بیکەرەوە سەرۆک. گوتم، بۆ بیکەمەوە؟ خوایە دڵم بە جۆرێ لێی دەدا وەختە بوو لە ژوورەکەوە فڕێی دەدامە دەرەوە. دەمگوت خۆزگە هیچ نەبێ خۆم گۆڕیبوایە. زۆر ناخۆشە بە بیجامەوە بی و شتی وەهات لێ ڕوو بدا. ماوریس گوتی، ڕێمان کە سەرۆک. ئینجا بە دەستە پیسەکانی یەک پاڵی قایمی پێوە نام، وەختە بوو بە قووندا بکەوم، کوڕی قەحپەیە زۆر زل بوو، ئیتر هەر ئەوەندەم زانی ئەو و سەنی بە جووتە لە ژوورەوە بوون. وەک ئەوەی خۆیان خاوەنی شوێنە نەفرەتییەکە بن. سەنی لەسەر تاقی پەنجەرەکە دانیشت و ماوریسیش لەسەر کورسییە گەورەکە دانیشت و یەخەی شل کردەوە ئەوانە. یونیفۆرمی کاری لەبەردا بوو. کوڕە، زۆر شپرزە بووبووم. باشە سەرۆک، بماندەرێ. دەبێ بگەڕێمەوە بۆ سەر کارەکەم. ئەوە دەجارم پێ گوتی، یەک سەنتت لام نییە، پێنج دۆلارم داوەتێ. چەنەبازی مەکە و بماندەرێ. گوتم، ئێ بۆچی دەبێ پێنج دۆلاری تریش بدەم؟ دەنگم بەناو ژوورەکەدا دەلەرییەوە. تۆ دەتەوێ دەستم ببڕی؟ ماوریسە ناموبارەک هەموو قۆپچەکانی چاکەتە یونیفۆرمەکەی کردنەوە. تەنیا یەخەیەکی ساختەی لەبەردا بوو. ئیتر نە کراس و نە هیچی لەبەردا نەبوو. ورگێکی زلی تووکنی هەبوو. گوتی، کەس دەستی کەس نابڕێ، بماندەرێ سەرۆک. نا، کە وام گوت لەسەر کورسییەکە هەستا و بەرەو ڕووم هات. وا خۆی دەردەخست کە زۆر زۆر ماندوو یان زۆر زۆر بێزار بێ. خوایە، زیڕەم کردبوو. بیرمە قۆڵەکانم لێک هەڵپێچابوون. وا بزانم یەجگار وەها خراپ نەدەبوو ئەگەر بە بیجامە نەفرەتێکەمەوە نەبوومایە. بماندەرێ سەرۆک. ڕێک هاتە بەر لووتم. هەر ئەوەی دەگوتەوە بماندەرێ سەرۆک. کەرێکی ڕاستەقینە بوو. نا، گوتی. سەرۆک، وام لێ دەکەی بیکەم بە ناخۆشی، نامەوێ وا بێ، بەڵام وا دەنوێنێ. تۆ پێنج دۆلاری ئێمە قەرزاری. پێنج دۆلارش قەرزار نیم، ئەگەر توندوتیژیش بەرامبەرم بنوێنی دەیکەم بە هاتوهەرا و هەرچی لە هوتێلەکەدا نووستن خەبەریان دەکەمەوە، پۆلیس و هەمووی. وەک زۆڵ دەنگم دەلەرزی. ماوریس گوتی، دەی فەرموو، ئەوەندە هاوار کە تا قۆڕ دەبی. حەز دەکەی دایک و باوکت بزانن لەگەڵ قەحپەیەکدا شەوت بردۆتە سەر؟ منداڵێکی وەک تۆ لە چینی سەرەوەی کۆمەڵ، بۆ حاڵی خۆی باشی لێ دەزانی، بەڵام بەو شێوازە پیسەی خۆی، بەڕاستی بە کەڵکی خۆی دەهات. وازم لێ بێنە، ئەگەر بتگوتایە دە، جیاواز بوو، بەڵام تۆ بە ڕەوانی گوتت، دەماندەیتێ؟ ڕێیەک نابوومی بە دەرکە نەفرەتێکەوە، بە ورگە پیسە تووکنەکەیەوە سوار سەرم بووبوو. گوتم، وازم لێ بێنە. بڕۆ دەرەوە لە ژوورەکەم. هێشتا هەر قۆڵم لێک هەڵپێچابوو. خوایە چەند دەستەپاچە بووم. ئینجا سەنی بۆ یەکەمجار هاتە قسە. ماوریس، دەتەوێ بچم جزدانەکەی بێنم؟ وا لەسەر ئەو هینەیە. ئا بیەنە. لە جزدانەکەم گەڕێ. سەنی گوتی، تازە هێنام. پێنج دۆلاری بۆ ڕاوەشاندم و گوتی، دەبینی، تەنیا پێنج دۆلارەکەی خۆم دەبەم، من دز نیم. لەپڕ دەستم بە گریان کرد. هەموو شتێکم دەبەخشی بەس نەگریامایە. بەڵام گریام. گوتم، نا تۆ دز نی، تەنیا خەریکی پێنج دۆلار دەبەی کە. ماوریس گوتی، دەمت داخە و پاڵێکی توندی پێوەنام. سەنی گوتی، دە وازی لێ بێنە، دەی وەرە با بڕۆین، پێنج دۆلارەکەی خۆمان لێ سەن، دە وەرە. ماوریس گوتی، ئەوە هاتم. بەڵام نەڕۆشت. ماوریس، پێت دەڵێم ئەرێ دە وازی لێ بێنە. بە دەنگێکی بێگوناحانەوە گوتی، ئێستا کەس کەسی ئازار داوە؟ ئینجا چی کرد، لەسەر بیجامەکەوە پەنجەی زۆر بە قایمی کرد بە شوێنێکمدا. کە پێت ناڵێم کوێم بوو، بەڵام پیس ئازاری دام. پێم گوت، هەی کەرە پیسی نەفرەتی. گوتی، چی؟ وەک کەڕ بێ دەستی خستە پەنا گوێیەوە گوتی، چی؟ من چیم؟ هێشتا شێتگیر و شەپڕێو دەگریام. گوتم، تۆ دەبەنگێکی کەڵەکچی گەمژەی، دوو ساڵی تر دەبیتە یەکێ لەو پیاوە چڵکن و پڵکنانەی لەسەر شەقامەکاندا دێن بۆت و بۆ دە سەنتییەک دەپاڕێنەوە قاوەیەکی پێ بکڕن. چاکەتە گەن و گوای و چڵکە سووەکەت هەر هەمووی چڵم دەیگرێ و دەبیتە. ئینجا شەپازلەیەکی لێم دا. هەوڵم نەدا نە لەسەر ڕێیەکەی لاچم، نە لەبەر دەستیدا خۆم لادەم و نە هیچ. هەر هێندەم زانی مستەکۆڵەیەکی ترسناکیشی لە سکم دا. بەڵام نەیبووراندبوومەوە، چونکە بیرمە سەرم بەرز کردەوە بینی من بە جووتە چوونە دەرەوە و دەرکەیان داخست. پاشان ماوەیەکی چاک وەک ئەو کاتەی سترالەیتر لێیدام لەسەر عەرزەکە هەڵنەستام. بەڵام ئەم جارە وام هەست دەکرد دەمرم، بەڕاستی وەهام هەست دەکرد، وام دەزانی دەخنکێم، بە زەحمەت هەناسەم بۆ دەدرا. کە دواجار هەستامە سەر پێ و دەبوو بچم بۆ گەرماوەکە، نووشتابوومەوە و دەستم گرتبوو بە سکمەوە و ئەوانە. بەڵام من شێتم، سوێند بە خوا شێتم. لە نیوەی ڕێدا بۆ گەرماوەکە، وەها خۆم دەنواند گوللەیەک لە سکمدایە. ماوریس گوللەی پێوە نابووم. ئێستا بۆ ئەوە دەچوومە گەرماوەکە تا پێکێکی باش ویسکی بخۆمەوە. ترس و شپرزەییەکەم خاو بکاتەوە و یارمەتیم بدا ئیتر بەڕاستی دەستبەکار ببم. وێنای خۆمم دەکرد، لە گەرماوە نەفرەتێکە دێمە دەرەوە. خۆم گۆڕیوە. دەمانچەکەم لە گیرفاندایە. کەمێک بەملاولادا لەتر دەدەم. ئینجا لەبری ئاسانسێر بە پلیکانەکاندا دەڕۆمە خوارەوە. خۆم بە نەردەکەوە دەگرم. خوێن چۆڕەچۆڕ لە لایەکی دەممەوە دەڕژێ. چی دەکەم؟ چەند نهۆمێک دەڕۆمە خوارەوە و دەستیشم هەر بە سکمەوە گرتووە و خوێن بەو ناوەدا دەچۆڕێتەوە. ئینجا زەنگی ئاسانسێرەکە لێدەدەم. ئیتر ماوریس هەر کە دەرکەکان دەکاتەوە، بە دەمانچەکەی دەستمەوە دەمبینێ و بەو دەنگە تیژ و ناساز و تۆقیوەیەوە بەسەرمدا دەنەڕێنێ تا وازی لێ بهێنم. بەڵام من بەر گوللەی دەدەم. شەش گوللە ڕێک بەناو ورگە زلە تووکنەکەیدا دەتەقێنم. پاشان دوای ئەوەی جێپەنجەکانم لێی سڕیوەتەوە و ئەوانە، دەمانچەکەم فڕێ دەدەمە ڕێڕەوی ئاسانسێرەکەوە. ئەوسا خشکە خشک دەگەڕێمەوە بۆ ژوورەکەم و تەلەفۆن بۆ جەین دەکەم و پێی دەڵێم بێ بۆ لام. ئینجا ناو سکیشم بە باندج دەپێچم. دەمهێنایە پێش چاوم لەو کاتەدا کە من خوێنم لەبەر دەڕوا، جەین جگەرەیەکی بۆ گرتووم تا بیکێشم و ئەوانە. فیلمە نەفرەتییەکان دەتوانن وێرانت بکەن بەبێ گاڵتە. لە گەرماوەکە مامەوە و نزیکەی سەعاتێ لە بانیۆکەدا پاڵکەوتم. پاشان گەڕامەوە ناو پێخەفەکەم. قەیرێکی باشم پێچوو تا خەوم لێکەوت. ماندووش نەبووبووم، بەڵام دواجار نووستم. ئەوەی بەڕاستی حەزم پێ دەکرد خۆکوشتن بوو. حەزم دەکرد لە پەنجەرەکەوە خۆم هەڵبدەم. لەوانەش بوو بمکردایە ئەگەر دڵنیا بوومایە دوای ئەوەی دەکەومە سەر زەوی، کەسێک دێ و یەکسەر دامدەپۆشێ. نەمدەویست پێڕێک گەمژەی مل درێژ بێنە تەماشام لە کاتێکدا من لە خوێندا گەوزاوم. زۆر نەنووستم. وابزانم دەوروبەری سەعات دە بوو خەبەرم بۆوە. جگەرەیەکم کێشا، ئیتر زۆر هەستم بە برسێتی دەکرد. دواهەمین نان کە خواردم ئەو دوو هەمبەرگەرە بوو کە چووین بۆ سینەما لە ئاگدستاون. لەگەڵ برۆسەرد و ئاکلیدا خواردم. زۆر دەمێکە. دەتگوت 50 ساڵ لەمەو پێش بووە. تەلەفونەکە ڕێک لە تەنیشتمەوە بوو، خەریک بوو تەلەفون بۆ خوارەوە بکەم تا نانی بەیانیم بۆ بێننە سەرەوە. بەڵام لەوە دەترسام بە ماوریسە دوابڕاودا بینێرن. ئەگەر وا دەزانی بۆ بینینەوەی مردبووم، تۆ شێتی. ئیتر هەر لە پێخەفەکەدا مامەوە و جگەرەیەکی تریشم کێشا. بیرم لەوە کردەوە زەنگ بۆ جەین لێ بدەم تا بزانم گەڕاوەتەوە بۆ ماڵەوە یان نا، بەڵام کەیفم نەبوو. ئەوە بوو زەنگێکم بۆ سالی هەیز لێدا. لە قوتابخانەی ماری ئەی ودرف بوو. دەمزانی لە ماڵەوەیە، چونکە ئاوا دوو هەفتەیەک لەمەوبەر نامەیەکی بۆ ناردبووم. ئەو کچە زۆر نەدەکەوتە بەر دڵم، بەڵام چەند ساڵێک بوو دەمناسی. جاران لە بێئەقڵی خۆمەوە سالیم زۆر پێ زیرەک بوو. هۆیەکەشی ئەوە بوو زۆر زانیاری لەبارەی شانۆ و شانۆنامە و ئەدەبیات و هەموو ئەو شتانەوە هەبوو. جا ئەگەر کەسێک لەبارەی ئەو شتانەوە زانیاری زۆری هەبێ، ماوەیەکی باشی دەوێ تا بۆت دەربکەوێ لە ڕاستیدا گەمژەیە یان نا. لەو حاڵەتی سالیدا چەند ساڵێکم پێچوو تا زانیم. وابزانم دەمتوانی زووتر بۆم دەربکەوێ ئەگەر ئەوەندە ماچ و موچم لەگەڵدا نەکردایە. گرفتە گەورەکەی من ئەوەیە هەمیشە پێم وایە ئەوەی من دەستە ملانەی دەکەم کەسێکی زۆر ڕۆشنبیرە. هەرچەندە هیچ پێوەندێکی نەفرەتی بەوەوە نییە، بەڵام من هەر وا بیر دەکەمەوە. بەهەرحاڵ زەنگێکم بۆ لێدا. یەکەمجار خزمەتکارەکە وەڵامی دایەوە، ئینجا باوکی، ئینجا خۆی هاتە سەر تەلەفۆنەکە. گوتم، سالی؟ گوتی، بەڵێ، کێ قسە دەکا؟ تا ڕادەیەک درۆزنانە بوو، چونکە بەر لەوە بە باوکیم گوتبوو کێم. هۆڵدن کۆڵفێڵد، چۆنی؟ هۆڵدن، من باشم، تۆ چۆنی؟ زۆر باشم، گوێ بگرە، ئەحواڵت چۆنە؟ لەگەڵ قوتابخانەدا چۆنی؟ گوتی، باشم، یانی ئیتر خۆت دەزانی چۆنە. زۆر باشە، دەمویست بپرسم ئەمڕۆ کاتت هەیە؟ یەکشەممەیە و هەمیشە یەک دوو نمایش لە یەکشەمماندا هەیە. پێت خۆشە بچین؟ زۆرم پێ خۆشە، کارێکی مەزنە. مەزن! ئەگەر وشەیەک هەبێ ڕقم لێی بێ ئەوەیە، زۆر ساختەیە. بۆ ساتێک وام لێهات پێی بڵێم نمایش و شتەکە هەر لەبیر بکە. بەهەرحاڵ، ماوەیەک چەنەمان دا، یانی ئەو چەنەی دەدا و بواریشی نەدەدا تۆ دەم بکەیتەوە وشەیەک بڵێی. سەرەتا باسی کەسێکی بۆ کردم لە زانکۆی هارڤارد، ڕەنگە لە قوتابی پۆلی یەکەکانی زانکۆ بووبێ، بەڵام بێگومان ئەو نەیگوت کە زۆر شوێنی دەکەوێ و هەوڵی بۆ دەدا و شەوانە ڕۆژ تەلەفۆنی بۆ دەکا. شەوانە ڕۆژ، ئەوە منی کوشت. ئینجا باسی کەسێکی تری بۆ کردم کە لە کۆلێجی سەربازیی وێست پۆینت دەخوێنێ و ئەوەندەی خۆش دەوێ لە پێناویدا قوڕگی خۆی هەڵدەدڕێ. حە! پێم گوت سەعات دوو لە ژێر کاتژمێرەکەی بێڵتمۆردا یەکتر دەبینین. چونکە هەمیشە دوا دەکەوت. پێشم گوت درەنگ نەکەوێ. دوور نییە نمایشەکە لە سەعات دوو و نیودا دەست پێ بکا. تەلەفۆنەکەم داخستەوە. ئەو سالیە هێندەی شەقێک لە قوونمی هەڵبدەن بە ئازار بوو. بەڵام چی بکەم، زۆر جوان بوو. دوای ئەوەی لەگەڵ سالیدا ژوانم سازان، لە پێخەف هاتمە دەرەوە و خۆم گۆڕی و جانتاکەم پێچایەوە. بەر لەوەی ژوورەکە بەجێ بهێڵم، لە پەنجەرەکەوە تەماشایەکی دەرەوەم کرد تا بزانم دوولادەرەکە چۆنی دەگوزەرێنن. بەڵام پەردەی پەنجەرەکان هەموو دادرابوونەوە. بەیانیان زۆر بە شەرم و حەیا بوون. پاشان بە ئاسانسێرەکە چوومە خوارەوە و کرێی هوتێلەکەم دا و ڕۆشتم. ماوریسم لەو ناوە نەبینی. بێگومان خۆ پەکم لەسەر دۆزینەوەی نەکەوتبوو، حەرامزای وا. لە دەرەوە تاکسیم گرت، بەڵام نەمدەزانی بۆ کوێ بچم. هیچ شوێنێکم نەبوو ڕووی تێ بکەم. هێشتا یەکشەممە بوو. من تا چوارشەممە یان لانیکەم زووترینی سێشەممە نەمدەتوانی بگەڕێمەوە بۆ ماڵەوە. بە دڵنیاییەوە نەشمدەویست بچم بۆ ئوتێلێکی تر و سەری خۆم بدەمەوە بە فەتارەیەکدا. ئەوە بوو بە شۆفێرەکەم گوت بمبات بۆ وێستگەی گراندستاند، ڕێک لە نزیک بڵتیمۆرەوە بوو کە دواتر سالیم لێ دەبینی. ویستم جانتاکانم بخەمە یەک لەو سندووقە گەورە و قایمانەوە کە ئەمانەتی تێدا دادەنرێ و کلیلەکەیت دەدەنێ، ئینجا نانی بەیانی بخۆم. برسیم بوو. لە تاکسیەکەدا جزدانەکەم دەرهێنا و پارەکانم ژماردن. بیرم نایە بە تەواوەتی چەندم پێ مابوو. بەڵام زۆری وا نەبوو. لە ماوەی دوو هەفتەی بێفەڕی ڕابردوودا پارەی خوێنی پاشایەکم سەرف کردبوو. بەڕاستی ڕێک ئەوەندە. من مەلعوونێکی زۆر دەست بە قڵپم. ئەوەشی کە نایخۆم بە جۆرێ لە جۆرەکان لە کیسم دەچێ. نیوەی ڕاستی کاتەکان بیرم دەچێ لە چێشتخانە و یانە شەوانەکاندا باقی پارەکانم وەربگرمەوە. دایک و باوکم بەمە شێت دەبن. ناتوانی لۆمەشیان بکەی. بەڵام باوکم زۆر زەنگینە. نازانم داهاتی چەندە، هەرگیز باسی ئەو شتانە لەگەڵ مندا ناکا. بەڵام وای بۆ دەچوم داهاتی یەجگار زۆر بێ. پارێزەرە لە کەمپەنییەکی هاوبەشدا. جا ئەوانە بەڕاستی باشیان دەست دەکەوێ. هۆیەکی تر بۆ ئەوەی کە دەزانم دەستکەوتی یەجگار زۆرە، ئەوەیە لە نمایشەکانی برۆدوەیدا هەمیشە پارە دەخاتە کارەوە، بەڵام هەمیشە تەپەیان لێ هەڵدەستێ. ئیتر دایکیشم بەوە دەهری دەبێ. لەوەتی ئالی مردووە دایکم تەندروستی باش نییە، زۆر نائارامە. زیاتریش هەر لەبەر ئەوە بوو کە زۆرم پێ ناخۆش بوو بزانێ دیسان دەرکراوم. دوای ئەوەی لە وێستگەکە جانتاکانم خستنە یەک لە سندووقە قایمەکانی سپاردنەوە، چوومە باڕێکی بچکۆلانەوە کە ساندەویچیان دەفرۆشت و نانی بەیانیم خوارد. بۆ من خۆراکێکی قورس بوو، شەربەتی پرتەقاڵ و گۆشتی بەراز و یەلکە و تۆست و قاوە. من وا ڕاهاتووم بەیانیان هەر تۆزێک شەربەتی پرتەقاڵ بخۆمەوە. ڕاستەکەی زۆر کەم خۆرم، بۆیەش ئاوا ڕەقەڵە و مەلعوونم. دەبوایە لەسەر بەرنامەیەکی تایبەتی بڕۆم کە دەبوو خواردەمەنی نیشاستەیی و گەند و گوو بخۆم تا کێشم زیاد بکا. بەڵام قەت قەت لەسەری نەڕۆشتم. کە لە دەرەوە بم بە گشتی ساندەویچی پەنیری سویسری بە شیری گیراوەوە دەخۆم. قورس نییە، بەڵام شیرەکە ڤیتامینێکی زۆری تێدایە. HVK، هۆڵدن ڤیتامین کۆڵفێڵد. هێلکەم دەخوارد. دوو ڕاهیبەکە بە خۆیان و جانتاکانیانەوە هاتنە ژوورەوە. لام وابێ دەیانگواستەوە بۆ دێرێکی تر و چاوەڕێی قیتاریان دەکرد. لەسەر پێشخوانەکە و لە تەنیشت منەوە دانیشتن. دیار بوو گیریان خواردبوو بەدەست جانتاکانیانەوە نەیاندەزانی چیان لێ بکەن. ئیتر من دەستێکم دایە لەگەڵیان. جانتاکان لە زۆر هەرزان بەهاکان بوون. ئەوانەی نە چەرمی سروشتین و نە هیچ. دەزانم گرنگ نییە، بەڵام قەسدم کەسێک جانتای هەرزان بایی پێ بێ. ڕەنگە ئەمەی دەیڵێم قۆڕ بێ، بەڵام بۆی هەیە تەنانەت ڕقم لە کەسێک ببێتەوە هەر کە بینیم جانتاکەی هەرزان بەهایە. جارێکیان شتێک ڕوویدا، ماوەیەک کە لە قوتابخانەی ئێڵکتن هیڵز بووم، لەگەڵ کوڕێک لە یەک ژووردا دەژیاین، ناوی دیکڵ سلاگڵ بوو. جا جانتاکانی لە زۆر هەرزانەکان بوون، لە بری ئەوەی لەسەر ڕەفەکە دایاننێ لە ژێر تەختەخەوەکەی مندا هەڵیدەگرتن، بۆ ئەوەی کەس بە تەنیشت جانتاکانی منەوە نەیانبینێ. ئەوە زۆر دڵی دەکوشیم. ئیتر وام لێهاتبوو ئەوانەی خۆم فڕێ بدەمە دەرەوە، یان تەنانەت لەگەڵیدا بیانگۆڕمەوە. جانتاکانی من مارکەی مارک کرۆس بوون، لە پێستی سروشتی مانگا دروست کرابوون و ئەو قسە حیزانە. جا وابزانم زۆر گرانن، بەڵام شتێکی خۆش، تۆ بڵێ چی، من جانتاکانی خۆمم لەسەر ڕەفەکە داگرتن و خستم لە ژێر تەختەخەوەکەی خۆمەوە. بۆ ئەوەی ئیتر سلاگڵ تووشی گرێی خۆ بەکەمزانی نەبێ. کەچی ڕۆژێک دوای ئەوەی من دامگرتنە ژێر سیسەمەکەم، ئەو دەری هێنانەوە و خستنیەوە سەر ڕەفەکە. ئێ ماوەیەکی ویست تا بزانم بۆچی وای کرد. تومەس دەیویست خەڵکی وەها بزانن جانتاکانی من هی ئەون. ڕاستی مەبەستەکەی ئەوە بوو. لەو ڕووەوە زۆر سەیری خۆش بوو. هەمیشە زەمی جانتاکانی منی دەکرد. بۆ نموونە، دەیگوت زیاد لە پێویست تازەن و بۆرژوایانەن. جا ئەو سەرسام بوو بە وشەی بۆرژوا. بزانە لە شوێنێک خوێندیەتیەوە یان لە شوێنێک گوێی لێ بووە. بە کورتی هەرچی شتم هەبوون بۆرژوا بوون. تەنانەت پێنووسە مەرەکەبەکەم بۆرژوا بوو. دایمە بە قەرز لێی وەردەگرتم. بەڵام بەهەرحاڵ بۆرژوا بوو. تەنیا دوو مانگێک لە هەمان ژووردا ماینەوە، دواتر هەردووکمان داوامان کرد بمانگوێزنەوە. خۆشیەکەی ئەوە بوو دواتر کە جیا بووینەوە من بیرم دەکرد، چونکە زۆر خۆشمەبوو، کاتی وا هەبوو زۆر خۆشمان دەگوزەران، بەلاشمەوە سەیر نییە ئەگەر ئەویش بیری کردبم. سەرەتا هەر بۆ سوعبەت شتەکانمی بە بۆرژوایانە ناو دەبرد. منیش مێش میوانم نەبوو. لە ڕاستیدا خۆشیش بوو، دواترێک دیار بوو چیتر بۆ سوعبەت وای نەدەگوت. ئاخر ئەوەیە گرفتەکە، ناتوانی هاوژووری خەڵکانێک بی کە جانتاکانی تۆ لەوانەی ئەوان زۆر باشتر بن. ئەگەر ئەوانەی تۆ لە چاکەکان بن و ئەوانەی ئەوان نا. ڕەنگە پێت وابێ مادام ئەو کەسەی تر زۆر زیرەکە و ئەوانە و زۆریش سوعبەتچییە ئیتر باکی نییە جانتای کێ باشترە. بەڵام بە پێچەوانەوە بەڕاستی پێی سەخڵەت دەبن. ئەوەش یەک لەو هۆیانە بوو وای کرد بڕۆم هاوژووری لەگەڵ گەمژەیەکی ناڕەسەنی وەک سترادلەیتەردا بکەم. هیچ نەبێ جانتاکانی بە هەمان چاکی جانتاکانی من بوون. بەهەرحاڵ ئەو دوو ڕاهیبەیە لە تەنیشت منەوە دانیشتبوون و بە جۆرێ لە جۆرەکان قسە هاتە پێشەوە. ئەوەیان کە ڕێک لە تەنیشتمەوە بوو، سەبەتەیەکی پووشی پێ بوو، لەوانەی کە ڕاهیبەکان و کچۆڵەکانی سوپای ڕزگاری لە دەوروبەری کریسمسدا پارەی تێدا کۆ دەکەنەوە. بە تایبەتی لەسەر شەقامی پێنجەمدا، لەسەر سووچەکان و لەبەردەم بازاڕە گەورەکان و ئەو جێیانەدا. بەهەرحاڵ، ئەوەی لە تەنیشتمەوە بوو، سەبەتەکەی لێ کەوتە عەرزەکە و من دەستم درێژ کرد بۆم هەڵگرتەوە. لێم پرسی پارە بۆ خێر و خوێرات کۆ دەکاتەوە؟ گوتی نا، هەر ئەوەندەیە لە کاتی جانتا پێچانەوەدا جێی سەبەتەکە نەبووەتەوە و ئیتر هەروا بە دەستیەوە گرتووە. کە تەماشای دەکردی زەردەخەنەیەکی زۆر لە بەردڵانی هەبوو، لووتی زل بوو، چاویلکەیەکی لە چاودا بوو لەوانەی چوارچێوەیەکی ئاسنیان هەیە و زۆر دڵڕاکێش نین، بەڵام ڕوخسارێکی زۆر میهرەبانی هەبوو. پێم گوت، وامزانی پارە کۆ دەکەیتەوە و دەتوانم بەشدارییەکی بچووک بکەم. دەتوانی پارەکەم لێ وەرگری و هەڵیگری بۆ کاتێک کە پارە کۆ دەکەیتەوە؟ گوتی، ئای کە میهرەبانی. ئەوەی تریان، هاوڕێیەکەی، تەماشایەکی منی کرد. بەدەم قاوە خواردنەوەوە کتێبێکی ڕەشی بچکۆلەی دەخوێندەوە، لەوە دەچوو ئینجیل بێ، بەڵام زۆر تەنکەڵە بوو. بەهەرحاڵ، کتێبێکی لە چەشنی ئینجیل بوو. ئەو دوانە هەموو ناشتاکەیان تۆست و قاوە بوو. دڵم تەنگ بوو. پێم ناخۆشە من هێلکە و گۆشتی بەراز بخۆم و کەسێکی تر تەنیا تۆست و قاوە بخوا. دە دۆلاریان وەک هاوبەشی بۆ خێر لێ وەرگرتم. لە خەمی ئەوەدا بوون ئەو پارەیە بە من نەدرێ. پێم گوتن پارەی باشم پێیە. بەڵام لەوە نەدەچوو بڕوام پێ بکەن. دواجار هەرچۆنێک بوو لێیان وەرگرتم. هەردووکیان ئەوەندەیان سوپاس کردم کە ئیتر شەرمەزار بووم. بابەتەکەم گۆڕی بۆ قسە و باسی گشتی و لێم پرسین بۆ کوێ دەچن. گوتیان هەردووکیان مامۆستای قوتابخانەی سەرەتایین و لە شیکاگۆوە هاتوون و بەنیازن بۆ وانە گوتنەوە بچن بۆ دێرێک. نازانم یان لە شەقامی 168 بوو یان 186 یان یەک لە شەقامە دوورەکانی ئەو سەری شار بوو. ئەوەی تەنیشتم کە چاویلکە ئاسنەکەی لە چاودا بوو مامۆستای ئینگلیزی بوو. ئەوەی تریان مامۆستای مێژوو و سیاسەتی دەوڵەتی ئەمەریکا بوو. ئیتر من وەک زۆڵ لە خەیاڵی خۆمدا کەوتمە پرسیارکردن، ئاخۆ ئەوەیان کە مامۆستای ئینگلیزی بوو، وەک ڕاهیبەیەک هەست بە چی دەکا کاتێک هەندێک کتێبی تایبەتی وانەی ئینگلیزی دەخوێنێتەوە؟ یانی مەرج نیە کتێبەکە باسی سێکس و ئەو شتانەی تێدا بێ، بەڵام ئەی ئەو کتێبانەی ئەو هەموو ئەشق و شتانەیان تێدایە؟ بۆ نموونە یۆستۆسیا ڤێ لە کتێبی گەڕانەوەی خاوەن زێدی نووسەر تۆماس هاردیدا. هەرچەندە یۆستۆسیا نە زۆر ورووژێنەر بوو نە هیچ، بەڵام خۆ واش نەبێ تۆ هەر پرسیارت لەلا دروست دەبێ ڕاهیبەیەک هەست بە چی دەکا کە لەبارەی یۆستۆسیاوە دەخوێنێتەوە. بەهەرحاڵ، بێگومان هیچ شتێکم دەرنەبڕی، هەر ئەوەندەم گوت، ئینگلیزیم لە هەموو بابەتەکان پێ باشترە. چاویلکە لە چاوەکەی مامۆستای ئینگلیزی گوتی، ئۆ، بەڕاستە؟ زۆرم پێ خۆشە. ئەمساڵ چیتان خوێند لە قوتابخانە؟ زۆر حەز دەکەم بزانم. زۆر شیرین بوو. زۆربەی کاتەکە لە ئەنگڵۆ سەکسۆنەکان و بیۆڵف و گریندڵ و لۆرلاندەر کوڕەکەم و ئەو جۆرە شتانەدا بووین. بەڵام دەبوو جارجارەش بۆ نمرەی زیاتر لە دەرەوەی ئەو کتێبانە بخوێنینەوە. من گەڕانەوەی خاوەن زێدی تۆماس هاردی و ڕۆمیۆ جولیەت و جولیۆسم خوێندەوە. ئۆ، ڕۆمیۆ جولیەت، جوانە. تخوا عاشقی نەبووی؟ بەڕاستی لە قسەی ڕاهیبەیەک نەدەچوو. بەڵێ وایە، زۆرم خۆشویست. چەند شتێکی تێدا بوون بە دڵم نەبوون، بەڵام بە گشتی زۆر کاریگەر بوو. بیرت ماوە ئەو شتانەی کە بە دڵت نەبوون کامانە بوون؟ ڕاستیت پێ بڵێم، بە جۆرێ لە جۆرەکان تەریق دەبوومەوە کە باسی ڕۆمیۆ و جولیەتی لەگەڵدا بکەم. مەبەستم ئەوەیە لەو شانۆنامەیەدا کە دەگەیتە هەندێ بەشی، زۆر ورووژێنەرە و ئەویش ئاخر ڕاهیبەیە. بەڵام ئەو پرسیاری لێ کردم و ئیتر منیش کەمێک قسەم لەبارەیەوە بۆی کرد. گوتم. من زۆر عاشقی ڕۆمیۆ جولیەت نیم یانی خۆشم دەوێن بەڵام نازانم هەندێ جار دەبنە مایەی وەڕزی یانی من بە کوژرانی مێرکاشیۆ دڵتەنگتر بووم تا بە مردنی ڕۆمیۆ جولیەت دەزانی چی من ڕۆمیۆم لەبەرچاو کەوت دوای ئەوەی مێرکاشیۆ لەلایەن پیاوەکەی ترەوە پێکرا ئامۆزاکەی جولیەت ناوی چییە؟ تیبڵت وتم ئاه تیبڵت هەمیشە ناوی ئەو پیاوەم بیر دەچێتەوە. ئاخر خەتای ڕۆمیۆ بوو، من مێرکاشیۆم لە هەموویان زیاتر خۆش دەویست. نازانم، مۆنتگیوس و کاپەلێتس و ئەوانە هیچیان خراپ نین، بە تایبەتیش جولێت، بەڵام مێرکاشیۆ، ئەو، سەختە ڕوونی بکەمەوە، زۆر بەزم و زۆرزان و ئەوانە بوو. گرفتەکە ئەوەیە کە کەسێک دەکوژرێ من شێت دەبم، بە تایبەتیش کەسێکی بەزم و زۆرزان و ئەوانە. ئێ لەسەر هەڵەی کەسێکی تریش کوژرا. بەڵام خۆ هیچ نەبێ ڕۆمیۆ و جولێت بە هەڵەی خۆیان مردن. لێی پرسیم، لە چ قوتابخانەیەکی؟ وابزانم دەیویست بابەتی ڕۆمیۆ جولیەت بگۆڕێ. پێم گوت پێنسی. لەبارەیەوە بیستبووی، گوتی قوتابخانەیەکی زۆر باشە. وەڵامم نەدایەوە. گوتم با وابێ. ئینجا ئەوی تریان کە وانەی مێژوو و دەوڵەتی دەگوتەوە، گوتی، باشتر وایە پەلە بکەن، پسووڵەکانیانم لێ ستاندن تا پارەکەیان بدەم، بەڵام ئێستا و ئەوسایش نەیانهێشت. چاویلکە لە چاوەکەیان لێی ستاندمەوە. گوتی، تۆ زیاد لە پێویست کەرەمت نواند، تۆ کوڕێکی زۆر شیرینی. بە دڵنیایەوە زۆر ڕەوشت جوان بوو. کەمێک دایکی ئێرنست مۆرۆی بیر دەخستمەوە، ئەوەی لە قەتارەکەدا ناسیم، بە زۆری کاتێک بزەی دەکرد. پێم گوتن کە هەروەها منیش بە قسەکردن لەگەڵیاندا زۆر خۆشحاڵ بووم. بەڕاستیش وا بوو. ڕەنگە چێژی لەوەش زیاتر بووایە، بەڵام بە درێژایی کاتی قسەکردنم لەگەڵیاندا، دەترسام لە پڕ پرسیاری ئەوەم لێ بکەن من کاسۆلیکم یان نا. کاسۆلیکەکان هەمیشە دەیانەوێت بزانن تۆ کاسۆلیکی یان نا. ئەمەم زۆر لێ ڕوو دەدا. دەزانم بەشێکی لەبەر ئەوەیە پاشناوەکەم ئایریشییە، زۆرینەی زۆری ئەوانەش کە ئایریش نەژادن کاسۆلیکن. هەر بەڕاستیش باوکم سەرەتا کاسۆلیک بووە، بەڵام کە هاوسەرگری لەگەڵ دایکمدا کردووە، وازی هێناوە. بەهەرحاڵ، کاسۆلیکەکان هەمیشە هەوڵ دەدەن بزانن تۆ کاسۆلیکیت یان نا، تەنانەت ئەگەر پاشناوەکەشت نەزانن. کە لە قوتابخانەی وتن بووم، یەکەم کەس ناسیم کوڕێکی کاسۆلیک بوو. لویس شەینی. ئەو ڕۆژەی قوتابخانە کرایەوە من و ئەو لەسەر یەکەمین دوو کورسی لە دەرەوەی تیمارخانە نەفرەتێکەدا دانیشتبووین. چاوەڕێی پشکنینی جەستەییمان دەکرد. ئیتر کەوتینە قسە لەبارەی یاریی تێنیسەوە. ئەویش وەک من زۆر هەواداری تێنیس بوو. پێی گوتم هەموو هاوینێک دەچێ بۆ ناشناڵز لە فۆرست هیڵ. پێم گوت منیش هەروەها. ئینجا ماوەیەک لەبارەی چەند یاریزانی بەناوبانگی تێنیسەوە قسەمان کرد. بەڕاستی لە چاو منداڵی خۆیدا زۆری لەبارەی تێنیسەوە دەزانی. دواتر ڕێک لە ناوەڕاستی گفتوگۆ نەفرەتێکەدا لێی پرسیم، بە جۆرێ لە جۆرەکان ڕێکەوتووە بزانی کڵێسەی کاسۆلیکەکان دەکەوێتە کوێی شارەوە؟ بە شێوازی پرسیارکردنەکەیدا دیار بوو، لە ڕاستیدا دەیویست بزانێ من کاسۆلیکم یان نا. لەبەر ئەوەش نا کە مەبەستی بێ بڕیارێکی پێشوەخت لەبارەی منەوە بدا، بەڵکو هەر دەیویست بزانێ. زۆری پێ خۆش بوو کە باسی تێنیسمان دەکرد و ئەوانە. بەڵام دیار بوو زیاتریشی پێ خۆش دەبوو ئەگەر من کاسۆلیک بوومایە. ئەو جۆرە شتانە شێتم دەکەن. یانی ئاخر قەیناکە گفتوگۆکەمانی تێک نەدا، بەڵام خۆ خۆشتریشی نەکرد. بۆیە خۆشحاڵ بووم کە دوو ڕاهیبەکە لێیان نەپرسیم کاسۆلیکم یان نا. گفتوگۆکەمانی دەشێواند ئەگەر بیانپرسیایە، بەڵام لەوانە بوو جۆرێکی تری لێ بکردایە. مەبەستم ئەوە نییە لۆمەی کاسۆلیکەکان بکەم. نا، نایکەم. لەوانەیە ئەگەر منیش کاسۆلیک بوومایە هەر وا بوومایە. بە جۆرێ لە جۆرەکان هەر وەک مەسەلەی جانتاکان وایە کە بۆم باس کردی. تەنیا دەمەوێ بڵێم لە کاتێکدا کە گفتوگۆیەکی باشتر هەبێ ئەوە چ سوودێکی هەیە؟ هەر ئەوەندە. کە هەستان بەوەی بڕۆن شتێکی زۆر بێ ئەقڵانەم کرد و لە تەریقیدا مردم. جگەرەم دەکێشا. بەڵام کە هەستامە سەر پێ بۆ ئەوەی خواحافیزیان لێ بکەم، نەمزانی، تۆزێک دووکەڵم کرد بە سەر و چاویاندا. بە مەبەست نەمکرد، بەڵام ئیتر کردم. وەک شێت داوای لێبوردنم کرد. لەو بارەیەوە زۆر بەڕێز و بەڕەوشت بوون، بەڵام لەگەڵ ئەوەشدا چاک شەرمەزار بووم. دوای ئەوەی ڕۆیشتن خەفەتم دەخوارد کە بۆ پارە کۆکردنەوەکەیان تەنیا دە دۆلارم دابوونێ. بەڵام لەبەر ئەوە بوو وادەم بە سالی هەیز دابوو بچین بۆ نمایشێک، بۆیە دەبوو هەندێ پارە بۆ بلیت کڕین و شت بهێڵمەوە. بارحاڵ، دڵم تەنگ بوو. پارەی لەعنەتی هەمیشە دەبێتە مایەی خەمگینیت. نانی بەیانیشم خوارد و تازە خەریک بوو دەبوو بە نیوەڕۆ. ئێ لەگەڵ سالیشدا وادەی سەعات دوومان هەبوو. ئیتر پیاسەیەکی درێژم دەست پێ کرد. بەردەوام بیرم لەو سەبەتە پووشە کۆن و شڕە دەکردەوە کە دوای دەوام پارەیان تێدا کۆ دەکردەوە. هەوڵم دەدا دایکم یان کەسێک، پوورم یان دایکە جڵفڕەکەی سالی هەیس بهێنمە بەرچاوم. لەبەردەم بازاڕێکی گەورەدا بە کۆنە سەبەتەیەکی پووشی شڕەوە وەستاون و پارە بۆ خەڵکی هەژار و نەدار کۆ دەکەنەوە. بەڵام سەخت بوو ئەو وێنەیە بهێنمە پێش چاوی خۆم. تا ڕادەیەک دایکم نا، بەڵام ئەو دوانەی تر. پوورم زۆر حەزی لە خێر و خێراتە. زۆریش کار بۆ خاچی سوور دەکا. بەڵام زۆر تەڕپۆش و ئەوانەیە. تەنانەت ئەو کاتانەش کە کاری خێر دەکا زۆر کیبارانە خۆی گۆڕیوە و سووراو و هەموو ئەو شتە گووانەی کردووە. نەمدەتوانی وێنای بکەم. بە جلێکی ڕەشەوە و بەبێ سووراو و سپیاو بتوانێ کارێ بۆ خێر بکا. دایکی سالی هەیسیش عیسای مەسیح. ئەو مەگەر تەنیا بە یەک ڕێ بتوانێ بە سەبەتەیەکەوە پارە کۆ بکاتەوە. ئەویش ئەگەر هەموو ئەوانەی پارە دادەنێن لەگەڵیدا قوونیشی ماچ بکەن. دەنا ئەگەر هەر پارەکەی بۆ بکەنە سەبەتەکەوە بەبێ ئەوەی شتێکی پێ بڵێن بڕۆن و وێڵی بکەن، لە ماوەی یەک سەعاتدا دەست هەڵدەگرێ. بێتاقەت دەبێ. سەبەتەکەی ڕادەست دەکا و دەچێ بۆ شوێنێکی شیک نانی نیوەڕۆ دەخوا. ئەوەی لەو ڕاهیبانەدا خۆشم دەویست ئەوە بوو کە دیار بوو هەرگیز بۆ نانی نیوەڕۆ نەچووبوونە شوێنێکی شیک. زۆر غەمگین و مەلعوون بووم کە بیرم لەوە کردەوە هەرگیز ناچن بۆ شوێنێکی شیک بۆ نان خواردن یان هیچ شتێ. دەمزانی شتێکی زۆر گرنگ نییە، بەڵام بەهەرحاڵ من خەفەتم پێ دەخوارد. بەرەو برۆدوەی ملی ڕێم گرت، هەروا بۆ خۆشی، چونکە چەند ساڵێک دەبوو نەچووبووم. جگە لەوەش دەمویست تۆمارگەیەک بدۆزمەوە لەو یەکشەممەیەدا کراوە بێ. قەوانێک هەبوو دەمویست بۆ فیبی بکڕم، ناوی شێرلی بێنزی بچکۆلەیە. زۆر بە زەحمەت دەست دەکەوت. گۆرانیەکە لەبارەی منداڵێکی بچکۆلەوە بوو کە لە ماڵ ناڕواتە دەرەوە، چونکە دوو ددانەکەی پێشەوەی کەوتوون و شەرم دەکا. من لە پێنسی گوێم لێ بوو. کوڕێک هەیبوو لە نهۆمی سەرەوە دەژیا. هەوڵمدا لێی بکڕمەوە چونکە دەمزانی فیبی پێی سەرسام دەبێ، بەڵام نەیدەفرۆشتەوە. قەوانێکی زۆر کۆنی دانسقە بوو. گۆرانیبێژەکە کچێکی ڕەشپێست بوو بە ناوی ستێلا فلێچەر. نزیکەی 20 ساڵ لەمەوبەر تۆمار کرابوو. بە شێوازی ویلایەتەکانی خوارووی ئەمەریکا و قەحپەخانەکان گۆرانی دەڵێ کە هیچ سۆزێکی تیا نییە. ئەوە ئەگەر کچێکی سپی پێست ئەو گۆرانیەی بگوتایە زۆر نەرم و ناسک دەیگوت. بەڵام ستیلا فلێچەر دەیزانی چی دەکا. یەک لە جوانترینی ئەو قەوانانە بوو کە لە هەموو ژیانمدا گوێم لێ بووبێ. وام دانا لە دانەیەک لەو دوکانانەی یەکشەممان کراوەن بیکڕم و لەگەڵ خۆمدا بۆ باخەکەی ببەم. یەکشەممە بوو. یەکشەمانی زوو زوو فیبی بە پێڵاوە پێچکەدارەکانیەوە دەچێ بۆ پارکەکە. دەشمزانی کە دەچێتە دەرەوە بە زۆری لە کوێ دەبێ. بەڕادەی ڕۆژی پێشوو سارد نەبوو، بەڵام هێشتا خۆر بە دەرەوە نەبوو. زۆر خۆش نەبوو بۆ پیاسە، بەڵام شتێکی جوانم بینی. خێزانێک لە پێشمەوە دەڕۆشتن کە لەوە دەچوو تازە لە کڵێسا هاتبنە دەرەوە. باوک و دایکێک لەگەڵ منداڵێکی بچکۆلە لە تەمەنی شەش ساڵاندا. تا ڕادەیەک هەژار دیار بوون. باوکەکە یەک لەو کڵاوە خۆڵەمێشیە کاڵە شین باوانەی لەسەردا بوو کە پیاوانی هەژار و دەستکورت کاتێ دەیانەوێ خۆیان کەشخە بکەن لەسەری دەکەن. ئەو و ژنەکە دەڕۆشتن و قسەیان دەکرد و هیچ ئاگایان لە منداڵەکەیان نەبوو. منداڵەکە زۆر لەبەر دڵان بوو. لە بری ئەوەی بەسەر شۆستەکەدا ڕێ بکا بەسەر شەقامەکەدا دەڕۆشت، بەڵام ڕاست بە تەنیشت لێواری شۆستەکەوە وەک ئەوەی بەسەر ڕاستە هێڵێکدا بڕوا، هەر بەو چەشنە ڕۆیشتنەی منداڵان هەیانە. تەواوی کاتەکە هممی دەکرد و لەبەر خۆیەوە گۆرانی دەگوت. چوومە نزیکترەوە تا گوێم لێ بێ و چ گۆرانییەک دەڵێ. ئەو گۆرانیەی دەگوت، ئەگەر کەسێک کەسێکی تر بگرێت کە لە ناو مەزراکەوە دێ. دەنگی کز و ناسک بوو. دیار بوو هەر بە خۆشی گۆرانی دەگوت. ئۆتۆمبیل بەلایدا دەیگیڤان، ئیستۆپ بەو ناوەدا دەیشریخاند، دایک و باوکی هیچ ئاگایان لێی نەبوو. ئەویش بۆ خۆی بە تەنیشت لێواری شۆستەکەدا دەڕۆشت و گۆرانی دەگوت. ئەگەر کەسێک کەسێکی تر بگرێت کە لە ناو مەزراکەوە دێ. ئیتر من هەستم دەکرد باشترم. هەستم دەکرد چیتر ئەوەندە دڵتەنگ نیم. برۆدوەی پیس و پۆخڵ و گەڕەلاوژێ بوو. هەرچەندە یەکشەممەیە و هێشتا دەوروبەر دوازدەی نیوەڕۆژ بوو. کەچی هەر فەرتەنە بوو. هەموو بەڕێوە بوون بۆ سینەما. پاراماونت، یان ئاستەر، یان ستراند، یان کاپیتڵ و یانیش یەک لەو شوێنە شڵۆقانە. هەمووان خۆیان گۆڕیبوو. جا چونکە یەکشەممە بوو ئەوە هەر خراپتر. بەڵام لە هەمووی قۆڕتر ئەوە بوو کە دیار بوو هەر هەموویان دەیانویست بۆ تەماشای فیلم بچن. تامڵی تەماشاکردنیانم نەدەکرد. ئاخر لەوە تێدەگەم کەسێک ئەگەر شتێکی تری نەبێ بیکا، دەچێ بۆ سینەما. بەڵام کە کەسێک زۆر مەبەستێتی بچێ و تەنانەت بە هەڵەداوان دەڕوا تا زووتر بگاتە ئەوێ، ئەوە خەفەتم دەداتێ. بە تایبەتی کە ملیۆنان خەڵک دەبینم لە ڕیزی دوورودرێژ و گورچکبڕدا لەو سەری بیناکەوە وەستاون و بەو سەبرە عەجایبەوە چاوەڕێن کورسییان بەر بکەوێ و ئەوانە. نەمدەتوانی بە خێرایەکی پێویست لەو برۆدوەیە نەفرەتییە ڕزگارم ببێ. بەختم یار بوو، یەکەم تۆمارگە کە چووم کۆپییەک لە شیێرلی بێنزی بچکۆلەیان هەبوو، چون زۆر دەگمەن دەست دەکەوت، پێنج دۆلاریان بۆ وەلێستاندم. چش لەو پارەیە. کوڕە چۆن لەپڕ دڵی خۆش کردم، ئیتر نەمدەتوانی چۆن خۆم ڕابگرم تا دەگەمە پارکەکە و قاوانەکە دەدەم بە فیبی، ئەگەر لەوێ بێ. کە لە تۆمارگەکە هاتمە دەرەوە، بە بەردەم دەرمانخانەیەکدا تێپەڕیم. چوومە ژوورەوە. ویستم زەنگێک بۆ جەین لێ بدەم و بزانم ئاخۆ بۆ پشووی کریسمیس گەڕاوەتەوە بۆ ماڵەوە. ئیتر چوومە سندووقی تەلەفوونەکە و تەلەفۆنم بۆ کرد. بەڵام ئەوە بوو دایکی وەڵامی دایەوە. بۆیە دامخستەوە. تاقەتی چەلەحانێم نەبوو لەگەڵیدا. لەگەڵ دایکی کچاندا زۆر خۆشم لە قسەکردنی سەر تەلەفۆن نایەت، ئەگەرچی دەبوو هیچ نەبێ ئەوەندەی لێ بپرسم جەین هاتووەتەوە یان نا. خۆ نەیدەکوشتم، بەڵام تاقەتی ئەوەشم نەبوو. بەڕاستی ئەو شتانە تاقەتێکیان دەوێ. هێشتا بلیتە نەفرەتیەکانم نەکڕیبوون، ڕۆژنامەیەکم کڕی تا بزانم چ نمایشێک هەیە. لەبەر ئەوەی یەکشەممە بوو تەنیا سێ نمایش هەبوون، ئیتر چووم دوو بلیتی ئۆرکێسترام کڕی بۆ خۆشەویستی خۆم دەناسم، کە بۆ مەبەستی کۆمەک کۆکردنەوە پێشکەش دەکرا. هەڵبەت بۆ بینینی زۆر تامەزرۆ نەبووم، بەڵام دەمزانی ئەگەر بە سالی، شاژنی ساختەکان، بڵێم بلیتی ئەوەم کڕیوە، لە عەزرەتدا لیک بە دەمیدا دێتە خوارەوە. چونکە لەنت و هاوسەرەکەی تێیدا بەشدار بوون. ئەو زۆر حەزی لەم نمایشە بوو کە گوایە زۆر کەشخە و وشکن و لەنتەکانیشی تێدان. بەڵام من نا. ئەگەر ڕاستت دەوێ من زۆر حەز بە هیچ جۆرە لە نمایش ناکەم. هێشتا لە چاو فیلمیشدا باشترە، بەڵام ئەوەش نییە بۆی ببی بە دێوانە. ئەسڵەن من ڕقم لە ئەکتەرەکان دەبێتەوە. هەرگیز وەک ئەو خەڵکە ئاساییە هەڵسوکەوت ناکەن. بەڵام خۆیان پێیان وانییە. ئەکتەرە زۆر باشەکان کەمێک ئاساییترن، بەڵام هێشتا بەو شێوەیە نییە کە حەز بکەی تەماشایان بکەی. ئینجا ئەگەر ئەکتەرێک زۆر باش بێ پێوەی دیارە کە خۆی دەزانێ زۆر باشە ئیتر ئەوەش دەیشێوێنێ. بۆ نموونە ئەم سێر لۆرانس ئولیڤیەیە کە من لە شانۆی هاملێتدا بینیم. پارساڵ دیبی من و فیبی برد بۆ تەماشای، بەڵام سەرەتا نانی نیوەڕۆی بۆ کڕین و ئینجا بردینی. جا خۆی پێشتر بینیبووی، لە کاتی نانخواردنا بە جۆرێ باسی کرد کە من بۆ بینینی ئارامم لێ هەڵگیرا. کەچی دوایی ئەوەش نەبوو کە ئەو باسی کرد. ئاخر نەمزانی چی لەم سێر لۆرانس ئولیڤیەدا زۆر سەیر و سەرسوڕهێنەرە. ئیتر ئاوا. ڕاستە دەنگێکی دڵهەژێنی هەیە و هەتا بڵێی قۆزە و زۆریش جوانە کە تەماشای ڕۆیشتنەکەی یان شمشێربازیەکەی دەکەی و ئەوانە. ئێ بەڵام بە هیچ جۆرێ ئەو هاملێتە نەبوو کە دیبی بۆی پەسنداین. ئاخر زیاتر لە ژەنەڕاڵێکی مەلعون دەچوو نەک لە پیاوێکی غەمگین و تێک و پێکشکاو. لە تێکڕای فیلمەکەدا باشترین بەشی ئەوە بوو کاتێک براکەی ئوڤیلیا، ئەوەی لە کۆتاییدا لەگەڵ هاملێتدا شەڕەشیر دەکا، سەفەری دەکرد و باوکی ئامۆژگارییەکی زۆری دەکرد. لەو کاتەدا کە باوکی ئامۆژگاری کوڕەکەی دەکرد، ئوڤیلیا یاری لەگەڵدا دەکرد. خەنجەرەکەی لە کێلانەکە دەرهێنابوو دەیویست سەر بکاتە سەری. لەو دەمەدا کە براکەی هەوڵی دەدا وا بنوێنێ گرنگی بەو قسە هەلەق و مەلەقانە دەدا کە باوکی دەیکردن. ئەوە جوان بوو. زۆر دڵم پێی خۆش بوو. بەڵام ئەو جۆرە شتانە زۆر دووبارە نابنەوە. تەنیا شتیش کە فیبی پێی جوان بوو ئەوە بوو کە هاملێت بە ئەسپایی دەستی بەسەری سەگەکەیدا دەکێشا. ئەوەی بەلاوە جوان و خۆش بوو. هەرواش بوو. من دەبێ ئەو شانۆنامەیە بخوێنمەوە، چونکە گرفتی من ئەوەیە هەمیشە دەبێ خۆم ئەو شتانە بخوێنمەوە. ئەگینا کە ئەکتەرێک نمایشی دەکا، بە دەگمەن گوێ دەگرم، چونکە دەقە بە دەقە لە خەمی ئەوەدام شتێکی ساختە بکا. دوای ئەوەی بلیتەکانم بڕین، تاکسییەکم بۆ پارکەکە گرت. دەبوو بە قەتار یان شتێکی تر بڕۆشتمایە. لەبەرئەوەی پارەکەم وردە وردە لە کەمی دەدا، بەڵام دەمویست تا بتوانم خێراتر لەو برۆدوەیە نەفرەتییە دەربچم. پارکەکە زبڵخانەیەک بوو بۆ خۆی. گەرچی زۆر سارد نەبوو، بەڵام هێشتا هەر هەور بوو. لەوە نەدەچوو هیچ شتێکیش لە پارکەکەدا هەبێ، جگە لە گووسەگ و تۆپەڵە بەڵغەم و قونگە جگەرەی پیاوە پیرەکان. تەختەی دانیشتنەکانیش هەمووی لە تەڕ دەچوون. دڵت دەگوشرا. هەر تاوناتاوێکیش بە بێ هۆیەکی دیاریکراو کە دەڕۆشتی مووەکانت کرژ دەبوون. بە هیچ جۆرێ لەوە نەدەچوو کریسمس بەڕێوە بێ. نا، لەوە نەدەچوو هیچ شتێ بەڕێوە بێ. بەو حاڵەشەوە من بە پارکەکەدا بەرەو مۆڵەکە ڕۆشتم، چونکە فیبی کە دێتە پارکەکە، دەچێ بۆ ئەوێ. حەزی دەکرد لە نزیک سەکۆکەوە خلیسکێنە بکا. سەیرە، هەمان ئەو شوێنەیە کە من بە منداڵی حەزم دەکرد خلیسکێنەی لێ بکەم. بەڵام کاتێ گەیشتمە ئەوێ فیبی لە هیچ شوێنێکەوە دیار نەبوو. چەند منداڵێک لەو ناوە خلیسکێنەیان دەکرد و دوو کوڕیش بە تۆپێکی نەرم یارییان دەکرد، بەڵام فیبی لێ نەبوو. منداڵێکم لە تەمەنی ئەودا بینی، بە تاقی تەنیا، لەسەر تەختەکە دانیشتبوو. پێڵاوە پێچکەدارەکانی توند دەکردەوە. گوتم ڕەنگە فیبی بناسێ و بزانێ لە کوێ و پێم بڵێ. چووم بۆ لای. لە تەنیشتیەوە دانیشتم و لێم پرسی. تۆ فیبی کۆڵفیڵد دەناسی؟ گوتی، کێ؟ پانتۆڵێکی کابۆ و نزیکەی 20 بلوزی لەبەردا بوون. دیار بوو دایکی بۆی چنیبوون، چونکە زۆر زبر و کرنج کرنج بوون. فیبی کۆڵفێڵد لە شەقامی 71 دەژی، لە پۆلی چوارە لە. تۆ فیبی دەناسی؟ ئا، من برای ئەوم. دەزانی لە کوێیە؟ منداڵەکە گوتی. لە پۆلەکەی مس کاڵۆنە، وانییە؟ نازانم، وابزانم. منداڵەکە گوتی، کەواتە ڕەنگە لە مۆزە بێ. ئێمە شەممەی ڕابردوو چووین بۆ ئەوێ. لێم پرسی، کام مۆزە؟ شانی هەڵتەکاند و گوتی، نازانم، مۆزەکە. دەزانم، بەڵام ئەو مۆزەی وێنەکان یان ئەوەی هیندییەکانی لێن؟ ئەوەی هیندییەکان. گوتم، زۆر سپاس. هەستام و خەریک بوو بڕۆم، لەپڕ بیرم کەوتەوە یەکشەممەیە. بە منداڵەکەم گوت، ئەمڕۆ یەکشەممەیە نەک شەممە. سەری هەڵبڕی گوتی، ئۆ، کەواتە لەوێ نییە. منداڵەکە بەدەست توونکردنەوەی پێڵاوەکانیەوە گیری خواردبوو. دەستکێشیشی لەدەستدا نەبوو. دەستەکانی سوور بووبوونەوە و تەزی بوون. منیش دەستێکم دایە لەگەڵیدا. کوڕە، چەند ساڵ بوو کلیلی پێڵاوی پێچکەدارم بەدەستمەوە نەگرتبوو. ئەگەرچی سەیر نەبوو. دەتوانی 50 ساڵی تریش بێ لە تاریکییەکی پەتیدا کلیلێکی پێڵاوی پێچکەدار بخەیتە دەستمەوە، هێشتا دەیناسمەوە. سپاسی کردم و ئەوانە کە پێڵاوەکانم بۆی توند کردەوە. منداڵێکی بچکۆلەی زۆر جوان و بەڕەوشت بوو. خوایە چەندم پێخۆشە منداڵێک بەڕێز و ڕەوشت جوان بێ کاتێ پێڵاوەکانی بۆ توند دەکەیتەوە یان شتێکی وا. زۆربەی منداڵان وەهان، ئەوە ڕاستییە. لێم پرسی ئەگەر پێی خۆش بێ چوکلێتێکی گەرم یان شتێکم لەگەڵدا بخواتەوە، بەڵام گوتی نا، سوپاس بۆ تۆ. گوتی دەبێ بڕوا وادەی هەیە هاوڕێیەکەی ببینێ. منداڵە بچکۆلەکان هەمیشە بۆ بینینی هاوڕێکانیان وادەیان هەیە، ئەوە من دەکوژێ. ئەگەرچی یەکشەممە بوو و فیبی لەگەڵ پۆلەکەیدا لەوێ نەدەبوون، ئەگەرچیش دەرەوە زبڵخانە و پیس بوو، بەڵام هەموو ئەو ڕێیەم بڕی کە بەناو پارکەکەدا دەڕۆشت بەرەو مۆزەی مێژووی سروشتی. دەمزانی منداڵەکە مەبەستی لەو مۆزەیە بوو، تەواوی ڕێوشوێنەکانی مۆزەکە وەک کتێبێک شارەزا بووم. فیبیش لە هەمان ئەو قوتابخانەیە بوو کە من بە منداڵی دەچووم. هەمیشەش دەڕۆشتین بۆ ئەو مۆزەیە. مامۆستایەکمان هەبوو، مس ئیگلی تیەنج، کە نزیکەی هەموو شەممەیەک بۆ ئەوێی دەبردین. هەندێ جار تەماشای ئاژەڵەکانمان دەکردن و هەندێ جاریش تەماشای ئەو شتانەمان دەکردن کە هندی سوورەکان لە سەردەمە کۆنەکاندا دروستیان کردبوون، وەک گۆزە و سەبەتەی پووش و شتی لەو بابەتە. کە بیری لێ دەکەمەوە دڵم زۆر دەکرێتەوە، تەنانەت ئێستاش. لە بیرمە دوای ئەوەی تەماشای هەموو ئەو شتانەی هندیەکانمان دەکردن، ئینجا بۆ تەماشای فیلم دەچووین بۆ هۆڵە گەورەکە. کەڵەمبس. هەمیشە کەڵەمبسیان پیشان دەدا، کە ئەمەریکا دەدۆزێتەوە و دڵی دەتەقێ، تا فێردیناند و ئێزابێلا ڕازی دەکا پارەی کڕینی کەشتیەکەی بە قەرز بدەنێ. کەچی دەریاوانەکانیش سەرپێچی دەکەن و ئەوانە. خۆ کەس کەڵەمبزی بە خەیاڵدا نەدەهات. تێکڕا وا ڕاهاتبووین یەک دنیا شیرینی و بنێشت و شتمان پێ بێ. ئینجا هۆڵەکەش لە ژوورەوە بۆنێکی زۆر خۆشی هەبوو. تەنانەت ئەگەر بارانیش نەبوایە، هەمیشە بۆنی ئەوە دەهات کە لە دەرەوە باران دەبارێ و تۆش لە تەنیا شوێنی دنیادای. کە وشک و خۆش و گەرم و گوڕە. ئەو مۆزە نەفرەتیەم خۆش دەویست. بیرمە دەبوو بەناو ژووری هیندییەکاندا بۆ هۆڵەکە بڕۆی کە ژوورێکی درێژ درێژ بوو. دەبوو بەس بە چرپەش قسە بکەی. یەکەم جار مامۆستاکە دەڕۆشت و دواتر پۆلەکە بە دوایدا. منداڵەکان دەکران بە دوو ڕیز و هەمیشە هاوەڵێکت دەبوو. زۆربەی کاتەکان هاوڕێیەکەی من کچێک بوو ناوی گێرترود لڤین بوو. کە دایم دەیویست دەستت بگرێ. هەمیشەش دەستی یان لینجاوی بوو یان ئارەقاوی بوو یانی شتێکی وا. ئەرزەکە سەرتاسەر بەردین بوو، ئەگەر هەندێ هەڵماتت پێ بوایە و بەرت بدانایەتەوە، وەک شێر بەسەر زەویەکەدا هەڵدەبەزینەوە، هەراوزەنایەکیان دەنایەوە هەر نەبێتەوە. ئیتر مامۆستاکە پۆلەکەی ڕادەکرد و دەگەڕایەوە بزانێ چی دەگوزەرێ. مس ئیگلیەتێنج هەرگیز توڕە نەدەبوو، پاشان بەلای ئەو بەلەمە جەنگییە درێژ درێژەی هندییەکاندا تێدەپەڕی. درێژەکەی هێندەی درێژی سێ کادیلاک دەبوو کە بە ڕیز وەستێنرابن. نزیکەی 20 هندیشی تێدا بوو. هەندێکیان سەوڵ لێ دەدەن. هەندێکیان هەروا بە پێوە وەستاون و شەڕ لە تەوێڵیان دەبارێ. هەموو دەموچاویشیان بە بۆیەی شەڕ ڕەنگ کراوە. لە بەشی دواوەی بەلەمەکەدا پیاوێکی تێدایە بە دەمامکێکەوە. ئەوە پزیشکە جادووبازەکەیانە کە هەموو جارێ زیڕەی پێ دەکردم، بەڵام سەڕەڕای ئەوەش خۆشم دەویست. شتێکی تر ئەوە بوو ئەگەر لە کاتی ڕەتبووندا دەستکاری سەوڵەکان یان هەر شتێکت بکردایە، یەک لە پاسەوانەکان پێی دەگوتی، دەستکاری شت مەکەن منداڵینە. بەڵام هەمیشە بە دەنگێکی نەرمونیان وای دەگوت، نەک وەک پۆلیسی نەفرەتی و شتی وا. دواتر بەلای ئەو جامخانە گەورە شووشەیەدا تێدەپەڕیت کە لە ناویدا هیندییەکان بۆ ئاگرکردنەوە داریان لێک دەخشاند و ژنێکی هیندی سووری تێدا بوو کە بەتانی دەچنی. ئینجا ئەو ژنە هیندییە سوورەی بەتانی دەچنی بە ئەندازەیەک نووشتابۆوە کە دەتتوانی مەمکەکانی ببینی. هەموومان بە دزییەوە تێر تەماشامان دەکردێ. تەنانەت کچەکانیش، چونکە هەموویان منداڵی بچکۆلە بوون و هەر بەقەر ئێمە مەمکیان پێوە بوو. ئینجا هەر پێش ئەوەی بچیتە هۆڵەکەوە، ڕێک لە نزیکی دەرکەکانەوە بە بەردەمی ئەسکمۆیەکدا تێدەپەڕیت، کە بە دیار کونێکەوە، لە دەریاچەیەکی سەهۆڵیندا دانیشتووە و ڕاوەماسی تێدا دەکا. دوو ماسیشی گرتوون و ڕاست لە تەنیشت کونەکەوە دایناون. کوڕە مۆزەکە پڕ بوو لە سندووقی گەورەی شووشەیی. هێشتا سەرەوەژی تری لێ بوو. ئاسکیان تێدا بوون کە ئاویان لە چاڵاوەکان دەخواردەوە. هەروەها باڵندە کە دەمەو زستان بۆ باشوور دەفڕن. سکی باڵندەکانی پێشەوەیان خنی بوون و بە تەلەوە هەڵیانواسیبوون. ئەو باڵندانەی لە دوای دواوە بوون لەسەر دیوارەکەدا وێنە کێشرابوون. بەڵام وەها دەیاننوان کە هەر بەڕاستی بەرەو باشوور دەفڕن. ئەگەری سەرت بۆ خوارەوە لار بکردایەتەوە و تەقریبەن سەرەو خوار تەماشات بکردنایە، وا دەردەکەوتن تەنانەت زۆریان پەلەیە بەرەو باشوور بفڕن. باشترین شتیش لە مۆزەکە ئەوە بوو هەموو شتەکان هەمیشە ڕاست لە شوێنی خۆیاندا دەمانەوە. کەس نەدەجووڵا. دەتوانی 100,000 جار بچی بۆ ئەوێ و ئەو ئاسکمۆیە تازە لە گرتنی ئەو دوو ماسیە دەبۆوە. باڵندەکان هێشتا هەر بەڕێوە دەبوون بەرەو باشوور. ئاسکەکان هێشتا لە چاڵاوەکە دەخۆنەوە، بە خۆیان و شاخە پەلپەلە قەشەنگەکانیان و قاچە باریک و جوانەکانیانەوە. ئەو ژنە هیندیە سوورەش بە مەمکە ڕووتەکانیەوە هێشتا خەریکی چنینی هەمان بەتانییە. کەس ناگۆڕدرێ. تەنیا شت کە دەگۆڕدرێ تۆی. لەبەر ئەوە نا کە تۆ گەورەتر بووی. نا، هەر ئەوە نا. بەڵام ئیتر تۆ گۆڕدراوی و تەواو، هەر ئەوەندە. ئەم جارە قاپووتێکت لەبەردایە. جاری پێشوو لەبەرتدا نەبووە. یان ئەو منداڵەی جاری پێشوو لە ڕیزەکەدا هاوەڵت بووە، سوورەتاوی گرتووە و ئەم جارە هاوەڵێکی تازەت لە تەنیشتەوەیە. یان مامۆستایەکی تر لە بەری مس ئیگلیتیەنج پۆلەکە دەبا بۆ ئەوێ. یان گوێ لە دایک و باوکت بووە لە گەرماوەکەدا شەڕێکی ترسناکیان کردووە، یان لەسەر شەقامەکە بەلای پەڵەیەکی پەلکە زێڕینەیی گاسۆلیندا تێپەڕ بووی. یانی بە جۆرێ لە جۆرەکان تۆ جیاواز دەبووی. ناتوانم ڕوونی بکەمەوە مەبەستم چییە، تەنانەت ئەگەر بشتوانم پێم وانییە تاقەتم هەبێ. بەدەم ڕێوە کڵاوە سوورەکەم دەرهێنا و کردمە سەرم. دەمزانی هیچ کەسێکی وا نامبینێ کە بمناسێ. دەرەوە زۆر ناخۆش بوو. هەر ڕۆشتم و ڕۆشتم و بیرم لە فیبی کردەوە کە شەممان هەر وەکوو من بە منداڵی ڕاهاتبووم بۆ ئەو مۆزەیە دەچێ. بیرم دەکردەوە چۆن هەمان ئەو شتانە دەبینێ کە من بینیوبوومن، کە چۆن هەموو جارێ دەیانبینێ گۆڕانکارییەکیان بەسەردا هاتووە. بیرکردنەوە لەوە دڵتەنگی نەدەکردم، بەڵام کەیفیشم پێی نەدەهات. هەندێ شت هەن دەبێ وەک خۆیان بمێننەوە. دەبوایە توانای ئەوەت هەبێ بیانخنیتە یەک لەو سندووقە گەورە شووشەییانەوە و لەوێدا لێیان گەڕێی بۆ خۆیان. دەزانم مەحاڵە، بەڵام هەرچۆنێ بێ زۆر خراپە. بارحاڵ ئیتر من بەڕێوە بیرم لە هەموو ئەو شتانە دەکردنەوە. بەلای شوێنێکی یاریکردندا تێدەپەڕیم، وەستام و تەماشای دوو منداڵی زۆر بچکۆلەم کردن. کاریەکەیان لەسەر جەمسەرێکی زەڕنانیقێک دانیشتبوون. یەکیان کەمێک قەڵەو بوو، من دەستم نایە سەر جەمسەری منداڵە لاوازەکە، بۆ ئەوەی کەمێک کێشەکە زیاد بکا. بەڵام دیار بوو دەیانویست لەو ناوە نەمێنم، ئیتر منیش بەجێم هێشتن. پاشان شتێکی سەیر ڕوویدا. کە گەیشتمە مۆزەکە لەپڕ ئەگەر 1 ملیۆن دۆلاریشیان بدامایە نەمدەویست بچمە ژوورەوە. بە هیچ جۆرێ ڕای نەدەکێشام. کەچی ئەو هەموو ڕێیە نەفرەتیەشم بەناو ئەو پارکە نەفرەتیەدا بڕیبوو بە تەمای ئەوەی بچم بۆ ئەوێ و ئەوانە. ڕەنگە ئەگەر فیبی لەوێ بوایە منیش بچوومایە، بەڵام خۆ لەوێ نەبوو. ئیتر لەبەردەم مۆزەکەدا تاکسییەکم کرد بۆ بیڵتێمۆر. زۆر تاقەتیشم نەبوو بچم، بەڵام تازە ئەو وادە نەفرەتیەم بە سالی دابوو. هێشتا زوو بوو کە گەیشتمە ئەوێ. ئیتر لە هۆڵەکەدا ڕێک لە نزیک کاتژمێرەکەوە لەسەر یەک لەو قەنەفە چەرمانە دانیشتم و بۆ خۆم تەماشای کچانم دەکرد. زۆربەی قوتابخانەکان پشوویان دەستی پێکردبوو. نزیکەی ملیۆنێک کچ لەو ناوەدا یان بە پێوە وەستابوون یان دانیشتبوون و چاوەڕێی دەرکەوتنی دنکەکانیان دەکرد. کچانێک کە قاچیان لەسەر قاچ دانابوو، کچانێک کە قاچیان لەسەر قاچ دانەنابوو، کچانێک بە قاچ و قوڵێکی دڵفڕێنەوە، کچانێک بە قاچ و قوڵی ناشرینەوە، کچانێک لە باش دەچوون، کچانێک لەوە دەچوون ئەگەر لە نزیکەوە بیانناسی دەڵە سەگێک بن بۆ خۆیان. ئەگەر بزانی مەبەستم چییە، دیمەنێکی جوان بوو. بەڵام لە ڕوویەکی ترەوە مایەی دڵتەنگی بوو، چونکە تۆ دەکەوتیتە بیرکردنەوە، تۆ بڵێی دواتر ئەمانە چییان بەسەر بێ؟ مەبەستم. کە قوتابخانە و خوێندنگە پیشەیەکان تەواو دەکەن. وای دابنێ زۆربەیان شوو بە پیاوانێکی کەر دەکەن. پیاوانێک کە هەمیشە باسی ئەوە دەکەن بە ئۆتۆمبیلە نەفرەتەکانیان بە یەک گاڵۆن بەنزین چەند میل دەبڕن. یان پیاوانێک ئەگەر لە یاری گۆڵفدا یان تەنانەت یارییەکی بێ قیمەتی وەک پینگ پۆنگدا لێیان ببەیتەوە، توڕە دەبن و وەک منداڵ بوغز دەکەن. یان پیاوانێک کە زۆر نامەردن، یان پیاوانێک کە هەرگیز کتێب ناخوێننەوە، یانیش پیاوانێک کە زۆر وشکن، بەڵام لەوەدا دەبێ وریا بم، یانی لەوەدا کە بە کێ دەگوترێ وشک. بەڕاستی من لە کەسانی وشک تێناگەم. ئەو کاتەی لە قوتابخانەی ئیڵکتن هیڵز بووم، بۆ ماوەی دوو مانگێک لە ژوورێک لەگەڵ کوڕێکدا دەژیام. ناوی هاریس مەکلێن بوو، زۆر زیرەک بوو، بەڵام یەک لە هەرە وشکترینی ئەو کەسانە بوو کە لە ژیانمدا ناسیبێتمن. دەنگێکی ناساز و زبری هەبوو. ڕاستیکی قەتیش لە قسە نەدەکەوت، بەردەوام چەنەی دەدا. ئەوەش کە جەرگی دەبڕی ئەوە بوو قەت شتێکی نەدەگوت تۆ ئەسڵەن بتەوێ گوێت لێ بێ. بەڵام لە یەک شتدا بە توانا بوو. ئەو کوڕی قەحپەیە دەیتوانی لە هەر کەس کە من لە ژیانمدا گوێم لێ بووبێ باشتر فیکە لێ بدا. هەمیشە بەدەم چاککردنی جێ و نوێنەکەیەوە یان بەدەم هەڵواسینی شتێکەوە لە دۆڵابەکەدا، بەردەوام شتی لە دۆڵابەکەدا هەڵدەواسی، شێتی کردبووم. یان بەو دەنگە ناسازەیەوە قسەی دەکرد یانیش فیکەی لێدەدا. تەنانەت دەیتوانی مۆسیقای کلاسیکیش بە فیکە دەربهێنێ. بەڵام بە زۆری ئاوازی جازی لێدەدا. دەیتوانی هەر لەو کاتەدا کە لە دۆڵابەکەدا شتی هەڵدەواسی، شتێکی زۆر جازی وەک مۆسیقای سەقفی تەنەکە زۆریش بە جوانی و ناسکی دەربهێنێ. دەی ئەوە بۆی هەیە بتکوژێ. هەڵبەت هەرگیز پێم نەدەگوت کە پێم وایە فیکە لێدەرێکی بێ هاوتایە. یانی خۆ هەر وا ناچیتە بەر لووتی کەسێک و بڵێی تۆ فیکە لێدەرێکی بێ هاوتای. بەڵام هەر لەبەر ئەوەی هێندە جوان فیکەی لێدەدا، باشترینی ئەوانەی کە من گوێبیستیان بووبم، نزیکەی دوو مانگی تەواوەتی لە هەمان ژووردا لەگەڵیدا ژیام. ئەگەرچیش تا ڕادەی نیوە شێت بوون سووخاوە سکی کردبووم. جا لەوەوە دەڵێم زۆر لەبارەی مرۆڤە وشکەکانەوە نازانم. بۆیە لەوانەیە پێویست نەکا زۆر خەفەت بۆ ئەو کچە باشانە بخۆی کە شوو بە دانەیەک لەوانە دەکەن. چونکە زۆربەیان بێ زیانن، دووریش نییە ژێرەوژێر لە فیکە لێدان یان شتێکی تردا زۆر لێهاتوو بن. کێ دەزانێ؟ من نا. دواجار سالی خۆمان لە پلیکانەکانەوە دەرکەوت و منیش بەرەو ڕووی ڕۆشتم. بێ بەزەییانە جوان بوو. بەڕاستی وا بوو. پاڵتۆیەکی ڕەشی لەبەردا بوو، کڵاوێکی ڕەشی کرد بۆ سەری، بە دەگمەن کڵاو لەسەر دەکا، بەڵام لێی هاتبوو. سەیر ئەوە بوو ئەو ساتەی بینیم حەزم دەکرد ڕێک بیهێنم. من شێتم. ئاخر تەنانەت زۆریش خۆشم نەدەویست، کەچی لەپڕ هەستم دەکرد عاشقیم و دەمویست بیهێنم. بۆ خوایە من شێتم، پێی لێ دەنێم. گوتی، هۆڵدن، چەند خۆشحاڵم بە بینینت. چەند قەڕنە یەکمان نەبینیوە. جا دەنگی زل بوو. کە لە شوێنێکدا دەتبینی دەبووە مایەی شەرمەزاریت. بەهەرحاڵ، لەبەر جوانییە نەفرەتێکەی بۆی چووبووە سەر. بەڵام هەمیشە قوونمی دەچووزاندەوە. گوتم، زۆر باشم کە تۆم بینی. بەڕاستیش وا بوو. بەهەرحاڵ، ئەوە تۆ چۆنی؟ بێگومان زۆر باشم، خۆ درەنگ نەکەوتم. پێم گوت نا. ئەگەرچی ڕاستییەکەی دە دەقەیەک دواکەوتبوو، بەڵام من گوێم نەدایە. هەموو ئەو تڕەهاتانەی لە ساتردەی ئیڤینیگ پۆستدا کراون بە کاریکاتۆر، لەبارەی ئەو کوڕانەی لەسەر سووچەکاندا تووڕە و تۆسن وەستاون، چونکە دنکەکانیان دواکەوتوون، قسەی قۆڕن. ئەگەر ئەو کچەی دێ بۆ لات جوان بێ، کێ گوێ دەداتێ ئەگەر درەنگیش کەوتبێ؟ کەس. گوتم، باشتر وایە پەلە بکەین، نمایشەکە 2:40 دەقە دەست پێ دەکا. بە پلیکانەکاندا بۆ ئەو شوێنەی تاکسییەکانی لێ دەوەستان ڕۆیشتینە خوارەوە. گوتی، بۆ تەماشای چی دەڕۆین؟ نازانم. لەنت و هاوسەرەکەی، تەنیا بلیتی ئەوەم دەست کەوت. لەنت و هاوسەرەکەی؟ ئۆ، زەریفە. پێم گوتیت هەر گوێی لە لەنت بێ لە خۆشیاندا شێت دەبێ. لە تاکسییەکەدا کە بەرەو شانۆکە دەڕۆیشتن کەمێک دەستبازیمان کرد. سەرەتا نەیدەهێشت چونکە سووراوەکەی لێ دەبۆوە. بەڵام من وا تاوم کرد کە ئیتر هیچ چارێکی نەما. دووجار کە تاکسییە نەفرەتێکە لە ترافیکدا ئیستۆپی دەگرت، خەریک بوو لەسەر کوشنەکە دەکەوتمە خوارەوە. ئەو شۆفێرە نەفرەتیانە هەرگیز تەماشای پێشەوەی خۆیان ناکەن. سوێند دەخۆم تەماشا ناکەن. ئینجا هەر بۆ ئەوەی بۆت بسەلمێنم چۆن شێتێکم، کە لە باوەشکردن بووینەوە، پێم گوت خۆشم دەوێ و ئەوانە. بێگومان درۆ بوو، بەڵام ئەو کاتەی گوتم بەڕاستم بوو. من شێتم، سوێند بە خوا من شێتم. گوتی، ئۆ ئازیز، منیش تۆم خۆش دەوێ. ئینجا هەر ڕێک لە هەمان هەناسەدا گوتی، بەڵێنم بدەرێ قژت درێژ بکەیتەوە. قژی کورت مۆدەی بەسەر چووە، تۆش قژت دڵفڕێنە. مەگەر قوونم دڵفڕێن بێ. نمایشەکە لە چاو هەندێکی تردا کە من بینیبوومن باشتر بوو. بەڵام هێشتا لە خراپەکان بوو. لەبارەی 5000 ساڵی ژیانی ژن و پیاوێکی پیرەوە بوو لە گەنجییانەوە کە دایک و باوکی کچەکە نایانەوێ کچەکەیان هاوسەرگیری لەگەڵ کوڕەکەدا بکا. بەڵام هەرچۆنێکە ئەو شووی پێ دەکا. ئینجا ئیتر وردە وردە پیر دەبن. پیاوەکە دەچێ بۆ شەڕ و ژنەکە برایەکی مەیخۆری هەیە. زۆر سەرنجی ڕانەدەکێشام. یانی کاتێک کەسێک لە خێزانەکە دەمرد یان شتێکی وا زۆر باکم نەبوو. ئەوان تەنیا کۆمەڵێک ئەکتەر بوون و هیچی تر. ژن و مێردەکە تا ڕادەیەک جوان بوون، زۆر قسەخۆش و ئەوانە بوون، بەڵام هێشتا زۆر سەرنجڕاکێش نەبوون. یەکێ لە شتەکان ئەوە بوو بە درێژایی نمایشەکە خەریکی خواردنەوەی چا یان شتێکی نەفرەتی بوون. هەر جارێ دەتبینین پێشخزمەتەکەیان چای دەخستە بەردەمیان، یان ژنەکە چای بۆ کەسێک تێدەکرد. تەواوی کاتەکە هەر ئەکتەر بوو دەهاتە ژوورەوە و دەڕۆشتە دەرەوە. تووشی سەرەگێژە دەبووی ئەوەندە تەماشای خەڵک بکەی. دادەنیشتن و هەڵدەستان. ئەلفرێد لەنت و لێن فۆنتان زۆر بە باشی ڕۆڵی ژن و پیاوە پیرەکەیان دەبینی. ئەگەرچی زۆر نەدەچوونە دڵمەوە، بەڵام دەشبێ ئەوە بڵێم کە جیاواز بوون. نە ئەوەتا وەک خەڵکی ئاسایی ڕۆڵ ببینن، نە وەکوو ئەکتەریش ڕۆڵیان دەبینی. سەختە ڕوونی بکەمەوە. بە جۆرێ ڕۆڵیان دەبینی کە پێیانەوە دیار بوو دەزانن کەسایەتی زۆر بەناوبانگن و ئەوانە. یانی باش بوون، بەڵام باشیەکەیان زیاد لە پێویست بوو. کە یەکیان قسەکانی تەواو دەکرد ئەوی تر یەکڕاست دوای ئەو شتێکی دەگوت. خۆی دەبوایە وەکو ژیانی ڕاستەقینە بێ، چۆن خەڵکی قسە دەکەن و قسە بەیەک دەبڕن. بەڵام گرفتەکە ئەوە بوو زیاد لە پێویست دەیانویست ئەوە پیشان بدەن کە وەک خەڵکی ئاسایی قسە دەکەن و قسە بەیەک دەبڕن. نواندنەکەی ئەوان کەمێ وەک پیانۆژەنینەکەی ئێرنی لای خۆمان وابوو، ئەگەر لە شتێکدا زیاد لە پێویست باش بووی، وریا نەبی دوای ماوەیەکی کەم دەکەویتە خۆنواندن ئەوساش چیتر تۆ ئەو باشە نی بەڵام بەهەرحاڵ دەبێ پێی لێ بنێم لە نمایشەکەدا تەنیا دووکەس لەنتەکان بوون کە هەستت دەکرد شتێک ئەقڵیان لەسەر دابێ. لە کۆتایی پەردەی یەکەمدا لەگەڵ هەموو ئەو خوێڕیانەی تردا بۆ جگەرەکێشان چووینە دەرەوە. پەح! قەت لە ژیانتدا ئەوەندە ساختە نەبینیوە. تێکڕا گوێی خۆیان بۆ جگەرەکێشان دادەنا. جا بە دەنگی بەرز باسی شانۆگەرییەکەیان دەکرد، تا خەڵکەکە گوێیان لێ بێ و بڵێن ئەمانە چەند بە سەلیقەن. ئەکتەرێکی سینەمایی حەپۆلە لە نزیکمانەوە وەستابوو. جگەرەی دەکێشا. ناوی نازانم، بەڵام هەمیشە لە فیلمی جەنگیدا ڕۆڵی کەسێک دەبینێ. کە کاتی ئەوە دێ بچێتە مەیدانی جەنگەوە دەتۆقێ. لەگەڵ قژ زەردێکی بەناز پەروەردەدا بوو، کە هەردووکیان هەوڵیان دەدا زۆر بێباک دەربکەون و ئەوانە، وەک کە ئەنوەر ئاگاشی لێ نێ خەڵکی تەماشای دەکەن و هەتا بڵێی کەسێکی سادەیە. من زۆر چێژم لەوە دەبینی. سالی زۆری قسە نەدەکرد، ئەوە نەبێ بە شان و باڵی لەنتەکاندا هەڵی دەدا، چونکە هەر خەریکی ملەقوتێ و خۆناسکردنەوە بوو. ئینجا لەپڕ خوێڕییەکی لەو سەری هۆڵەکەوە بینی کە دەیناسی. کوڕێک بوو بە قاتێکی ڕەساسی تۆخ و هێلەکێکی خانەخانەوە، بێ ئەملا و ئەولا لە ئایڤی لییەکان بوو، حە! لە پەنا دیوارەکەدا وەستابوو، خۆی کوشتبوو بە جگەرەکێشان، تا بڵێی بێتاقەت دیار بوو، سالی هەر دەیگوت، ئەو کوڕەم لە شوێنێک بینیوە. ئاخر هەمیشە بۆ هەر شوێنێکت ببردایە یان کەسێکی دەناسی یان پێی وابوو کەسێک دەناسێ. هێندەی وا گوت کونە جەرگی کردم، ئیتر پێم گوت، دەی ئەگەر دەیناسی بۆ ناچی بۆ لای و ماچێکی گەورەی خوایانەی بکەی؟ ئەویش پێی خۆش دەبێ. تووڕە بوو کە وام گوت. دواجار هەر چۆنێک بوو خوێڕەکە ئەمی بینی و هات بۆ لای. سڵاوی کرد. خۆزگە کە سڵاویان لە یەکرد چایەکت لێیان دەبوو. دەتگوت 20 ساڵە یەکیان نەبینیوە. دەتگوت بە منداڵی لە هەمان حەمامدا خۆیان شتووە. دوو هاوڕێی قەدیمی گیانی بە گیانی بوون. دڵ تێکهەڵێن بوو. ئەوەی مایەی گاڵتەجاڕی بوو ئەوە بوو کە ڕەنگە تەنیا جارێ یەکیان لە ئاهەنگێکی ساختەدا بینیبێ. دواجار کە تێریان لە یەک خوارد، سالی بە یەکی ناساندین. ناوی جۆرج شتێک بوو، هەر بیریشم نەماوە. لە ئاندۆڤەر خوێندبووی. پیف. کە سالی سەبارە بە شانۆگەرییەکە پرسیاری دەکرد، خۆزگە دەتبینی. لەو جۆرە ساختەچییانە بوو بۆ ئەوەی وەڵامی پرسیاری کەسێک بدەنەوە، دەبێ زەمینە بۆ خۆیان خۆش بکەن. گەڕایە دواوە و ڕێک پێی نا بە پێی خانمەکەی پشتەوەیدا. وابزانم هەرچی پەنجە لە گیانیدا بوو شکاندی. گوتی شانۆگەرییەکە خۆی شاکارێک نەبوو، بەڵام لەنتەکان بێگومان فریشتە بوون بۆ خۆیان. فریشتە؟ بۆ خاتری مەسیح، فریشتە، قوڕبەسەرم. ئینجا لەگەڵ سالیدا کەوتنە باسوخواسی ئەو خەڵکانەی هەردووکیان دەیانناسین. ساختەترین گفتوگۆ بوو لە هەموو ژیانتدا گوێت لێی بووبێ. هەردووکیان لێکدا لێکدا چەند شوێنێکیان بە بیری یەک دەهێنایەوە. ئینجاش کەسێک کە لەوێ ژیاوە و ناوەکەیان دەگوت. لە کاتی چوونە ژوورەوەدا من تەواو لەسەر ئەوە بووم بڕشێمەوە. بەڕاستی ڕشانەوەم دەهات. پاشان کە پەردەی دواتر تەواو بوو، ئەوان درێژەیان بە گفتوگۆ نەفرەتییە بۆژۆککەرەکەی خۆیان دا. بیریان لە شوێنی زیاتر و خەڵکی زیاتر دەکردەوە. لە هەمووی خەراپتر ئەوە بوو ئەو خوێڕییە دەنگی لە ئایڤی لییە زۆر ساختەکان بوو. دەنگێکی زۆر ماندوو و دەمارزلانەی هەیە، هەر لە دەنگی کچ دەچێ. ئەو زۆڵە، هیچ دوودڵی نەکرد کە خۆی هەڵقورتێنێتە ژوانەکەمەوە. تەنانەت کە نمایشەکە کۆتایی هات، لە چرکەیەکدا وامزانی بەنیازە لەگەڵماندا بێتە تاکسیە نەفرەتیەکەشەوە، چونکە بە مەودای دوو بینا لەسەر شەقامەکە لەگەڵماندا هات، بەڵام گوتی لەگەڵ دەستەیەک ساختەچیدا بۆ کۆکتێل خواردنەوە وادەی هەیە. لەبەر چاو من هەموویان لە باڕێکدا بە هێلەکە خانە خانە نەفرەتیەکانیانەوە دانیشتوون. بەو دەنگە ماندوو لەخۆباییانەوە هەڵسەنگاندن بۆ نمایش و کتێب و ژن دەکەن. شێت دەبم بەو جۆرە پیاوانە. دوای ئەوەی دە سەعات بوو گوێم لەو زۆڵە ساختەی ئاندۆڤەر گرتبوو، لە کاتی سواربوونی تاکسییەکەدا ڕقم لە سالی دەبۆوە. ئامادە بووم بیبەمەوە بۆ ماڵی خۆیان، بەڕاستی ئامادە بووم، بەڵام سالی گوتی، بیرۆکەیەکی زۆر نایابم هەیە. هەمیشە بیرۆکەی نایابی هەبوو. گوتی، گوێ بگرە، تۆ بۆ نانی ئێوارە دەبێ سەعات چەند لە ماڵەوە بی؟ یانی زۆرت پەلە نییە؟ کاتێکی دیاریکراوت هەیە بۆ ڕۆشتنەوە؟ گوتم، من؟ نا، نا، کاتێکی دیاریکراوم بۆ ڕۆشتنەوە نییە. کوڕە، قەت قسە لەوە ڕاستتر نەکراوە. بۆچی؟ با بچین بۆ خلیسکێنەی سەر سەهۆڵ لە ڕادیۆ سیتی. بیرۆکەکانی هەمیشە لەو بابەتە بوون. خلیسکێنەی سەر سەهۆڵ لە ڕادیۆ سیتی هەنی ئێستا؟ هەروا بۆ سەعاتێ. ناتەوێ بچین؟ ئەگەر ناتەوێ؟ نەمگوت نامەوێ. بە دڵنیایی ئەگەر تۆ بتەوێ. بەڕاستە؟ لەبەر من وا مەڵێ ئەگەر حەز ناکەی. مەبەستم ئەوەیە بچین یان نەچوین شتێک نییە. نا، وایە. زۆر باکی نەبوو. سالی گوتی. دەتوانین ئەو تەنورە ناسکە کورتانە بە کرێ وەربگرین کە تایبەتن بە سەمای سەر سەهۆڵ، هەفتەی پێشوو جینەت کەڵتز وای کردبوو. ئەمە تومەز بۆیە زۆر بە پەرۆش بوو بچێ، دەویست خۆی بەو تەنورە کورتانەوە ببینێ کە بە هەزار حاڵ قوونیان دادەپۆشێ و ئەوانە. چووین. پێڵاوە پێچکەدارەکانیان داینێ و عەزییەکی شینی کورتی قوون دەرپەڕێنیشیان دا بە سالی بیکاتە بەری. بەڵام دەبێ پێی لێ بنێم زۆر لێی جوان بوو. پێم وابێ خۆیشی ئەوەی دەزانی، لە پێشی منەوە دەڕۆشت تا من ببینم قوونی چەند خنجیلانە و ناسکۆکەیە. هەرواش بوو. دانی پێدا دەنێم، زۆر خنجیلە و ناسکۆکە بوو. لە هەمووی خۆشتر ئەوە بوو ئێمە لە هەموو خلیسگە نەفرەتییەکەدا خراپترین سەماکەر بووین. ئیتر کە دەڵێم خراپترین یانی هەرە خراپترینیان بووین. هەندێ هینی تریشی لێ بوون، قولەپێیەکانی سالی هێندە لار بوونەوە هەتا تەواو کەوتنە سەر سەوەڵەکە. نەک هەر دیمەنێکی تابڵێی ناحەزی هەبوو، بەڵکو زۆریش ئێشی پێدەگەیاند. دەزانم، ئەوانەی خۆشم زۆر ژانیان دەکرد، کوشتبوومیان. ئاخۆ چەند دیمەنمان جوان بووبێ، لە هەمووی قۆڕتر ئەوە بوو لانیکەم 200 مل درێژ بە دەورمانەوە بوون. کارێکی لەوە باشتریان دەست نەدەکەوت تەماشای ئەو خەڵکە بکەن کە بەسەردا دەکەوتن. ئیتر پێم گوت، دەتەوێ بچین لە ژوورۆ دانیشین و شتێک بخۆینەوە؟ گوتی، هەموو ئەمڕۆ ئەوە باشترین بیرۆکەت بوو. لەو خلیسکێنەیەدا خەریک بوو خۆی دەکوشت، وەحشیانە بوو، بەڕاستی بەزەییم پێیدا دەهاتەوە. پێڵاوە پێچکەدارە نەفرەتیەکانمان داکەندن و چووینە باڕەکەوە. لەوێ دەتتوانی بەبێ پێڵاو، بە گۆرەویەکانتەوە دابنیشیت بخۆیتەوە و تەماشای ئەوانەش بکەی کە خلیسکێنە دەکەن. هەر کە دانیشتین، سالی دەستکێشەکانی داکەندن و جگەرەیەکم دایە. لەوە نەدەچوو زۆر کەیفی ساز بێ. گارسۆنەکە هات. بۆ سالی داوای کۆلایەکم کرد، چونکە مەی نەدەخواردەوە. بۆ خۆیشم سکۆچ و سۆدا. بەڵام ئەو کوڕی قەحپەیە بۆی نەدەهێنام، ئیتر کۆلایەکم بۆ خۆشم داوا کرد. دەستم کرد بە شقارتە داگیرساندن. زۆر جار کە حاڵم جۆرێ بێ وا دەکەم. شقارتەکان دادەگیرسێنم و لێ دەگەڕێم بسووتێن تا ئەو کاتەی ئیتر خەریکە دەستم دەسووتێنن. ئینجا دەیانخەمە تەپڵێکی جگەرەکەوە. ئەوە خووی شپرزەییمە. پاشان کوتوپڕ وەک ئەوەی لە ئاسمانێکی شینی سافەوە بکەوێتە خوارەوە، سالی گوتی، سەیرکە، دەبێ بزانم تۆ دێی بۆ ماڵمان یان نایەی، بۆ ئەوەی لە ئێوارەی جەژنی لەدایکبوونی مەسیحدا درەختی کریسمسم لەگەڵ ببڕی. دەبێ بزانم. هێشتا هەر دەموچاوی بەیەکدا دابوو، چونکە قولەپێیەکانی لە خلیسکێنەکەدا ئازاریان گەیشتبوو. بۆم نووسیت کە دێم. 20 جارت لێ پرسیم، بە دڵنیاییەوە دێم. گوتی، ئاخر دەبێ بزانم. بە ڕاست و چەپی ژوورە نەفرەتێکەدا هەڵی دەڕوانی. لەپڕ وازم لە شقارتە داگیرساندن هێنا و لەسەر مێزەکەوە تۆزێک خۆم لێی نزیک کردەوە. چەند باسێکم لە خەیاڵدا بوون. گوتم، ئەرێ سالی؟ گوتی، چییە؟ تەماشای کچێکی دەکرد لەو سەری ژوورەکەوە. گوتم، قەت وات لێ هاتووە هەست بکەی لە تاقەتتدا نەماوە و چیتر پەرکە ناگری؟ یانی بترسی هەموو شتێ بشێوێ ئەگەر فریا نەکەوی؟ مەبەستم ئەوەیە تۆ حەزت لە قوتابخانە و شتانەیە؟ تا بڵێی تاقەت پڕوکێنە. مەبەستم ئەوەیە ڕقت لێیەتی؟ دەزانم تا بڵێی تاقەت پڕوکێنە، بەڵام ڕقت لێی دەبێتەوە، من ئەوە دەڵێم. نا، ناتوانم بڵێم ڕقم لێیەتی. هەمیشە دەبێ من ڕقم لێیەتی. کوڕە، چەند ڕقم لێیەتی. بەڵام هەر ئەوەش نییە، هەموو شتێکە. ڕقم لە ژیانە لە نیویۆرک و ئەوانە، لە تاکسییەکان، لە پاسەکانی مادیسۆن ئەڤینیۆ، بە شۆفێرەکانیەوە کە هەمیشە بەسەرتدا دەگوڕێنن لە دەرکەی پشتەوە دابەزی. لەوەی بە کەسانێکی ساختە دەناسێندرێم کە بە لەنتەکان دەڵێن فریشتە، لە چوونە سەرەوە و هاتنە خوارەوە بە ئاسانسێر، لە کاتێکدا تۆ تەنیا دەتەوێ بڕۆیتە دەرەوە، لەو پیاوانەی هەمیشە پانتۆڵەکانت ئەندازە دەگرن لە بروکس، لەو خەڵکەی هەمیشە. مەقیژێنە تکایە! زۆر سەیر بوو، چونکە نەمدەقیژاند. بە دەنگێکی زۆر هێواش گوتم، سەیری ئوتومبیل بۆ نموونە، زۆربەی خەڵکی شێتی ئوتومبیلن، نیگەران دەبن ئەگەر ئۆتۆمبیلەکانیان شوختێکی تێبکەوێ. دایمەش باسی ئەوە دەکەن دەتوانن چەند میل بە یەک گاڵۆن بەنزین ببڕن. ئینجا ئەگەر ئۆتۆمبیلێکی تازە تازەش بکڕن، بیر لەوە دەکەنەوە بیگۆڕن بە دانەیەک لەوەش تازەتر بێ. من تەنانەت ئۆتۆمبیلە کۆنەکانیشم حەز لێ نییە. پێم باشترە ئەسپێکی مەلعوونم هەبێ. بەس نییە ئەسپ مرۆڤانەیە؟ بۆ خاتری خوا هیچ نەبێ ئەسپ. هەر نازانم باسی چی دەکەی. تۆ لە شتێکەوە باز دەدەی بۆ؟ دەزانی چی؟ ڕەنگە لە ئێستادا تۆ تاکە بەهانەی بوونی من بی لە نیویۆرک یان لە هەر شوێنێکی تر. ئەگەر تۆ لێرە نەبوویتایە، ڕەنگە لە شوێنێکی دوور دوور بوومایە، لە جەنگەڵێک، یان لە شوێنێکی نەفرەتیدا. لە ڕاستیدا تۆ تەنیا هۆی بوونی منی لێرە. گوتی، تۆ شیرینی. بەڵام دیار بوو دەیویست بابەتە نەفرەتەکە بگۆڕم. تۆ دەبێ لە دەرفەتێکدا بچی بۆ قوتابخانەیەکی کوڕان، تاقیکی بکەرەوە، پڕە لە ساختە. تەنیا بۆ ئەوە دەخوێنی کە بایی ئەوەندە فێر ببی ڕۆژێ لە ڕۆژان بتوانی کادیلاکێکی نەفرەتی بکڕی. دەبێ وا پیشان بدەی زۆر خەم لە دۆڕاندنی تیپی تۆپی پێ دەخۆی. ئینجا بەم ڕۆژگارە باس باسی کچ و مەی و سێکسە. هەمووان لە تاقمی بچووکی پیس پیسی نەفرەتیدا یەک دەگرن. یاریزانانی باسکە تاقمێکن. کاسۆلیکەکان تاقمێکن، ڕۆشنبیرە نەفرەتیەکان تاقمێکن، قوماربازەکان تاقمێکن، تەنانەت ئەوانەش کە سەر بەیانی نەفرەتی خوێندنەوەی کتێبی مانگانەن تاقمێکن. ئەگەر بتەوێ قسە و باسێکی کەمێک وشیارانە. ئێستا گوێ بگرە، زۆربەی کوڕان لەوە زیاتریان لە قوتابخانەوە دەست دەکەوێ. گوتم، لەگەڵتم، لەگەڵتم هەندێکیان وان، بەڵام من هەر ئەوەندەم لێی دەست دەکەوێ. دەزانی، دەمەوێ ئەوە بڵێم، مەبەستە نەفرەتیەکەم ئا ئەوەیە، هیچ شتێکم لە هیچ شتێک دەست ناکەوێ. من حاڵم خراپە، حاڵم قۆڕە، بە دڵنیایی حاڵم خراپە. ئینجا لەپڕ بیرۆکەیەک بە مێشکمدا هات. گوتم، سەیرکە، ئەمەیە بیرۆکەی من. چۆنە ئێرە بەجێ بهێڵین؟ ئەمە بیرۆکەکەمە. من کەسێک لە گرینویچ فیڵج دەناسم. دەتوانین تاکسییەکەی بۆ دوو هەفتەیەک لێ قەرز بکەین. جاران لە هەمان قوتابخانە لەگەڵ مندا دەیخوێند. ئێستاش $10می لەلایە. دەتوانین سبەینێ بەیانی لێ خوڕین بۆ ماسەچوسەس و فێمۆنت و ئەو دەروبەرە. دەبینی، جوانی ئەو ناوە لەوەدا نییە، بەڕاستی جوانە. تا زیاتر بیرم لێ دەکردەوە زیاتر دەخرۆشام. تا ئەو ڕادەی دەستم برد و دەستە نەفرەتیەکانی سالیم گرت. چ کەرێکی مەلعوون بووم. گوتم، بەبێ گاڵتە، 180 دۆلارێکم لە بانکدا هەیە. دەتوانم بەیانی هەر کە کرایە و دەری بهێنم و ئینجا بچم ئۆتۆمبیلەکەی ئەو کوڕە بهێنم. تا پارەکە تەواو دەبێت لە کوخێکدا دەمێنینەوە. ئینجا کە پارەکە تەواو بوو دەتوانم کارێک پەیدا بکەم لە شوێنێک جۆگەیەکی لێبێ و ئەوانە. دوایی دەتوانین هاوسەرگیری بکەین یان شتێکی وا. زستانان خۆم دەتوانم دار بۆ خۆمان بچنم و ئەوانە. خوا دەیزانێ. زۆر خۆشی بەسەر دەبەین. دەڵێی چی؟ دەی دەڵێی چی؟ ئەوم لەگەڵدا دەکەی؟ تکا دەکەم. سالی تووڕە بووبوو. پەلە پیتکەت لێ بدایە دەتەقی. گوتی، هەروا ناتوانی شتێکی لەو جۆرە بکەی. بۆ نا؟ ئاخر بۆ نا؟ گوتی، تکایە هاوار مەکە بەسەرما. ئەی کە بێمانا بوو. چونکە هاوارم بەسەر ئەودا نەدەکرد. بۆ ناتوانم؟ بۆ نا؟ لەبەر ئەوەی ناتوانین تەواو. ئەسڵەن ئێمە هەردووکمان مناڵین. جگە لەوەش، قەت بیرت لەوە کردووەتەوە کە پارەکە تەواو بوو، ئەگەر کارت پەیدا نەکرد چی دەکەی؟ لە برساندا دەمرین. ئەمە هەمووی خەیاڵە. تەنانەت. خەیاڵ نییە. کار پەیدا دەکەم. نیگەرانی ئەوە مەبە. پێویست ناکات نیگەرانی ئەوە بی. گرفتەکە چییە؟ ناتەوێ لەگەڵ مندا بێی؟ بیڵێ ئەگەر ناتەوێ. سالی گوتی، نا، وا نییە، گرفتەکە بە هیچ جۆرێ ئەوە نییە. خەریک بوو بە جۆرێ ڕقم لێی دەبۆوە. تێهەڵچووەوە. یەک دنیا کاتمان دەبێ ئەو شتانە بکەین. هەموو ئەو شتانە. یانی دوای ئەوەی تۆ دەچیتە کۆلێج و ئەوانە و ئەگەر هاوسەرگیریمان کرد، یەک دنیا شوێنی جوان دەبێ بچین. تۆ تەنیا. نا، یەک دنیا شوێنی جوان نابێ بچین. تەواو تەواو جیاواز دەبێ. دیسان هەستم دەکرد دڵم دەگوشرێ. گوتی، چی؟ گوێم لێت نییە. دەمێک دەقیژێنی بەسەرمدا و دەمێک. گوتم، نا، شوێنی جوان نابێ بچین دوای ئەوەی من دەچمە کۆلێژ و ئەوانە. گوێچکەکانت بکەرەوە، تەواو تەواو جیاواز دەبێ. دەبێ بە خۆمان و جانتا و شتەکانمانەوە بە ئاسانسێر بڕۆینە خوارەوە و دەبێ تەلەفوون بکەین بۆ هەرچی کەسە و خواحافزییان لێ بکەین و دواتر لە ئوتێلەکانەوە پۆستکارتیان بۆ بنێرین و ئەوانە. ئینجا من ئەو کاتە لە فەرمانگەیەکدا کار دەکەم و پارەی زۆرم دەست دەکەوێ و بە تاکسی و بە پاسەکانی مادوسین ئاڤینۆ دەچم بۆ کار و ڕۆژنامە دەخوێنمەوە و مستەمڕ قومار دەکەم و دەچم بۆ سینەما و تەماشای کورتە فیلمی بێتام و ڕێکلام و فیلمی هەواڵی دەکەم. فیلمی هەواڵی، مەسیحی پایەبڵند، هەمیشە پێشبڕکێی بێمانای ئەسپسواری و خانمێک کە لەسەر کەشتییەک بوتڵێک دەشکێنێ و شەمپازییەک بە پانتۆڵەوە پاسکیلێکی نەفرەتی لێدەخوڕێ. نا، بە هیچ جۆرێ وەک یەک نابن. تۆ بە هیچ جۆرێ تێناگەی من چی دەڵێم. سالی گوتی، لەوانەیە من تێنەگەم، لەوانەیە تۆش تێنەگەی. لەو کاتەدا هەردووکمان ڕقمان لە چارەی یەک دەبۆوە. ئیتر دیار بوو بێهودەیە هەوڵ بدەی گفتوگۆیەکی عەقڵانە بکەی. ئەسڵەن بەقەر هەموو دنیا پەشیمان بووم کە ئەو باسەم کردەوە. گوتم، با لێرە بڕۆینە دەرەوە، ئەگەر ڕاستت دەوێ تۆ ئازارێکی شاهانەت بە قوونم گەیاند. کە وام گوت تەقییەوە. دەزانم نەئەبوو ئەوە بڵێم. لە کاتێکی ئاساییدا نەمدەگوت. بەڵام خۆ من دڵم شەقی برد بە دەستیەوە. ئەگینا هەرگیز قسەی وا ڕق بە کچ ناڵێم. کوڕە، چۆن تەقییەوە؟ وەک شێت داوای لێبوردنم لێی دەکرد. بەڵام لێم خۆش نەدەبوو. تەنانەت دەستی کردبوو بە گریان. تۆزێک لەوە ترسام. خەمی ئەوەم بوو بڕواتەوە بۆ ماڵەوە بۆ باوکی بگێڕێتەوە. کە من پێم گوتوە تۆ قوون دەیەشێنی. باوکی لە زۆڵە کەمد و زلەکان بوو. منی خۆش نەدەویست. جارێک بە سالی گوتبوو. من زۆر قەرەباڵغ و مەلعونم. بەردەوام پێم دەگوتەوە. بەبێ گاڵتە، من بەداخەوەم. تۆ بەداخەوەی؟ تۆ بەداخەوەی؟ ئەوە زۆر گاڵتەجاڕانەیە. هێشتا هەر دەشگریا. لەپڕ هەر بەڕاستی بە جۆرێ پەشیمان بوومەوە کە وام گوتبوو. وەرە دەتبەمەوە بۆ ماڵەوە. خۆم دەتوانم بڕۆمەوە، سوپاس. ئەگەر پێت وابێ دەهێڵم تۆ بمبەیتەوە بۆ ماڵەوە شێتی. لە هەموو ژیانمدا هیچ کەس وای بە من نەگوتووە. بە جۆرێ لە جۆرەکان ئەگەر بیرت لێ بکردایەتەوە هەموو ئەوەی ڕوویدا مایەی پێکەنین بوو. ئینجا لەپڕ شتێکم کرد کە نەدەبوو بیکەم. پێکەنیم. پێکەنینەکەشم لەو جۆرەیە کە قاقایەکی بەرز و کەرانەیە. یانی ئەگەر کەڕەتێک لە سینەمایەک یان شوێنێک لە پشت خۆمەوە دابنیشم، ڕەنگە بکێشمە پێشەوە بە خۆم بڵێم تکایە دەمت داخە. ئەوەش سالی شێتتر کرد. ماوەیەک مامەوە، داوای لێبوردنم دەکرد و دەمویست بمبەخشێ، بەڵام قایل نەدەبوو. هەر دەیگوت لاچۆ لەم ناوە بە تەنیا بەجێم بهێڵە. دواجار وام کرد. چوومە ژوورەوە، پێڵاو و شتەکانم وەرگرتنەوە و بە تەنیا ڕۆشتم. نەدەبوو بەجێی بێڵم. بەڵام ئیتر تەواو تاقەتم بڕابوو. ڕاستت بوێ، تەنانەت نازانم ئەسڵەن بۆچی ئەو باسەم لەگەڵیدا کردەوە. مەبەستم ئەوەی بۆ جێیەکی تر بڕۆین، بۆ ماسەچوسەس و فێمۆنت. ئاخر ڕەنگە خۆیشی داوای بکردایە لەگەڵم بێ، من نەمبردایە. ئەو هی ئەوە نییە من لەگەڵ خۆمی بەرم. بەڵام ناخۆشیەکەی ئەوەیە لەو کاتەدا کە داوام لێی کرد لەگەڵمدا بێ، بەڕاستم بوو. ئەوە ناخۆش بوو. بەو خوایە من شێت. بەفرە خلیسکیەکەم بەجێ هێشت و کەمێک برسیم بوو. چوومە دەرمانخانەیەک و ساندەویچێکی پەنیری سویسریم بە شیرەوە خوارد. پاشان چوومە سندوقێکی تەلەفونەوە ویستم زەنگێک بۆ جەین لێ بدەم و بزانم گەڕاوەتەوە یان نا. هەموو ئێوارەکەم بەدەستەوە بوو. گوتم تەلەفۆنی بۆ دەکەم و ئەگەر لە ماڵەوە بێ دەیبەم بۆ سەما. یان شتێک لە جێیەک. بە درێژایی ئەو کاتەی یەکترمان دەناسی، هەرگیز سەمام لەگەڵدا نەکردبوو، بەڵام جارێک بینیبووم کە سەمای دەکرد. لەوە دەچوو سەماکارێکی لێهاتوو بێ. لە ڕۆژی سەمای چواری جوڵایدا بوو، ئەو کاتە زۆر باش نەمدەناسی. لە یانەکە ژوانیە بوو. ئیتر پێم باش نەبوو خۆمی تیا هەڵقورتێنم. لەگەڵ زلحۆیەکدا بوو، ناوی ئال پایک بوو. لە چۆت دەیخوێند. کوڕەکەشم زۆر باش نەدەناسی، بەڵام بەردەوام لە مەلەوانگەکە دەمبینی، شۆرتێکی وەرزشی سپی لە جۆری لاستێکس لەبەر دەکرد. لە بەرزترین شوێنی خۆڵدانەوە بازی دەدایە ئاوەکەوە، جا هەر یەک جۆر تەقلەی دەزانی، ئیتر ڕۆژ هەتا ئێوارە هەر ئەوەی دووبارە دەکردەوە. کەچی خۆشی زۆر پێشت بوو. یەک پارچە ماسوولکە بوو بەبێ عەقڵ. بارحاڵ ئەمە بوو کە جەین ئەو شەوە ژوانی لەگەڵیدا هەبوو. تێی نەدەگەیشتم. سوێند دەخۆم تێی نەدەگەیشتم. دواتر کە بووین بە هاوڕێ، لێم پرسی چۆن بوو لەگەڵ زۆڵێکی فشەکەری وەک ئال پایکدا ژوانی بەستبوو. جەین گوتی فشەکەر نەبوو، بەڵکو گرێی هەست بە کەمی کردنی هەبوو. جا وای دەنوان بەزەیی پێیدا دێتەوە، یان شتێک. ئەوەش نەبوو لەبەر من وا بکا، هەر بەڕاستی بوو. کچان ئەو شتەیان سەیرە، هەر جارێک باسی کەسێک بۆ کچێک دەکەی کە لە زۆڵێک بەولاوە هیچی تر نییە، یان زۆر نامەردە یانیش زۆر دەمارزلە، کچەکە پێت دەڵێ گرێی دەروونی خۆ بە کەمزانی هەیە. ئێ ڕەنگە واش بێ، بەڵام ئەوە هەقی چییە بەسەر ئەوەوە یەکێ زۆڵ بێ، هەڵبەت بە ڕای من. کچان هەرگیز نازانی چۆن بیر دەکەنەوە. جارێک ژوانێکم بۆ کچە هاوژوورەکەی ڕۆبێرتا واڵش لەگەڵ هاوڕێیەکی خۆمدا سازدا کە ناوی بۆب ڕۆبنسنە و هەر بەڕاستی گرێی دەروونی خۆ بەکەمزانی هەیە. دیار بوو بە هۆی دایک و باوکی ئەوانەوە زۆر بە خۆیدا دەشکایەوە، چونکە عەوامانە قسەیان دەکرد و شتی لەو بابەتە و ئینجا زۆریش دەوڵەمەند نەبوون. بەڵام بۆب زۆڵ نەبوو، کوڕێکی زۆر باش بوو. کەچی هاوژوورەکەی ڕۆبێرتا واڵش بە هیچ جۆرێ دڵی پێوەی نەبوو. بە ڕۆبێرتای گوتبوو زیاد لە پێویست گومڕایە، ئەوەش هەر لەبەر ئەوەی بۆب بە ڕێکەوت بە دەمیدا هاتبوو کە سەرۆکی تیمی گفتوگۆیە. بە شتێکی بچکۆلەی ئاوها ئەو کچە وا بیری کردبۆوە گومڕایە. گرفتی کچان ئەوەیە ئەگەر کوڕێکیان خۆشویست ئیتر کێشە نیە چ زۆڵێکە، دەڵێن گرێی دەروونی خۆ بەکەمزانی هەیە. ئەگەریش خۆشیان نەویست گرنگ نیە چەند کوڕی باشە یان گرێی دەروونەکەی چەند گەورەیە، دەڵێن کەسێکی گومڕایە. تەنانەت کچە زرنگەکانیش هەر وان. بارحاڵ. دیسان زەنگێکم بۆ جەین لێدا، بەڵام کەس وەڵامی نەدایەوە منیش دامخستەوە. ئیتر دەبوو بە دەفتەری ناونیشانەکانمدا بگەڕێم، بەشکو کەسێک بدۆزمەوە ئێوارەکەی دەستی بەتاڵ بێ. بەڵام کێشەکە ئەوەیە هەر بیرم دەچێ ناوی تێدا تۆمار بکەم. ئیتر دەفتەرەکەم تەنیا سێ کەسی تێدا بوون، جەین و پیاوێک بە ناوی مستەر ئەنتۆلۆنی، کە مامۆستام بوو لە قوتابخانەی ئیڵکتن هیڵز، لەگەڵ ژمارە تەلەفۆنی نووسینگەکەی باوکم. ئەوە بوو دواجار زەنگم بۆ کارڵ لوس لێدا. ئەو هەر لە ووتن خوێندنی تەواو کرد دوای ئەوەی من لەوێ نەمام. سێ ساڵێک لە من گەورەتر بوو. زۆر خۆشم نەدەویست، بەڵام لە کەسە زۆر ڕۆشنبیرەکان بوو. لە قوتابخانەی ووتندا بەرزترین نمرەی هەبوو لە تاقیکردنەوەی زیرەکی و ڕادەی تێگەیشتندا. گوتم بەشکو بێ لە شوێنێکدا نانی ئێوارەم لەگەڵدا بخوا و قسەوباسێکی کەمێک ژیرانەش بکەین. هەندێ جار زۆر شتی لێوە فێر دەبووی. هەرچەندە چووبوو بۆ کەڵەمبیا، بەڵام دەمزانی لەم کاتەدا لە ماڵەوە دەبێ. ماڵیشیان لە شەقامی 65 بوو. زەنگم بۆ لێدا و کە هاتە سەر تەلەفۆنەکە، گوتی بۆ نانخواردن ناتوانێ، بەڵام سەعات 10 بۆ خواردنەوەیەک لە ویکەرباڕ لە شەقامی 54 یەکتر دەبینین. لەوە دەچوو سەری زۆر سووڕمابێ کە تەلەفۆنم بۆ کردبوو. ئاخر جارێکیان پێم گوتبوو ساختەی قونسل. تا سەعات 10 کاتێکی زۆرم هەبوو بیکوژم. ئەوە بوو چووم بۆ سینەما لە ڕادیۆ سیتی. ئیتر لەوە خراپتر چیم بکردایە؟ بەڵام شوێنەکە نزیک بوو. هیچ شتێکی تریشم بە خەیاڵدا نەهات. کە هاتمە ژوورەوە نمایشە نەفرەتێکە لەسەر شانۆ دەستی پێکردبوو. ڕۆکێتێکیان لە سەمادا قاچیان دەیدایەوە لە قوونیان، بەو جۆرەی هەموویان لە یەک ڕیزدا دەست دەخەنە کەمەری یەکترەوە. ئامادەبووان وەک شێت چەپڵە ڕێزانیان کردبوو. پیاوێک لە دوامەوە بە ژنەکەی دەگوت، دەزانی ئەوە چییە؟ ئەوە یانی کاری بێ کەم و زیاد. هەر کوشتمی. دوای ڕۆکێتەکان پیاوێک بە قاتێ جلی ئاهەنگی شەوانە و پێڵاوێکی پێچکەدارەوە هات. بەدەم خۆخلیسکاندنەوە بە ژێر کۆمەڵێک مێزی بچووکدا نوکتەی دەگێڕایەوە. زۆر باش لە خلیسکێنی دەزانی. بەڵام من چێژێکی زۆرم لێ نەبینی. بەردەوام دەهاتە بەر چاوم کە پرۆڤەی بۆوە کردووە ببێتە ئەو پیاوەی لەسەر شانۆ خلیسکێنە دەکا. دیمەنێکی زۆر کەرانەیە. وابزانم هۆکەشی ئەوە بوو من کەیفم نەبوو. ئینجا دوای ئەو شتێک بوو. ساڵانە لە ڕادیۆ سیتیدا بۆ کریسمس دەیانکرد. ئاوا هەر فریشتەیە و لەناو کارتۆن و لەملاو لەولاوە دێنە دەرەوە. هەر پیاوە و خاچ و شتیان هەڵگرتووە و بەو ناوەدا بڵاو دەبنەوە. هەر هەموویان، هەزاران دەبن، وەک شێت گۆرانی دەڵێن. وەرن ئێوە تێکڕای ئیمانداران. حح. دەزانم ئەمە وا دادەندرێ شتێکی زۆر دینی و زۆر جوان بێ، بەڵام بەو خوایە من هیچ شتێکی نە دینی و نە جوان لەوەدا نابینم کە کۆمەڵێ ئەکتەر لەسەر شانۆیەک سەر و خاچیان هەڵگرتبێ. جا کە تەواو بوون، پێیانەوە دیار بوو پەلەپەلی ئەوەیان بوو بڕۆنە دەرەوە و فریای جگەرەکێشانێک یان شتێکی وا بکەون. ساڵی پێشووتر لەگەڵ سالی هەیزدا تەماشامان کرد. بەردەوام دەیگوت چەند جوان بوون، جل و بەرگ و هەموو شتەکانیان. گوتم عیسا ئەمەی ببینیایە دەڕشایەوە. هەموو ئەم جل و بەرگ و تەرتیباتە. گوتم عیسا ئەمەی ببینیایە دەڕشایەوە ئەم هەموو جل و بەرگ و تەرتیباتە. سالی گوتی تۆ کافر و بێ بڕوای. خۆ ڕەنگە وا بم. ئەو شتەی عیسا بە ڕاستی پێی خۆش دەبوو بیبینێ ئەم پیاوە دەبوو کە لە ئۆرکێستراکەدا تەپڵی لێدەدا. لە تەمەنی هەشت ساڵیمەوە بەردەوام دەچووم بۆ تەماشای ئەو پیاوە. من و ئالی برام کە لەگەڵ دایک و باوکماندا دەچووین، کورسییەکانمان دەبردنە خواری خوارەوە تا بتوانین لەوێوە بە باشی بیبینین. باشترین تەپڵ لێدەر بوو لە ژیانمدا بینیبێتم. لە هەموو پارچە مۆسیقاکەدا تەنیا دوو جار بواری هەیە زرمە لە تەپڵەکە ئەستێنێ، کەچی تەواوی ئەو ماوەی کە هەروا دانیشتووە قەت بێتاقەتی پێوە نابینی. ئینجا کە کاتی دێ بە پەستییەکەوە کە دەکەوێتە سەر ڕووخساری، زۆر جوان و شیرین لێی دەدا. جارێک کە لەگەڵ باوکمدا چووین بۆ واشنتن، ئالی لەوێوە پۆستکارتێکی بۆ ڕەوانە کرد، دەیکەمە گرەو هەرگیز پێی نەگەیشتووە، چونکە زۆر لە ناونیشانەکە دڵنیا نەبووین. پاشان فیلمە نەفرەتیەکە دەستی پێکرد. ئەوەندە کلاوات بوو نەمدەتوانی چاوی لەسەر لابدەم. کوڕێکی ئینگلیز کە ناوی ئالک شتێکە، دەچێ بۆ جەنگ و لە نەخۆشخانە زەینی لەدەست دەدا. دواتر بە گۆچانێکەوە دێتە دەرەوە بە ڕاست و چەپی خۆیدا دەشەلێ. هەموو لەندەن دەگەڕێ و نازانێ کێیە. لە ڕاستیشدا خۆی بەگزادەیە، بەڵام نازانێ. دواتر کچێکی جوانی میهرەبانی دڵپاک دەناسێ. کچەکە لەو کاتەدا کە سواری پاس دەبێ، کڵاوە نەفرەتێکەی با دەیبا و ئەم دەیگرێتەوە. ئینجا دەچنە نهۆمی سەرەوەی پاسەکە. دادەنیشن و دەکەونە گفتوگۆ لەبارەی چارلز دیکنزەوە. کە دەردەکەوێ هەر بە ڕێکەوت ئەمیش و کچەکەش کتێبی ئولیڤەر تویستیان پێیە. شیاوی ڕشانەوە بوو. بەرحاڵ، ئیتر لەبەر ئەوەی هەردووکیان شێت و شەیدای چارلز دیکنزن، یەکڕاست دەکەونە داوی عەشقی یەکترەوە. ئینجا کابرا لە چاپخانەکەیدا یارمەتی دەدا. کچە خاوەنی کەمپانییەکی بڵاوکردنەوەیە، بەڵام کاری باش ناڕوا، چونکە برایەکی مەیخۆری هەیە، کە پارەیان بەدەستەوە ناهێڵێ. ئەم برایەی کابرایەکی زۆر ڕقنە، چونکە لە جەنگدا دکتۆر بووە، بەڵام ئێستا چیتر ناتوانێ نەشتەرکاری بکا، چونکە ئیتر دەمارەکانی لە یەکیان داوە و خووی داوەتە مەی خواردنەوە. بەڵام سەڕەڕای ئەوەش زۆر ئێسک سووک و ئەوانەیە. بەرحاڵ، ئالێک کتێبێک دەنووسێ و کچە بە چاپی دەگەیەنێ و کۆشێ پارەیان لێی دەست دەکەوێ. ئیتر لەوەدان هاوسەرگیری بکەن و کچێکیان لێ قوت دەبێتەوە کە ناوی مارسیایە و دەزگیرانی ئالێک بووە بەر لەوەی زەینی لەدەست بدا. لە دوکانێکدا کە ئالێک واژۆ نووسینی خۆی دەخاتە سەر کتێبەکانی، دەیناسێتەوە و پێی دەڵێ کە ئەو لە ڕاستیدا بەگزادەیە، بەڵام ئالک بڕوای پێناکا و ناشیەوێ لەگەڵیدا بچێ سەردانی دایکی بکا. جا دایکی وەک شەمشەمەکوێرە نابینایە، بەڵام ئیتر کچەکەی تر میهرەبانەکە وای لێ دەکا بچێ، یانی کچێکی زۆر میهرەبان و ئەوانەیە. ئیتر کوڕە دەڕوا، بەڵام هەر زەینی بۆ ناگەڕێتەوە. تەنانەت بەوەش کە سەگە دانمارکییەکەی بازی بۆ هەڵدەدا و دایکی پەنجە بەسەر دەموچاویدا دەهێنێ و ورچێکی بچکۆلانەی بۆ دەهێنێ کە بە منداڵی زۆری خۆشویستووە. بەڵام دواتر ڕۆژێک کۆمەڵێک منداڵ لە چیمەنەکەدا یاری کریکیت دەکەن و تۆپێک بەر سەری دەکەوێ. ئیتر یەکسەر زەینە مەلعوونەکەی بۆ دەگەڕێتەوە و دەچێتە ژوورەوە و ناوچەوانی دایکی ماچ دەکا و ئەوانە و دەبێتەوە بە بەگزادەیەکی یاسایی و هەرچی کچە میهرەبانەکەی خاوەن چاپخانەکەیشە لەبیر دەکا. حەزم دەکرد باقی چیرۆکەکەتان بۆ بگێڕمەوە. بەڵام ئەگەر بەردەوام بم دەڕشێمەوە. وانەزانی لێت تێک دەدەم یان شتێ، بە هەقی مەسیح خۆی شتێک نیە تا من تێکی بدەم. ئیتر وەلحاسڵ بەوە کۆتایی دێ. ئالک کچۆڵە میهرەبانەکە دەهێنێ. برا مەیخۆرەکەی باری دەروونی چاک دەبێتەوە و نەشتەرگەری بۆ دایکی ئالک دەکا و بینایی بۆ دەگەڕێتەوە. دواییش ئەو و مارسیا بۆ یەک دەبن. کۆتایەکەی ئەوەیە هەموو لەسەر مێزێکی نانخواردنی گەورە دانیشتوون و وەختە لە پێکەنیندا قوونیان دەردێ. بۆچی؟ چونکە سەگە دانمارکیەکەیان بە کۆمەڵێک تولەوە خۆی دەکا بە ژووردا وابزانم لەوە بەر وایان زانیوە گۆڵە یان شتێکی نەفرەتی وا. تەنیا دەتوانم ئەوە بڵێم تەماشای ئەو فیلمە مەکە ئەگەر ناتەوێ هێندە بڕشێیتەوە سەر تاپای خۆت تێبنێی. ئەوەی کاری لە من کرد ئەو خانمە بوو کە لە تەنیشتمەوە دانیشتبوو. بە درێژایی فیلمە نەفرەتیەکە دەگریا. تا زیاتر دەبووە درۆ و دەلەسە زیاتر دەگریا. ڕەنگە بڵێی چەند بەڕەحم بووە. بەڵام من لە تەنیشتیەوە دانیشتبووم و دەزانم کە وا نەبوو. منداڵێکی بچکۆلانەی پێ بوو. لە بێتاقەتیدا وەختە بوو دەمرد. دەشیویست بچێ بۆ تەوالێت. کەچی نەیدەبرد. پێی دەگوت ڕێک دابنیشە و ڕەوشتت جوان بێ. گورگێکی لەعنەتی چەند بەڕەحمە ئەو خانمەش هەر ئەوەندە. ئەوانەی دەیانبینی بە دیار درۆ و دەلەسەی فیلمێکەوە وەختە چاویان دەردێ ئەوەندەی بگرین، نۆلەدەیان لە دڵدا زۆڵن و نامەردن. بێ گاڵتەمە. دوای ئەوەی فیلمەکە تەواو بوو چوومە خوارەوە بۆ ویکەرباڕ. بڕیار بوو دواتر لەوێ کارل لوس ببینم. لەو کاتەدا کە دەچوومە خوارەوە، بیرم لە جەنگ دەکردەوە. فیلمی جەنگی هەمیشە وام لێ دەکا. پێم وانیە من بتوانم تامڵی چوون بۆ جەنگ بکەم. بەڕاستی ناتوانم. یەجگار وا خراپ نەدەبوو ئەگەر یەکسەر بیانبردیتایە و گوللەیەکیان پێوە بنایتایە یان شتێکی وا. بەڵام تۆ دەبێ ماوەیەکی نەفرەتی زۆر لە سوپادا بمێنیتەوە. ئەوەیە گرفتەکە. دیبی برام بۆ ماوەی چوار ساڵی نەفرەتی لە سوپادا بوو. بەشداری جەنگیشی کرد. لەناو ئەوانەدا بوو کە لە جەنگی جیهانی دووەمدا لە فرانسا نیشتنەوە. بەڵام زیاتر بڕوام وایە پتر ڕقی لە سوپا دەبووە وەک لە جەنگ. من ئەو کاتە مناڵ بووم. بەڵام لە بیرمە لە پشووەکانا دەهاتەوە بۆ ماڵەوە. لە جێیەکەی نەدەهاتە دەرەوە. تەنانەت کەم بهاتایەتە ژووری دانیشتنەکەش. دواتر کە دوور کەوتەوە و چوو بۆ شەڕ، هەرگیز نە تەقەی لە کەس کردبوو، نە خۆیشی گوللەی بەرکەوتبوو. لەوێ شۆفێری جەنەڕاڵێکی کاوبۆی بووبوو. جارێک بۆ من و ئالیک گێڕایەوە ئەگەر تەنانەت ناچار ببێ تەقە بکا، نازانێ بە چ لایەکدا فیشەکەکە بتەقێنێ. گوتی نازییەکان چەندیان زۆڵ تێدا بوو، سوپاش هەمان ئەوەندە. بیرمە جارێک ئالی لێی پرسی، دەشێ وەک نووسەرێک چوونی بۆ جەنگ کەڵکی بۆ هەبووبێ، تا شتی زۆرتری بۆ نووسین هەبێ؟ ئەویش بە ئالی گوت کە دەستکێشی بەیسبۆڵەکەی بێنێ و پاشان لێی پرسی، کێ باشترین شاعیری جەنگ بوو، ڕۆپێرت بروک یان ئیمیلی دیکنسن؟ ئالیش گوتی، ئیمیلی دیکنسن. من خۆم زۆر لەو بارەیەوە نازانم، چونکە زۆر شیعر ناخوێنمەوە. بەڵام ئەوە دەزانم شێت دەبم ئەگەر ناچار ببم لە سوپادا بم و شەوانە ڕۆژ لەگەڵ کۆمەڵە کەسانی وەک ئاکلی و سترالەیتەر و ماوریسدا مارش بکەم و ئەوانە. جارێکیان بۆ ماوەی هەفتەیەک لە تیمی دیدەوانی کوڕاندا بووم. تەنانەت تامڵی ئەوەم نەدەکرد تەماشای پشتەملی ئەو کوڕەی پێشمەوە بکەم. ئەوانیش دەیانگوت دەبێ تەماشای پشتەملی ئەوەی بەردەمت بکەی. سوێند دەخۆم ئەگەر جەنگێکی تر ڕوو بدا دەبێ بم بە نۆڕێک گوللەبارانم بکەن. بەرهەڵستیش ناکەم. بەهەرحاڵ، ئەوەی لە دیبیدا سەرم دەسوڕمێنێ ئەوەیە کە چەندە ڕقی لە جەنگ دەبووە و لەگەڵ ئەوەشدا هاوینی ڕابردوو کتێبی ماڵئاوایی لە چەکی پێ خوێندمەوە. زۆری بەلاوە جوان بوو. من لەمە تێناگەم. پیاوێکی تێدا بوو ملازم هێنری کە گوایە پیاوێکی باشە و ئەوانە. تێناگەم دیبی چۆن ئاوها ڕقی لە سوپا و لە شەڕ بوو، کەچی ئەو درۆ و دەلەسەیەشی بەدڵ بوو. یانی بۆ نموونە چۆن دەتوانێ حەزی لە کتێبێکی ساختەی لەو جۆرە بێ و لە هەمان کاتیشدا حەزی لە کتێبەکەی ڕینگ لاردنەرە یان ئەوەی تر کە زۆر شێت و شەیدایەتی، گاتسبی مەزن. دیبی تووڕە بوو کە ئەوانەم پێ گوت. گوتی تۆ هێشتا لەوە منداڵتری کە نرخی ئەوە بزانی. بەڵام پێم وانییە. پێم گوت من حەزم لە ڕینگ لاردنەر و گاتسبی مەزن و ئەوانەیە. هەر بەڕاستیش حەزم لێیان بوو. شێتی گاتسبی مەزن بووم. گاتسبی خۆمان، سپۆرتەکەی خۆمان، کوشتبوومی. بارحاڵ، من بە جۆرێ خۆشحاڵم کە بۆمبای ئەتۆمییان داهێناوە. ئەگەر جارێکی تر جەنگ هەڵبگیرسێ، من دەچم ڕێک لەسەر نووکی بۆمباکە لێی دادەنیشم، خۆمی بۆ دەبەخشم. سوێند بە خوا دەیکەم. نەوەک تۆ لە نیویۆرک نەژیت. ویکەربار کەوتووەتە سیتن هوتێلەوە و لە شیکەکانە. جاران زۆر دەچووم، بەڵام ئێستا نا، وردە وردە پێم لێ بڕیەوە. یەک لەو شوێنانەیە گوایە زۆر کڵاسی لەسەرە و ئەوانە و ساختەکان لە پەنجەرەوە خۆیانی پێدا دەکەن. جاران دوو کچۆڵەی فرانسی لێ بوون، تینا و جنین. هەموو شەوێک سێ جار گۆرانیان دەگوت و پیانۆیان دەژەند. یەکیان پیانۆی زۆر بە خەراپی دەژەنی، ئەوەی تریش گۆرانی دەگوت، یان زۆر سەقەت، یانیش بە فرانسی. جنینیان گۆرانیبێژەکە بوو. هەمیشە بەر لەوەی گۆرانی بڵێ بە مایکرۆفۆنە نەفرەتیەکەدا دەیچرپاند و دەیگوت ئێساش پێمان خۆشە ڤولیڤوی فرانشەی پێشکەش کەین. چیرۆکی کچێکی بچووکی فرانشە کە یەت بۆ شارێکی گۆرەی هەروەک نیویۆرک. عاشقی کوڕێکی بچووکی بروکلین ئەبێ، هیوادارین بە دڵتان بێ. ئینجا کە لە چرپاندن و خۆناسککردنەوە تەواو دەبوو، گۆرانییەکی کەرانەی نیوە ئینگلیزی و نیوە فڕانسی دەگوت و ئیتر هەرچی ساختەچی لێ بوون لە خۆشیاندا شێت دەبوون. ئەگەر ئاوا ماوەیەک لەوێ دانیشتیتایە و. گوێت لە چەپڵەڕێزانی ئەو هەموو ساختەچییە بوایە، ڕقت لە تێکڕای مرۆڤی ئەم جیهانە دەبۆوە. سوێند دەخۆم وات لێ دەهات. باڕمانەکەش هەروا بێفەڕ بوو، زۆر لە خۆی ڕازی بوو. ئەگەر کەسایەتییەکی زۆر گرنگ و بەناوبانگ نەبوویتایە، بێزی نەدەهات قسەت لەگەڵدا بکات. ئەگەریش شتێکی گرنگ و بەناوبانگ بوویتایە، زیاتر دەبووە مایەی هێڵنجدان. بە زەردەخەنەیەکی گەورە و ئەفسووناوییەوە دەهات بۆ لات، وەکوو ئەگەر نەیناسی دەڵێی چەند کوڕی باشە. دەیگوت، دەنگوباسی کەنەتیکەت چۆنە؟ یان، دەنگوباسی فلۆریدا چۆنە؟ شوێنێکی تا بڵێی قۆڕ بوو. بەبێ گاڵتە. وردە وردە بە یەکجاری پێم لێ بڕی. کە گەیشتمە ئەوێ، هێشتا کەمێک زوو بوو. لە باڕەکە دانیشتم. زۆر قەرەباڵغ بوو. بەر لەوەی دروست بێ، دوو پەرداخ سکۆچ و سۆدام خواردەوە. کە داوای خواردنەوەکەم کرد، هەستامە سەر پێ تا باڵام ببینن و وانەزانن هەرزەم و ئەوانە. ئیتر ماوەیەک هەروا تەماشای ساختەکانی ئەوێم دەکرد. دانەی لە تەنیشتی منەوە کچۆڵەیەکی لەگەڵدا بوو، بە گیری هێنابوو. ئیتر هەر پێی دەگوت دەستەکانت ئەرستۆکراتین. ئەوە کوشتمی. ئەو سەری باڕەکەش پڕ بوو لە هاوڕەگەزباز. هەرچەندە زۆر پێیانەوە دیار نەبوو، یانی نە قژیان زۆر درێژ بوو نە هیچ لەو شتانە، بەڵام بەهەرحاڵ دەتزانی هەون. دواجار لووس دەرکەوت. لووسی خۆمان. چۆن کوڕێکە. کە لە قوتابخانەی ووتن بووین، بە حساب ڕێنیشاندەری من بوو، بەڵام کە شەودرەنگان پێڕێک لە ژوورەکەیدا کۆ دەبووینەوە، بەس سەبارەت بە سێکس و ئەوانە قسەی بۆ دەکردین. زانیاری باشی لەبارەی سێکسەوە هەبوو، بە تایبەتیش سەبارەت بە لادەرەکان. هەمیشە باسی ئەو پیاوە جانەوەرانەی بۆ دەکردین لەگەڵ مەڕدا یان لەگەڵ دەرپێکورتی کچاندا کە بە ناوپۆشی کڵاوەکانیانەوە دایدەدوورن سێکس دەکەن. هەروەها باسی ئەو پیاوانەی بۆ دەکردین کە حەز لە پیاو دەکەن و ئەو ژنانەش کە حەز لە ژن دەکەن. لوس هەرچی گەی و لیزبیانی ولایەتە یەکگرتووەکانی ئەمەریکایە دەیناسین، تەنیا ئەوەندە لەسەر بوو ناوی کەسێک بهێنی. ئیتر هەر کەسێک بوایە، لوس پێی دەگوتی ئەوە هاوڕەگەزبازە یان نا. هەندێ جار سەخت بوو بڕوا بکەی. هەندێ لەوانەی ئەو دەیگوت هاوڕەگەزبازن ئەکتەری سینەما و ئەوانە بوون. تەنانەت لە گەیەکان هەبوون ژنیشیان هەبوو. بۆ خاتری خوا. تۆ دەتگوت یانی جۆ بلۆ دوودەکییە؟ جۆ بلۆ! ئەو پیاوە زەبەلاحە شەڕانییە کە هەمیشە لە فیلمەکاندا ڕۆڵی شەقاوە و کاوبۆی دەبینێ. لوس دەیگوت بە دڵنیایی. هەمیشە دەیگوت بە دڵنیایی. دەیگوت کێشە نییە کەسێک هاوسەرگیری کردبێ یان نا، نیوەی پیاوە ژندارەکانی جیهان دوودەکی بوون، بەبێ ئەوەی خۆشیان بزانن. دەیگوت ڕەنگە تۆش لە ماوەی شەوانە ڕۆژێکدا ببی بە گەی، ئەگەر هەموو تایبەتمەندییەکانت تێدا بن. تۆقاندبووینی. ئیتر منیش هەر چاوەڕێم دەکرد ببم بە گەی، یان شتێکی وا. خۆش ئەوە بوو من پێم وابوو لوس خۆی گەیە. هەمیشە کە دەچوویتە ڕاڕەوەکەوە دەیگوت، ئەمە تاقی بکەرەوە بزانە ئەندازەی چۆنە. ئینجا بووزێکی پێوە دەکردی. لە کاتی خۆشتنیشدا کە تۆ بە ددانشتن یان شتێکەوە خەریک دەبووی، هەمیشە دەرکە نەفرەتیەکەی بە کراوەیی بەجێ دەهێشت و قسەی بۆ دەکردی. ئەو شتانە تا ڕادەیەک دوودەکییانەن. بەڕاستی وایە. لە قوتابخانە ژمارەیەکی باشم لە دوودەکییە ڕاستەقینەکان دەناسین. جا هەمیشە شتی لەو بابەتە دەکەن. بۆیە لە لووس بە گومان بووم. بەرحاڵ، کەسێکی بەڕاستی زیرەک بوو. جا کاتێ دەتبینێ هەرگیز سڵاو و شت ناکا. ئیتر کە هات هەر دانیشت یەکەمین قسەی ئەوە بوو کە ناتوانێ لە دوو دەقە زیاتر بمێنێتەوە چونکە ژوانی هەیە. ئینجا داوای مارتینییەکی وشکی کرد. بە باڵمانەکەی گوت با زۆر وشک بێ و زەیتوونیشی تێدا نەبێ. پێم گوت تەماشا نیشانەم لە دوودەکییە گرتووەتەوە بۆت لەو سەری باڕەکەیە. ئێستا سەیری مەکە بۆ تۆم هەڵگرتووە. گوتی هەزەلی هەر کۆڵفێڵدەکەی جارانی کەی گەورە دەبی؟ زۆر لێم بێتاقەت دەبوو بەڕاستی وابوو بەڵام من کەیفم بەوە دەهات کەسێک بوو لەوانەیە زۆر کەیفم پێیان دەهات لێم پرسی لەگەڵ سێکسدا چۆنی قینی لێت هەڵدەستا شتی وهای لێ بپرسی گوتی ئارام بە پاڵ بدە و ئارام بە بۆ خاتری مەسیح گوتم ئارامم دەنگوباسی کەڵەمبیا خۆشە گوتی بە دڵنیایی خۆشە ئەگەر خۆش نەبووە نەدەچووم هەندێ جار خۆیشی زۆر وشک بوو لێم پرسی چی دەخوێنی؟ لادانە سێکسیەکان؟ هەروا بۆ سوعبەت وام گوت دەتەوێ خۆت هەزەلی کەی؟ گوتم نا سوعبەتە. ئەرێ لوس تۆ لە کوڕە زیرەکەکانی پێویستم بە ئامۆژگاری تۆیە من لە حاڵێکی گوێ بگرە کۆڵفێڵد ئەگەر دەتەوێ بە بێدەنگی و سەلامەتی دانیشی و بخۆیتەوە و بە بێدەنگی و سەلامەتی گفت و باشە باشە ئارام بە. دیار بوو تاقەتی نەبوو قسە و باسی جدیم لەگەڵدا بکا. ئەوەیە گرفتی ئەو ڕۆشنبیرانە. تەنیا کاتێ قسە و باسی جددی دەکەن کە خۆیان حەزیان لێی بێ. ئیتر ئەوە بوو دەستم بە قسەکردن لەبارەی هەندێ بابەتی گشتییەوە کرد. لێم پرسی، بەبێ گاڵتە، لەگەڵ سێکسدا چۆنی؟ لەگەڵ ئەو کچۆڵەیەدا ماویت کە لە ووتن لەگەڵت بوو؟ ئەوەی. هاوار خوایە، نا! بۆچی؟ چی بەسەر هات؟ بە هیچ کلۆجێ ئاگام لێی نییە. بەڵام مادام پرسیت، ڕەنگە ئێستا یەکەم قەحپەی هەموو نیو هامشا بێ. ئەوە جوان نییە. مادام ئەوەندە نەجیب بوو کە ڕێت بدا ئەو هەمووە سێکسی لەگەڵ بکەی، نەدەبوو بەو جۆرە باسی بکەی. لووس گوتی. ئۆه خوایە، ئەمە لە قسە و باسە کۆڵفیڵدییە نموونەییەکانە؟ دەمەوێ هەر ئێستا بزانم. گوتم، نا، بەڵام بەهەرحاڵ ئەوە جوان نییە. ئەو ئەوەندە باش و میهرەبان بووبێ کە ڕێت بدا. یانی هەر دەبێ لەسەر ئەم جۆرە بیرکردنەوە بەدە بەردەوام بین؟ هیچم نەگوت. دەترسام ئەگەر دەمم دانەخەم هەستێ و بڕوا. ئیتر هەر ئەوەندە خواردنەوەیەکی ترم داوا کرد. حەزم لێ بوو ببمە سەرخۆشێکی بۆگەن. لێم پرسی، ئێستا لەگەڵ کێدا پەیوەندیت هەیە؟ تاقەتت هەیە پێم بڵێی؟ تۆ نایناسی. ئاوا؟ بەڵام کێیە؟ ڕەنگە بیناسم. ئەگەر هەر دەبێ بزانی کچێکە لە لادێیەک دەژی. پەیکەرتاشە. وەڵڵا؟ بەبێ گاڵتە، تەمەنی چەندە؟ قەت لێم نەپرسیوە، بیکە بە خاتری خوا. باشە دەوروبەری چەندە؟ لووس گوتی، پێم وابێ لە کۆتایی سییەکاندایە. وتم لە کۆتایی سییەکاندا؟ بەڕاست؟ حەزت لەوەیە؟ لەو تەمەنەدا حەزت لێیانە؟ لەبەر ئەوە لێم پرسی چونکە زۆری لەبارەی سێکسەوە دەزانی. یەک لەو خەڵکە کەمانە بوو کە من دەمناسین و لەو بارەیەوە زانیاریان هەبوو. لە 14 ساڵییەوە لە نەنتەکێت سێکسی کردووە. ئەوە ڕاستیەکەیە. حەزم لە مرۆڤی کامڵە ئەگەر مەبەستت ئەوەیە. بە دڵنیایی. بەڕاست؟ بۆچی؟ بەبێ گاڵتە. لە سێکس و ئەوانەدا باشترن؟ گوێ بگرە، با شتێک بە چاکی بزانی. ئەمشەو هەر پرسیارێکی کۆڵفێڵدی نموونەیی بکەی وەڵام نادەمەوە. تو جەهەنەم تۆ کەی گەورە دەبی؟ ماوەیەک لێی گەڕام. هیچم نەگوت. لووس مارتینییەکی تری داوا کرد و بە باڕمانەکەی گوت با زۆر وشکتر بێ. لێم پرسی، چەندێکە لەگەڵ ئەم کچۆڵە پەیکەرتاشەدای؟ کە لە وتن بووی دەتناسی؟ زۆر حەزم دەکرد بزانم. نا، هەمووی چەند مانگێکی کەمە هاتووە بۆ لادێیە. بەڕاست خەڵکی کوێیە؟ شەنگەهای. بێ گاڵتە، چینییە؟ تو مەسیح. ئاشکرایە. بێ گاڵتە، حەزت لەوەیە؟ مەبەستم کە چینییە؟ ئاشکرایە. بۆچی؟ زۆر حەز دەکەم بزانم، بەڕاستی حەز دەکەم. مادام دەپرسی زۆر بە سادەیی، لەبەر ئەوەی فەلسەفەی ڕۆژهەڵاتیم زیاتر بەدڵە وەک لە ڕۆژئاوایی. بەڕاست؟ مەبەستت چییە لە فەلسەفە؟ مەبەستت سێکسە؟ مەبەستت ئەوەیە لە چین باشترە؟ مەبەستت ئەوەیە؟ مەرج نییە لە چین، بۆ خاتری خوا، من گوتم ڕۆژهەڵات. سووری لەسەر ئەوەی لەم گفتوگۆ پڕوپووچە بەردەوام بین؟ گوتم، گوێ بگرە، من بە جددیمە، بێ گاڵتە. بۆچی لە ڕۆژهەڵات باشترە؟ لووس گوتی، ئەوە ئاڵۆزە و زۆری دەوێ، بیکە بە خاتری خوا، بە سادەیی. سێکس لای ئەوان ئەزموونێکی جەستەیی و ڕۆحیشە. ئەگەر پێت وایە من. لە لای منیش وایە، منیش بەو جۆرە وەک ناوی چییە ئەزموونێکی جەستەیی و ڕۆحی و ئەوانە تەماشای دەکەم. بەڕاستی من وای دەبینم، بەڵام دەکەوێتە سەر ئەوەی لەگەڵ کێ دەیکەم. ئەگەر لەگەڵ کەسێک بیکەم کە تەنانەت. بۆ خاتری خوا کۆڵفێڵد، ئاوا بە دەنگی بەرز نا. ئەگەر ناتوانی دەنگت نزم بکەیتەوە با واز بێنی لە هەموو. باشە، بەڵام گوێ بگرە. زۆر پەرۆش بووم و تۆزێک دەنگم بەرز کردبۆوە. هەندێ جار کە دەورووژێم بە دەنگی بەرز قسە دەکەم. گوتم. منیش مەبەستم ئەوەیە. دەزانم سێکس دەبێ جەستەیی و ڕۆحی و هونەری و ئەوانە بێ، بەڵام مەبەستم ئەوەیە لەگەڵ هەموو کەسدا ئەوەت بۆ ناکرێ. هەر کچێک کە تۆ ماچ و موچیت لەگەڵدا بکەیت و ئەوانە. دەکرێ؟ لووس گوتی، با باسەکە بگۆڕین، دەتوانین؟ بەڵام با بڵێین تۆ و ئەم کچۆڵە چینییە چی شتێک ئەو دوانەتان جیا دەکاتەوە؟ گوتم بابەتەکە بگۆڕە. دەزانم خەریک بوو کەمێ زیاد لە پێویست دەچوومە ژیانی تایبەتییەوە، بەڵام ئەوە یەک لە شتە وەڕسکەرەکانی لووس بوو کە لەوتن بووین تایبەتیترین شتەکانی خۆتی پێ باس دەکردی، بەڵام کە دەهاتە سەر ئەوەی تۆ پرسیارت لەو بکردایە قەڵس دەبوو. ئەم جۆرە کەسە ڕۆشنبیرانە پێیان خۆش نییە گفتوگۆیەکی ڕۆشنبیرانەت لەگەڵدا بکەن ئەگەر گفتوگۆکە بە کەیفی خۆیان ئاراستە نەکەن. هەمیشە دەیانەوێت تۆ بێدەنگ ببی کە ئەوان بێدەنگ دەبن. بچیتەوە بۆ ژووری خۆت کە ئەوان دەچنەوە بۆ ژووری خۆیان. ئەو کاتەی لە وتن بووین لووس ڕقی لەوە بوو، زۆر ئاشکرا پێوەی دیار بوو کە کۆمەڵێکمان لە ژوورەکەی کۆ دەبووینەوە و ئەو قسە و باسە سێکسیەکانی خۆی تەواو دەکرد. ئێمە کەمێک دەماینەوە بۆ خۆمان کاوێژمان دەکرد، مەبەستم کە من و کوڕەکانی تر لە ژووری کەسێکی تر دەماینەوە، لووس ڕقی لەوە دەبووەوە، هەمیشە دەیویست دوای ئەوەی ئەو لە ڕۆڵە گرنگەکەی خۆی دەبۆوە هەموو بڕۆنەوە بۆ ژوورەکانی خۆیان و بێدەنگ ببن. ئەو لەوە دەترسا کەسێک شتێکی زیرەکانەتر لەوە بڵێ کە خۆی گوتوێتی. زۆر عەنتیکە بوو. گوتم، ڕەنگە وا باش بێ بڕۆم بۆ چین، ژیانی سێکسیم ناهەموارە. سروشتییە، چونکە بیرکردنەوەکانت کاڵ و کرچە. گوتم، وایە، بەڕاستی وایە، ئەوە دەزانم. دەزانم گرفتی من چییە. هەرگیز زۆر ناوروژێم، یانی وروژانێکی ڕاستەقینە. ئەگەر کچێکم زۆر خۆش نەوێ، یانی دەبێ زۆر خۆشم بوێ. ئەگەر خۆشم نەوێ هەوەسم لێی نابێ و ئەوانە. کوڕە هەر بەڕاستی ژیانی سێکسیمی داغان کردووە. شتێکی زۆر جەرگ بڕە. ژیانی سێکسیم گەنیوە. هەڵبەت وایە، بۆ خاتری خوا، دواهەمین جار کە یەکمان بینی، پێم گوتی دەبێ چی بکەی. گوتم یانی بچم بۆ لای دەروونشیکار و ئەوانە؟ ئاخر ئەوەی پێ گوتبووم، خۆی باوکی دەروونشیکار و ئەوانە بوو. کەیفی خۆتە، بۆ خاتری خوا وەکەی کێشەی نەفرەتی منە چی لە ژیانی خۆت دەکەی؟ ماوەیەک هیچم نەگوت، بیرم دەکردەوە. گوتم، گریمان چووم بۆ لای باوکت و دەروونشیکاری بۆ کردم. چیم لێ دەکا؟ یانی چیم لێ دەکا؟ هیچ شتێکی نەفرەتیت لێ ناکا، بە سادەیی قسەت بۆ دەکا و تۆش قسەی بۆ دەکەی. بۆ خاتری خوا، بۆ ئەوەی یارمەتیت بدا شێوەکانی بیرکردنەوەت بناسیتەوە. چییەکان؟ شێوەکانی بیرکردنەوەت، ئەقڵت، گوێ بگرە. من دانانیشم وانە سەرەتایەکانی دەروونشیکاریت بدەمێ. ئەگەر دەتەوێت تەلەفۆنی بۆ بکە وادەیەکی لێ وەربگرە. ئەگەر ناشتەوێ هیچ. بە ڕاشکاوی پێت بڵێم، هیچ گرنگ نییە بەلامەوە. دەستم خستە سەر شانی، چەندم کەیف پێ دەهات. پێم گوت، تۆ زۆڵێکی زۆر دڵسۆزی، دەزانی؟ تەماشای کاتژمێرەکەی دەستی دەکرد. گوتی، من دەبێ بقووچێنم. هەستایە سەر پێ. خۆشحاڵ بووم بە بینینت. بە باڕمانەکەی گوت حسابەکەی بۆ بهێنێ. بەر لەوەی بڕا پێم گوت، باوکت هەرگیز دەروونشیکاری بۆ تۆ کردووە؟ من؟ بۆ دەپرسی؟ هەروا، کردوویەتی. دەروونشیکاری کردوویت؟ نا، بەڵام تا ڕادەیەک یارمەتی داوم بۆ ئەوەی خۆم بسازێنم. بەڵام شیکاری زۆرم پێویست نەبووە. بۆ دەپرسی؟ هەروا، حەزم دەکرد بزانم. گوتی، ئاسان وەریگرە. لەو کاتەدا کە بەخشیشەکەی دادەنا و لەوەدا بوو بڕوات، پێم گوت، یەک پەرداخی تریش بخۆرەوە، تکایە، من زۆر تەنیام، گاڵتە ناکەم. بەڵام گوتی ناتوانێ، چونکە درەنگێتی و ئیتر ڕۆیشت. لووس وەک ئازاری قوون وابوو، بەڵام بە دڵنیاییەوە لە وشەکاریدا شارەزا بوو. ئەو کاتەی لە قوتابخانەی ووتن بووین تاقیکردنەوەیان بۆ ئەنجام داین و ئەو فراوانترین فەرهەنگی لە وشەکاریدا هەبوو. ئیتر لەوێ دانیشتبووم و دەمخواردەوە. چاوەڕێی تینا و جنین بووم بێن و ئەوەی دەیانکرد بیکەن، بەڵام لەوێ نەبوون. کوڕێکی لووسکەڵەی قژ شەپۆلاوی هاتە دەرەوە و دەستی بە پیانۆ ژەنین کرد. کچۆڵەیەکیش کە تازە لەوێ دەمبینی، ڤەلەنسیا، هات و گۆرانی گوت. هەرچەندە هیچ باش نەبوو، بەڵام هێشتا لە تینا و جنین باشتر بوو. هیچ نەبێ گۆرانیەکان جوان بوون. پیانۆکە ڕێک لە تەنیشت باڕەکەوە بوو کە منی لێ دانیشتبووم و ئەوانە. بەو جۆرە ڤەلەنسیاش ڕاست لە تەنیشت منەوە وەستابوو. ڕەنگە لەبەر ئەوە بووبێ کە زۆر سەرخۆش بووم. کەمێک چاوبڕکێم لەگەڵی کرد. بەڵام خۆی وا دەرخست هەر ناشم بینێ. کە تەواویش بوو هێندە خێرا ڕۆشتە دەرەوە، فریا نەکەوتم داوەتی خواردنەوەیەکی بکەم. سەرگارسۆنەکەم بانگ کردە لای خۆم و پێم گوت داوا لە ڤەلەنسیا بکە ئەگەر پێی خۆشە خواردنەوەیەکم لەگەڵدا بخواتەوە. گوتی پێی دەڵێم. بەڵام لەوە ناچێ پەیامەکەمی پێگەیاندبێ. خەڵکی هەرگیز پەیامی تۆ بە کەس ناگەیەنن. هەتا دەوروبەری سەعات دە لەو باڕە نەفرەتیە دانیشتم. وەک زۆڵ سەرخۆش بووبووم. بە زەحمەت بەرپێی خۆمم دەبینی. تەنیا شتێک زۆر ئاگاداریم دەکرد ئەوە بوو کە هەڵنەچم. یان شتێکی وا. تا پێش چاو نەکەوم و کەس پرسیاری تەمەنم نەکا. بەڵام کوڕە زۆر بە زەحمەت بەرچاوی خۆمم دەبینی. ئیتر کە تەواو سەرخۆش بووم، دەستم دایەوە ئیشە کەرانەکە. دیسان گوللەکەی ناو سکم. لە ژێر چاکەتەکەمەوە دەستم نایە سەر سکم تا خوێنم بەو ناوەدە نەچۆڕێتەوە. نەشم دەویست هیچ پێمەوە دیار بێ بریندارم. ئەو ڕاستیەم دەشاردەوە کە من قەحپە دایکێکی بریندارم. دوایی حەزم لێ بوو تەلەفۆنێک بۆ جەین بکەم و بزانم گەڕاوەتەوە یان نا. پارەکەم دا و لە باڕەکە دەرچووم بۆ شوێنی تەلەفۆنەکان. دەستیشم لە ژێر چاکەتەکەوە هەر بە سکمەوە بوو تا نەهێڵم خوێن بچۆڕێتەوە. کوڕە، عەجیب سەرخۆش بووم. بەڵام کە چوومە ناو سندوقی تەلەفۆنەکەوە چیتر تاقەتی ئەوەم نەبوو تەلەفۆن بۆ جەین بکەم. وابزانم پیس سەرخۆش بووم. ئیتر ئەوە بوو زەنگێکم بۆ سالی هەیز لێدا. نزیکەی 20 ژمارەم لێدا تا ژمارە ڕاستەکەم وەرگرت. کوڕە، چاک کوێر بووبووم. هەر کە وەڵامی تەلەفۆنەکە درایەوە هاوارم کرد. هەلۆ! زۆر سەرخۆش بووم. دەنگی ژنێک بە ساردییەکەوە گوتی، کێی تۆ؟ منم هۆڵدەن کۆڵفێڵد. دەمەوێت قسە لەگەڵ سالی بکەم، تکایە. سالی نووستووە، من نەنکی سالیم. چییە بەم درەنگ وەختە تەلەفۆن دەکەی هۆڵدن؟ دەزانی سەعات چەندە؟ دەزانم، دەمەوێت قسە لەگەڵ سالی بکەم، زۆر گرنگە. با بێتە سەر تەلەفۆن. سالی نووستووە پیاوی گەنج. سبەینێ تەلەفۆنی بۆ بکە. شەو باش. هەڵیستێنە، هەڵیستێنە، دەی ئافەرین. ئینجا دەنگێکی جیاواز قسەی کرد. سالی بوو. هۆڵدن، منم. چییە ئەوەندە گرنگە؟ سالی، ئەوە تۆی؟ بەڵێ، بەس هاوار کە، ئەوە سەرخۆشی؟ ئا، گوێ بگرە، گوێ بگرە، هۆی. ئێوارەی لەدایکبوونی مەسیح دێم، ئۆکەی؟ درەختە نەفرەتەکەی کریسمست بۆ دەبڕم، ئۆکەی؟ ئۆکەی، هۆی، سالی. باشە، تۆ سەرخۆشی؟ بڕۆ بنوو ئێستا، لە کوێی؟ کێت لەگەڵە؟ سالی. دێم و درەختەکەت بۆ دەبڕم، ئۆکەی؟ ئۆکەی؟ هۆی. باشە، لە کوێی؟ کێت لەگەڵە؟ کەس، خۆم، خۆم و من. کوڕە فوول سەرخۆش بووم و دەستیشتم هەر بە سکمەوە بوو. برینداریان کردم. دارو دەستەی ڕۆکی پێکایانم. دەزانی سالی، دەزانی؟ گوێم لێت نییە، بڕۆ بنوو ئێستا، دەبێ بڕۆم. سبەینێ تەلەفۆنم بۆ بکە. هۆی سالی، دەتەوێ درەختەکەت بۆ بڕم؟ دەتەوێ، ها؟ بەڵێ، شەو باش. بڕۆ بۆ ماڵەوە بنوو. تەلەفۆنەکەی بەسەرمدا داخستەوە. گوتم. شەو باش، شەو باش، کچۆڵەکەم سالی، سالی ئازیز، دڵە شیرینەکەم. ئینجا منیش دامخستەوە. ئێستا دەتوانی وێنای بکەی تا چ ڕادەیەک سەرخۆش بووم. وا تێگەیشتم ژوانی هەبووبێ و تازە گەڕابێتەوە بۆ ماڵ. هێنامە پێش چاوی خۆم لە شوێنێک، لەگەڵ ئەو خوێڕییەی ئاندۆڤەردا، لەگەڵ لەمتەکاندایە. هەموویان لە قۆرییەک چای نەفرەتیدا مەلە دەکەن و بە ڕوویەکی خۆشی ساختەوە قسەی زل بۆ یەک دەکەن. خۆزگەم دەخواست تەلەفۆنم بۆ نەکردایە، بەڵام من کە سەرخۆش دەبم شێتم. هەر لەناو سندوقی تەلەفۆنە نەفرەتیەکەدا بووم و خۆم بە تەلەفۆنەکەوە هەڵواسیبوو تا نەبوورێمەوە. ڕاستت بوێ هەستم دەکرد حاڵم باش نییە. هەرچۆنێک بوو دواجار هاتمە دەرەوە و چووم بۆ تەوالێتی پیاوان. وەک کەر گێژە گێژ دەڕۆشتم. یەک لە دەست شۆرەکانم پڕ لە ئاوی سارد کرد و تا بناگوێ سەرم تێهەڵکێشا. ئیتر نە وشکم کردەوە و نە هیچ. لێی گەڕام ئەو کوڕی قەحپەیە بتەکێتە خوارەوە. دواتر چوومە لای ڕادیەتەرەکەوە و لەسەری دانیشتم. گەرم و خۆش بوو. حەزم لێ بوو. چونکە وەک زۆڵ هەڵدەلەرزیم. شتێکی سەیرە. هەمیشە کە سەرخۆش دەبووم وەک دۆزەخ دەلەرزم. ئیش و کارم نەبوو. ئیتر هەر لەسەر ڕادیەتەرەکە دانیشتم و چوارگۆشە سپییە بچووکەکانی سەر زەویەکەم دەژماردن. خۆشم دەخوسامەوە و نزیکەی گاڵۆنێک ئاو بە ملمدا بەسەر یەخە و بۆینباخ و جلەکانمدا دەچۆڕایەوە. بەڵام مێش میوانم نەبوو. لەوە سەرخۆشتر بووم مێش میوانم بێ. پاش کەمێک ئەو پیاوەی پیانۆی بۆ ڤەلەنسیا ژەند، ئەو قژ پڕ شەپۆلە لووسکەیە، هات بۆ تەوالێتەکە ئەگریچە ئاڵتوونیەکەی شانە بکا. دەستمان کرد بە قسە. بەڵام ڕووتاڵ بوو، نەفرەتییە. لێم پرسی، ئەرێ کە چوویتەوە بۆ باڕەکە ڤەلەنسیای چکۆڵە دەبینی؟ گوتی، زۆر ڕێی تێدەچێ. زۆڵی قسە قوت. هەرچی لە ژیانمدا ڕێکەوتی دەکەم زۆڵ و قسە قوتە. گوێ بگرە، سەرسامی منی پێ بگەیەنە، لێی بپرسە بزانە ئەو گارسۆنە مەلعونە پەیامەکەمی پێ گەیاندووە، دەتوانی؟ بۆ ناڕۆیتەوە بۆ ماڵەوە کابرا، ئەرێ تۆ تەمەنت چەندە؟ 86. گوێ بگرە، سەرسامی منی پێ بگەیەنە، باشە؟ ئەی بۆ ناڕۆیتەوە بۆ ماڵەوە کابرا؟ من؟ نا، کوڕە، تۆ زۆر جوان پیانۆ دەژەنی. هەر بە خۆشی وام پێ گوت، دەنا ئەگەر ڕاستت بوێ پیانۆ ژەنینەکەی بۆگەنی دەهات. گوتم، تۆ دەبێ بڕۆی لە ڕادیۆ پیانۆ بژەنی، کوڕێکی قۆزی وەکوو تۆ بەو هەموو ئەگریجە ئاڵتوونییەوە، بەڕێوبەرێکت ناوێ بۆ کاروبارەکانت؟ کابرا، وەک کوڕێکی عاقڵ بڕۆوە بۆ ماڵەوە، خۆت بدە بەسەر جێیەکەتدا. ماڵم نییە تا بگەڕێمەوە، بەبێ گاڵتە، بەڕێوبەرت بۆ کاروبارەکانت ناوێ؟ وەڵامی نەدامەوە، ڕۆیشتە دەرەوە. لە دەستپێداهێنان و شانەکردنی قژی بووەوە وەک سترالەیتەر فرتەی کرد. هەموو ئەو کوڕە قۆزانە وەک یەکن، کە لە شانەکردنی قژە نەفرەتەکەیان دەبنەوە، تێی دەتەقێنن. دوایی لەسەر ڕادیەتەرەکە دابەزیم و چووم بۆ ژووری هەڵگرتنی شمەکەکان. دەگریام و ئەوانە. نازانم بۆچی، بەڵام دەگریام. ڕەنگە لەبەر هەستکردنم بە تەنیایی و دڵتەنگییەکی قووڵ بووبێ. پاشان کە چوومەوە ژووری شمەک هەڵگرتنەکەوە، بلیتە نەفرەتێکەمم نەدەدۆزیەوە. بەڵام ئەو کچەی لەوێ کاری دەکرد زۆر کچی چاک بوو. چاکەت و قەوانەکەی شێرلی بێنزی بچکۆلی دامەوە. منیش لە بەرامبەر ئەوەدا کە هێندە کچی چاک بوو، دۆلارێکم دایە. بەڵام وەری نەگرت. گوتی بچۆرەوە بۆ ماڵەوە بنوو. هەوڵمدا بۆ دوای کار ژوانێکی لەگەڵدا بسازێنم. بەڵام ڕازی نەبوو. گوتی من بە دایکت دەشێم. منیش قژە سپییە نەفرەتێکەمم پیشاندا گوتم 42 ساڵم. بێگومان سۆبەتم دەکرد. بەڵام ئەویش کچێکی باش بوو. کڵاوە سوورە نەفرەتیەکەشمم پیشاندا، ئیتر پێی جوان بوو. بەر لەوەی بڕۆمە دەرەوە پێی کردمە سەرم، چونکە قژم هێشتا زۆر تەڕ بوو. کچێکی خراپ نەبوو. کە ڕۆشتمە دەرەوە سەرخۆشیەکە نەختێ بەری دابوو، بەڵام دیسان هەوا زۆر سار بوو. ددانەکانم چۆقە چۆقیان بوو، بۆم ڕانەدەگیران. بە پێ ڕۆشتم بۆ مادیسۆن ئاڤینیۆ و لەوێ بۆ پاس وەستام. خەریک بوو پارەم پێ نەدەما و دەبوو لە تاکسی گرتن و ئەوانەدا دەستی پێوە بگرم. بەڵام تاقەتم نەبوو سوار پاسی نەفرەتی ببم. جگە لەوەش نەمدەزانی بۆ کوێ بچوومایە. ئیتر ئەوە بوو بە پیاسە بەرەو پارکەکە ڕۆشتم. بڕیارمدا بچم بۆ لای دەریاچە بچکۆلەکە، بزانم مراویەکان بە چییەوە خەریکن. بزانم لەوێن یان نا. پارکەکە زۆر دوور نەبوو، منیش شوێنێکی تایبەتم نەبوو بچم. هێشتا نەشم دەزانی لە کوێ بنووم. ئیتر ڕۆشتم بۆ ئەوێ، هێشتا ماندوو نەبووبووم. بەڵام دڵم وەختە بوو لە سنگمدا هاتە دەر. هەر گەیشتمە پارکەکە و شتێکی جەرگبڕ ڕوویدا. قەوانەکەی فیبیم لێکەوت. بوو بە 50 پارچەوە. خۆ لە زەرفێکی گەورەشدا بوو، کەچی شکا، وەختە بوو بگریم. هەستێکی زۆر تاڵی دامێ، بەڵام تەنیا هێندەم پێکرا پارچەکان لە زەرفەکە دەربهێنم و بیانخەمە گیرفانی پاڵتۆکەمەوە. تازە بە کەڵکی هیچ نەمابوون، بەڵام پێشم خۆش نەبوو هەروا فڕێیان بدەم. ئیتر خۆم کرد بە پارکەکەدا، کوڕە، یەک تاریک بوو نەبێتەوە. هەموو تەمەنم لە نیویۆرک ژیابووم. وەک لەپی دەستم ئاشنای سێنتەڕاڵ پارک بووم. کە منداڵ بووم، بۆ خلیسکێنە و پاسکیل لێخوڕین بۆ ئەوێ دەچووم. کەچی ئەو شەوە زۆر بە زەحمەت گۆماوەکەم بۆ دۆزرایەوە. دەشمزانی لە کوێدایە، بەڵام بۆم نەدەدۆزرایەوە. دیارە دەبێ لەوە سەرخۆشتر بووبم کە وێنام دەکرد. من هەر ڕۆشتم و ڕۆشتم و پارکەکەش هەر تاریکتر و تاریکتر، ترسناکتر و ترسناکتر دەبوو. هەموو ئەو کاتی لە پارکەکەدا بووم، تاقە بەشەرێک چیە نەمبینی. زۆر دڵم بەوە خۆش بوو. لەوانە بوو یەک میل بچوومایە بە ئاسماندا گەر کەسێکم ببینیایە. ئیتر دواجار دۆزیمەوە. لایەکی بەستوو بووی و لایەکی ئاو بوو، بەڵام هیچ مراویم لەو ناوە نەبینی. بە چواردەوری هەموو ئەو دەریاچە بچکۆلە نەفرەتییەدا سووڕامەوە وەختە بوو بشکەومە ناویەوە، کەچی یەک مراویم نەبینی. گوتم لەوانەیە گەر لەو ناوەش بن لە قەراغی ئاوەکەدا، لە لای گژوگیاکەوە نووستبن یان شتێکی وا، بۆیە خەریک بوو بکەومە ناو ئاوەکەوە، بەڵام هیچم نەدۆزییەوە. دواجار لەسەر کورسییەک دانیشتم، لە چاو شوێنەکانی تردا وا تاریک نەبوو، کوڕە هێشتا هەر وەک زواڵ هەڵدەلەرزیم، هەرچەندە کڵاوەکەم لەسەردا بوو، پشتەسەرم پڕ بوو لە کڵۆسەهۆڵ. ترسام لەوە، پێم وابوو تووشی هەوکردنی سی دەبم و دەمرم. دەمهێنایە پێش چاوم، ملیۆنان خوێڕی دێن بۆ پرسەکەم و ئەوانە. باپیرم لە دێترۆیتەوە، لە کاتێکدا سواری پاسێکی نەفرەتی دەبێ، بەردەوام ژمارەی شەقامەکان دەڵێتەوە. پوورەکانم، نزیکەی 50 پوورم هەن و هەموو پوورزا بەدفەڕەکانم. چی گەرەلاوژەیەک دەبێ. کالی مرد هەموویان هاتن. هەر هەموو ئەو پێڕە گەمژە نەفرەتیە. جا پوورێکی گەمژەی دەم بۆگەنم هەیە. هەر دەیگوت چەند ئارام پاڵ کەوتووە لە تابووتەکەیدا. ئەوە دیبی بۆی گەڕامەوە. من لەوێ نەبووم، هێشتا لە نەخۆشخانە بووم. دوای ئەوەی دەستی خۆم بریندار کرد، دەبوو لە نەخۆشخانە بکەوم و ئەوانە. بارحاڵ، من هەر نیگەرانی ئەوە بووم، بەو هەموو کڵۆ سەهۆڵەوە لە قژمدا تووشی هەوکردنی سییەکان دەبم و دەمرم. زۆر بەزەیم بە دایک و باوکمدا دەهاتەوە، بەتایبەتی دایکم کە هێشتا مردنی ئالی تێنەپەڕاندووە. دەمهێنایە بەرچاوم کە نازانێت چی لەو هەموو دەستە جل و کەلوپەلە وەرزشیانەم بکا. تەنیا ئەوەی باش بوو دەمزانی نایەڵێ فیبی بۆ پرسە نەفرەتیەکەم بێ. ئاخر منداڵێکی بچکۆلانەیە. تەنیا شتێک باش بووبێ ئەوە بوو. دواتر بیرم لەوە دەکردەوە بە هەموویان دەمخنن بە ناو گۆڕستانێکی نەفرەتیدا و ئەوانە. ئینجا ناوم لەسەر کێلی گۆڕەکە نووسراوە و دەوران دەورم بە مردوو گیراوە و ئەوانە. کوڕە، کە دەمریت چاکت دادەکوتن. من بە ئاواتەوەم کە دەمرم کەسێک بەشی ئەوەندە بفامێ فڕێم بداتە ڕووبارێکەوە یان هەر شتێکم لێ بکا، بەس نەمچەقێنێتە گۆڕێکی نەفرەتییەوە. جا لە ڕۆژانی یەکشەممەدا خەڵکی بێن و چەپکە گوڵ لەسەر سکت دابنێن و ئەو تڕوهاتە، کێ بە مردوویی گوڵی دەوێ؟ کەس. ئەو کاتانەی ئاو و هەوا خۆشە، دایک و باوکم زوو زوو دەڕۆنە دەرەوە و چەپکێ گوڵیش بە گۆڕەکەی ئالیدا دەچەقێنن. دووجارێک لەگەڵیاندا چووم، بەڵام کۆڵم دا. ئەسڵەن نامەوێ لە گۆڕستانێکی قەشمەردا کە چواردەوری زەلامی مردوو و کێل و ئەوانەیە بیبینم. کە هەتاو بووە یەکجار وا خەراپ نەبوو، بەڵام دووجار، هەر دوو جارەکە، کە من لەگەڵیاندا چووم، باران باری. دیمەنێکی سامناک بوو. باران بەسەر کێلە ناشرینەکەی و گیایەکەی سەر سکیدا دەباری. بە هەموو ئەو ناوەدا دەباری. هەرچی بۆ سەردانی گۆڕەکان هاتبوونە ئەوێ، بە ڕاکردن بەرەو لای ئوتومبیلەکانیان هەڵدەهاتن. ڕێک ئەوە بوو کە شێتی کردم. هەموو ئەوانەی بۆ سەردان هاتبوون، دەیانتوانی بڕۆنە ئوتومبیلەکانیانەوە، ڕادیۆکە داگرسێنن و بۆ نانخواردن بچنە شوێنێکی جوان، هەر هەموویان. جگە لە ئالی. وەختە بوو شەقم دەبرد. دەزانم بەس لاشەکەیەتی لەناو گۆڕستانەکەدا و ڕۆحی لە بەهەشتدایە و هەموو ئەو تەفاهەتانە. بەڵام من هەر نەمدەتوانی تاموڵی ئەوە بکەم. تەنیا خۆزگەم دەخواست لەوێدا نەبووایە. تۆ نەتدەناسی. ئەگەر بتناسیایە لێم تێدەگەیشتی. وەختێ هەتاو دەردەکەوێ، ئێجگار وا خراپ نییە، بەڵام هەتاو تەنیا ئەو کاتە دەردەکەوێ کە خۆی مەیلی لێیە. پاش نەختێ هەر بۆ ئەوەی بیر لە تووشبوون بە هەوکردنی سی نەکەمەوە، لەبەر ئەو ڕووناکییە بێفەڕەی گڵۆپی سەر شەقامەکەدا، دەستم بە ژماردنی پارەکانم کرد. تەنیا سێ دۆلار و پێنج 25 سەنتی ئاسن و نیکەڵێکم پێمابوو. کوڕە، لەوەتەی پێنسیم بەجێهێشتبوو، یەک سەروەتم دانابوو. دواتر بەرەو لای گۆماوەکە شۆڕ بوومەوە و پارە وردەکانم بەسەر بەشە بەستووەکەیدا غێل کردنەوە. نازانم بۆ. بەڵام وام کرد. ڕەنگە پێم وابووبێ تووشبوونم بە هەوکردنی سی و مردنم لە بیر دەباتەوە. بەڵام بیری نەبردمەوە. ئینجا بیرم لەوە دەکردەوە، فیبی خۆمان هەست بە چی دەکا ئەگەر من نەخۆش بکەوم و بمرم؟ بیرکردنەوەیەکی ساویلکانە بوو. بەڵام بەدەست خۆم نەبوو. ئاخر زۆری خۆش دەوێم و ئەگەر شتێکی وەها ڕوو بدا زۆری پێ ناخۆش دەبێ. یانی زۆر عاشقی منە، ئەوە ڕاستییەکەیە. بەهەرحاڵ، نەمدەتوانی ئەوە لە خەیاڵی خۆم دەربکەم. دواجار بڕیارم دا بە دزییەوە بڕۆمە ماڵەوە و بیبینم، نەوەک بمرم و ئەوانە. کلیلی دەرکەم پێ بوو، بڕیارم دا زۆر بە بێدەنگی، بە دزییەوە خۆم بە ئاپارتمانەکەدا بکەم و دەمەتەقێیەک بکەین. تەنیا شت خەمیم بوو، دەرکەی دەرەوە بوو. وەک زۆڵ جیڕەی دێ. ئاپارتمانێکی تا ئەندازەیەک کۆنە و سەرپەرشتیارەکەش زۆڵێکی تەمبەڵە. ئیتر هەرچی شتە جیڕەجیڕ و خڕەخڕی لێ. دەترسام خۆم بە ژووردا بکەم و دایک و باوکم گوێیان لێ بێ. بەڵام بڕیارم دا هەرچۆنێک بووە هەوڵێک بدەم. لە پارکە جەهەنەمیەکە دەرچووم و بەرەو ماڵ ڕۆیشتمەوە. هەموو ئەو ڕێیەم بە پێ بڕی. زۆر دوور نەبوو. منیش ماندوو نەبووم. تەنانەت چیتر سەرخۆشیش نەبووم. زۆر سار بوو. هیچ کەس لە هیچ شوێنێکەوە بە دەرەوە نەبوو. دەمێکە دەرفەتی وا باشم بۆ هەڵنەکەوتووە. کە گەیشتمە ماڵەوە، لە جێی پیت کە شەوان لەسەر ئاسانسێرەکە کاری دەکرد، کوڕێکی تری لێ بوو. یەکەم جار بوو بیبینم. ئیتر گوتم ئەگەر لووتم بە لووتی دایک و باوکمدا نەتەقێ دەتوانم سڵاوێک لە فیبی بکەم و بۆی دەرچم و کەسیش هەر نەزانێ چووشم بەو ناوەدا. بەڕاستی دەرفەتێکی نایاب بوو. جا کوڕەی ئەسانسێریش لە گەمژە دەچوو، ئەوە هەر نایابتری کردبوو. ئاوا بەبێ ئەوەی خۆم تێک بدەم گوتم بمبەرە سەرەوە بۆ ئاپارتمانەکەی خێزانی دیکستاین. ئەوان لە هەمان نۆم. لە ئاپارتمانەکەی تەنیشتی ئێمەدا دەژیان. کڵاوە سوورەکەمم داکەندبوو تا نەبمە جێی گومان و شتی وا. بە جۆرێ خۆم کرد بە ئاسانسێرەکەدا وەک ئەوەی زۆرم پەلە بێ. دەرکەکانی ئاسانسێرەکەی داخستن و ئەوانە و لەوەدا بوو بچینە سەرەوە کەچی ئینجا ئاوڕی دایەوە. گوتی، لەوێ نین، لە ئاهەنگێکن لە نهۆمی چواردەیەم. گوتم، قەیناکە من دەبێ چاوەڕێیان بم، برازایانم. بە گومانەوە سەیرێکی گەمژانەی کردم و گوتی، باشتر وایە لە هۆڵەکە چاوەڕێ بکەی برادەر. بەڕاستی حەزم دەکرد، بەڵام قاچم تەواو نییە، دەبێ بە شێوازێکی دیاریکراو دایبنێم. وابزانم باشتر وایە لەسەر کورسی بەر دەرکەکەیان دابنیشم. هەر نەشیزانی من باسی چی دەکەم. ئیتر گوتی ئۆ، سەری خستم. خراپ نییە کوڕە، سەیرە، هەر ئەوەندە لەسەرە شتێک بڵێی کە کەس تێی نەگا، ئیتر هەرچییەکت بوێ بۆت دەکەن. لە نهۆمی خۆمان دابەزیم، وەک زۆڵ بە هەزار لادا دەشەلیم. بەرەو لای ئاپارتمانی خێزانی دکستاین ڕۆیشتم. ئینجا کە گوێم لە دەرکەکانی ئەسانسێرەکە بوو داخران، گەڕامەوە بۆ لای ئاپارتمانەکەی خۆمان. باش بووبووم، تەنانەت چیتر هەستم نەدەکرد سەرخۆش بم. کلیلی دەرکەم دەرهێنا و بەبێ خشپە کردمەوە. ئینجا زۆر زۆر بە وریایی و ئەوانە، چوومە ژوورەوە و دەرکەم داخست. بەڕاستی دەبوایە من دز بوومایە. هەڵبەت داڵانەکە تاریک و نووتەک بوو. هەڵبەت نەشم دەتوانی گڵۆپەکان داگیرسێنم. دەبوو وریا بم لە شتێک هەڵنەنووتێم و تەق و وڕ نەنێمەوە. بەڵام دڵنیا بووم لە ماڵی خۆمانم. داڵانەکەمان بۆنێکی سەیری هەیە، کە لە بۆنی هیچ شوێنێکی تر ناچێ. ناشزانم چییە. نە قەرنابیتە و نە عەترە، بەڵام تۆ هەمیشە هەست دەکەی کامە ماڵەکەتە. پاڵتۆکەم داکەند و لە دۆڵابی داڵانەکەدا هەڵمواسی. بەڵام ئەو دۆڵابە پڕە لە عەلاگەی جل هەڵواسین و وەک شێت شەقە شەقیان دێ. ئیتر دەرکەکەیم بە کراوەیی بەجێهێشت. ئینجا زۆر زۆر بە هێواشی بەرەو ژوورەکەی فیبی ڕۆیشتم. دەمزانی خزمەتکارەکە گوێی لێ نابێ، چونکە تەنیا یەک پەردەی گوێی هەبوو، گوێیەکەی تری کەڕ بوو. جارێک بۆی گێڕامەوە کە بە منداڵی براکەی پووشکەیەکی بە گوێیدا چەقاندووە، بۆیە تا ڕادەیەک گوێی گران بوو. بەڵام دایک و باوکم بە تایبەتی دایکم گوێی دەتگوت گوێی سەگی پۆلیسی نەفرەتیە، بۆیە زۆر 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 لەسەر خۆ بە بەردەم ژوورەکەیاندا تێپەڕیم. بە هەقی خوا تەنانەت هەناسەشم گرتبوو. بە کورسی بکێشە بەسەری باوکمدا خەبەری نابێتەوە، بەڵام دایکم ئەوەندەت لەسەرە لە شوێنێک لە سایبیریا بکۆکی ئیتر ئەو گوێی لێ دەبێ. ئارامی نییە، نیوەی ڕاستی شەوان بەخەبەرە و جگەرە دەکێشێ. دواجار پاش نزیکەی سەعاتێک گەیشتمە ژوورەکەی فیبی، بەڵام لەوێ نەبوو. ئەوەم بیرم چووبوو هەمیشە لە ژوورەکەی دیبیدا دەخەوێ، ئەگەر ئەو لە هۆڵیود یان لە شوێنێکی تر بێ. حەزی لەو ژوورەیە، چونکە گەورەترین ژووری ماڵەکەیە و مێزێکی نووسینی کۆنی قەشمەری تێدایە کە دیبی لە فلادلفیا لە خانمێکی مەیخۆری کڕیبووەوە. ئینجا تەختەخەوێکی زلی فیلەتەنیشی هەیە کە نزیکەی دە میل پان و دە میل درێژە. نازانم لە کوێی کڕیوە. بەرحاڵ، فیبی حەز دەکا لە ژوورەکەی دیبیدا بخەوێ. کە خۆی لەوێ نەبێ، ئەویش ڕێی لێ ناگرێ. خۆزگە دەتبینی کە لەسەر ئەو مێزە شلۆقە وانەکانی دەنووسێتەوە. مێزەکە بە قەر تەختەخەوەکە دەبێ. ئیتر بە حاڵ دەیبینی کە بە وانەکانیەوە خەریکە. فیبی حەزی لە شتی وایە، حەزی لە ژوورەکەی خۆی نییە. دەڵێ ژوورەکە زۆر بچووکە و من حەز دەکەم بڵاو ببمەوە. ئەوە من دەکوژێ. ئاخر فیبی خۆی چەندێکە تا بڵاو ببێتەوە؟ هیچێک. بەهەرحاڵ، بەبێ سرتە چوومە ژوورەکەی دیبی و گڵۆپی سەر مێزەکەم داگیرساند. فیبی خەبەری نەبۆوە. کە گڵۆپەکە ڕۆشن بوو، کەمێک تەماشایم کرد. نووستبوو. هەموو دەمی کرابۆوە. سەری لەسەر قەراغی سەرینەکە بوو. سەیرە. کە گەورەکان دەبینی خەوتوون و دەمیان داچەقیوە زۆر ناشرینن. بەڵام منداڵان وا نین. منداڵەکان دیمەنیان ناشرین نییە، تەنانەت ئەگەر هەموو سەرینەکەشیان کردبێ بە لیک، هێشتا هەر ناشرین نین. تاوێک بە بێدەنگی بەناو ژوورەکەدا گەڕام و ئەوانە و تەماشای شتەکانم دەکرد. هەر بۆ گۆڕانکاری هەستم بە خۆشی دەکرد. چیتر هەستم بەوە نەدەکرد تووشی هەوکردنی سی یان هیچ شتێکی وا دەبم. هەر بۆ گۆڕانکاریش تەنیا شتێک هەستم پێ دەکرد باشی بوو. فیبی جلەکانی لەسەر کورسییەکە ڕاست لە تەنیشت سیسەمەکەوە دانابوون. لە چاو منداڵی خۆیدا زۆر پاک و تەمیزە. وەک هەندێ منداڵ هەروا کەلوپەلەکانی لەملاولەولا فڕێ نادا. چاکەتی قاتە قاوەیەکەی کە دایکم لە کەنەدا بۆی کڕیبوو بە پشتی کورسیەکەدا هەڵواسیبوو. بلوز و شتەکانی تریشی لەسەر کورسیەکە دانابوون. گۆرەوی و پێڵاوەکانی جوان جووت کردبوون و لە ژێر کورسیەکەدا داینابوون. ئەو پێڵاوانەی تازە بوون، من پێشتر نەمبینیبوون. قاوەیەکی تۆخی بنتەخت بوون. وەک ئەم جووتەی لە پێی مندان. زۆر جوان لەگەڵ ئەو قاتەدا ڕێککەوتبوو کە دایکم لە کەنەدا بۆی کڕیبوو. دایکم جلی جوانی بۆ دەکڕێ. بەڕاستی وایە، دایکم لە هەندێ شتدا زەوقێکی زۆر جوانی هەیە. نازانێ پێڵاوی پێچکەدار و شتی لەو بابەتە بکڕێ، بەڵام زەوقی بۆ جل زۆر جوانە. یانی فیبی هەمیشە عەزیەکی لەبەردایە کە بۆی هەیە بتکوژێ. زۆربەی منداڵان ئەگەر دایک و باوکیشان زەنگین بن، زۆر جار عەزیەکی بێفەڕیان لەبەردایە. بەڵام خۆزگە فیبیت بەو قاتەوە دەبینی کە دایکم لە کەنەدا بۆی کڕیبوو. لەسەر مێزەکەی دیبی دانیشتم و تەماشام کرد زۆربەی کتێب و شتی قوتابخانەی فیبی بوون لەسەری. پەڕەی یەکەمی کتێبێکم هەڵدایەوە کە لە سەروو هەموویانەوە بوو بە ناونیشانی زانستی ژماردن چێژبەخشە. فیبی ئەمەی لەسەر نووسیبوو. فیبی وێزەفێڵد کۆڵفێڵد، پۆلی چوارەم، بە، یەک. ئەوە کوشتمی. ئاخر لە ڕای خوا ناوی دووەمی جۆزەفینە نەک وێزەفێڵد. بەڵام حەزی لێی نییە. هەر جارێک دەیبینم ناوێکی تازەی بۆ خۆی داناوە. ئەو کتێبەی لە ژێر زانستی ژماردنەکەدا بوو، جیۆگرەفی بوو. کتێبی ژێر ئەوەش حونجە بوو. فۆب لە حونجەدا زۆر باشە، لە هەموو بابەتەکانیدا باشە، بەڵام لە حونجەدا لە هەموویان باشترە. ئینجا لە ژێر حونجەکەوە یەک دەستە دەفتەری لێ بوو. فیبی نزیکەی 5000 دەفتەری هەیە. لە ژیانتدا هیچ منداڵێک نابینی بەقەر ئەوی هەبێ. ئەوەی سەرەوەیانم کردەوە و سەیری پەڕەی یەکەمم کرد. لەسەری نووسرابوو، برنیز. برنیز لە پشوودا وەرە بۆ لام. شتێکی زۆر زۆر گرنگ هەیە دەبێ پێت بڵێم. لەسەر ئەو لاپەڕەیەدا تەنیا ئەوەندە نووسرابوو. پەڕەی دواتر لێی نووسرابوو، بۆچی باشووری خۆرهەڵاتی ئەلەسکا هێندەیان کارگەی لە قوتوونان هەیە؟ چونکە سەلموونیان زۆرە. بۆچی جەنگەڵی بەنرخیان هەیە؟ چونکە ئاووهەوای گونجاویان هەیە. حکوومەتی ئێمە چی کردووە بۆ ئاسانکردنی ژیانی ئاسکمۆکانی ئەلەسکا؟ بەیانی بۆ وەڵامەکەی بگەڕێ. فیبی وێزەفێڵد کۆڵفێڵد فیبی وێزەفێڵد کۆڵفێڵد فیبی وزەفێڵد کۆڵفێڵد فیبی واو کۆڵفێڵد خانم فیبی وێزەفێڵد کۆڵفێڵد تکایە بیگەیەنە بە شێرلی. شێرلی گوتت بورجەکەت کەوانە بەڵام تۆ بورجی گایت کە هاتی بۆ ماڵمان پێڵاوە پێچکەدارەکانت بهێنە. لەسەر مێزەکەی دیبی دانیشتم و هەموو دەفتەری تێبینەکەم خوێندەوە. زۆرم پێ نەچوو. سەرم پێوە نییە شەو و ڕۆژ دانیشم ئەو شتانە بخوێنمەوە. دەفتەری تێبینی منداڵان، هی فیبی یان هەر منداڵێکی تر. دەفتەری تێبینی منداڵان دەمکوژێ. جگەرەیەکی ترم داگیرساند. هەر ئەو دانەیەم پێ مابوو. ڕەنگە ئەو ڕۆژە سێ کارتۆنم کێشابێ. پاشان دواجار لە خەوم هەستاند. خۆ نەمدەتوانی هەموو باقی ژیانم لەسەر ئەو مێزە دابنیشم. جگە لەوەش. دەترسام دایک و باوکم لەپڕ خۆیان بکەن بە ژووردا و بگەنە سەرم. دەمویست هیچ نەبێ بەر لەوەی بێن سڵاوێک لە فیبی بکەم. ئیتر لە خەوم هەستاند. زۆر ئاسان لە خەو ڕادەبێ. یانی پێویست ناکا هاواری بەسەردا بکەی یان شتێکی وا. ئەوەندەت لەسەرە لەسەر تەختە خەوەکە دابنیشی و بڵێی فیبی هەستە لە خەو. بینگۆ! فیبی بەخەبەرە. یەکسەر گوتی، هۆڵدن؟ دەستی کردە ملم و ئەوانە. وەی کە میهرەبانە. لە چاو منداڵی خۆیدا هەندێ جار میهرەبانەکەی سەر دەکا. ماچێکم کرد و گوتی، کەی هاتیتەوە؟ پێوەی دیار بوو کە زۆر دڵی خۆش بوو بە بینینەوەم. دەنگت نزم کە هەر ئێستا. بارحاڵ چۆنی؟ من باشم، نامەکەمت پێ گەیشت؟ پێنج لاپەڕم بۆ نووسیبووی. ئا، دەنگت نزم کە، سوپاس. نامەیەکی بۆ نووسیبووم. دەرفەتم نەبوو وەڵامی بدەمەوە. هەمووی لەبارەی شانۆگەرییەکەوە بوو کە لە قوتابخانە بەشداری تێدا دەکرد. پێی گوتبووم بۆ ڕۆژی هەینی وادە و شتی وا دانەنێم تا بتوانم بچم بۆ تەماشای شانۆگەرییەکە. لێم پرسی، شانۆگەریەکە چۆن دەگوزەرێ؟ گوتت ناوی چی بوو؟ نمایشی کریسمس بۆ ئەمریکایەکان. زۆر بۆگەنە، بەڵام من ڕۆڵی بەنەدێکت ئاڕنۆڵد دەبینم، یانی زۆرترین دەرکەوتنم هەیە تێیدا. کوڕە تەواو زیت بووبووەوە. بە گێڕانەوەی ئەو جۆرە شتانە زۆر دەهەژێ. لەو سەری ئەو سەری سیسەمەکەوە دانیشتبوو ئەوانە. گوتی، بەوە دەست پێ دەکا کە من لە سەرەمەرگدام و ڕۆحانیەتێک لە ئێوارەی لەدایکبوونی مەسیحدا دێ و لێم دەپرسێ من پەشیمانم لە کارەکانم یان شتێکی وا. ئیتر دەزانی چۆن؟ ئاخر من خیانەتم لە نیشتیمانەکەم کردووە. تۆ دێی بۆ تەماشای؟ ئەمانەم بۆ نووسیبووی دێی؟ بە دڵنیاییەوە دێم، بێگومان دێم. گوتی، بابە ناتوانێ بێ، فڕینی هەیە بۆ کالیفۆرنیا. کوڕە چۆن زیت بووبۆوە؟ بەس دوو چرکەیەکی پێ دەچێ بۆ ئەوەی تەواو خەو بەری بدا. لەسەر ئەژنۆ دانیشتبوو. دەستە نەفرەتێکانمی گرتبوون. گوتی، دایە گوتی تۆ چوارشەممە دەگەڕێیتەوە بۆ ماڵەوە. گوتی چوارشەممە. زووتر هاتمە دەرەوە. دەنگت نزم کە، خەبەریان دەکەیتەوە. فیبی گوتی، سەعات چەندە؟ دایە گوتی تا درەنگانە نایەنەوە. چوون بۆ ئاهەنگێک لە نۆک لە کەنەتێکەت. بزانم دەزانی ئەم دوانیوەڕۆیە چیم کرد؟ چ فیلمێکم بینی؟ دەی هەڵی بێنە. نازانم، گوێ بگرە، نەیانگوت سەعات چەند؟ دکتۆرەکە. فیلمێکی تایبەتە بە دەزگەی لیستەر. بەس ئەمڕۆش پیشانیان دا. تەنیا ڕۆژ بوو. لەبارەی دکتۆرێکەوەیە لە کەنتاکی و هەموو شتێ. بەتانییەک لە دەموچاوی منداڵێکەوە دەئاڵێنێ کە ئیفلیجە و ناتوانێ بڕوا. ئیتر دەیخنکێنێ، دوایی زیندانی دەکەن. نایاب بوو. یەک چرکە گوێ بگرە. نەیانگوت سەعات چەند، دکتۆرەکە بەزەیی پێدا دێتەوە. بۆیە بەتانیەکە لە دەموچاویەوە دەئاڵێنێ و دەیخنکێنێ، دوایی بە زیندانی هەتاهەتایی سزا دەدرێ. بەڵام ئەو منداڵەی بەتانیەکە لە دەموچاوێ دەئاڵێندرێ بەردەوام دێ بۆ سەردانی و بۆ ئەوەی کردی سوپاسی دەکا. بکوژی بەزەیی بوو، بەڵام لەگەڵ ئەوەشدا خۆی دەزانێ کە شایستەی زیندانە، چونکە دکتۆر نابێ شتەکان لە خودا بسەنێتەوە. دایکی ئالیس هۆمبۆرگ بردینی. ئەو کچە کە لە پۆلەکەمانە. نزیکترین هاوڕێمە، تەنیا کچە لە هەموو. یەک چرکە بوەستە، دەوەستی؟ من پرسیارت لێ دەکەم. گوتیان سەعات چەند دەگەڕێنەوە، یان نەیانگوت؟ نا، بەڵام تا زۆر درەنگ نایەنەوە. بابە ئوتومبیلەکەی برد، تا نیگەرانی قەتار نەبن. ئێستا ڕادیۆشمان هەیە لە ناویدا، بەڵام دایە گوتی کەس ناتوانێت لە ترافیکدا دایگیرسێنێ. ئیتر ئارام بوومەوە. خەمی ئەوەم نەما بمگرن لە ماڵەوە یان نا. گوتم دەی قیر و سیا، ئەگەر گرتیانم، گرتیانم. خۆزگە فیبیت دەبینی، بیجامەیەکی شینی لەبەردا بوو، یەخەکەی فیلی سووری تێدا بوو. ئەو کچە شێتی فیلە. گوتم، کەواتە فیلمێکی باش بوو، ها؟ زۆریش باش بوو. ئەوە نەبێ ئالیس سەرمای بووبوو. ئیتر هەتا فیلمەکە تەواو بوو دایکی هەر دەیپرسی هەڵامەتیەتی یان نا. ڕێک لە ناوەڕاستی فیلمەکەدا و لە ناوەڕاستی شتێکی گرنگدا دایکی بەسەر مندا خۆی دەکێشا و لێی دەپرسی هەڵامەتی گرتووە یان نا و ڕزی کردبووم. ئینجا باسی قەوانەکەم بۆ کرد. گوتم، گوێ بگرە قەوانێکم بۆت کڕی. بەڵام لە ڕێ شکا. پارچەکانم لە گیرفانمدا دەرهێنا و پیشانیم دا و گوتم، زۆر سەرخۆش بووم. گوتی، پارچەکانم بدەرێ من هەڵیان دەگرم. لە دەستمی دەرهێنا و خستیە چەکمەجەی مێزی تەنیشتی سەمەکەوە. ئەو کچە دەمکوژێ. لێم پرسی، دیبی بۆ کریسمس دێتەوە بۆ ماڵەوە؟ دایە گوتی لەوانەیە و لەوانەش نییە. بارودۆخ دەیزانێ. ڕەنگە وا پێویست بکا بۆ نووسینی فیلمێک لەبارەی ئاناپۆلیسەوە لە هۆڵیود بمێنێتەوە. ئاناپۆلیس؟ بۆ خاتری خوا. چیرۆکێکی عاشقانەیە. بزانم دەزانی کێ ڕۆڵی تێدا دەبینێ؟ چ ئەستێرەیەکی سینەمایی؟ گوتم، نامەوێ بزانم. ئاخر توخوا ئاناپۆلیس؟ جا دیبی چی لەبارەی ئاناپۆلیسەوە دەزانێ؟ بۆ خاتری خوا، ئەوە هەقی چییە بەسەر ئەو جۆرە چیرۆکانەوە کە ئەو دەیاننووسێ؟ کوڕە، ئەو شتانە شێتم دەکەن. ئەو هۆڵیودە نەفرەتییە. لێم پرسی، ئەوە چیت لە قۆڵت کردووە؟ چونکە کراسی بیجامەکەی بێقۆڵ بوو. تۆپەڵێک لەزگەی برینم بە ئانیشکێوە بینی. گوتی، ئەو کوڕە، کریتی زوینترۆپ، لە پارکەکەدا لەسەر پلیکانەکانەوە کە دەمویست بێمە خوارەوە پاڵی پێوەنام. دەتەوێ برینەکە ببینی؟ خەریک بوو لەزگە قۆڕەکەی قۆڵی لێ دەکردەوە. لێی گەڕێ، بۆچی پاڵی پێوەنای؟ فیبی گوتی، نازانم، وابزانم ڕقی لێمە، چونکە من و کچێکی تر، سەلما ئاتەبری، مەرەکەب و شت دەکەین بەسەر چاکەتەکەیدا. ئەوە جوان نییە، بۆ خاتری خوا، منداڵی؟ نا، بەڵام هەر جارێ من لە پارکەکەم، بۆ هەر کوێ دەچم شوێنم دەکەوێ، هەمیشە بە دوامەوەیە و ڕزم دەکا. ڕەنگە خۆشی بوێی، پێویست ناکا مەرەکەب بەسەر هەموو. نامەوێ خۆشی بوێم. ئینجا تەماشایەکی عەنتیکەی کردم و گوتی، هۆڵدن، چۆنە چوارشەممە نەگەڕێیتەوە؟ چی؟ دەبێت دەقە بە دەقە وریای بی، ئەگەر پێت وا نەبێ زۆرزانە تۆ شێتی. پرسی، چۆنە چوارشەممە نەگەڕایتەوە؟ خۆ دەرنەکراوی یان شتێ؟ دەرکراوی؟ پێم گوتی زووتر ئیزنیان داین، هەر هەموو تێیان هەڵداوی وایە؟ ئینجا مستێکی کێشا بە ڕانمدا کە ئارەزووی لێ بمست بارانت دەکا. ئۆ هۆڵدن، دەرکراوی؟ دەستی نا بۆ سەر دەمی و ئەوانە. زۆر هەستی ناسکە بەخوا. کێ گوتی دەرکراوم؟ کەس نەیگوتووە من. با، با، دەرکراوی. دیسان مستێکی تێسراواندم. شێتی ئەگەر وا بزانی ئازاری نەبوو. گوتی، بابەتت کوژێ. خۆی کێشا بەسەر سیسەمەکەدا و سەرینە نەفرەتەکەی بەسەریەوە گرت. زوو زوو وا دەکا. هەندێ جار شێتێکی ڕاستەقینەیە. گوتم، دەی واز لەوە بێنە ئێستا، کەس نامکوژێ. کەس تەنانەت، دەی فۆب، ئەو شتە نەفرەتەی لەسەر سەرە لابە. کەس نامکوژێ. کەچی لای نەدەبرد. ئیتر ئەگەر خۆی ئارەزووی لە شتێک نەبێ ناتوانی پێی بکەی. هەر دەیگوت، بابە دەتکوژێ. ئەو سەرینە نەفرەتەی لەسەری ئاڵاندبوو. بە حاڵ گوێ لێ دەبوو. گوتم، کەس نامکوژێ. عەقڵت بخەرە کار. ئەسڵەن من لێرە نامێنم. ڕەنگە بۆ ماوەیەک کارێک لە مەزرایەک شتێکدا پەیدا بکەم. کەسێک دەناسم باپیری مەزرایەکی هەیە لە کۆلۆرادۆ. ڕەنگە لەوێ کارێکم دەست بکەوێ. کە لێرەش نەبم بەردەوام پەیوەندیمان دەبێ ئەگەر ڕۆشتم. دەی ئەوە لەسەرت بکەرەوە. دەی فۆ، تکایە، تکایە، تکایە بە قسەم دەکەی؟ بەڵام هەر سەری دەرنەهێنا و ویستم ڕایکێشم و لێی بستێنم. بەس یەکجار بەهێزە. ماندوو دەبی، دەرەقەتی نایەی. کوڕە ئەگەر بیەوێ سەرینێک لەسەر سەری بهێڵێتەوە دەیهێڵێتەوە. هەر دەمگوت، فیبی، تکات لێ دەکەم وەرە دەرەوە. وەرە، هۆی! ئەرێ وێزەفێڵد، وەرە دەرەوە. بەڵام نەهاتە دەرەوە. جاری وا هەیە قسە قسەی خۆیەتی. دواجار هەستام و چوومە ژووری دانیشتنەکەوە. چەند جگەرەیەکم لە قوتووی سەر مێزەکە دەرهێنان و هەندێکم لە گیرفانم خنین. هیچم بە خۆم نەهێشتبوو. باش بوو. کە چوومەوە ژوورێ سەرینەکەی لابردبوو. دەمزانی لای دەبا. هەرچەندە لەسەر پشت پاڵکەوتبوو ئەوانە، بەڵام تەماشای نەدەکردم. کە تووشم لەسەر لێواری تەختە خەوەکە دانیشتمەوە. دەموچاوە شێتانەکەی بەو دیودا کرد. پشتی لێ هەڵکردم. بە هەمان شێوەی تیپی شێربازییەکەی پێنسی، ئەو کاتەی هەموو شیرە نەفرەتییەکانم لە قیتارەکەدا لێ بەجێمان. گوتم، هەیزڵ وێزەفێڵدی خۆمان چۆنە؟ چیرۆکی تازە لەبارەیەوە نووسیوە، ئەوەی کە بۆت ناردبووم لە جانتاکەمدا هەڵم گرتووە. ئێستا لە وێستگەکە نامناوە. چیرۆکێکی زۆر باشە. بابە دەتکوژێ. کوڕە خۆ ئیتر کە بە شتێکەوە دەیگرێ نایبڕێتەوە. نا، نامکوژێ. ئەو پەڕی دیسان لێم تووڕە دەبێ و دەمنێرێ بۆ قوتابخانەیەکی سەربازی نەفرەتی. هەر ئەوەندە. ئەسڵەن من هەر لەم ناوەش نابم. زۆر دوور دەبم. ڕەنگە لەو مەزرایە بم لە کۆلەرادۆ. با پێ نەکەنم تۆ تەنانەت ئەسپ سواریش نازانی. گوتم، کێ نایزانێ؟ بێگومان دەیزانم. بە دڵنیاییەوە دەیزانم. بە دوو دەقە فێرت دەکەم. دەستکاری مەکە. خەریک بوو لەزگەکەی خۆڵی لێ دەکردەوە. لێم پرسی، ئەوە کێ قژی ئاوها بۆت بڕیوە؟ سەرنجم دا، گەمژانە قژیان بۆ بڕیبوو. لە بندا بۆیان کورت کردبۆوە. گوتی، کێشەی تۆ نییە. هەندێ جار زۆر دڵڕەشە، دەتوانێ زۆر توند بێ. زۆر توندوتیژانە گوتی، پێم وابێ لە هەموو بابەتەکاندا کەوتووی. بەڵام خۆشیش بوو. منداڵێکی بچکۆلانەیە، کەچی هەندێ جار دەڵێی مامۆستایەکی نەفرەتییە قسە دەکا. گوتم، نا، لە ئینگلیزیدا دەرچووم. دوایی هەروا بۆ گاڵتە نقورچێکم لە دواوەی کرد کە لەسەر لا پاڵ کەوتبوو. قوونی بەسەر قەراغی سیسەمەکەوە بە دەرەوە بوو. خۆ بە حاڵ گۆشتی پێوە بوو. زۆر قایمیش لێم نەگرت، کەچی ویستی بکێشێ بە دەستمدا. بەڵام نەیکرد. ئینجا لەپڕ گوتی، ئۆ، بۆچی وات کرد؟ مەبەستی لەوە بوو بۆچی دیسان لە قوتابخانە دەرکرام. بە جۆرێک گوتی غەمگینی کردم. گوتم، ئۆ، خوایە، فیبی، لێم مەپرسە. هەرچی کەس ئەو پرسیارە دەکەن. ئیتر لە توانامدا نەما. لەبەر ملیۆنێک شت. لە خراپترینی ئەو قوتابخانە نەبوو کە چووبێتم. پڕ بوو لە ساختە و نامەرد. قەت لە ژیانەدا ئەوەندەت کوڕی نامەرد نەبینیوە. بۆ نموونە کە لە ژووری یەکیان کۆ دەبوونەوە، بۆ قسە و باسی بێ مانا و پڕ و پووچ و کەسێک ئەگەر حەپۆلە و زیپکاوی بوایە و بیویستایە بێتە ژوورەوە، ڕێیان نەدەدا. هەمیشە کە کەسێک بیویستایە بێتە ژوورەوە، هەموو دەرکەکانی خۆیان قفڵ دەکرد. گرووپێکی نەفرەتی برایەتی نهێنیان دامەزراندبوو، کە من لەوە ترسنۆکتر بووم نەبم بە ئەندام. کوڕێکی ئێسک قورسی زیپکاوی هەبوو ناوی ڕۆبێرت ئاکلی بوو، بەردەوام هەوڵی دەدا و دەیویست ببێتە ئەندام، هەر لەبەر ئەوەی ئێسک قورس و زیپکاوی بوو ڕێیان نەدەدا. هەر حەزیش ناکەم لەو بارەیەوە قسە بکەم. لە منی وەرگرە. قوتابخانەیەکی بۆگەن بوو. فیبی هیچی نەگوت، بەڵام گوێی گرتبوو. بە پشتی ملیدا دەمزانی گوێی گرتووە. هەمیشە گوێت لێ دەگرێ کە شتێکی بۆ دەگێڕیتەوە. سەیرەکە ئەوەیە لە نیوەی قسەکانەوە دەزانێ تۆ باسی چی دەکەی. بەڕاستی لێت تێدەگا. تا ڕادەیەک کەیفم پێ دەهات. ئیتر لەبارەی پێنسییەوە درێژەم بە قسەکانم دا. لە هەموو قوتابخانەیەکدا دوو مامۆستای باشی تێدا بوون، بەڵام ئەوانیش ساختە بوون. یەکیان مستەر سپێنسەر بوو، کە هاوسەرەکەی هەمیشە چوکلێتی گەرم و ئەو شتانەی دەدایتێ. زۆر میهرەبان بوون. بەڵام خۆزگە لەو کاتەدا دەتبینی کە سمەری بەڕێوەبەر لە وانەی مێژوودا دەهاتە پۆلەوە و لە دواوە دادەنیشت. جا هەمیشە لە وانەی مێژوودا دەهات و لە دواوە بۆ ماوەی نیو سەعاتێ دادەنیشت. یانی وەک قوتابییەک دەهاتە پۆلەکەوە و ئەوانە. دوای تۆزێ لە دواوە هەڵی دەدایە و قسەکانی بە سپێنسەر دەبڕین و دەیکردە نوکتەبازییەکی بێتام. ئیتر سپێنسەر خۆی دەکوشت هێندە بۆی پێ بکەنێ و خەندە بکا. یانی وەک بڵێی سمەر ئیتر شازادەیەکی مەلعوون یان شتێکی وا بێ. ئەوەندە جنێو مەدە. گوتم. سوێند دەخۆم وای لێ دەکردی بڕشێیتەوە. پاشان لە ڕۆژی پێتەرنەسدا، کە ڕۆژێکە تێیدا هەرچی ئەو خوێڕیانەی دەرچووی پێنسین لە 1776 ەوە بە خۆیان و ژن و منداڵ و هەرچی کەسیانەوەیە دێنەوە بۆ ئەوێ و ئیتر بە خۆیان بەو ناوەدا دەخولێنەوە. خۆزگە ئەو پیرە پیاوەت دەبینی. 50 ساڵێک دەبوو. هات بۆ ژوورەکەی ئێمە، لە دەرکەیدا ڕوخسەتی وەرگرت تەوالێتەکە بەکار بێنێ. ئێ تەوالێتەکە لەو سەری داڵانەکە بوو. نازانم بۆچی پرسیاری لە ئێمە دەکرد. دەزانی گوتی چی؟ گوتی دەیەوێ بزانێ ئاخۆ پیتی یەکەمی ناوەکەی هێشتا لەسەر دەرکەی ئاودەستەکان ماوە؟ چونکە 90 ساڵێک لەوە بەر پیتی یەکەمی ناوە کۆنە غەمگینە بێمانە لەعنەتێکەی لەسەر یەک لە دەرکەی ئاودەستەکاندا هەڵکۆڵیوە و دەیەوێ بزانێ هێشتا ماوە یان نا. ئیتر من و هاوژوورەکەم برمانە خوارەوە بۆ تەوالێتەکان و ئەوانە. دەبوو چاوەڕێشی بکەین تا ئەو هەموو دەرکەی ئاودەستەکان بۆ پیتی یەکەمی ناوەکەی بگەڕێ. جا هەر دەیشی ڕێسا. دەیگوت ئەو کاتانەی لە پێنسی خوێندوێتی خۆشترین ڕۆژەکانی ژیانی بوون. ئیتر یەک دنیا ئامۆژگاری کردین بۆ داهاتوومان و ئەوانە. کوڕە چۆن دڵتەنگی کردبووم. خۆ ناڵێم پیاوێکی خراپ بوو. بەڵام مەرج نیە خراپ بی بۆ ئەوەی دڵی کەسێک تەنگ بکەی. دەشێ کەسێکی باشیش بی و هێشتاش ببیتە مایەی دڵتەنگی کەسێکی تر. بۆی دڵی کەسێک تەنگ بکەی تەنیا ئەوەندە لەسەرە یەک دنیا ئامۆژگاری ساختەی بکەی لە کاتێکدا بۆ پیتی یەکەمی ناوەکەت لەسەر دەرکەی ئاودەستێک دەگەڕێ هەر ئەوەندە بەسە. نازانم ڕەنگە یەکجار وا خراپیش نەبووایە ئەگەر هەناسەی لەبەر نەبڕیایە. بەڵام بەهۆی سەرکەوتنی بە پلیکانەکاندا هەناسەی سوار بووبوو. بۆ ناوەکەی دەگەڕا و بە زەحمەت بەو دوو کونە لووتە عەنتیکە و غەمگینەیەوە هەناسەی بۆ دەدرا. ئینجا بەو حاڵەوە ئامۆژگاری من و سترالەیتەریشی دەکرد کە هەرچەند دەتوانین سوود لە پێنسی وەربگرین. خوایە، فێبی، ناتوانم ڕوونی بکەمەوە، هەر ئەوەندەیە لە هەموو ئەوەی لە پێنسی دەگوزەرا، یەک شت نەبوو من خۆشم بوێ. بۆم ڕوون ناکرێتەوە. ئینجا فیبی شتێکی گوت تێی نەگەیشتم، لایەکی دەمی چەقاندبووە سەرینەکەوە. گوێم لێ نەبوو چی دەگوت. گوتم، چی؟ دەمت لابە، ئاوا گوێم لێت نییە. تۆ لەوەی دەگوزەرێ هیچ شتێکت خۆش ناوێ. کە ئەوەی گوت، دڵم تەنگتر بوو. با، شت هەیە من خۆشم بوێ. بێگومان، لەبەر چی وا دەڵێی؟ لەبەر ئەوەی وایە حەزت لە هیچ قوتابخانەیەک نییە، ملیۆنێک شت هەن تۆ حەزیان پێ ناکەی دە. گوتم، با، تۆ لەوەدا هەڵەی، ڕێک ئا لەوەدا هەڵەی، ئاخر بۆچی وا دەڵێی؟ کوڕە سەیر دڵتەنگی کردبوو. لەبەر ئەوەی وایە، ئادەی یەک شتت بڵێ کە تۆ خۆشتت بوێ. گوتم، یەک شت؟ یەک شت کە خۆشم دەوێ؟ باشە. گرفتەکە ئەوە بوو بیرکردنەوەم پەرشوبڵاو بوو، ئیتر هەندێ جار سەختە بتوانی بیرت کۆ بکەیتەوە. لێم پرسی، مەبەستت شتێکە کە زۆرم خۆش بوێ؟ بەڵام وەڵامی نەدامەوە. لەسەری ئەو سەری سیسەمەکەدا خۆی گرمۆڵە کردبوو. هەزاران میل لێمەوە دوور بوو. گوتم، دەدەی وەڵامم بەرەوە. شتێک کە زۆر خۆشم بوێ یان شتێک کە بەس خۆشم بوێ؟ کە زۆر خۆشت بوێ. گوتم، باشە. بەڵام گرفتەکە ئەوە بوو نەمدەتوانی بیرم کۆ بکەمەوە. تەنیا شتێ لە خەیاڵمدا بوو ئەو دوو ژنە ڕاهیبەیە بوون کە بەو سەبەتە پووشە کۆن و دڕاوەوە پارەیان کۆ دەکردەوە. بە تایبەتی ئەوەیان کە چاویلکە چوارچێوە ئاسنینەکەی لە چاودا بوو. لەگەڵ ئەو کوڕەی لە ئێڵکرتن هیڵسن ناسیم. ناوی جەیمس کاسڵ بوو. کە شتێکی بە کوڕێکی تر گوتبوو نەیدەگەڕاندەوە. ئەویش ناوی فیل ستەیبڵ بوو. زۆر لە خۆبایی بوو. جەیمس کاسڵ ئەوەی پێ گوتبوو کە کەسێکی زۆر خۆ بەزلزانە. کەسێکیش لە هاوڕێ نالەبارەکانی ستەیبڵ تووشی کردبوو. بۆ ستەیبڵی گەڕابۆوە. بۆیە بە ستەیبڵ و شەش زۆڵێکی پیسی ترەوە چووبنە ژوورەکەی کاسڵ و دەرکە نەفرەتەکەیان قفڵ کردبوو. هەوڵیان دابوو وای لێ بکەن لەو قسەیەی پەشیمان ببێتەوە. بەڵام ژێربار نەهاتبوو. بۆیە پەلاماریان دابوو. پێت ناڵێم چیان لێ کردبوو. زۆر قێزەونە. بەڵام هێشتایش جەیمس کاسڵ قسەکەی خۆی نەگەڕاندبووە. ئینجا خۆزگە دەتبینی. کوڕێکی باریکەڵەی بچکۆلەی بێهێز بوو. مەچەکەکانی هەر بەقەر قەڵەمێک ئەستوور بوون. دواجار ئەوە بوو بۆ ئەوەی پەشیمان نەبێتەوە لەوەی کە گوتبووی لە پەنجەرەکەوە خۆی هەڵدابوو. من کە لەو کاتەدا لە گەرماوەکە دووشم دەکرد لەوێوە گوێم لە ناڵەی بوو کە کەوتە خوارەوە. بەڵام پێم وابوو ڕادیۆیەک، مێزێک یان شتێکی وا بێ لە پەنجەرەکەوە کەوتبێتە خوارەوە، نەک زەلامێک. پاشان گوێم لێ بوو هەمووان لە داڵانەکەوە ڕایان دەکردە خوارەوە. منیش ڕۆبی حەمامەکەم لەبەر کرد و ڕام کردە خوارەوە و جەیمس کاسڵم بینی. بەسەر پلیکانە بەردینەکاندا کەوتبوو. مردبوو. ددان و خوێنی بەو ناوەدا پرژابوون. کەس تەنانەت خۆیشی لێ نزیک نەدەکردەوە. ئەو بلووسە ملدارەشی لەبەردا بوو کە من بە قەرز دابوومێ. کەچی ئەو کوڕانەی چووبوونە سەری، زیندانی نەکران. هەر ئەوەندە بوو لە قوتابخانە دەرکران و تەواو. بەڵام ئیتر لەوە زیاتر نەدەهاتە خەیاڵم. بەس ئەو دوو ژنە ڕاهیبەی لە کاتی نانخواردنی بەیانیدا بینیمن و ئەو جەیمس کاسڵی لە ئێڵکەتن هیڵس ناسیم. سەیر ئەوەیە هەر دوورادوور جەیمس کاسڵم دەناسی. ئەگەر ڕاستت بوێ، یەک لە کەسە زۆر بێدەنگەکان بوو. لەوانەی بیرکاریدا لە پۆلی ئێمە بوو، بەڵام لەو سەری ئەو سەر دادەنیشت و بە دەگمەن هەڵبستایە بۆ سەر تەختەکە یان بۆ خوێندنەوە یانیش هەر شتێ. وابزانم تەنیا یەک جار پێکەوە قسەمان کرد، ئەویش ئەو جارە بوو کە بە قەرز داوای بلوزە ملدارەکەمی کرد. بە جارێ حەپەسام. زۆرم بەلاوە سەیر بوو ئەوانە. لە بیرمە لە تەوالێتەکەدا ددانم دەششت. کە داوای کرد، گوتی ئامۆزاکەی دێ و بە ئۆتۆمبیلەکەی بۆ گەڕانی دەبا. ئاخر هەر نەشم دەزانی کە دەزانێ من بلووسێکی ملدارم هەیە. تەنیا ئەوەندەم دەزانی کە لە خوێندنەوەی لیستی ناوی قوتابیەکاندا ئەو کوڕە ناوی ڕێک لە پێش ناوی منەوە بوو. کەبێل، ئاڕ کەبێل، واو، کاسڵ کۆڵفێڵد. تا ئێستاش لە بیرم ماوە. ئەگەر ڕاستت بوێ ئەو کات خەریک بوو بلوزەکەمی نەدەمێ، هەر لەبەرئەوەی باش نەمدەناسی. بە فیبیم گوت، چی؟ شتێکی گوت کە گوێم لێ نەبوو. تۆ ناتوانی تەنانەت یەک شتیش بڵێی. با دەتوانم، با دەتوانم. باشە دەی بیڵێ کەواتە. گوتم، ئاریم خۆش دەوێ، ئەوەشم خۆش دەوێ کەوا ئێستا لێرە لەگەڵ تۆ دانیشتوم قسە دەکەم و بیر لە شت دەکەمەوە و. ئاری مردووە. تۆ هەمیشە وا دەڵێی ئەگەر کەسێک مردبێ و لە بەهەشت بێ کەواتە لە ڕاستیدا. دەزانم مردووە. پێت وا نییە کە ئەوە بزانم؟ بەڵام هەر دەتوانم خۆشم بوێ. بۆم نییە؟ ناتوانم؟ بە خاتری خوا! هەر لەبەر ئەوەی کەسێک مردووە ئیتر مانای ئەوە نییە نەتوانی خۆشت بوێ. بە تایبەتی ئەگەر هەزار جار لەو زیندووانە باشتر بێ کە دەیانناسی. فیبی هیچی نەگوت. ئەو کاتانەی نازانێت چی بڵێ یەک وشەی نەفرەتی لە دەم نایەتە دەر. گوتم، بارحاڵ، من ئەمەم خۆش دەوێ. یانی ئێستا کە لێرە لەگەڵ تۆ دانیشتووم کاوێژ دەکەم و گاڵتە دەکەم و. لە ڕاستیدا ئەوە شتێک نییە. لە ڕاستیدا شتێکە، بە دڵنیایی وایە. یانی بۆچی شت نییە؟ خەڵکی هیچ شتێکیان پێ شت نییە. ئیتر منی نەفرەتی نەخۆشم لە دەست ئەمانە. بەس جنێو بدە. باشە شتێکی تر بڵێ. دەتەوێ ببی بە چی؟ یانی زانا یان پارێزەر یانی شتێکی وا. ناتوانم ببم بە زانا، من لە زانستدا باش نیم. باشە پارێزەر، وەکوو بابە. گوتم. وابزانم پارێزەری خراپ نییە، بەڵام بە کەڵکی من نایە. یانی ئەگەر پارێزەرەکان ژیانی خەڵکی بێتاوانیان بپارێستایە و ئەو شتانە باش بوو، بەڵام کە تۆ پارێزەر بی ئەوە ناکەی. تەنیا ئەوەندەیە پارەی چاک پەیدا دەکەی و یاری گۆڵف و قومار دەکەی و ئوتومبێل دەکری و مارتینی دەخۆیتەوە و کەشخەچیەتی دەکەی. جگە لەوەش، تەنانەت ئەگەر ژیانی کەسانێکیشت پاراست و ئەوانە، چۆن دەزانی تۆ بۆچی ئەو کارەت کرد؟ یانی هەر بەڕاستی دەتویست ژیانی کەسانێک بپارێزی؟ یان ڕاستیەکە ئەوەیە هەر دەتویست پارێزەرێکی گەورە و بێوێنە بی و کاتێ دادگایە نەفرەتیەکە کۆتایی دێت، هەموو لە دواوە بە قوونتدا بکێژن و پیرۆزباییت لێ بکەن، ڕۆژنامەنووسان و هەرچی خەڵکە، بەو جۆرەی لە فیلمە پیسەکاندا هەیە. چۆن دەزانی تۆ ساختەچییەکی گەورە نیت؟ گرفتەکەی ئەوەیە نازانی. زۆر دڵنیا نیم فیبی تێگەیشتبێ من باسی چی دەکەم. ئاخر ئەو منداڵێکی بچکۆلانەیە. بەڵام هیچ نەبێ گوێی گرتبوو. ئەگەر کەسێک لانیکەم بەس گوێش بگرێ هەر باشە. گوتی، بابە دەتکوژێ، بابە دەتکوژێ. بەڵام من هۆشم لای ئەوە نەبوو، بیرم لە شتێکی تر دەکردەوە، شتێکی شێتانە. گوتم، دەزانی حەز دەکەم ببم بە چی؟ یانی ئەگەر هیچ نەبێ هەڵبژاردنێکی نەفرەتیم لەبەر دەمدا بوایە؟ بەس جنێو بدە. چی؟ تۆ ئەو گۆرانیە دەزانی؟ ئەگەر کەسێک کەسێکی تر بگرێت کە لە ناو مەزرایەکەوە دێ، من حەز دەکەم. خۆی بەم جۆرەیە، ئەگەر کەسێک بە کەسێکی تر بگات کە لە ناو مەزرایەکەوە دێ. ئەوە شیعری ڕۆبەرت بنسنە. دەزانم شیعری ڕۆبەرت بنسنە. ڕاستی دەکرد، بەو جۆرەیە. ئەگەر کەسێک بە کەسێکی تر بگات کە لە ناو مەزرایەکەوە دێ. بەڵام من ئەو کاتە ئەوەم نەدەزانی. گوتم، وامزانیبوو ئاوایە، کەسێک کەسێکی تر بگرێت. بەرحاڵ، بەردەوام ئەو هەموو منداڵە بچکۆلەیە وێنا دەکەم کە لە ناو مەزرایەکی گەورەدا یاری دەکەن. بە هەزاران منداڵی بچکۆلە. کەسیش جگە لە من لەو ناوە نییە. مەبەستم کەسی گەورەیە، منیش لەسەر لێواری خەرەندێکی قەشمەردا وەستاوم، کارم ئەوەیە هەموو ئەوانە بگرمەوە کە بەرەو خەرەندەکە مل دەنێن، یانی لەو کاتەدا کە دەڕۆن و ئاگایان لێ نییە بۆ کوێ دەچن، من دەبێ لە شوێنێکەوە پەیدا ببم و بیانگرم، بەو ڕۆژگارە کاری من ئەوە دەبێ، من لەو مەزرایەدا تەنیا پاسەوانێک دەبم. دەزانم شێتانەیە، بەڵام من بەس حەز دەکەم ببم بەوە، دەشزانم شێتانەیە. فیبی بۆ ماوەیەکی درێژ هیچی نەگوت، دواتریش کە قسەی کرد بەس ئەوەندەی گوت، بابە دەتکوژێ. گوتم بە خەیاڵمدا نایە بشمکوژێ. ئیتر لەسەر تەختەخەوەکە هەستام، دەمویست تەلەفۆن بۆ ئەو کابرایە بکەم کە لە قوتابخانەی ئیڵکتن هیڵزدا مامۆستای ئینگلیزیم بوو، مستەر ئەنتۆلۆنی. ئێستا لەوێ نەماوە لە نیویۆرک دەژی و لە NYU مامۆستای وانەی ئینگلیزییە. بە فیبیم گوت، دەبێت تەلەفونێ بکەم هەر ئێستا دێمەوە مەنوو. نەمدەویست تا من تەلەفۆنەکە دەکەم بنوێ. دەشمزانی نانوێ، بەڵام بەهەرحاڵ پێم گوت. کە بەرەو لای دەرکە ڕۆشتم، فیبی گوتی، هۆڵدن؟ منیش ئاوڕم دایەوە. لە لای سەرووی سیسەمەکەوە دانیشتبوو. زۆر جوان بوو. گوتی، لە لای کچێک بە ناوی فلیز مارگەڵیس وانەی قرقێنە لێدان دەخوێنم. ئەها گوێ بگرە. گوێم گرت. گوێم لە شتێک بوو، بەڵام هیچی وا نەبوو. گوتم، چاکە. ئینجا چوومە ژووری دانیشتنەکەوە و تەلەفۆنم بۆ مستەر ئەنتۆلۆنی، مامۆستای جارانم کرد. تەلەفۆنەکەم لە کورتی بڕاندەوە. دەترسام دایک و باوکم لە نیوەیدا بێن بەسەردا. کەچی نەژاتنەوە. مستەر ئەنتۆلینی زۆر میهرەبان بوو. گوتی ئەگەر دەتەوێ دەتوانی هەر ئێستا بێی بۆ لام. وابزانم خۆیشی و ژنەکەشیم لە خەو کرد. چونکە قەڕنێکیان پێچوو تا وەڵامی تەلەفۆنەکەیان دایەوە. بەر لە هەموو شتێ لێی پرسیم، شتێک ڕووی داوە؟ منیش گوتم نا، بەڵام لە پێنسی دەرکراوم. هەر واشم دانابوو پێی بڵێم. کە وام گوت، گوتی، ئۆه خوایە. جا سوعبە چی بوو ئەوانە؟ پێی گوتم ئەگەر تاقەتت هەیە هەر ئێستا وەرە بۆ ئێرە. دەتوانم بڵێم مستەر ئەنتۆلینی باشترین مامۆستام بوو. پیاوێکی زۆر گەنج بوو. لەگەڵ دیبی برامدا شتێکی وایان بەین نەبوو. دەتوانی بەبێ ئەوەی ڕێزت بۆی لەدەست بدەی سوعبەت و فشقیاتی لەگەڵدا بکەی. هەر ئەویش بوو کە دواجار ئەو کوڕەی لەسەر عەرزەکە هەڵگرتەوە، جەیمس کاسل، کە بۆم باسکردن و گوتم خۆی فڕێدایە خوارەوە. مستەر ئەنتۆلینی لێدانی دڵی گرت. پاڵتۆکەی داکەند و دای بەسەر جەیمس کاسڵدا. ئینجا بە باوەش هەڵیگرت و بردی بۆ تیمارخانەکە. گوێیشی نەدایە پاڵتۆکەی لە خوێن هەڵدەکشێ یان نا. کە هاتمەوە بۆ ژوورەکەی دیبی، فیبی ڕادیۆکەی بە کزی کردبۆوە. تا خزمەتکارەکە گوێی لێ نەبێ. مۆسیقایەکی سەمای لەسەر بوو. خۆزگە دەتبینی. لەسەر جێیەکەیدا چوارمشقی وەک ئەوانەی یۆگا دەکەن لە ناوەڕاستی سیستەمەکەدا دانیشتبوو. گوێی لە مۆسیقاکە گرتبوو. دەمکوژێ ئەو کچە. گوتم، وەرە، تاقەتی سەمات هەیە؟ هەر لەو کاتەوەی منداڵێکی بچووک بچووک بوو سەمام فێر کردبوو. سەماکارێکی زۆر باشە. من تەنیا چەند شتێکم فێر کرد. ئیتر ئەوەی تری خۆی فێر بوو. چونکە تۆ ناتوانی کەسێک فێر بکەی چۆن سەمایەکی ڕاستەقینە بکات. گوتی، ئاخر تۆ پێڵاوت لە پێدایە. گوتم، دایان دەکەنم، وەرە. ڕێک لەسەر سیسەمەکەوە بازی هەڵدا و تا پێڵاوەکانم داکەندن چاوەڕێی کردم. ئینجا تۆزێک سەمام لەگەڵیدا کرد. زۆر جوان سەما دەکا. من خۆم حەزم لەوانە نییە کە لەگەڵ منداڵی بچووکدا سەما دەکەن. چونکە زۆر جاران دیمەنەکەی ناقۆڵایە. مەبەستم، کە تۆ لە دەرەوە لە ڕێستۆرانتێکدا دانیشتووی، پیاوێکی پیر دەبینی منداڵە بچووکەکەی لەگەڵ خۆیدا دەبا بۆ سەما. جا عەزی منداڵەکە لە دواوە ڕادەکێشن. بەبێ ئەوەی ئاگایان لێ بێ. ئێ منداڵەکەش فڕی بە سەماوە نییە. بەهەرحاڵ، ئیتر دیمەنەکەی زۆر ناحەزە. بەڵام من لە دەرەوە و لەبەر چاوی خەڵکیدا سەما لەگەڵ فیبیدا ناکەم. هەر لە ماڵەوە خۆمانی پێوە دەخڵافێنین. هەرچۆنێ بێ لەگەڵ ئەودا جیاوازە. چونکە دەزانێ سەما بکا. دەتوانێ هەنگاو بە هەنگاو لەگەڵت بێ. یانی ئەگەر بە خۆتیەوە بنووسێنی، ئیتر گرنگ نییە قاچت چەند لە قاچی ئەو درێژترە. ڕێک لەگەڵتدا دەبێ. دەتوانی بخولێیتەوە، یان هەندێ شتی بێتامی پێدا بکەی، یان تەنانەت کەمێ خێراشی بکەی. ڕێک لەگەڵتدا سەما دەکا. خوای دەکرد تانگۆش بکەی. چوار نۆبە سەمامان کرد. جا لە نێوان نۆبەکاندا زۆر عەنتیکە، ڕێک لە جێی خۆیدا دەمێنێتەوە، تەنانەت قسەش ناکا، ئاخر دەبێ وەها بێ، هەردووک ڕێک لە جێی خۆتاندا بمێننەوە و چاوەڕێی ئۆرکێستراکە بکەن تا دەست بە مۆسیقا دەکەنەوە. ئەوە من دەکوژێ، تەنانەت ناشبێ پێ بکەنی یان شتێکی وا. بەهەرحاڵ، چوار جار سەمامان کرد و ئینجا ڕادیۆکەم کوژاندەوە. فیبی بازی هەڵدایەوە سەر تەختەخەوەکە و چووەوە ژێر جێیەکەیەوە. لێی پرسیم، پێشکەوتوم لە سەمادا وانە؟ گوتم چۆن پێشکەوتنێک؟ لە تەنیشتیەوە لەسەر تەختە خەوەکە دانیشتم هەناسەم سوار بوو بوو ئاخر زۆرم جگەرە کێشا بوو هەناسەم لێ بڕا بوو بەڵام ئەو هەر بەخۆیشی نەزانی بوو لە پڕێک گوتی دەستێ بخەرە سەر ناوچەوانم بۆچی؟ تۆ دەستێکی بخەرە سەر دەستم خستە سەری بەڵام هەستم بە هیچ نەکرد هەست دەکەی تام هەبێ؟ گوتم نا بۆ دەبێ هەت بێ؟ بەڵێ چونکە خۆم وا دەکەم دەستێکی لێ بدەرەوە دیسان دەستم نایە سەری وەستم بە هیچ نەکرد بەڵام گوتم وا بزانم خەریکی ئێستا گەرم دەبێ نەمدەویست هەست بە گرێی خۆ بکەم زانی لەعنەتی بکە سەری لە قاند و گوتی دەتوانم وا بکەم تایەکەم لە تەرمۆنیتەریش بەرزتر ببێتەوە تەرمۆمیتەر کێ گوتی؟ ئالیس هۆمبۆک فێری کردم. قاچت دەخەیتە سەر قاچ و هەناسە لە خۆت دەبڕی و بیر لە شتێکی زۆر زۆر گەرم دەکەیتەوە. رادیەتێر یان شتێکی وا، ئیتر ناوچەوانت ئەوەندە گەرم دادێ دەستی خەڵکی پێ بسووتێنی. ئەوە کوشتمی. وەک ئەوەی لە مەترسییەکی گەورەدا بم دەستم لە ناوچاوانی کێشایە دواوە گوتم، سوپاس کە پێت گوتم. ئۆ، خۆ دەستی تۆم نەدەسووتان، دەوەستام بەر لەوەی زۆر ش. لە چاوتروکانێکدا لە جێیەکەی قوت بۆوە. من تۆقیم کە وای کرد. گوتم چی بوو؟ بە چرپەیەکی بەرزەوە گوتی دەرکەی پێشەوە ئەوە ئەوانن. بە پڕتاو بازێکم دا و گڵۆپی سەر مێزەکەم کوژاندەوە. ئینجا بە پێڵاوەکانم جگەرەکەم کوژاندەوە و خستمە گیرفانمەوە. جا بەدەست هەواکەم ڕادا تا دووکەڵەکە بڕواتە دەرەوە. ئۆف. نەدەبوو جگەرە بکێشم بۆ خاتری خوا، دەی جا پڕم دایە پێڵاوەکانم و چوومە دۆڵابەکە و دەرکەم داخست، دڵم وەک زۆڵ لێی دەدا. ئاگام لێ بوو دایکم هاتە ژوورەوە. گوتی، فیبی، خۆت وا پیشان مەدە، چاوم لە گڵۆپەکە بوو. خانمە گەنجەکە؟ گوێم لە فیبی بوو، گوتی، سڵاو، نەمتوانی بنووم. خۆش تێپەڕی؟ دایکم گوتی، زۆر خۆش بوو. بەڵام دیار بوو لە دڵەوە وای نەدەگوت، چونکە زۆر چێژی لە چوونە دەرەوە نەدەبینی. بۆچی نەنووستووی؟ دەتوانم بپرسم؟ خۆ سەرمات نەبوو؟ سەرمام نەبوو، خەوم لێ نەدەکەوت. فیبی، جگەرەت کێشاوە لێرە؟ تکایە ڕاستم پێ بڵێ خانمی گەنج. فیبی گوتی، چی؟ گوێت لێم بوو. یەک دانەم داگیرسان، یەک مژم لێدا و لە پەنجەرەکەوە فڕێمدا. بۆچی؟ دەتوانم بپرسم؟ نەمدەتوانی بنووم. دایکم گوتی، ئەوەم پێخۆش نییە فیبی، بە هیچ جۆرێ ئەوەم پێخۆش نییە. بەتانێکی ترت دەوێ؟ فیبی گوتی، نا سوپاس، شەو باش. دیار بوو دەیویست دەستی پێوە بنێ. دایکم گوتی، فیلمەکە چۆن بوو؟ نایاب بوو، ئەوە نەبێ لە ئەوەڵی فیلمەکەوە تا کۆتایەکەی، دایکی ئالیس هەر خۆی بەسەر مندا درێژ دەکرد و لە ئالیسی دەپرسی هەڵامەتی گرتووە؟ بە تاکسی گەڕاینەوە ماڵەوە. ئادەی با دەستێک لە ناوچاوانت بدەم. تووشی هیچ نەبووم. لووس هیچی نەبوو. هەمووی دایکی بوو. باشە ئێستا بنوو. نانی ئێوارە چۆن بوو؟ فیبی گوتی، قۆڕ بوو. خۆ گوێت لێ بوو باوکت چی گوت لەبارەی بەکارهێنانی ئەو وشەیەوە. چی لە خواردنەکەدا قۆڕ بوو؟ پارچەیەک گۆشتی بەرخی جوانت خوارد. هەموو لە کنستن ئاڤینیۆ گەڕامتە. گۆشتەکە باش بوو، بەڵام شارلین، کە شتێکم لەسەر مێزەکە بۆ دادەنێ هەناسەی دەکا بەسەرمدا. هەناسە دەکا بەسەر خواردنەکە و هەموو شتەکاندا. باشە، بنوو. ماچێک بدە بە دایە. نوێژەکانت خوێندوون؟ لە حەمامەکە خوێندمن. شەو باش. دایکم گوتی، شەو باش. ئێستا یەکسەر بنوو. سەرم وەختە ببێ بە دوو لەتەوە لە تاو ژانە سەر. دایکم زوو زوو سەری دێشێ. هەمیشە وایە. فیبی گوتی، ئەسپرین بخۆ. هۆڵدن چوارشەمە دێتەوە، وانییە؟ ئەوەندەی من بزانم. بچۆرە ژێر جێیەکەت ئێستا. باش خۆت داپۆشە. گوێم لێ بوو دایکم چووە دەرەوە و دەرکەی داخست. دوو دەقەیەک وەستام. ئینجا لە دۆڵابەکە هاتمە دەرەوە. کەوتم بەسەر فیبیدا، چونکە زۆر تاریک بوو. ئەویش لە جێیەکەی هاتبووە دەرەوە تا پێم بڵێ دایکم ڕۆشتووە. گوتم، ئازارت پێ گەیشت؟ دەبوو ئیدی بە چرپەوە قسە بکەین، چونکە ئیتر هەردووکیان لە ماڵەوە بوون. گوتم، دەبێ بڕۆم. لە تاریکیەکەدا لێواری سیسەمەکەم دۆزیەوە و لەسەری دانیشتم تا پێڵاوەکانم لە پێ بکەم. زۆر شپرزە بووم. پێی لێ دەنێم. فیبی گوتی، ئێستا مەڕۆ، بوەستە تا دەخەون. گوتم، نا ئێستا، ئێستا باشترین کاتە. دایکم دەچێتە حەمام و باوکیشم تەماشای هەواڵەکان یان شتێ دەکا. ئێستا زۆر باشە. بە هەزار حاڵ توانیم قەیتانەکانم ببەستم. زۆر پەشۆکا بووم. خۆ ئەگەر بیشیان گرتمایە لە ماڵەوە نەیان دەکوشتم، بەڵام زۆر ناخۆش دەبوو. بە فیبیم گوت، کوای تۆ؟ ئەوەندە تاریک بوو نەمدەبینی. گوتی، ئەمەتام. ڕێک لە تەنیشتمەوە وەستابوو، کەچی نەمدەبینی. گوتم، جانتا نەفرەتەکانم لە وێستگەکەن. گوێ بگرە فۆب، هیچت پارە پێیە؟ من کەم و زۆر کەوتوومەتە سەر پلێت. بەس پارەی کریسمسم پێیە، هێشتا نەچوومەتە بازاڕ بۆ دیاری کڕین. ئۆ. نەمدەویست پارەی کریسمسەکەی لێ بستێنم. گوتی، دەتەوێ هەندێکیت بەش بدەم؟ نامەوێ پارەی جەژنت لێ بستێنم. گوتی، دەتوانم هەندێکت بە قەرز بدەمێ. وەختێکم زانی لای مێزەکەی دیبییە و ملوێنێک چەکمەجەی کردووەتەوە و بۆ پارەکانی دەستی بە ناویاندا دەگێڕا. ڕەشایەکی پەتی بوو، ناو ژوورەکە تاریک و نووتەک بوو. گوتی، ئەگەر بڕۆی لە شانۆگەریەکەدا نامبینی. دەنگی ئاهەنگێکی سەیری هەبوو کە وای گوت. گوتم، با دێم، تا نەتبینم ناڕۆم. پێت وایە بمەوێ شانۆگەریەکەم لە کیس بچێ؟ بەنیازم هەتا شەوی سێشەممە لە ماڵی مستەر ئەنتۆلینی بمێنمەوە. دواتر دێمەوە بۆ ماڵەوە. ئەگەر بواریش ڕەخسا تەلەفونت بۆ دەکەم. فیبی گوتی، هانێ. دەویست پارەکەم بداتێ، بەڵام دەستمی نەدەدۆزییەوە. کوانێ؟ پارەکەی خستە دەستمەوە. گوتم، هێی، ئەو هەمووەم ناوێ. تەنیا دوو دۆلارم بەرێ و تەواو. بێ گاڵتە، ها بیگرە. هەوڵمدا بیدەمەوە، بەڵام لێی وەرنەدەگرتم. هەمووی ببە، دەتوانی کاتێکی تر بمدەیتەوە کە هاتی بۆ شانۆگەریەکە. بۆ خاتری خوا چەندە ئەم پارەیە؟ هەشت دۆلار و 85 سەنت. نا، 65 سەنت. هەندێکم لێ خەرج کردووە. لەپڕ دەستم بە گریان کرد. بەدەست خۆم نەبوو. بە جۆرێ گریام کەس گوێی لێم نەبێ، بەڵام گریام. فیبی ڕۆحی چوو. هاتە لامەوە ویستی ژیرم بکاتەوە. بەڵام کاتێ دەست پێ دەکەی ناتوانی هەروا ئاسان بوەستی. هێشتا لەسەر لێواری تەختە خەوەکە دانیشتبووم. دەستی کردە ملم و منیش دەستم کردە ملی. بەڵام بۆ ماوەیەکی درێژ هەر نەمتوانی بوەستم. پێم وابوو لە گریاندا دەخنکێم و دەمرم. کوڕە، فیبی داما و تۆقی بوو. پەنجەرە نەفرەتیەکە واڵا بوو. فیبی هەڵدەلەرزی. بەس بیجامەکانی لەبەردا بوو. هەوڵم لەگەڵدا بچێتە جێیەکەیەوە، بەڵام بە قسەی نەدەکردم. دواجار ژیر بوومەوە. بە دڵنیاییەوە زۆر زۆرم پێچوو تا بتوانم ژیر ببمەوە. قۆپچەکانی پاڵتۆکەمم داخستن و ئەوانە. پێم گوت. پەیوەندیمان دەبێ. گوتی، دەتوانی لەگەڵ من بنووی ئەگەر دەتەوێ. گوتم، نا، باشتر وایە بڕۆ، مستەر ئەنتۆلینی چاوەڕێم دەکا. کڵاوە سوورەکەمم لە گیرفانم دەرهێنا و دامێ. حەزی لە کڵاوی ئاوا قەشمەرە، وەری نەدەگرت، بەڵام قایلم کرد، دەیکەمە گرە و شەو بەو کڵاوەوە نووستووە. زۆری حەز لە کڵاوی وایە. دیسان پێم گوتەوە کە هەر دەرفەتێک ڕەخسا، زەنگی بۆ لێ دەدەم. ئیتر ڕۆیشتم. نازانم بۆ، بەڵام هاتنە دەرەوە لە ماڵەوە زۆر لە چوونە ژوورەوە ئاسانتر بوو. جارێ چیتر لەلام بایەخی نەبوو بشمبینن. بەڕاستی باکم نەبوو. گوتم ئەگەر گرتیانم گرتیانم، بە شێوەیەک لە شێوەکان خواخۆشم بوو بیانگرتمایە. لەبری ئەسانسێر بە پلیکانەکانی پشتەوەدا ڕۆشتمە خوارەوە. هەر وەختە بوو ملم بشکێ. بەسەر زیاتر لە 10 ملیۆن سەتڵی زبڵدا کەوتم. بەڵام باش بوو سەلامەت هاتمە دەرەوە. کابرای ئەسانسێر هەر نەشی بینیم. ڕەنگە تا ئێستاش هەر پێی وابێ من لەسەرەوە لە ماڵی خێزانی. دیکستاینم. مستەر ئەنتۆلینی و هاوسەرەکەی ئاپارتمانێکی زۆر شیکیان لە سەتن پاڵاس هەبوو. بە دوو پلیکانە دەچوویتە خوارەوە بۆ ژووری میوان و باڕ و ئەوانەش هەر لەناو خۆیدا بوون. پێشتر چەند جارێ بۆ ئەوێ چووبووم. کاتێ قوتابخانەی ئڵکتن هیڵسم بەجێهێشت، مستەر ئەنتۆلینی زوو زوو بۆ هەواڵ پرسینم دەهات بۆ ماڵمان و نانی ئێوارەی لەگەڵ دەخواردین. ئەوسا ژنی نەهێنابوو. دواتریش کە ژنی هێنا زوو زوو لە یانەی تێنسی وێست ساید لە فۆرست هێڵز لۆنگ ئایرلیند یاری تێنسم لەگەڵ خۆی و خانمی هاوسەریدا دەکرد. خانم ئەنتۆلینی سەر بەو یانەیە بوو، بێتام پارەدار بوو. 60 ساڵێک لە مستەر ئەنتۆلینی گەورەتر بوو، بەڵام دیار بوو زۆر باش پێکەوە دەگونجان، چونکە هەردووکیان زۆر ڕۆشنبیر بوون، بە تایبەتی مستەر ئەنتۆلینی. بەڵام کە لەگەڵیدا دادەنیشتی قسە خۆشییەکەی لە سەروو ڕۆشنبیریەکەیەوە بوو. مسز ئەنتۆلینی وەکو دیبی برام زیاتر جددی بوو. ڕەبۆیەکی زۆر خەراپی هەبوو. هەردووکیان هەموو چیرۆکەکانی دیبیان خوێندبووەوە. خانم ئەنتۆلینیش هەروەها. کە دیبی چوو بۆ هۆڵیود، مستەر ئەنتۆلینی تەلەفۆنی بۆ کرد و پێی گوت نەچێ، بەڵام ئەو هەر چوو. مستەر ئەنتۆلینی گوتی هەر کەسێک ئەو توانایی دیبی بۆ نووسین هەبێ، هیچ کارێکی بە هۆڵیود نییە. لە ڕاستیدا ئەوە ڕێک قسەی منیش بوو. کە هاتمە دەرەوە هەستێکی سەیرم هەبوو. کەمێک سەرم گێژ بوو. ئیتر ناچار تەکسیم گرت. دەنا بە پێ دەچووم بۆ ماڵیان. چونکە ئەگەر زۆر پێویست نەبوایە نەمدەویست پارەی کریسمسەکەی فیبی خەرج بکەم. نەمدەویست وابێ، بەڵام ئیتر وای لێهات. هەر مردیشم تا تاکسییەکەم پەیدا کرد. دوای ئەوەی هەرچی چۆنێک بوو ئەو ناجسنەی کابرای ئەسانسێرەکە ڕێیدام بچمە سەرەوە، کە زەنگی دەرکەم لێدا، مستەر ئەنتۆلینی خۆی کردیەوە، بە ڕۆبێکی حەمام و جووتێ نەعلەوە. پەرداخێک ویسکیشی بەدەستەوە بوو. پیاوێکی زۆر کەشخە بوو، زۆریشی دەخواردەوە. گوتی، هۆڵدن، کوڕەکەی خۆم، خوایە، 20 ئینجی تریش زیادی کردووە. خۆشحاڵم بە بینینت. چۆنی مستەر ئەنتۆلینی؟ خانم ئەنتۆلینی چۆنە؟ ئێمە لەوە باشتر نابین. پاڵتۆکەتم بدەرێ. پاڵتۆکەی لێگرتم و هەڵیواسی. وام دەزانی ئێستا بە خۆت و شیرەخۆرەیەکی یەک ڕۆژەوە بە برۆ و برژانگی پڕ لە کولۆ بەفرەوە بێدەرەتان پەناوە بەر ئێرە دەهێنی. هەندێک جار قسەی زۆر نەستەقە. ئاوڕی دایەوە و هاواری ژنەکەی کرد لە چێشتخانە. لیلیان! قاوەکەمان لە چیدایە؟ لیلیان ناوی یەکەمی خانم ئەنتۆلینی بوو. ئەویش هاواری کرد. ئامادەیە، ئەوە هۆڵدنە؟ سڵاو هۆڵدن! سڵاو مسز ئەنتۆلینی. کە لەوێ بوویتایە دەبوو هەمیشە هاوار هاوارت بێ. چونکە قەت هەردووکیان لە هەمان کاتدا لە هەمان ژوور نەدەبوون. ئەوەش کەمێک سەیر بوو. مستەر ئەنتۆلینی گوتی، دانیشە هۆڵدن. دیار بوو کەمێک مەست بوو. بە دیمەنی ژوورەکەدا لەوە دەچوو تاوێک لەوە بەر ئاهەنگێکیان بەڕێ کردبێ. ئەو ناوە پڕ بوو لە پەرداخ و قاپی بادەم. گوتی، ببوورە کە ئێرە ئاوا پەرش و بڵاوە. ئاهەنگمان بۆ هەندێک گاکێوی هاوڕێی خانم ئەنتۆلینی دەگێڕا. لە ڕاستیدا هەندێک گاکێوی بوون و هیچی تر. من پێکەنیم و خانم ئەنتۆلینی لە چێشتخانەکەوە هاواری شتێکی لێ کردم. بەڵام گوێم لێی نەبوو. لە مستەر ئەنتۆلینیم پرسی. ئەو گوتی چی؟ گوتی سەیرم مەکە کە هاتمە ژوورەوە، چونکە ئێستا لە جێ هاتووەتە دەرەوە. جگەرەیەک بکێشە. ئێستا جگەرە دەکێشی؟ گوتم سوپاس. جگەرەیەکم لە قوتووەکە دەرهێنا کە پێشکەشی کردم. جار ناجارێک، لاکێشم. گوتی، گرەوی لەسەر دەکەم. بە چەرخێکی گەورە کە لەسەر مێزەکە بوو، جگەرەکەی بۆ داگیرساندم. کەواتە تۆ و پێنسی چیتر نێوانتان نەما. هەمیشە بەو شێوازە قسەی دەکرد. هەندێ جار زۆر کەیفم پێی دەهات. هەندێ جاریش نا، بەڵام کەمێک زیادەڕەوی دەکرد. ناڵێم قسە خۆش و ئەوانە نەبوو. وابوو، بەڵام هەندێ جار وەڕزت دەکا. کەسێک بەردەوام ئاوا قسە بکا، کەواتە تۆ و پێنسی نێوانتان نەما. ئەوە دیبیش هەر وایە، هەندێ جار زیاد دەڕوا. مستەر ئەنتۆلینی لێی پرسیم، کەواتە گرفتەکە چی بوو؟ چۆن بووی لە ئینگلیزیدا؟ دەتکەمە دەرەوە گەر لە ئینگلیزیدا کەوتبی. پسپۆڕە بچکۆلانەکەی داڕشتم. گوتم ئۆ لە ئینگلیزیدا بێگرفت دەرچووم. بەهەرحاڵ زۆربەی وێژە بوو، هەموو تێرمەکە تەنیا دوو داڕشتنم نووسی. بەڵام لە دەربڕینی زارەکیدا کەوتم. وانەیەک هەبوو کە دەبوایە بیخوێنی بە ناوی دەربڕینی زارەکی. من ئا لەوەدا کەوتم. بۆچی؟ ئۆ، نازانم. تاقەتم نەبوو بچمە ناو ئەو بابەتەوە. هێشتا سەرم گێژ و شت بوو. ڕاستی لە پڕی ژانەسەرێکی قورسم تووش بوو، بەڵام دیار بوو شتەکەی بەلاوە گرنگ بوو. ئیتر کەمێکم بۆ باس کرد. وانەکە ئەوەیە کە دەبێ هەر قوتابیەک لە پۆلدا هەستێتە سەر پێ و گوتارێک بدا. خۆت دەزانی لەبەر و ئەوانە. ئەگەر قوتابیەکە بە حاڵ لە بابەتەکە دوور بکەوێتەوە، تۆ دەبێ خێرا هاوار بکەی لە بابەت لایدا. هەر خەریک بوو شێتی دەکردم. سفرم هێنا. بۆچی؟ ئۆ، نازانم. ئەو ژینی لە بابەت لادانە پەستی دەکردم. نازانم گرفتەکەم ئەوەیە من حەزم لێیە کەسێک لە بابەت دوور دەکەوێتەوە. من حەزم لێیە کەسێک لە بابەت دوور دەکەوێتەوە. بابەتەکە خۆشتر دەبێ و ئەوانە. یانی زۆر بۆ تۆ گرنگ نییە کەسێک وابەستەی بابەتە سەرەکەکە بێ کە شتێکت بۆ دەگێڕێتەوە؟ ئۆ بێگومان حەز دەکەم کەسێک قسە دەکا وابەستەی بابەتە سەرەکەکە بێ و ئەوانە بەڵام نەک زیاد لە پێویست پێیەوە بلکێ. نازانم پێم وایە حەزم بەوە نییە کەسێک بە درێژایی کات بە بابەتی سەرەکیەوە نووسابێ بەڵام پێی لێ دەنێم ئەو قوتابیانەی باشترین نمرەیان دەهێنا ئەوانە بوون کە وایان دەکرد. تەنیا یەک کوڕ هەبوو، ڕیچارد کینسەلا، کە زۆر بە بابەتەکەوە نەدەنووسا، کەچی ئەوانی تر هەمیشە هاواریان بەسەریدا دەکرد، لایدا لە بابەت. زۆر ناخۆش بوو، چونکە خۆی بەبێ هیچ، کوڕێکی نائارام بوو. یانی کوڕێکی بێ ئەندازە نائارام بوو. هەمیشە، کە سەرەی قسەکردنی دەهات، لێوەکانی دەلەرزین. ئینجا ئەگەر لە دواوە دابنیشتایە، بە حاڵ گوێت لێی دەبوو. ئیتر گوتارەکانیم لە هی هەر هەموو ئەوانی تر پێ خۆشتر بوو. ئەویش نمرەی کەم هێنا. لەو وانەیەدا کەوت، لەبەرئەوەی هەتا لێ بووەوە هەر هاواریان دەکرد بەسەریدا، لە بابەت لایدا. بۆ نموونە لەبارەی ئەو کێڵگەیەوە قسەی کرد کە باوکی لە فمۆنت کڕیبووی. ئیتر بەردەوام هەر هاواریان دەکرد. لایدا لە بابەت. مستەر فێنسنی مامۆستاشمان خستی، لەبەرئەوەی باسی ئەوەی نەکرد کێڵگەکە چ جۆرە ئاژەڵێک و چ جۆرە سەوزەیەکی تێدا بوون و ئەوانە. دەزانی چۆن؟ ڕیچارد کینسەلا سەرەتا بەو شتانە دەستی پێکرد و لەپڕ چووە سەر باسێکی تر لەبارەی ئەو نامەیەی کە لە خاڵیەوە بە دایکی گەیشتووە و خاڵی لە تەمەنی 42 ساڵیدا تووشی ئیفلیجی بووە و نەیهێشتووە کەس لە نەخۆشخانە سەردانی بکا چونکە نەیویستوە کەس بەو ئێسک بەندەوە بیبینێ کە بۆی داندراوە. پێی لێ دەنێم زۆر پەیوەندی بە باسی کێڵگەکەوە نەبوو بەڵام جوان بوو. ئاخر خۆشە کەسێک لەبارەی خاڵیەوە قسەت بۆ بکا. بەتایبەتی کە سەرەتا بە باسی کێڵگەی باوکی دەست پێ دەکا و لەپڕ باسکردنی خاڵی بەلاوە گرنگتر دەبێ. ئیتر ئەخلاقێکی ناشرینە هاواری لێ بکەی لە بابەلاتدا لە کاتێکدا ئەو سەراپا جوانی و پەرۆشییە. نازانم، ڕوونکردنەوەی سەختە. زۆر تاقەتیشم نەبوو هەوڵی لەگەڵدا بدەم، لەبەر ئەو ژانە سەرە توندەی لەپڕ تووشم بوو. خواخوام بوو خانم ئەنتۆلینی بە خۆی و قاوەکەوە بێتە ژوورەوە. ئاخر بەوەش دڵم دەتەقێ، کەسێک دەڵێ قاوە ئامادەیە و کەچی ئامادەش نییە. هۆڵدن. یەک پرسیاری کورت، بەڵام کەمێک بیرتەسکانە و مامۆستایانە. پێت وانییە هەموو شتێک کات و شوێنی خۆی هەبێ؟ پێت وانییە ئەگەر کەسێک بە باسکردنی کێڵگەی باوکی دەست پێ بکا، دەبێ بە بابەتە سەرەکییەکەوە پابەند بێ و دواتر ڕێ خۆش بکا بۆ باسکردنی ئێسک بەندەکەی خاڵی؟ یان ئەگەر ئێسک بەندەکەی خاڵی ئەوەندە بابەتێکی سەرنجڕاکێشە، ئەی نەدەبوو سەرەتا ئەوەی وەک بابەت هەڵبژاردایە لە باتی کێڵگەکە؟ زۆر تاقەتم نەبوو بیر بکەمەوە و وەڵام بدەمەوە ئەوانە. سەرم دەیەشا و وەزم قۆڕ بوو، تەنانەت ئەگەر ڕاستت بوێ، سکیشم کەمێک ئازاری هەبوو. بەڵێ، نازانم، پێم وابێ دەبوو وا بکا. یانی هەڵبەت دەبوو خاڵی لە بری کێڵگەکە وەک بابەت هەڵبژێرێ. ئەگەر ئەوەی پێ گرنگتر بوایە، بەڵام مەبەستم ئەوەیە زۆر جار تۆ نازانی شتی گرنگتر بۆ باسکردن هەیە. هەتا نەکەویتە باسکردنی شتێکەوە کە دەبینی ئەو گرنگ نییە. یانی هەندێ جار بەدەست خۆت نابێ. من بۆچوونم وایە دەبێ واز لەو کەسە بێنی قسە بکا. مادەم هیچ نەبێ بابەتەکە سەرنجڕاکێشە و خۆی دڵی بەوە خۆشە قسەی لەبارەوە بکا. نەک هاوار بکەی بەسەریدا و پێی بڕی. من ئەوانەم خۆش دەوێن کە دڵیان بە شتێک خۆش دەبێ. ئەوە جوانە. تۆ ئەو مستەر ڤێنسنە ناناسی، ئەو مامۆستایە هەندێ جار شێتی دەکردی. ئەویش و پۆلە نەفرەتیەکەش. هەر دەڵێ بگەڕێوە سەر بابەتەکە. سادەی بکەوە. ئێ هەندێ شت هەن ناتوانی وایان لێ بکەی. یانی قەت ناتوانی شتێک سادە بکەیتەوە و بیدەیتەوە لە یەک. هەر لەبەر ئەوەی کەسێک دەیەوێ وای لێ بکەی. تۆ کابرایە ناناسی. مستەر ڤێنسن. کەسێکی زیرەک بوو، بەڵام دیار بوو بێ مێشکێک بوو بۆ خۆی. مسز ئەنتۆلینی بە سینییەکەوە کە قاوە و کێک و شتی لەسەر بوون، هاتە ژوورەوە و گوتی، پیاوە بەڕێزەکان، دواجار قاوە هات. هۆڵدن، چاو هەڵنەبڕی، هیچم بەسەر هیچەوە نییە. گوتم، سڵاو خانم ئەنتۆلینی. ویستم هەستمە سەر پێ، بەڵام مستەر ئەنتۆلینی چاکەتەکەی ڕاکێشام و داینیشانمەوە. قژی خانم ئەنتۆلینی پڕی لەفی ئاسن بوو. نە سوورا و نە هیچی تری نەکردبوو. ئیتر دیمەنێکی هێندە نازداری نەبوو فەقیرە، بگرە تا ڕادەیەک پیر و ئەوانە دەهاتە پێش چاو. گوتی، سینەکە لێرە جێدەهێڵم. بە جووتە خۆتانی تێفڕێدەن. سینیەکەی لەسەر مێزی جگەرەکە دانا و پەرداخەکانی لادان تا جێی بۆ بکاتەوە. هۆڵدن، دایکت چۆنە؟ باشە، سوپاس. لەم دواییانەدا نەمبینیەوە، بەڵام دواهەمین. ئازیزم، ئەگەر هۆڵدن هەرچییەکی پێویست بوو، هەموو شتێ لە کانتۆرەکەدایە، لە ڕەفەکەی سەرەوە. من شەکەتم، دەڕۆم دەنووم. وایش بوو. ماندووێتی پێوە دیار بوو. ئینجا گوتی، کوڕەکان، دەتوانن خۆتان سیسەمەکە ئامادە بکەن؟ مستەر ئەنتۆلینی گوتی، تۆ هەڵێ بۆ ناو جێیەکەت، خۆمان هەموو شتێ ڕێک دەخەین. ماچێکی دا بە خانم ئەنتۆلینی و ئەویش خواحافیزی لێکردم و چووە ژووری نووستنەکەوە. ئەوان هەروا بوون، هەمیشە لەبەر چاوی خەڵکیدا زۆر ماچی یەکیان دەکرد. بڕێکم لە کوپە قاوەکە خواردەوە، بە نیوە کێکێکەوە کە دەتگوت بەردی ڕەقە. مستەر ئەنتۆلینیش پەرداخێکی تری ویسکی خواردەوە. دیار بوو زۆر خەست دەیخواردەوە. ئەگەر وریای خۆی نەبێ، ڕەنگە دواجار ببێ بە ئەلکهولیک. لەپڕ گوتی، دوو هەفتەیەک لەمەو بەر نانی نیوەڕۆم لەگەڵ باوکتدا خوارد. دەزانی؟ نا، نەمزانیبوو. بێگومان ئاگاداری کە پیس خەمت لێ دەخوا. وتم ئەوە دەزانم، دەزانم کە وایە. دیارە بەر لەوەی تەلەفۆنم بۆ بکا نامەیەکی خورشیدی دڵتەزێنی لە بەڕێوەبەرەکەتەوە پێگەیشتبوو سەبارەت بەوەی بە هیچ جۆرێ سەعی ناکەی لە وانەکان دادەبڕێی. دەچیتە پۆلەوە بەبێ ئەوەی بۆ هیچ کام لە وانەکان ئامادەکاری بکەی. بە گشتی لە هەموو لە هیچ وانەیەک دانەبڕاوم. بڕێت پێ نەدەدرا لە هیچ وانەیەک داببڕێی. دوو وانە هەبوون کە جارجارێ تێیاندا ئامادە نەبوو. وەکو ئەو وانەیەی دەربڕینی زارەکی کە بۆم باس کردی. بەڵام لە هیچیاندا نەبڕاوم. تاقەتم نەبوو بە هیچ جۆرە لەو بارەیەوە چەنە چەند بکەم. قاوەکە کەمێک ژانی سکمی ئەهوەن کردەوە. بەڵام هێشتا ژانە سەرە قورسەکە مابوو. مستەر ئەنتۆلینی جگەرەیەکی تری داگیرساند. وەک ئالوودەکان جگەرەی دەکێشا. بەڕاشکاوی نازانم چیت پێ بڵێم هۆڵدن. دەزانم. قسەکردن بۆ من سەختە، ئەوە دەزانم. هەستێکم هەیە بەرەو کەوتنێکی ترسناک بەڕێوەی، بەڵام بە ڕاشکاوی نازانم چ جۆرێ. گوێت لێمە؟ بەڵێ. دیار بوو هەوڵی دەدا بیری چڕ بکاتەوە. لەوانەیە تۆ لەو جۆرە بی کە لە تەمەنی سی ساڵیدا لە باڕێک دادەنیشی و ڕقت لە هەموو ئەوانە دەبێتەوە کە دێنە ژوورەوە و گومانی ئەوەیان لێ دەکەی لەوانەیە لە کۆلێج یاریکەری فوتبۆڵ بووبن. ئیتر لەوانەشە بایی ئەوەندە خوێندەواری پەیدا بکەی ڕقت لەو کەسانە ببێتەوە کە دەڵێن ئەوە نهێنی بەینی خۆمانە، یان ئەوانەیە دواجار لە کاری نووسینگەیەکدا خۆت ببینیتەوە دەرزی کاغەز لە خێرانووسەکەی تەنیشتت بگری. نازانم. بەڵام خۆ تۆ تێدەگەی من دەمەوێ بڵێم چی. گوتم بەڵێ بێگومان. هەرواش بوو لێی تێدەگەیشتم. بەڵام تۆ لەوەدا کە ڕقم لەوانە بێ یاری فوتبۆڵ دەکەن و ئەوانە هەڵەی، بەڕاستی هەڵەی. من ئەوەندە ڕقم نیم، بەڵام لەوانەیە بۆ ماوەیەکی زۆر کەم ڕقم لە کەسێک بێ، وەک ئەو کوڕە، ستراد لەیتەر، کە لە قوتابخانەی پێنسی دەمناسی، یان ئەو کوڕەی تر، ڕۆبەرت ئاکلی، جارجار ڕقم لێیان دەبووەوە. پێی لێ دەنێم، بەڵام مەبەستەکەم ئەوەیە بۆ ماوەیەکی زۆر درێژەی نەدەکێشا. ئەگەر ماوەیەکی پێ بچوایە و نەهاتنایە بۆ ژوورەکەم، یان لە ژووری نانخواردنەکە دوو ژەم نەمبینینایە، ئیتر بیرم دەکردن، یانی ئیتر بە جۆرێ لە جۆرەکان بیرم دەکردن. مستەر ئەنتۆلینی بۆ ماوەیەک هیچی نەگوت. هەستا و کڵۆیەک سەهۆڵی تری هێنا و خستیە ویسکییەکەیەوە و دانیشتەوە. دیار بوو بیری دەکردەوە. خۆزگەم دەخواست قسەکانی بۆ بەیانی هەڵبگرێ. بەڵام گەرم بووبوو. خەڵکی بە زۆری کاتێک بۆ قسەکردن گەرم دەبن کە تۆ گەرم نی. باشە، ئێستا دەقەیەک گوێم لێ بگرە. ڕەنگە نەتوانم ئەمە بەو جۆرە دابڕێژم کە خۆم دەمەوێ. بۆ ئەوەی هەمیشە لە یادت بێ، بەڵام لە یەک دوو ڕۆژێکدا نامەیەکت لەو بارەیەوە بۆ دەنووسم. ئەوسا بە باشی تێدەگەی. بەڵام بەهەرحاڵ ئێستا گوێ بگرە. دیسان نەختێ بیری تیژ کردەوە و پاشان گوتی. ئەو کەوتنەی تۆ بەرەو ڕووی دەچی جۆرێکی تایبەتە لە کەوتن. جۆرێکی ترسناک. پیاو کە دەکەوێ نابێ هەست بە خۆی بکا یان گوێی لێ بێ کە زرمەی لێوە دێ، بەڵکوو بەردەوام دەکەوێ و دەکەوێ. هەرچی پێویست بکا ئامادە کراوە بۆ ئەوانەی کاتێک لە کاتەکانی ژیانیاندا بۆ شتێک گەڕاون یان پێیان وابووە کە بارودۆخ نەیتوانیوە بۆیان دەستەبەر بکا بۆیەش کۆڵیان لە گەڕان داوە، کۆڵیان داوە بەر لەوەی هێشتا دەستیان پێکردبێ. لەگەڵمی؟ بەڵێ گەورەم. دڵنیای؟ بەڵێ. هەستا و نەختێکی تر ویستی کردە پەرداخەکەی و دانیشتەوە. تا قەیرێک هیچی نەگوت. گوتی، نامەوێ بتترسێنم، بەڵام دەتوانم زۆر بە ڕوونی ئەوە ببینم. تۆ بە هەر ڕێیەکدا بڕۆی، دواجار بە شێوەیەک لە شێوەکان مردنێکی شەریفانە دەمری. بەڵام بۆ شتێک کە زۆر ناشایستەیە. تەماشایەکی سەیری کردم و گوتی، ئەگەر شتێکت بۆ بنووسم بە وردی دەیخوێنیتەوە و هەڵیدەگری؟ گوتم، بەڵێ، بێگومان. هەرواشم کرد. ئێستاش ئەو کاغەزە ماوە کە دایمێ. چووە سەر مێزێک لەو سەری ژوورەکە و بەبێ ئەوەی دابنیشێ شتێکی لەسەر پارچە کاغەزێک نووسی. پاشان هاتەوە دانیشت و کاغەزەکەی بەدەستەوە بوو. زۆر سەیرە کە ئەمە لەلایەن شاعیرێکی بەتواناوە نەنووسراوە، بەڵکو دەروونشیکارێک نووسیوێتی ناوی ویڵهام ستێکێڵە. ئەوەتا ئەوەی کە لەگەڵم ماوی؟ بەڵێ بێگومان. ئەمە گوتەکەیەتی. نیشانەی پیاوی ناکامڵ ئەوەیە کە دەیەوێ شەرەفمەندانە بۆ شتێک بمرێ، بەڵام نیشانەی پیاوی کامڵ ئەوەیە کە دەیەوێ لەخۆبردووانە بۆ شتێک بژی. خۆی درێژ کرد و دایە دەستم. یەکسەر خوێندمەوە و سوپاسم کرد و ئەوانە و لە گیرفانم نا. لە باشی خۆی بوو ئەو زەحمەتەی کێشا. بەڕاستیمە. بەڵام شتەکە ئەوە بوو من زۆر تاقەتم نەبوو بیرم کۆ بکەمەوە. کوڕە، لەپڕ هەستم بە شەکەتییەکی سەیر دەکرد. بەڵام دیار بوو هیچ ماندوو نەبوو. چاکیش مەست بووبوو. گوتی. وابزانم لەم ڕۆژانەدا ئیتر دەبێ بڕیار بدەی کە دەتەوێ بەرەو کوێ بڕۆی. ئینجا هەر کە بڕیارت دا دەبێ دەست بەجێ بەڕێ بکەوی و بڕۆی، نابێ یەک دەقە لە قیست بدەی. بە تایبەتی تۆ. سەرم بۆ لەقاند. چونکە ڕێک چاوی تێ بڕیبووم و ئەوانە. بەڵام زۆر دڵنیا نەبووم باسی چی دەکا. یانی کەمێک تێدەگەیشتم، بەڵام لەو کاتەدا زۆر دڵنیا نەبووم. چاک کفت بووم. گوتی، پێشم ناخۆشە پێت بڵێم، بەڵام وابزانم ئەو کاتەی وەک پێویست بیر دەکەیتەوە چ ڕێیەک هەڵبژێری. یەکەمین هەنگاوت ئەوە دەبێ کە بگەڕێیتەوە بۆ قوتابخانە. دەبێ وا بکەی. تۆ قوتابیت، پێت خۆش بێ یان نا. تۆ عاشقی فێربوونی. پێشم وایە هەر ئەوەندەی کە ئەو مستەر ڤێنەسە و دەڕبڕینە زارەکیەکانت تێپەڕاند، مستەر ڤێنسن، مەبەستی مستەر ڤێنسن بوو نەک مستەر ڤێنەس، بەڵام نەدەبوو قسەکەی پێ بڕم. باشە مستەر ڤێنسنەکە، هەر ئەو مستەر ڤێنسن و شتانەت تێپەڕاند ئیتر نزیکتر و نزیکتر دەبیتەوە لەوەی بزانی چیت دەوێ. ئەوە لە حاڵەتێکدا خۆت بتەوێ و بۆی بگەڕێیت و چاوەڕێی بکەی، ئەو زانیارەش زۆر زۆر لەلات ئازیز دەبێ. یەکی تر لەو شتانەی بۆت دەردەکەون ئەوەیە کە تۆ لە دنیادا یەکەم کەس نی بەدەست ڕەفتاری مرۆڤەوە سەرشێت بووبێ و ترسابێ و تەنانەت نەخۆشیش کەوتبێ. تۆ بە هیچ جۆرێ لەوەدا تەنیا نی. کە ئەوەشت زانی، دڵت خۆش دەبێ و دەبووژێیتەوە. پیاوانێکی زۆر زۆر بە هەمان شێوەی ئێستای تۆ هەم ڕۆحی و هەم ئەخلاقی گرفتار بوون و خۆشبەختانە هەندێکیان گرفتەکانی خۆیان تۆمار کردوون. دەتوانی لەوانەوە فێر ببی ئەگەر بتەوێ. هەر وەک ئەوەی ئەگەر ڕۆژێک تۆ شتێکت هەبوو پێشکەشی بکەی، کەسێک شتێک لە تۆوە فێر دەبێ. ئاڵوگۆڕێکی دوولایەنەی جوانە، وەک خوێندنی ئەکادیمیش نییە، بەڵکو ئەوە مێژووە، ئەوە شیعرە. وەستا و قومێکی چاکی لە وێسکیەکەی دا و ئینجا دەستی پێکردەوە. کوڕە چاک گەرم بووبوو، دڵخۆش بووم کە قسەم پێ نەبڕی و شتی وا. گوتی، هەڵبەت من نامەوێ بڵێم کە تەنیا خەڵکانی خوێندەوار و زانا دەتوانن شتگەلی بەنرخ بە جیهان زیاد بکەن، چونکە وا نییە، بەڵام دەڵێم ئەوانەی ئەکادیمی و دەرس خوێندوون، ئەگەر لەگەڵیدا زیرەک و داهێنەریش بن کە بەدبەختانە زۆر دەگمەن ڕێ دەکەوێ، تۆماری لە بن نەهاتووتر و بەنرختر لە پاش خۆیانەوە بەجێ دەهێڵن لە چاو ئەوانەدا کە ئەکادیمی نین. زۆر ڕوونتر خۆیان دەردەبڕن و هەتا کۆتایی پەرۆشی بەدواداچوونی بیرکردنەوەکانیانن. لەوەش گرنگتر، نۆلەدەی ئەوانە زۆر لە بیریارە نائاکادیمییەکان خاکیترن. تێدەگەی؟ تێدەگەی لە من؟ بەڵێ گەورەم. دیسان بۆ ماوەیەکی زۆر هیچی نەگوت. نازانم ئەگەر هەرگیز ئەوەت بەسەر هاتبێ، کەمێک سەختە دانیشی و چاوەڕێی کەسێک بکەی شتێک بڵێ، لە کاتێکدا ئەو بیر دەکاتەوە. بەڕاستی سەختە. هەوڵم دەدا باوێشک نەدەم. خۆ ئەوە نەبوو بێزار بووبم یان شتێ، نا، بەڵام لەپڕ خەو گرتمی. فێربوونی ئەکادیمی شتێکی تریشت بۆ دەکا. ئەگەر تا مەودایەکی باش لەگەڵیدا بڕۆی، توانای ئەقڵی خۆتت پێ دەڵێ، ئەوەی چی لە ئەقڵ و بیرکردنەوەی تۆدا جێی دەبێتەوە و چیش جێی نابێتەوە. پاش ماوەیەک دەزانی کە چ جۆرە بیر و باوەڕێک لەگەڵ ئەقڵ و هزری تۆدا دێتەوە. ئەوەش بڕێکی نائاسایی کاتت بۆ دەگەڕێنێتەوە تا بۆ تاقیکردنەوەی ئەو بیرۆکانەی بۆ تۆ ناگونجێن سەرفی بکەی. ئیتر پێوانە ئەقڵی ڕاستەقینەکانی خۆت دەزانی و بەپێی ئەوەش بیرکردنەوەکانت دەگونجێنی. ئیتر لەپڕ بایەشکمدا. چ زۆڵێکی بێ ئەدەبم، بەڵام بەدەست خۆم نەبوو. مستەر ئەنتۆلینی تەنیا پێکەنی و گوتی، دەی، هەستە بچین سیسەمەکەت ڕێک بخەین. منیش دوای کەوتم. کە چوو لە کانتۆرەکە بەرگەنوێن و سەرچەف و بەتانی و شتەکان لە ڕەفەی سەرەوە دابگرێ، بەڵام بە پەرداخەکەی دەستیەوە بۆی نەدەکرا. ئیتر خواردیەوە و پەرداخەکەی لە عەرز دانا و ئینجا دایگرتن. یارمەتیم دا بیانهێنێتە سەر قەنەفەکە و پێکەوەش قەنەفەکەمان کردەوە و کردمان بە سیسەم. زۆر بە دڵ چاکی نەکرد و شتەکانی باش قایم نەکرد. بەڵام بۆ من زۆر گرنگ نەبوو، ئەوەندە ماندوو بووم هەر بە پێوەش بوایە دەنووستم. ژنەکانت چۆنن؟ باشن. تاقەتی قسەم نەمابوو، سار بووبوومەوە. سالی چۆنە؟ سالی هەیز دەناسێ، جارێک بەیەکم ناساندن. باشە، ئەم دوانیوەڕۆیە ژوانم هەبوو. کوڕە، وام هەست دەکرد 20 ساڵی بەسەردا تێپەڕی بێ. چیتر شتی هاوبەش لە نێوانماندا نەماوە. کچێکی کافرانە شۆخە. ئێ و کچەی تر چۆنە؟ ئەوەی مەین کە بۆت باس کردم. ئۆ، جەین گاڵەگەر. باشە، ڕەنگە بەیانی زەنگێکی بۆ لێ بدەم. ئیتر لە دامەزراندنی سیسەمەکە بووینەوە. مستەر ئەنتۆلینی گوتی، ئیتر ئەمە هەمووی هی تۆیە. نازانم چی لەو قاچانە دەکەی. گوتم، قەی ناکا. لەگەڵ سیسەمی کوردا ڕاهاتووم. زۆر سوپاس قوربان. تۆ و خانم ئەنتۆلینی ئەمشەو لە مردن ڕزگارتان کردم. دەزانی خۆ توالێتەکە لە کوێیە؟ هەرچیەکت ویست تەنیا بانگێکم لێ بکە. تا ماوەیەک لە چێشتخانەکە دەبم. ئەی گڵۆپەکە سەقڵەتە ناکا؟ نا بە دۆزەخ نا، زۆر سپاس. باشە شەو باش کوڕی خۆز. شەو باش گەورەم، زۆر سپاس. ئەو ڕۆشتە چێشتخانەکە و من چووم بۆ تەوالێتەکە و جلەکانم داکەندن. نەمتوانی ددانم بشۆم، چونکە فڵچەم پێ نەبوو. بیجامەشم پێ نەبوو. مستەر ئەنتۆلینیش بیری چووبوو بمداتێ. گەڕامەوە ژووری میوانەکە و گڵۆپی سەر مێزی تەنیشت قەنەفەکەم کوژاندەوە و ئیتر بە شۆرتێکەوە خۆم بە ژێر جێیەکەدا کرد. هەرچەندە قەنەفەکە بۆ من زۆر کورت بوو، بەڵام بە پێشەوە بوایە بەبێ ئەوەی برژانگێک بجوڵێنم دەنووستم. کە پاڵ کەوتم، بۆ دووچرکەیەک بەخەبەر بووم و بیرم لە هەموو ئەو شتانە کردنەوە کە مستەر ئەنتۆلینی لەبارەی دۆزینەوەی توانای ئەقلیم و ئەو شتانەوە پێی گوتم. پیاوێکی زۆر زیرەک بوو، بەڵام ئیتر نەمدەتوانی چاوم بە کراوەیی بهێڵمەوە. خەوم لێکەوت. پاشان شتێک ڕوویدا، تەنانەت حەز ناکەم باسیشی بکەم. لەپڕ خەبەرم بووەوە. نازانم کات و شت کەی بوو، بەڵام بەخەبەر هاتم. هەستم بە شتێک کرد لەسەر سەرم. دەستی کەسێک. هەر زەندەقم چوو. چی بوو؟ دەستی مستەر ئەنتۆلینی بوو. چی دەکرد؟ لە عەرزەکەدا دانیشتبوو، ڕێک لە تەنیشت قەنەفەکەوە. لە تاریکیەکەدا بە جۆرێ لە جۆرەکان دەیلاواندم، یان دەستی بە سەرە نەفرەتەکەمدا دەهێنا. بە شەرەفم بە بەرزی هەزار پێ هەڵبەزیمەوە. گوتم، ئەوە چی دەکەی تۆ؟ هیچ، هەر ئەوەندەی لێرە دانیشتوم و سەرسامی خۆم لە تاو خەجاڵەتی نەمدەزانی چی بڵێم. دیسان گوتم، ئەرێ چی دەکەی تۆ؟ چۆنە دەنگت نزم بکەیتەوە؟ من هەر ئەوەندەی لێرە دانیشتوم. بەهەرحاڵ من دەبێ بڕۆم. کوڕە چۆن شپرزە بووبووم. هەر لە تاریکیەکەدا پاڵتۆکەم لەبەر کردەوە. بە هەزار حاڵ بۆم لەبەر کرا. پەشۆکا بووم. لە قوتابخانە و ئەوانە لادەرم زۆر دەناسین، زیاتر لە هەر کەسێ تۆ بیناسی. هەمووشیان ڕێک لەو کاتەدا کە من لەو ناوە بووم لادەرانە ڕەفتار دەکەن. مستەر ئەنتۆلینی گوتی، دەبێ بڕۆی بۆ کوێ؟ دەیویست زۆر ئاسایی و سارد و شتی وا ڕەفتار بکا. لە منی وەرگرە، بەس سارد نەبوو. جانتا و شتەکانم لە وێستگەکە جێهێشتوون، وابزانم باشتر وایە بڕۆم بیانهێنم، هەموو شتەکانم لەوێدان. بەیانیش هەر لەوێ دەبن، ئێستا بچۆ جێیەکەتەوە، منیش دەڕۆم دەنووم. کێشەت چییە تۆ؟ گوتم، هیچ کێشەم نییە، هەر ئەوەندەیە پارە و شتەکانم لە دانەیەک لە جانتاکاندان. هەر ئێستا دێمەوە، تاکسییەک دەگرم و یەکسەر دەگەڕێمەوە. لە تاریکیدا وەختە بوو بەسەردا دەکەوتم. ئینجا گوتم، کێشەکە ئەوەیە پارەکە هی من نییە، هی دایکمە، منیش. هۆڵدن، بێتام مەبەدە، بچۆ جێیەکەتەوە، منیش دەچم دەنووم. پارەکە بە ساغ و سەڵامەتی لەوێ دەبێ. بەیانی، نا، بەبێ گاڵتە دەبێ بڕۆم، بەڕاستی دەبێ بڕۆم. تەقریبەن هەموو جلەکانم لەبەر کردبوونەوە. بۆینباخەکەم نەبێ کە نەمدەدۆزییەوە. بیرم نەدەکەوتەوە لە کوێم داناوە. بەبێ بۆینباخ چاکەتەکەم لەبەر کرد. مستەر ئەنتۆلینی لەسەر کورسییە گەورەکە کەمێک دوور لە منەوە دانیشتبوو. تەماشای دەکردم. تاریک بوو. باش نەمدەبینی، بەڵام چاک دەمزانی تەماشام دەکا. هێشتاش هەر دەیخواردەوە. دەکرا پەرداخەکەی بە متمانە پێبوونێکەوە لە دەستیدا ببینی. تۆ کوڕێکی زۆر زۆر سەیری. گوتم، دەزانم. ئیتر ئەوەندە نەگەڕام بۆ بۆی باخەکەم. ڕۆشتمە دەرەوە. گوتم، خواحافیز گەورەم، زۆر سوپاس. کە بەرەو دەرکەی پشتەوە ڕۆشتم، ئەویش ڕێک بەدوامدا هات. کە زەنگی ئەسانسێرەکەم لێدا، ئەو لە ناو دەرکە نەفرەتەکەدا وەستابوو. تەنیا ئەوەندەی دەگوت کە من کوڕێکی زۆر زۆر سەیرم. مەگەر قوونم سەیر بێ. ئیتر لە ناو دەرکەکەدا چاوەڕێم کرد. هەتا ئەسانسێرە نەفرەتەکە هاتە سەرەوە. کات هێندە قورس دەڕۆیشت، سوێند دەخۆم قەت لە ژیانە لەعنەتێکەمدا ئەوەندەم چاوەڕێی هاتنە سەرەوەی ئەسانسێرێک نەکردووە. جا لەو کاتەدا کە من چاوەڕێی ئەسانسێرەکەم دەکرد و ئەویش هەر لەوێدا وەستابوو، نەمدەزانی بڵێم چی. بۆیە گوتم، دەست دەکەم بە خوێندنەوەی هەندێک کتێبی باش، بەڕاستی وا دەکەم. یانی دەبوو شتێکم بگوتایە، زۆر تەریق بووبوومەوە. جانتاکانت هەڵدەگری و یەکسەر دێیتەوە بۆ ئێرە. دەرکەکە سوورکی ناکەم. گوتم، زۆر سپاس، خواحافیز. دواجار ئەسانسێرەکە گەیشت. چوومە ناوی و ڕۆشتمە خوارەوە. وەک شێت دەلەرزیم و ئارەقیشم دەکردەوە. کە شتێکی ئاوها لادەرانە ڕوودەدا، ئیتر وەک زۆڵ ئارەق دەکەمەوە. لە منداڵیمەوە تا ئێستا نزیکەی 20 جار شتی وەهای لێ ڕووداوم. بەرگەی ناگرم. کە ڕۆشتمە دەرەوە تازە خەریک بوو خۆر هەڵدەهات. زۆریش سارد بوو. بەڵام لەلام خۆش بوو. چونکە زۆرم عارەق پێوە بوو. نەشم دەزانی سەر بە چ دۆزەخێکەوە بنێم. نەمدەویست بڕۆم بۆ هوتێلێکی تر و هەموو پارەکەی فیبی خەرج بکەم. دواجار بەرەو لەکسنتن ڕۆشتم و لەوێوە بە قیتار بۆ گراند سەنتڕاڵ. جانتاکانم لەوێ بوون و ئەوانە. گوتم لەو هۆڵی چاوەڕوانییە پەڕپووتەی ئەوێ کورسی تێدایە و دەتوانم لێی بنووم. ئیتر وەهام کرد. بۆ ماوەیەک باش بوو چونکە خەڵکی زۆری لێ نەبوو. دەمتوانی قاچم لەسەر کورسیەکە ڕابکێشم. بەڵام زۆر حەز ناکەم باسی بکەم ئەوەندە خۆش نەبوو هەرگیز تاقی مەکەوە بەڕاستیمە دڵتەنگت دەکا بەس هەتا دەوروبەری سەعات نۆ توانی بنوم ئیتر دوایی ملیۆنێک کەس خۆیان بە ژوور داکرد و دەبوو قاچم بنێمە خوارەوە ئێ بە دانیشتنیشەوە زۆر باش خەوم لێ ناکەوێ بۆیە هەستام هێشتا ژانە سەر بەری نەدابووم خراپتریش بوو. وابزانم لە هەموو ژیانمدا قەت بەقەر ئەو کاتە دڵم تەنگ نەبووە. بەبێ ئەوەی بمەوێ بیرم لە مستەر ئەنتۆلینی دەکردەوە و دەمگوت ئاخۆ چی بە مسز ئەنتۆلۆنی بڵێ کە دەبینێ لەوێ نەماومەتەوە. بەڵام ئەوە زۆر نیگەرانی نەکردم، چونکە دەمزانی مستەر ئەنتۆلینی زۆر زیرەکە و شتێکی بۆ دەهۆنێتەوە. لەوانەیە پێی بڵێ ڕۆشتوومەتەوە بۆ ماڵەوە یان شتێکی وا. بۆیە زۆر خەمی ئەوەم نەبوو. بەڵام ئەوەی زۆر نیگەرانی کردم بیرکردنەوە بوو لەوەی کە چۆن خەبەرم بۆوە و بینیم دەستبەسەرم دادەهێنێ و ئەوانە. یانی ئەوەم لەلا بووبوو بە پرسیار، ڕەنگە هەڵە بووبم کە وا تێگەیشتم دەیەوێ شتێکی حیزانەم لەگەڵدا بکا. کێ ناڵێ تەنیا حەزی بەوەیە کە کەسێک خەوتوو دەست بەسەریدا بهێنێ؟ یان چۆن دەتوانی لەو شتانە دڵنیا ببی؟ تەنانەت گوتم لەوانەشە وا پێویست بێ هەر وەکوو پێم گوتبوو جانتاکانم ببردایە و بگەڕامایەتەوە بۆ ماڵیان. بیرم لەوە دەکردەوە تەنانەت ئەگەر دوودەکیش بێ، بەڵام خۆ لەگەڵ مندا زۆر باش بوو. بیرم لەوە دەکردەوە چەند بەلایەوە ئاسایی بوو شەو بەو درەنگە تەلەفۆنم بۆی کرد و چۆن پێی گوتم ئەگەر تاقەتم هەبێ دەتوانم یەکسەر بچم بۆ ماڵیان و چۆن ئەرکی کێشا بۆ زانینی توانای ئەقڵی خۆم و ئەوانە ئەو هەموو ئامۆژگاریەم بکا و چۆنیش تەنیا کەس بوو لە جەیمس کاسڵ چووە پێشەوە کە مردبوو لە کاتێکدا کەس هەر خۆیشی لێی نزیک نەدەکردەوە وەک بۆم باس کردن بیرم لە هەموو ئەو شتانە کردنەوە تا زیاتریش بیرم لێیان بکردایەتەوە دڵتەنگتر دەبووم یانی هاتمە سەر ئەوەی بیرم لەوە دەکردەوە کە دەبوو بگەڕامایەتەوە بۆ ماڵەکەی لەوانەیە هەروا بێ مەبەست دەستی بەسەرمدا هێنابێ بەڵام تا زیاتر بیرم بکردایەتەوە زیاتر دڵتەنگ دەبووم و وێران دەبووم لە هەمووشی خراپتر چاوم خەریک بوو دەردەهات لە تاو کەم خەوی ئازاری دەهات و دەسووتایەوە جگە لەوەش خەریک بوو سەرمام دەبوو دەسڕێکیشم پێ نەبوو هەڵبەت لە جانتاکەمدا بوو بەڵام تاقەتی ئەوەم نەبوو جانتاکە لە سندوقەکە دەربهێنم و لە پێش چاوی ئەو خەڵکەدا بیکەمەوە و دەسڕەکە بێنمە دەر. کەسێک گۆڤارێکی لەسەر کورسیەکەی تەنیشتمدا بەجێهێشتبوو. دەستم کرد بە خوێندنەوەی. بەشکو ئەگەر بۆ ساتێکیش بێ، مستەر ئەنتۆلینی و ملیۆنان شتی ترم لە بیر بباتەوە. بەڵام ئەو گوتارە نەفرەتیی خوێندمەوە هەر خراپتری کردم. لەبارەی هۆرمۆنەکانی مرۆڤەوە بوو. پێناسەی شێوەی ڕوخسار و چاو و ئەوانەی کردبوو کە دەبێ چۆن بن ئەگەر مرۆڤ هۆرمۆنەکانی ئاسایی بن. بەڵام بە گوێرەی ئەو وەسفانە، من ڕێک لەو پیاوە دەچووم کە وێنەی لەگەڵ گوتارەکەدا بۆ نیشاندانی هۆرمۆنی قەڵب و قۆڕ بڵاوکرابۆوە. ئیتر لەبارەی هۆرمۆنەکانمەوە نیگەرانی کردم. دواتر گوتارێکی ترم خوێندەوە لەبارەی ئەوەوەی چۆن دەزانی ئەگەر شێرپەنجەت هەبێ یان نا. دەیگوت ئەگەر ناودەمت برینی لێ بێ و زۆر زوو چاک نەبێتەوە ئەوە نیشانەی ئەوەیە ڕەنگە شێرپەنجەت هەبێ. منیش بۆ دوو هەفتە دەچوو دیوی ناوەوەی لێوم برینی لێ هاتبوو. گوتم کەواتە تووشی شێرپەنجە بووم. ئەو گۆڤارە هەر زۆر دڵی دەکردەوە. دواجار وازم لە خوێندنەوەی هێنا و بۆ پیاسە چوومە دەرەوە. دەمگوت لە ماوەی دوو مانگی تردا دەمرم، چونکە شێرپەنجەمە. بەڕاستی وام دادەنا. تەنانەت لێشی دڵنیا بووم. لەو داماوییە. لەوەش دەچوو باران دابکا. بەڵام بەهەرحاڵ، من چووم بۆ پیاسە. ئیتر دەبوو نانی بەیانی بخۆم. خۆ هیچ برسیم نەبوو، بەڵام گوتم دەبێ شتێک بخەمە بەر دڵم، یانی هیچ نەبێ شتێک نەختێ ڤیتامینی تێدا بێ. ملی ڕێم ڕووبەری خۆرهەڵات گرت، کە ڕێستۆرانە زۆر هەرزانبەهاکانی لێیە. چونکە نەمدەویست پارەیەکی زۆر خەرج بکەم. لە ڕێ بەلای دوو پیاودا تێپەڕیم کە درەختێکی کریسمسیان لە بارهەڵگرێک دادەگرت. یەکیان بەوی تریانی دەگوت ئەو کوڕی قەحپەیە بەرزکەوە، بۆ خاتری مەسیح بەرزیکەوە. بێگومان بۆ قسەکردن لەبارەی درەختی کریسمسەوە شێوازێکی جوان بوو. بەهەرحاڵ هەزەلی بوو. هەڵبەت بە دیوێکی دزێودا. پێکەنین گرتبوومی. لەوە خراپتر نابێتەوە، چونکە ئەو دەقەی دەستم بە پێکەنین کرد خەریک بوو بڕشێمەوە. بەڕاستیمە، کەوتمە هێڵنجدان. بەڵام باش بوو، نەما. نازانم بۆ، یانی هیچ شتێکی وام نەخواردبوو بۆ تەندروستی خراپ بێ و گەدەیشم زۆر باشە. بەهەرحاڵ، لەوە ڕزگارم بوو. پێم وابوو ئەگەر شتێک بخۆم باشتر دەبم. چوومە ڕێستۆرانتێکی هەرزانبەهاوە و دۆنەت و قاوەم داوا کرد. بەڵام دۆنەتەکەم نەخوارد. نەمدەتوانی قوتی بدەم. گرفتەکە ئەوەیە کاتێ دڵت زۆر تەنگ دەبێ زۆر سەختە بتوانی شت قوت بدەی. بەڵام گارسۆنەکە زۆر کوڕی باش بوو، بەبێ ئەوەی پارەم لێ بستێنێ لێی وەرگرتمەوە. بەس قاوەکەم خواردەوە و بەرەو شەقامی پێنجەم ڕۆیشتم. دووشەممە بوو، گەلێ نزیکی کریسمس ببووینەوە. هەموو دووکان و بازاڕەکان کراوە بوون. ئیتر شەقامی پێنجەم بۆ پیاسە خراپ نەبوو. کریسمس بە شتەکانەوە دەرکەوتبوو، ئەو هەموو بابە نوێلە سەر و ڕیش بژ و پاک ڕانەگیراوە و ئەو کچانەی سوپای ڕزگاری، کە سووراو و شت ناکەن، لەسەر سووچەکان وەستابوون و زەنگیان لێ دەدا. تۆزێ بۆ ئەو دوو ژنە ڕاهیبەیە چاوم گێڕا کە ڕۆژی پێشوو لە کاتی نانخواردنی بەیانیدا ناسیمن. بەڵام نەمبینین. دەشمزانی کە نایانبینم، چونکە پێیان گوتم بۆ هاتوون بۆ نیویۆرک تا لە قوتابخانە وانە بڵێنەوە. بەڵام لەگەڵ ئەوەشدا من هەر چاوم بۆ دەگێڕان. بارحاڵ، لەپڕ کریسمس بە هەموو شتێکەوە دەرکەوتبوو. ملیۆنان منداڵی بچکۆلە لەگەڵ دایکیاندا هاتبوون بۆ ناو بازاڕ. سوار پاس دەبوون و دادەبەزین. خۆیان بە دوکانەکاندا دەکرد و دەهاتنە دەرەوە. خۆزگەم دەخواست فیبی لەوێ بوایە. خۆ چیتر ئەو منداڵە نییە کە دەچووە دوکانی یاری منداڵانەوە شێت و هار دەبوو. بەڵام حەزی لێیە خۆی بخڵافێنێ و تەماشای خەڵک بکا. کریسمسی پێرار لەگەڵ خۆمدا بۆ شت کڕین بردم بۆ بازاڕ. کاتێکی یەجگار خۆشمان بەسەر برد. وابزانم لە بازاڕی بلومینگدەڵیز بوو. چووینە بەشی پێڵاو فرۆشییەوە وامان دەنواند کە فیبی دەیەوێ جووتێ لەو پێڵاوە مل درێژانە بکڕێ کە نزیکەی ملیۆنێک کونی قەیتانی تێدایە. ئەو کابرا فرۆشیارە داماوە بەدەستمانەوە شێت بووبوو. فیبی نزیکەی 20 جووتی تاقیکردنەوە، کە کرد جارێکیش کابرای داماو دەبوو تاکێکیانی تا سەرەوە بۆ ببەستێ. یارییەکی شەیتانانە بوو، بەڵام فیبی کوشتووبوو. دواجار جووتێکی بن تەختی چەرممان کڕی و پارەکەیمان دا. کابرای فرۆشیار زۆر میهرەبان بوو. وابزانم دەیزانی کە ئێمە بۆ یاری وامان دەکرد. چونکە فیبی هەمیشە لەو کاتانەدا لە ژێر لێوەوە دەست بە پێکەنین دەکا. بارحاڵ بە شەقامی پێنجەمدا دەڕۆیشتم، بەبێ بۆینباخ و بەبێ هیچ شتێ. پاشان لەپڕ شتێکی زۆر ترسناک ڕوویدا. هەموو جارێ کە دەگەیشتمە کۆتایی یەک لە باڵەخانەکان و لە شۆستەکە قاچم دەنایە خوارەوە، هەستی ئەوەم لەلا دروست دەبوو کە هەرگیز ناگەمە ئەوبەری شەقامەکە. وەهام هەست دەکرد. ئیتر هەر ڕۆدەچم و ڕۆدەچم و ڕۆدەچم و هەرگیز کەس نامبینێتەوە. کوڕە چۆن دەترسام، تۆ ناتوانی وێنای بکەی. وەک زۆڵ ئارەقم دەکردەوە. هەموو کراسەکەم و جلەکانی ژێرەوەم و هەموو شتێکم بووبوو بە ئارەق. ئیتر شتێکی ترم کرد. هەر جارێک دەگەیشتمە کۆتایی باڵەخانەیەک، وام دادەنا لەگەڵ ئالی برامدا قسە دەکەم. دەمگوت، ئالی، مەهێڵە لە چاو ون ببم. ئالی، مەهێڵە لە چاو ون ببم. ئالی، مەهێڵە لە چاو ون ببم. ئالی، تکا دەکەم. ئینجا کە دەگەیشتمە ئەوبەری شەقامەکە، بەبێ ئەوەی لە چاو ون بووبم، سپاسیم دەکرد. پاشان کە دەگەیشتمە سەر چووچەکەی تر، دیسان لە سەرەتاوە دەستم پێ دەکردەوە. بارحاڵ، بەردەوام بووم لە ڕۆیشتن. کەمێک دەترسام بوەستم. ڕاستیەکەی تەواو لە یادم نییە. بەڵام دەزانم کە نەوەستام. تا گەیشتمە شەقامی شەستەمین و لە باخچەی ئاژەڵان و ئەوانە تێپەڕیبووم. ئینجا لەسەر کورسییەکی دارین دانیشتم. هەناسەم توند بووبوو. هێشتا هەر وەک زۆڵ ئارەقم دەردەدا. لەوێ وابزانم ئاوا سەعاتێ دانیشتم. دواجار ئەوە بوو بڕیاری ئەوەم دا دوور بڕۆم. بڕیارم دا هەرگیز جارێکی تر نەگەڕێمەوە بۆ ماڵەوە و هەرگیز جارێکی تر نەچمەوە بۆ قوتابخانە. بڕیارم دا تەنیا فیبی ببینم و خواحافیزی لێ بکەم و پارەی کریسمسەکەی بدەمەوە. پاشان ڕووەو ڕێی خۆرئاوا بەڕێ بکەوم. وام دانا بڕۆم بۆ تونێلی هۆڵەند و لەوێوە دەست لە ئۆتۆمبیل ڕابگرم. بە خۆڕایی سوارم بکەن. ئینجا جارێکی تر و جارێکی تر و جارێکی تر تا لە چەند ڕۆژێکی کەمدا دەگەمە شوێنێک لە خۆرئاوا. شوێنێکی جوان و خۆرەتاو کە هیچ کەس نامناسێ. ئینجا کارێکیش پەیدا دەکەم. وام دانا دەتوانم کارێکم لە بەنزینخانەیەک دەست بکەوێ، گاز و ڕۆن بکەمە ئوتومبیلی خەڵکەوە. گرنگ نەبوو هەر جۆرە کارێک بێ، هەر ئەوەندە کەس من نەناسێ و من کەس نەناسم. بیرم لەوە کردەوە، وا پیشان بدەم کەڕولاڵم و بەو جۆرە ئیتر پێویستی نەدەکرد هیچ قسە و باسێکی کەرانە لەگەڵ هیچ کەسدا بکەم. ئەوسا هەر کەس بیەوێ شتێکم پێ بڵێ، دەبێ لەسەر پارچە کاغەزێک بۆم بنووسێ و بیکێشێ بە دەموچاومدا. ئینجا دوای ماوەیەک لەوە وەڕز دەبن و کۆڵم لێ دەدەن و هەتا بمێنم لە قسەکردن ڕزگارم دەبێ. هەموو وەها تێدەگەن من زۆڵێکی کەڕوڵاڵ و داماوم و ئیتر وێڵم دەکەن. بەڵام ڕێم دەدەن گازوڕۆن بکەمە ئۆتۆمبیلە قەشمەرەکانیانەوە و بەرامبەر ئەوە پارەم دەدەنێ. ئینجا بەو پارەی کۆی دەکەمەوە کوخێکی بچکۆلە لە شوێنێکدا بۆ خۆم دروست دەکەم و تا ژیانم ماوە لەوێ دەمێنمەوە. لە نزیک دارەکانەوە دروستی دەکەم. بەڵام لەناو دارەکاندا نا. چونکە دەمەوێ بەردەوام هەرچی هەتاوە بکەوێتە ناوی. خۆم خواردن بۆ خۆم لێدەنێم و دواتریش ئەگەر ویستم ژن بێنم یان شتێ، کچێکی جوان دەدۆزمەوە کە ئەویش کەڕوڵاڵە و پێکەوە ژیان دروست دەکەین. ئەویش دێ و لە کوخەکەدا لەگەڵم دەژی. ئینجا ئەگەر بیەوێ هەر شتێکم پێ بڵێ، دەبێ لەسەر پارچە کاغەزێکی نەفرەتی بۆم بنووسێ، هەروەک تێکڕای خەڵکانی تر. ئەگەر منداڵمان بوو، لە شوێنێک دەیانشارینەوە. دەتوانین کتێبی زۆریان بۆ بکڕین و خۆمان فێری خوێندنەوە و نووسینیان بکەین. دڵم زۆر بەو بیرکردنەوەیە خۆش بوو. دەزانم ئەو بەشەیان کە خۆم وا دەربخەم کەڕوڵاڵم شێتانە بوو. بارحاڵ، من بیرم لێ دەکردەوە. بەڵام زۆر بە ڕاستی بڕیارم دا بەرەو خۆرئاوا بڕۆم. تەنیا شتێ لە سەرەتادا دەمویست بیکەم ئەوە بوو خواحافیزی لە فیبی بکەم. ئیتر لەپڕ وەک شێت بەرەو ئەو بەری شەقامەکە ڕام کرد. هێندەی نەمابوو خۆشم بە کوشت بدەم. چوومە پەڕاوگەیەک و پێنووسێک و دەفتەرێکی یادنووسم کڕین. تا یادنووسێکی بۆ بنووسم و پێی بڵێم لە کوێ یەک ببینین خواحافیزی لێ بکەم و پارەکەی بدەمەوە. ئینجا نامەکە ببەم بۆ قوتابخانەکەی و بیدەم بە یەک لە بەڕێوەبەرانی قوتابخانەکە تا بیگەیەنن بە دەستی. بەڵام پەڕاوەکە و پێنووسەکەم خستە گیرفانمەوە بە هەڵەداوان بەرەو قوتابخانەکە ڕۆیشتم. لەوە دڵگەرمتر بووم لە پەڕاوگەکە بوەستم و نامەکەی بۆ بنووسم. بەپەلە ڕۆشتم. چونکە دەمویست نامەکەی پێ بگا بەر لەوەی لە پشووی نیوەڕۆدا بۆ نانخواردن بچێتەوە بۆ ماڵەوە. ئیتر کاتم زۆر بەدەستەوە نەبوو. بێگومان دەمزانی قوتابخانەکەی لە کوێیە، چونکە خۆیشم بە منداڵی لەوێ خوێندبووم. سەیر بوو، کە گەیشتم دڵنیا نەبووم بیرم مابێ لە ناوەوە چۆنە، کەچی بیرم مابوو. لەگەڵ ئەو کاتەدا کە من لەوێ بووم هەر وەک خۆی مابوو. هەمان گۆڕەپانی گەورە، کە هەمیشە کەمێک تاریک بوو، بە هۆی ئەو قەفەزانەی بۆ گڵۆپەکان دروست کرابوون، تا ئەگەر تۆپیان بەرکەوت نەشکێن. هەمان بازنە سپییەکان کە بۆ یاری و شل لەسەر زەویەکە کێشرابوون. لەگەڵ هەمان ئەو ئەڵقە کۆنە بێ تۆڕانەی تۆپی باسکەش، بەس تەختەکانی پشتەوە و ئەڵقە ئاسنینەکان تێکڕا وەک خۆیان مابوون. کەس لەو ناوەدا نەبوو. ڕەنگە لەبەر ئەوە بووبێ کاتی پشوو نەهاتبوو. هێشتا بۆ نانخواردنی نیوەڕۆژ زوو بوو. بەس منداڵێکی بچکۆلەم بینی. منداڵێکی ڕەشپێست. دەچوو بە تەوالێت. بە هەمان شێوەی ئەوسای ئێمە. مۆڵەتنامە تەختەییەکە لە گیرفانیەوە هاتبووە دەرەوە. تا بزانرێ ڕێی پێدراوە بۆ تەوالێت بچێ. هێشتا ئارەقەم دەردەدا. بەڵام چیتر بەو خراپیە نا. چوومە لای پلیکانەکانەوە و لەسەر پلەی یەکەم دانیشتم و پێنووس و پەڕاوەکەم لە گیرفانمدا دەرهێنان. پلیکانەکان هەمان ئەو بۆنەی جارانیان لێدەهات کە من لەوێ دەمخوێند. وەک ئەوەی کەسێک هەر ئێستا میزی پێدا کردبن. پلیکانەی قوتابخانەکان هەردەم ئەو بۆنەیان لێدێ. بارحاڵ، لەوێ دانیشتم و ئەم یادنووسەم تۆمار کرد. فیبی ئازیز، چیتر ناتوانم تا چوارشەممە چاوەڕێ بم. بۆیە ڕەنگە ئەم دوانیوەڕۆیە بەرەو خۆرئاوا سەفەر بکەم. لە نزیک دەرکەی مۆزەی هونەردا دەتبینم. سەعات 12:15. ئەگەر دەتوانی وەرە. پارەکەشت دەدەمەوە. زۆرم لێی خەرج نەکردووە. قوربانت. هۆڵدن. مۆزەکە نزیکی قوتابخانەکەی بوو. کاتێ بۆ نانخواردنی نیوەڕۆ بڕواتەوە بۆ ماڵەوە، خۆی هەر بەوێدا تێدەپەڕێ. بۆیە دەمزانی بە ئاسانی دەتوانێ لەوێ بمبینێ. بە پلیکانەکاندا بەرەو بەڕێوەبەرایەتی قوتابخانەکە ڕۆیشتم. تا نامەکە بدەم بە کەسێک بیبا بۆ پۆلەکەی و پێی بدا. نزیکەی 10 جارم قەت کرد بۆ ئەوەی کەس نەیکاتەوە. لە قوتابخانەیەکی نەفرەتیدا ناتوانی متمانە بە هیچ کەس بکەی. بەڵام دەمزانی مادام برای ئەوم نامەکەی دەدەنێ. لە سەرکەوتنم بە پلیکانەکاندا لەپڕ وامزانی دیسان دەڕشێمەوە. بەڵام نەڕشامەوە. بۆ چرکەیەک دانیشتم و باشتر بووم. لەو کاتەدا کە دانیشتبووم شتێکم بینی شێتی کردم. کەسێک لەسەر دیوارەکەدا نووسیبووی بتگێم. ئەوە وەختە بوو شێتم بکا. بیرم لەوە کردەوە ئاخۆ فیبی و منداڵە بچکۆلەکانی تر چۆن ئەوە دەبینن و چۆنی لێ حاڵی دەبن. ئینجا دواجاریش منداڵێکی بێ تەربێت بێگومان هەمووی بە لینگە و قوچی، مانەکەیان بۆ لێک دەداتەوە و ئیتر ئەوانیش بیری لێ دەکەنەوە و ڕەنگە تا دوو ڕۆژێکیش لەبارەیەوە نیگەران ببن. حەزم دەکرد هەر کەسێ نووسیوێتی بیکوژم. وەهام لێکدایەوە، قوندەرێک بۆ شەو درەنگان بە دزییەوە بۆ میزکردن یان شتێ، خۆی کردووە بە قوتابخانەکەدا و ئەوەی لەسەر دیوارەکەدا نووسیوە. دەمهێنایە پێش چاوم، چۆن لەو کاتەدا دەیگرم و ئەوەندە سەری دەکێشم بە پلیکانە بەردینەکەدا، هەتا باش باش دەمرێ و مەلعوونانە لە خوێن هەڵدەکشێ. بەڵام دەشمزانی غیرەتی ئەوەم نەدەبوو. ئەوەش دڵتەنگتری کردم. ڕاستت بوێ بە هەزار حاڵ زاتی ئەوەم کرد لەسەر دیوارەکە بیسڕمەوە. دەترسام لەو کاتەدا کە دەیسڕمەوە، مامۆستایەک بمگرێ و وابزانێ من نووسیومە. بەڵام هەرچۆنێک بوو دواجار سڕیمەوە، پاشان بەرەو ژووری بەڕێوەبەرایەتی سەرکەوتم. لەوە نەدەچوو بەڕێوەبەر لەوێ بێ. خانمێکی پیر کە تەمەنی 100 ساڵ دەبوو، لەسەر ئامێری چاپەکە دانیشتبوو. پێم گوت برای فیبی کۆڵفێڵدم کە لە پۆلی چوارەمی با یەکدا دەخوێنێ. داوام لێ کرد نامەکەم بدا بە فیبی. پێشم گوت زۆر گرنگە، چونکە دایکم نەخۆشە و نانی نیوەڕۆی بۆ فیبی ئامادە نەکردووە، بۆیە دەبێ بیبەم لە دەرەوە نانی نیوەڕۆ بخوا. خانمە پیرەکە لەو بارەیەوە زۆر میهرەبان بوو. نامەکەی لێ وەرگرتم و لە ژوورەکەی تەنیشتی بانگی خانمێکی تری کرد و ئەویش چوو نامەکە بە فیبی بدا. پاشان من و خانمە پیرەکە کە نزیکەی 100 ساڵ تەمەنی بوو، دەمەتەقێیەکمان کرد. خانمێکی شیرین بوو، ئەوەم بۆ باس کرد کە منیش و براکانیشم لە هەمان قوتابخانەدا خوێندوومانە. لێی پرسیم ئێستا لە کام قوتابخانەم؟ منیش گوتم پێنسی. گوتی قوتابخانەیەکی زۆر باشە. ئیتر خۆ ئەگەر بشم ویستایە هێزی ئەوەم تێدا نەبوو زانیارەکەی بۆ ڕاست بکەمەوە. جگە لەوەش ئەگەر پێی وابووبێ پێنسی قوتابخانەیەکی زۆر باشە، دەی با هەر وا بزانێ. کێ تاقەتی ئەوەی هەیە شتی تازە بۆ کەسێک باس بکا؟ کە سەت ساڵی تەمەنە. ئەسڵەن پێیان خۆش نییە گوێیان لێ بێ. ئیتر دوای تۆزێک ڕۆیشتم. سەیر بوو. هاواری کرد، بەختێکی باش. وەک ئەو کاتەی سپێنسەر گوتی، کە پێنسیم بەجێهێشت، خوایە چەند ڕقم لەوەیە، کە شوێنێک بەجێ دەهێڵم کەسێک هاوارم لێ بکا بەختێکی باش. خەمهێنەرە. لە پلیکانەیەکی ترەوە چوومە خوارەوە و لەسەر دیوارەکەدا بتگێمێکی ترم بینی. دیسان هەوڵمدا بەدەست بیسڕمەوە، بەڵام ئەمەیان بە چەقۆ و شل لەسەر دیوارەکەدا هەڵکۆڵرابوو. لێی نەدەبۆوە. بارحاڵ، چارەسەری نییە، ئەگەر یەک ملیۆن ساڵیشت هەبێ ناتوانی تەنانەت نیوەی بتگێمەکانی دنیا بسڕیتەوە. مەحاڵە. تەماشای کاتژمێری گۆڕەپانی پشۆکەم کرد. بیستی دەویست بۆ 12. تا بینینی فیبی کاتێکی زۆر بۆ کوشتن مابوو. بەڵام بەهەرحاڵ، ڕۆشتم بەرەو مۆزەکە. شوێنێکی ترم نەبوو بچم. بیرم کردەوە، بەر لەوەی ڕێی خۆرئاوا بدەمە بەر، لە سندووقێکی تەلەفوونەوە زەنگێک بۆ جەین گاڵاگەر لێ بدەم. بەڵام کەیفم نەبوو. چونکە دڵنیا نەبووم گەڕابێتەوە بۆ ماڵەوە. ئیتر ڕۆشتم بۆ مۆزەکە و بۆ خۆم لەو ناوە دەخولامەوە. لە کاتێکدا لە مۆزەکە چاوەڕێی فیبیم دەکرد، دوو منداڵی بچکۆلە هاتن بۆ لام و لێیان پرسیم، دەزانی مۆمیاکان لە کوێن؟ جا ئەو بچکۆلەیەیان کە لێی پرسیم، پانتۆڵەکەی کرابووەوە. ئیتر پێم گوت کەچی هەر ڕێک لەوێدا کە قسەی لەگەڵ مندا دەکرد، بەبێ ئەوەی خۆی سەغڵەت بکا بچێتە پشتی پایەیەک شتێکەوە، قۆپچەکانی داخستن. کوشتمی. ئەگەر بمزانیایە دیسان هێڵنجم نایە حەزم دەکرد پێ بکەنم. بەڵام لە ترسان پێنەکەنیم. منداڵە بچکۆلەکە دیسان گوتی، برادەر، مۆمیاکان لە کوێن، دەزانی؟ تۆزێک لەگەڵیاندا خۆم خڵافاند. لێیم پرسی، مۆمیاکان؟ مۆمیاکان چین؟ دەزانی ئیتر، مۆمیاکان، زەلامە مردووەکان کە لە دۆڕەکاندا دەیان نێژن و ئەوانە. دۆڕەکان! کوشتمی. مەبەستی لە گۆڕەکان بوو. گوتم، چۆنە بە جووتە لە قوتابخانە نین؟ ئەو منداڵەیان کە لە بری هەردووکیان قسەی دەکرد، گوتی، قوتابخانە نییە ئەمڕۆ. چۆن دەزانم زیندووم ئاوهاش دەزانم ئەو زۆڵە بچکۆلانەیە درۆی دەکرد. تا ئەو کاتەی فیبی دەهات کارێکم نەبوو. ئیتر یارمەتیم دان تا شوێنی مۆمیاکانیان دۆزیەوە. کوڕە جاران ڕێک دەچوومە سەریان، بەڵام ئەوە چەند ساڵ بوو بەو مۆزەیە نەچووبووم. ئێوە هەردووکتان سەرسامن بە مۆمیاکان؟ ئا. گوتم، هاوڕێکەت ناتوانێ قسە بکا؟ هاوڕێم نییە برامە. ناتوانێ قسە بکا؟ تەماشای ئەوەیانم کرد کە قسەی نەدەکرد. لێم پرسی، ناتوانی هیچ قسە بکەی؟ گوتی، با، بەس تاقەتم نییە. دواجار شوێنی مۆمیاکانمان دۆزینەوە و چووینە ژوورەوە. لە منداڵەکەم پرسی، دەزانی میسرییەکان چۆن مردووەکانیان دەناشتن؟ نا. باشە. دەبێ بزانی زۆر سەرسوڕهێنەرە. دەموچاویان بە قوماشێک کە هەندێ مادەی کیمیایی نهێنی لێدراوە دەپێچا. بەو جۆرە دەکرێ بۆ هەزاران ساڵ لە گۆڕەکانیاندا بە نێژراوی بمێننەوە، بەبێ ئەوەی دەموچاویان بڕزێ. جگە لە میسرەکان کەس نازانێ ئەوە چۆن دەکرێ، تەنانەت زانستی سەردەمیش نایزانێ. بۆ ئەوەی بچیتە ئەو شوێنەی مۆمیاکانی لێن، دەبوو بە هۆڵێکی تەسکدا بڕۆیتە خوارەوە. لەملاولایەوە ئەو بەردانە داندرابوون کە لە گۆڕی فیرعەونەکان دەرهێنرابوون و ئەوانە. تا ڕادەیەک ترسناک بوو. دیار بوو ئەو دوو کەسایەتییە گرنگەش کە لەگەڵمدا بوون زۆر چێژیان لێ نەدەبینی، لە من دوور نەدەکەوتنەوە. ئەو یەکەیان کە هیچ قسەی نەدەکرد، ڕێک قۆڵی پاڵتۆکەمی گرتبوو. بە براکەی گوت، با بڕۆین، من بینیمن، دەوەرە. وەڕسوڕا و ڕایکرد. ئەوی تریان گوتی، ئەوە هەروا ترسنۆکە، سۆلۆنگ. خۆیشی قوچاندی. ئیتر من بە تاقی تەنیا لە گۆڕەکەدا مامەوە. بە جۆرێ لە جۆرەکان حەزم لێی بوو، زۆر ئارام و خۆش بوو. هەرگیز نازانی لە پڕ لەسەر دیوارەکەدا چیم بینی. ڕێیەک لە ژێر بەشە شووشەییەکەی دیوارەکەدا، لە بن بەردەکانەوە بتگێمێکی تر، کە بە سلەبۆی سوور نووسرابوو. ئەوەیە گرفتەکە. هەرگیز ناتوانی شوێنێک بدۆزیتەوە جوان و ئارام بێ، چونکە نییە. ڕەنگە پێت وابێ هەیە، بەڵام کە دەگەیتە ئەوێ، هەر خافڵ بووی، کەسێک بە خشکەیی دێ و ڕێک لە ژێر لووتتدا دەنووسێ بتگێم. تاقی بکەرەوە. وابزانم تەنانەت ئەگەر ڕۆژێک بشمرم و بمترنجێننە گۆڕستانێکەوە و کێلێکم بۆ بکەن و ئەوانە، لێی دەنووسرێ، هۆڵدن کۆڵفێڵد. ئینجا ساڵی لەدایک بوون و مردنم و ئینجا ڕێک لە ژێر ئەوەدا لێی دەنووسرێ بتکێم. کوڕە وەک ڕۆژ ئەوەم لێ ڕوونە. لە شوێنی مۆمیاکان هاتمە دەرەوە. دەبوو بچم بۆ تەوالێت. ڕاستیەکەی نەختێ سکم دەچوو. سکچوونەکەشم زۆر بەلاوە کێشە نەبوو، بەڵام شتێکی تر ڕوویدا. لە تەوالێتەکە هاتمە دەرەوە، هەر بەر لەوەی بگەمە لای دەرکەکە، بوورامەوە. بەختم یار بوو. یانی دوور نەبوو کە کەوتم بە عەرزدا بمرمایە، بەڵام باش بوو، لەسەر لاکەوتم. سەرەڕای ئەوە شتێکی سەیر بوو. دوای ئەوەی بوورامەوە هەستم دەکرد باشتر بووبم. بەڕاستی وا بوو. خۆڵم ئازاری گەیشتبوو کە بەسەریدا کەوتبووم. بەڵام گێژی بەری دام. نزیکەی 12 و دە دەقە و ئەو ناوە بوو. ئیتر چوومە دەرەوە و لای دەرکە وەستام و چاوەڕوانی فیبیم کرد. پێم وابوو ڕەنگە ئەمە دواهەمین جار بێ کە دەیبینم. یانی چ ئەو، چ هەر کام لە کەسوکارم. یان ئەگەر بیشیان بینمەوە، ئەوا چەند ساڵێکی تر دەبێ. ڕەنگە ئەو کاتە بگەڕامایەتەوە بۆ ماڵەوە کە تەمەنم دەگاتە 35. وام دانابوو ئەگەر لە دۆخێکدا کەسێک نەخۆش کەوت و ویستی بەر لە مردنی من ببینێ، ئەوە تەنیا هۆکار دەبێ بۆ ئەوەی کووخەکەم بەجێ بهێڵم و بگەڕێمەوە. تەنانەت ئەوەشم دەهێنایە بەرچاوم کە گەڕانەوەکەم چۆن دەبێ. دەمزانی دایکم دەپەشۆکێ و دەست بە گریان دەکا و لێم دەپاڕێتەوە کە لە ماڵەوە بمێنمەوە نەڕۆمەوە بۆ کووخەکەم. بەڵام من هەر دەڕۆم. بەبێ ئەوەی خۆم تێک بدەم، هێمنی دەکەمەوە و دەڕۆمە ئەو بەری ژووری میوان، لە قوتووی جگەرەکە جگەرەیەک دەردەهێنم و دایدەگیرسێنم. بەو پەڕی ساردی و ئارامییەوە. داوایان لێ دەکەم ئەگەر پێیان خۆش بێ سەردانم بکەن، بەڵام زۆریشیان لێ ناکەم. هەروەها ڕێ بە فیبی دەدەم هاوینان و پشووەکانی کریسمس و جەژنی پاک بێ بۆ سەردانم. ڕێ بە دیبیش دەدەم، ئەگەر بۆ نووسین پێویستی بە شوێنێکی جوان و بێدەنگ بوو، بێ بۆ لام و ماوەیەک بمێنێتەوە. بەڵام ناهێڵم لە کووخەکەی مندا فیلمنامە بنووسێ. تەنیا بۆی هەیە چیرۆک و کتێب بنووسێ. یاسایەک دادەنم بۆ هەر کەسێ کە دێ بۆ لای من، بۆی نییە هیچ شتێکی ساختانە بکا. ئەگەر هەر کەسێ هەوڵی کردنی شتێکی ساختە بدا، ئیتر بۆی نییە بمێنێتەوە. لەپڕ تەماشای کاتژمێری ژووری کەلوپەرهەڵگرتنەکەم کرد و بینیم 25 دەقەی دەوێ بۆ یەک. ترسم لێنیش خانمە پیرەکە لە قوتابخانە بێوی تری گوتبێ نامەکە بە فیبی نەدا. دەترسام پێی گوتبێ بیسووتێنێ یان شتێکی وا، ئەوە ڕۆحمی برد. لە ناخەوە دەمویست بەر لەوەی بڕۆم فیبی ببینم. ئاخر پارەی کریسمسەکەشی بە من بوو. دواجار بینیم. لە بەشە شووشەیەکەی دەرکەکەوە بەدیم کرد. کڵاوە سوورە قەشمەرەکەی منی لەسەردا بوو. ئاخر لە دووری دە میلەوە دەتوانی ئەو کڵاوە ببینی. دەرچووم و بە پلیکانە بەردینەکاندا چوومە خوارەوە تا یەک ببینین. ئەو شتەی لێی تێنەدەگەیشتم ئەو جانتا سەفەرە زلە بوو کە پێی بوو. لە شەقامی پێنجەم دەپەڕییەوە و ئەو جانتا نەفرەتییە زەبەلاحەشی بە دوای خۆیدا بەکێش دەکرد. بە هەلاکەت بۆی کێش دەکرا. کە نزیکتر بوومەوە بینیم جانتا کۆنەکەی من بوو، ئەوەی لە قوتابخانەی ووتن بووم بەکارم دەهێنا. بەڵام حاڵی نەبووم بۆ چیەتی. کە نزیک بووەوە گوتی، چۆنی؟ بەهۆی ئەو جانتا شێتانەیەوە هەناسەی لەبەر بڕابوو. گوتم، وامزانی نایەی، ئەوە چی لە جانتاکەتدایە؟ من هیچم پێویست نییە. چۆنم هەروا دەڕۆم. تەنانەت ئەو جانتایانەش نابەم کە لە وێستگەکە دامناون. چی تێدایە؟ جانتاکەی دانا و گوتی، جلی من، دێم لەگەڵت، دەتوانم؟ ئێ؟ گوتم چی؟ بەو خوایە بەلادا هاتم کە وای گوت. دیسان گێژ بووم و وامزانی دەبوورێمەوە یان شتێکی وا. لە ئاسانسێرەکەی پشتەوە هێنامە خوارەوە تا شارلین نەمبینێ. قورس نییە، بەس دوو عەزی و پێڵاوە بن تەختە چەرمەکانم و جلەکانی ژێرەوەم و گۆرەویەکانم و هەندێ شتی تری تێدایە. تۆ دەستی بدەرێ، قورس نییە. یەکجار دەستێکی بدەرێ. ناتوانم بێم لەگەڵت؟ هۆڵدن، ناتوانم؟ تکایە. نا دەمت داخە. وامزانی دەبورێمەوە و لاشەم سارد دەبێتەوە. یانی مەبەستم نەبوو پێی بڵێم دەمت داخە و ئەوانە. بەس ئیتر وام دەزانی دیسان دەبورێمەوە. بۆچی ناتوانم؟ هۆڵدن، تکایە. هیچ ناکەم، بەس لەگەڵت دێم. هەر ئەوەندە. تەنانەت جلەکانیشم ناهێنم ئەگەر تۆ پێت ناخۆش بێ. ئەوەی دەیبەم بەس. ناتوانی هیچ بێنی چونکە نایی. من بە تەنیا دەڕۆم. بۆیە دەمت داخە. تکایە هۆڵدن تکایە با بێم زۆر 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 تەنانەت نا تۆ نایە ئیتر دەمت داخە ئەو جانتایان بدەرێ جانتاکەم لێی ستاند هێندەی نەمابوو لێی بدەم ساتێ وامزانی پێیدا دەکێشم بەڕاستی وامزانی دایە پڕمەی گریان بە زمانێکی ڕەق گوتم وامزانی تۆ لە قوتابخانە بەشداری شانۆگەریەکە دەکەیت و ڕۆڵی بەنەدیەکەت ئاڕنۆڵدی تێدا دەبینی تۆ دەتەوێت چ بکەی بۆ خاتری خوا ناتەوێت لە شانۆگەریەکەدا بەشدار ببی ئیتر بە کوڵتر گریا پێم خۆش بوو لەپڕ حەزم دەکرد هێندە بگریە تا چاوەکانی دەردەپەڕن وەهای لێهاتبوو ڕقم لێی ببێ وابزانم لەبەر ئەوەش بوو ڕقم لێی هەستا چونکە ئەگەر لەگەڵ مندا باتایە بەشداری شانۆگەریەکەی نەدەکرد گوتم وەرە. بەرەو مۆزەکە بە پلیکانەکاندا سەرکەوتم. نەهات لەگەڵمدا. ویستم ئەو جانتا شێتانەیەی دەستی لە ژووری کەلوپەل هەڵگرتندا دابنێم تا سەعات سێ، دوای تەواوبوونی دەوام وەریبگرێتەوە. چونکە نەیدەتوانی لەگەڵ خۆیدا بیباتەوە بۆ قوتابخانە. گوتم، وەرە دەی! بەڵام سەرنەکەوت و نەهات لەگەڵمدا. هەرچۆنێک بوو من چوومە سەرەوە. جانتاکەم بردە ژووری کەلوپەل هەڵگرتن و دامنا. ئینجا هاتمە خوارەوە. هێشتا لەوێ، لەسەر شۆستەکاندا وەستابوو. بەڵام کە چووم بۆ لای، پشتی تێکردم. دەتوانێ وا بکا، دەتوانێ کەی حەز بکا پشتت تێ بکا. گوتم. من بۆ هیچ شوێنە ناڕۆم، پەشیمان بوومەوە. ئیتر مەگریە و دەمت داخە. سەیر بوو، چونکە کە وام پێ گوت نەدەگریا. کەچی من هەر گوتم. وەرە، ئێستا دەتبەمەوە بۆ قوتابخانە. وەرە درەنگ دەکەوی. نە وەڵامی دەدامەوە و نە هیچ. هەوڵم دا دەستی بگرم، بەڵام نەیهێشت. ڕووی لێکردم بەو دیودا. لێم پرسی، نانی نیوەڕۆ خواردووە؟ وەڵامی نەدامەوە. تەنیا کڵاوە سوورەکەی داکەند، ئەوەی من دابوومێ. گرتیە دەموچاوم. ئینجا دیسان پشتی تێکردمەوە. کوشتمی بەوە. بەڵام هیچم نەگوت. بەس هەڵم گرتەوە و لە گیرفانم نا. گوتم، ئەرێ وەرە، دەتبەمەوە بۆ قوتابخانە. ناڕۆمەوە بۆ قوتابخانە. نەمزانی چی بڵێم کە وای گوت. دوو دەقەیەک هەر وا ڕەق وەستام. دەبێ بڕۆیتەوە بۆ قوتابخانە. تۆ دەتەوێ بەشداری لەو شانۆگەرییەدا بکەی، وانییە؟ دەتەوێ ڕۆڵی بەنەدێکت ئاڕنۆڵد ببینی، مەگەر نا؟ نەخێر. گوتم، بێگومان دەتەوێ، بە دڵنیاییەوە دەتەوێ. وەرە ئێستا با بڕۆین. ئەسڵەن من بۆ هیچ شوێنێ ناڕۆم. پێم گوتی خۆ. دەڕۆمەوە بۆ ماڵەوە. هەر کە تۆ گەڕایتەوە بۆ قوتابخانە، منیش دەڕۆمەوە بۆ ماڵەوە. سەرەتا دەچم بۆ وێستگەکە و جانتاکانم دەهێنم و ئینجا یەکڕاست دەڕۆم. گوتم من ناچمەوە بۆ قوتابخانە. دەتوانی هەرچۆنێکت دەوێ وا بکەی. بەڵام من ناچمەوە بۆ قوتابخانە. ئیتر دەمت داخە. ئەوە یەکەم جار بوو بە من بڵێ دەمت داخە. جەرگی بڕیم. خوایە چەند بە ئازار بوو. لە جنێویش خراپتر. هێشتا هەر تەماشاشی نەدەکردم. هەر جارێکیش دەمویست دەست بخەمە سەر شانی یان شتێ، نەیدەهێشت. لێم پرسی، دەتەوێ پیاسەیەک بکەی؟ دەتەوێ لە باخچەی ئاژەڵان پیاسەیەک بکەی؟ ئەگەر ڕێم دای ئەم دوانیوەڕۆیە نەچیتەوە بۆ قوتابخانە و پیاسە بکەی، واز لەم شتە شێتانەیە دەهێنی؟ وەڵامی نەدەدامەوە. دیسان لێم دووبارە کردەوە. ئەگەر ڕێت بدەم ئەم دوانیوەڕۆیە قوتابخانە ببوێری و بچی پیاسەیەکی بچکۆلە بکەی، واز لەو شتە شێتانەیە دەهێنی؟ وەک کچێکی ئاقڵ بەیانی دەچیتەوە بۆ قوتابخانە؟ گوتی، لەوانەیە و لەوانەش نییە. ئینجا وەک شێت بە ڕاکردن ڕاست بۆ ئەوبەری جادەکە پەڕیەوە، بەبێ ئەوەی تەماشا بکا ئۆتۆمبیل دێ یان نا. هەندێ جار شێتە ئەو کچە. بەڵام من شوێنی نەکەوتم، دەمزانی ئەو شوێنی من دەکەوێ. بەناو بازاڕدا بەرەو باخچەی ئاژەڵان ملی ڕێم گرت، من لەم بەری شەقامەکەوە بەسەر شۆستەی لای پارکەکەدا، ئەویش هەمان شت، بەو بەری شەقامە نەفرەتێکەدا. بە هیچ جۆرێ بۆ ئەم بەری نەدەڕوانی، بەڵام دەمزانی بە تیلەی چاوە شێتەکانی تەماشام دەکا، تا بزانێ بۆ کوێ دەچم. بارحاڵ، تا گەیشتینە باخچەی ئاژەڵان، هەموو ڕێیەکەمان بەو جۆرە بڕی. تەنیا شتێ سەغڵەتی کردم، ئەو پاسە دوو نهۆمییە بوو کە بەوێدا تێپەڕی. ئیتر لەو کاتەدا نەمدەتوانی فیبی لەو بەری شەقامەکەدا ببینم. بەڵام، کە گەیشتینە باخچەی ئاژەڵان، هاوارم لێ کرد. فیبی! من دەڕۆمە باخچەی ئاژەڵانەوە. وەرە ئێستا! دەمزانی ئەگەر تەماشاشی نەکردمایە، گوێی لێم دەبوو. کە بە پلیکانەکاندا بەرەو باخچەکە دەڕۆشتمە خوارەوە، ئاوڕم دایەوە و بینیم لە شەقامەکە دەپەڕێتەوە و بەدوامدا دێ. لەبەر ئەوەی ئاووهەوا نالەبار بوو، باخچەی ئاژەڵان خەڵکی وای لێ نەبوو، چەند کەسێ نەبێ لە دەوروبەری حەوزی ئەسپە دەریایەکاندا وەستابوون. ویستم لەوێ بڕۆم، بەڵام فیبی وەستا و وای نواند تەماشای ئەسپە دەریایەکان دەکا، کە خواردنیان دەخوارد. پیاوێک ماسی بۆ فڕێ دەدان. ئیتر گەڕامەوە. پێم وابوو دەرفەتێکی باشە بۆ ئەوەی لەگەڵیدا قسە بکەم. چووم بۆ لای و لە پشتیەوە ڕاوەستام. بە جۆرێ دەستم خستە سەر شانی، بەڵام ئەژنۆکانی نووشتاندەوە و خۆی لە دەستم ڕاپسکاند. بە دڵنیاییەوە گەر بیەوێ بۆی هەیە زۆر توند بێ. هەر لەوێدا وەستابوو. لە ئەسپە دەریایەکانی دەڕوانین کە خواردنیان دەدانێ و منیش ڕێک لە دوایەوە وەستابووم. دەستم نەخستەوە سەر شانی. چونکە ئەگەر وەهام بکردایە بەڕاستی لێم هەڵدەهات. منداڵان سەیرن، دەبێ وریا بی چی دەکەی. کە ئەسپە دەریاییەکانیشمان بەجێ هێشتن و ڕۆشتین، هێشتا نەدەهاتە تەنیشتمەوە، بەڵام زۆریش دوور نەدەکەوتەوە. ئەو لەو بەری شۆستەکەوە دەڕۆشت و من لەم بەرەوە. ئەو شتێکی زۆر باش نەبوو، بەڵام لەوە باشتر بوو، وەکوو پێشووتر میلێک دوور لە منەوە بڕوا. چووینە سەرەوە بۆ تەپۆڵکە بچکۆلانەکە و کەمێک تەماشای ورچەکانمان کردن. بەڵام شتێکی وا نەبوو شایەنی تەماشاکردن بێ. بەس دانەیەک لە ورچەکان لە دەرەوە بوو، ورچە جەمسەرییەکە. ئەوەی تریان، قاوەییەکە، لە ئەشکەوتە نەفرەتییەکەیدا بوو، نەدەهاتە دەرەوە. بەس قوونیت دەبینی. منداڵێکی بچکۆلە لە تەنیشتمەوە وەستابوو، بە شەپقەیەکی کاوبۆیەوە، کە هاتبووە سەر گوێچکەکانی. تاوناتاوێک بە باوکی دەگوت، بابە، وای لێ بکە بێتە دەرەوە، وای لێ بکە بێتە دەرەوە. ڕوانیمە فیبی، کەچی پێ نەدەکەنی. بەوەدا دەزانی منداڵ لێت تووڕەیە. پێناکەنێ. دواتر ورچەکانمان بەجێهێشتن. ئیتر لە باخچەی ئاژەڵان چووینە دەرەوە و لەو شەقامە بچکۆلەیە پەڕینەوە کە لە ناو پارکەکەدا بوو. پاشان بەناو تونێلە بچووکەکەدا ڕۆیشتین کە هەمیشە بۆنی میزی لێ دێ. لەوێوە بەرەو ماین چەقەڵەکە دەڕۆشتی. فیبی هێشتا قسەی لەگەڵدا نەدەکردم. بەڵام ئێستا هاتبووە تەنیشتمەوە. هەروا بۆ خۆشی. لە پشتەوە دەستێکم گرت بە پشتوێنی چاکەتەکەیەوە. بەڵام نەیهێشت. گوتی، ئەزیەت نەبێ دەستت هەڵگرە بۆ خۆت. هێشتا لێم تووڕە بوو، بەڵام هێندەی پێشوو نا. بارحاڵ، لە ماین چەقەڵەکە نزیکتر و نزیکتر دەبووینەوە گوێت لە مۆسیقا شێتانە هەمیشەییەکەی دەبوو. گۆرانی، ئۆه، ماری. 15 ساڵ دەبوو، لەو کاتەوەی من منداڵێکی بچکۆلە بووم هەمان ئەو گۆرانیە کۆنەی لێ دەدایەوە. ئەوە یەک لە شتە جوانەکانە لە ماین چەقەڵەکاندا. هەمیشە هەمان ئەو گۆرانیە کۆنانە لێ دەدەنەوە. فیبی گوتی، وام دەزانی ماین چەقەڵەکە زستانان دادەخرێ. ڕاستت بوێ ئەوە یەکەم جار بوو قسەی کرد. ڕەنگە لە یادی چووبێ کە لێم تووڕە بوو. گوتم، ڕەنگە لەبەر ئەوە بێ دەوروبەری جەژنە. هیچی نەگوت کە من وام گوت. ڕەنگە بیری کەوتبێتەوە کە دەبێ لێم تووڕە بێ. گوتم، دەتەوێ سووڕێک سەرکەوی؟ دەمزانی ڕەنگە حەز بکا. کاتێک بچکۆلە بوو، من و ئالی و دیبی لەگەڵیدا دەهاتین بۆ باخچەکە. شێت دەبوو بۆ ماین چەقەڵەکە. خۆ کە سەردەکەوت، ئیتر نەتدەتوانی لەو شتە نەفرەتییە دایبگری. گوتی، ئیتر گەورە بووم. وامزانی وەڵامم ناداتەوە، بەڵام وا نەبوو. گوتم، نا، زۆر گەورە نەبووی. بڕۆ چاوەڕێت دەکەم. بڕۆ. لەو کاتەدا ڕێک لە بەردەمیدا بووین. هەندێ منداڵ سوار بووبوون و دایک و باوکیان لە دەرەوە، لەسەر کورسییە دارینەکان دانیشتبوون و چاوەڕێیان دەکردن. ئیتر چوومە لای پەنجەرەکەوە. لە کوێ بلیت دەبڕن؟ بلیتێکم بۆ فیبی کڕی و دامێ. ڕێک لە تەنیشتمەوە وەستابوو. گوتم، هانێ. چرکەیەک بۆستە با باقی پارەکەشت بدەمەوە. ویستم ئەو پارەی بدەمەوە کە بە قەرز دابوویمێ. گوتی، تۆ هەڵیگرە، بۆمی هەڵگرە. ئینجا یەکسەر گوتی تکایە. ئەوە غەمگینە کە کەسێک پێت دەڵێت تکایە. جا فیبی بێ یان هەر کەسێکی تر. زۆر دڵی تەنگ کردم. بارحاڵ، پارەکەم لە گیرفانم نایەوە. لێی پرسیم، ئەی تۆش سوار نابی؟ عەنتیکە تەماشای دەکردم. دەمزانی ئیتر لێم تووڕە نییە. گوتم، لەوانەیە سووڕێکی تر، من تەماشات دەکەم. بلیتەکەت پێیە؟ بەڵێ. کەواتە بڕۆ. من ئا لێرەدا دادەنیشم، لەسەر ئەم کورسییە. تەماشات دەکەم. چووم لەسەر کورسیەکە دانیشتم، فیبیش ڕۆیشت و سواری ماین چەقەڵەکە بوو. جارێ بە هەر چواردەوریدا خولایەوە. ئینجا فەڕەیەکی بە دەوریدا لێدا و ئینجا لەسەر ئەسپێکی گەورەی قاوەیی شەق و شڕی کۆن دانیشت. ماین چەقەڵەکە دەسووڕا و من تەماشای فیبیم دەکرد. دەخولایەوە و دەخولایەوە. تەنیا پێنج شەش منداڵێکی تری لێ بوو. گۆرانی دووکەڵ دەچێتە چاوەکانتەوەیان لێ دەدا. زۆر خێرا و عەنتیکە بوو. هەموو منداڵەکان هەوڵی ئەوەیان بوو دەستیان بە ئەڵقە ئاڵتوونییەکە بگا. فیبیش هەروەها. دەترسام لەسەر ئەسپە نەفرەتیەکە بکەوێتە خوارەوە. بەڵام هیچم نەگوت و هیچم نەکرد. گرنگ ئەوەیە ئەگەر منداڵ ویستی دەستی بگاتە ئەڵقە ئاڵتوونیەکە دەبێ وازی لێ بهێنی و هیچ نەڵێی. ئەگەر کەوت با بکەوێ، بەڵام تۆ هەرچییەکیان پێ بڵێی خراپە. کە سووڕەکە تەواو بوو لە ئەسپەکە دابەزی و بەرەو لام هات. گوتی، تۆش ئەم جارە سووڕێک سەرکەوە. گوتم، نا، من تەنیا تەماشات دەکەم. وابزانم تەنیا تەماشا دەکەم. هەندێکی دیکەم پارە پێدا. هانێ، چەند بلیتێکی تر بکڕە. پارەکەی لێ وەرگرتم و گوتی، من چیتر لێت تووڕە نیم. دەزانم، پەلە بکە، وا دەست پێ دەکاتەوە. لەپڕ ماچێکی کردم. ئینجا دەستی لە هەوادا ڕاگرت و گوتی، باران دەبارێ، وا باران دەبارێ. دەزانم. ئینجا بڵێ چی کرد؟ هەر خەریک بوو لە خۆشیان بمرم. دەستی کرد بە پاڵتۆکەمدا و کڵاوە سوورەکەی دەرهێنا و لەسەرمی کرد. گوتم، ئەی تۆ ناتەوێ؟ با ماوەیەک لەسەری تۆدا بێ. باشە، بەڵام ئێستا پەلەکە، سوورەکە لە کیس دەچێ. نە ئەسپەکەی خۆت نە هیچت دەست ناکەوێ. بەڵام هەر نەدەڕۆیشت. لێی پرسیم، بەڕاستت بوو ئەوەی گوتت؟ ناڕۆی بۆ هیچ کوێ؟ بەڕاستی دوایی دەڕۆیتەوە بۆ ماڵەوە؟ گوتم، ئەرێ. بەڕاستیشم بوو. درۆم لەگەڵدا نەدەکرد. بەڕاستی دوایی ڕۆشتمەوە بۆ ماڵەوە. گوتم، ئێستا پەلە بکە، دەستی پێکردەوە. ڕای کرد بلیتەکانی کڕین و ڕێک لە کاتی خۆیدا فریای سواربوونی ماین چەقەڵە نەفرەتێکە کەوت. دیسان بە دەوریدا خولایەوە تا ئەسپەکەی خۆی دۆزیەوە. سواری بوو. بای بای بۆ کردم. منیش بۆم کردەوە. کوڕە. باران وەک زۆڵ دایکرد. بەو خوایە بە سەتڵ دەباری. دایک و باوکان و خەڵکەکە هەموویان چوونە ژێر سەقفی ماین چەقەڵەکەوە تا لەبەر بارانەکەدا نەتلیسێنەوە، بەڵام من قەیرێکی چاک هەر لەسەر کورسییەکەدا مامەوە. هەتا خوسان تەڕ بووم، بە تایبەتی شان و ملم و پانتۆڵەکەم. کڵاوە سوورەکە کەمێک پارێزگاری دەکردم، سەرەڕای ئەوەش هەر خوسامەوە. بەڵام بەلامەوە گرنگ نەبوو. لەپڕ زۆر خۆشحاڵ بووم. تەماشای فیبیم دەکرد، دەخولایەوە و دەخولایەوە. ڕاستت بوێ خەریک بوو لە خۆشیان دەمقیژاند. نازانم بۆچی، هەر ئەوەندەیە، کە بەو چاکەتە شینەیەوە دەخولایەوە یەجگار جوان بوو. خوایە خۆزگە لەوێ بوویتایە. بەشی 26 و کۆتایی من هەر ئەوەندە دەگێڕمەوە. ڕەنگە بتوانم باسی ئەوەشت بۆ بکەم. دوای ئەوەی ڕۆیشتمەوە بۆ ماڵەوە چیم کرد و چۆن نەخۆش کەوتم و دوایی کە لێرە دەردەچم دەبێ بۆ کەوتنی داهاتووم بچم بۆ چ قوتابخانەیەک. بەڵام تاقەتم نییە. بەڕاستی نیمە. ئەو شتانە لە ئێستادا بەلامەوە زۆر گرنگ نین. خەڵکێکی زۆر، بەتایبەتی ئەم کابرا دەروونشیکارەی ئێرە، بەردەوام لێم دەپرسن. کاتێ سێپتەمبەری داهاتوو دەچمەوە بۆ قوتابخانە، بە نیازی سەعیکردنم یان نا؟ بە بڕوای من پرسیارێکی زۆر گەمژانەیە. ئاخر چۆن دەزانی چی دەکەی هەتا شتەکە نەکەی؟ وەڵامەکە ئەوەیە، نازانی. پێم وایە دەیکەم، بەڵام چۆن بزانم؟ سوێند دەخۆم پرسیارێکی گەمژانەیە. دیبی یەجگار وەک ئەوانی تر خەراپ نییە، بەڵام ئەویش هەر زۆر دەپرسێ. شەمەی ڕابردوو بە ئۆتۆمبێل هات بۆ ئێرە. لەگەڵ ئەم کچۆڵە ئینگلیزە تازەی لەو فیلمەدا ڕۆڵ دەبینێ کە خەریکی نووسینێتی. زۆر مەکرباز بوو، بەڵام زۆریش جوان بوو. بارحاڵ، جارێک کە ئەو چوو بۆ تەوالێتی خانمان لە بەری ئەو بەری بەشەکە، دیبی لێی پرسیم، چۆن بیر لەو شتانە دەکەمەوە کە ئێستا لە گێڕانەوەیان بوومەوە؟ نەمزانی چی بڵێم، ڕاستت بوێ نازانم لەو بارەیەوە چۆن بیر دەکەمەوە. بەداخەوەم کە ئەمەم بۆ ئەو هەموو خەڵکە گێڕایەوە، بەڵام هێندە دەزانم بیری هەر هەموو ئەوانە دەکەم کە باسم کردن. تەنانەت ستراللەیتەر و ئاکلیش. وابزانم هەتا بیری ئەو ماوریسە مەلعونەش دەکەم. سەیرە. هەرگیز هیچ شتێ بۆ هیچ کەسێ مەگێڕەوە. دەنا ئیتر بیری هەموویان دەکەی.